سڵاو ئازیزانم، لە هەرکوێیەکن بەختەوەریتان بۆ دەخوازم، بەشێکی تری کتێبی گەشتی ژیانی مەسعود محەمەدتان بۆ دەخوێنینەوە. لە باسی موسلەماتی بێ بنگەوە گوتم بە پێی تیۆری دەبوو چینی ڕەشوڕوت لە ئۆکرانی و دەوڵەتە بچووکەکانی بالتیک و بێلۆروسیا لە جەنگی جیهانی دووەمدا جانفیدایی بۆ سۆڤیەت بکەن، کەچی بە پیر لەشکری ئەڵمانەوە چوون، بەڵام ئەڵمانەکان بڕیاری شتێکی دیکەیان دابوو، شەستیری لێ بەکار هێنان. سەلیم فەخری گوتی، لەمەش زیاتر فڵانە جەنراڵ ناوەکەم لەبیر نەماوە لەشکری ڕێکخست بۆ هاریکاری لەگەڵ نازییەکان دژی سۆڤیەت. سەلیم فەخری زابتێکی سەر بە چەپ بوو، بەڵام مێشکی کراوە بوو هەتا ئەوەی کە کتێبی هەڵستان و کەوتنی ڕایخم بە دیاری بۆ هێنا، دوای هودنەی دەی شوباتی 1964 لە بەغداوە لە پێشکەشدا المثقف المتعدد المیادینیم بۆ نووسی. مەلا مستەفا وەڵامی بۆم نارد کە دەیەوێ بچمە لای ئیشی پێمە، بنگەی لە 12 بانوان وەیا سەنگەسەری نوێ بوو. شەوی دواتر چووم خەڵقەکەی لە خۆی دوورخستەوە و دووبەدووی کەوتینە وتووێژ یاخود کەوتە قسە. من گوێگر بووم، گوتی ئەو باری ئێمەی تێداین موحتاجە بە پەیداکردنی دۆست و دەستخستنی ڕەزامەندی دەوڵەتان، کەسیشم نییە لێی دڵنیابم، چونکا دڵسۆزم هەیە زمان و سیاسەت نازانێ. زانام هەیە کەمتەرخەمە، تەکلیفم لێتەوەیە ئەرکی سەفەرێکی ئەوروپا بۆ چاکەی میللەتەکەت قبوڵ بکەیت و چی بە چاکیشی بزانیت وەها بکە و لەگەڵ چ لایەنێکی پەسەندت کرد بدوێ. من کە چووم بۆ لای نەساغ بووم، پێم گوت دەبینیت نەساغم، سێ ڕۆژ مۆڵەتم بدە وەڵامت دەدەمەوە. یان سبەینێ بوو یان دووسبەی لە چوار دۆستی خۆم گێڕایەوە و تەکلیفەکەم پێ گوتن، یەکێکیان پرسی چ پێویست بووە تەکلیفە لای کەس بدرکێنیت؟ گوتم من بە تەمانیم تیجارەت بە کوردایەتیەوە بکەم، فێڵ و فەرەجم نین، دەمەوێ بۆ سبەی ڕۆژ شایەدم هەبێت، ئەو دۆستانە هەر چواریان بە پەسەندیان زانی بچم بۆ دەرەوە. من لە لێکدانەوەی خۆم لەو باوەڕەدا بووم، ئێستاش هەروەهام، کە مەبەستی یەکەم لەو تەکلیفە ئەوە بوو من دوور بکەومەوە، چونکە هەڵوەستی من تەگەرەی دەخستە پێش سیاسەتێکی کە لەو ڕۆژانەدا بەلای سەرۆکایەتیەوە پەسەند بوو. تەگەرەش بە یەک لە سێ شتان چار دەکرێت، یان سیاسەتەکە بگۆڕێ، یان تەگەرەکە خۆی کە من بووم، دوور بخرێتەوە یان لەناو ببردرێت وەیا هەر نەبێ پەک کەوتە بکرێت. هەڵبەت دوورخستنەوەکە سەلامەتترە مادەم سیاسەت نەگۆڕێ، لە میعاددا چووبمەوە لای تێم گەیاند کە ئامادەم بچمە دەرەوە. من لە خۆسازدان با دابووم، خوا بەفرێکی نارد هەرچی ڕێگەی هاموشۆی دەرەوە هەبوو وەها گیرا کە ئەگەر بەفریش وەستابایە تا 20 ڕۆژانیش ڕێگە ناکرێنەوە. لە بێوران بەفر پێنج شەش مەتر باری بوو، سەری شاخەکان هەر مەپرسە. لە کۆتایی ساڵی 1963 و سەرەتای ساڵی 1964 گەیشتنە یەکی دووی لوتکەی هونەری گۆرانی عەرەب و ڕۆژهەڵات، کەلسوم و عەبدولوەهاب پێکهات. من لەو ماڵەی قەڵادزە لە ژووری خۆم گوێم لە ئەنتە عومڕی گرت، بۆ ماوەی دوو سەعاتی خایاند، هەرچەند دەنگی جارانی کەلسوم تەواوێک دابەزیبوو، بەڵام ئاهەنگ و مۆسیقای گۆرانییەکە لەو یەکەم جارەدا کەلێنی دابەزینی دەنگی پڕ کردبۆوە. لەو زستانەدا تەنەکەی نەوت بە دوو دینار و نیو بوو، بەڵام فرۆشیارەکان زەکاوەتی ئەزەلی داکەدزانەیان بەکار دەهێنا بەوەدا کە نیوە نەوت و نیوە ئاو بەیەکەوە بفرۆشن. دەتدی چراولۆکت زارێ لە نیوەیان پتر پڕ نەوتە کەچی دەکوژانەوە چونکە ئەوەی دەمایەوە ئاو بوو. ئەم حیزە فیعلە لە گەلێکی پێشکەوتوودا کە بە بۆرجوازی ناو دەزڕێنن وەکو سویسرە و هۆڵەندا نەک هەر بە وڕێنەشیان دانایەت، کەسێکی بیشی کات حەیا و ناموسی دەچێت. مەلا مستەفا کەوتە کەڵکەڵەی پێکهێنانی لیژنەیەک بۆ راپەڕاندنی کاروباری خۆپاراستن و ماف وەرگرتن بەدوا هەموو دەسەڵاتدار و ناودارەکانی عەشیرەتانی داهەنار لە پشدەر کۆببنەوە، عالەمێکی زۆر ڕووی لە قەڵادزە کرد و بەسەر ماڵاندا دابەش بوون، شێخ لەتیفی حەفید گەیشتە قەڵادزە بەر لەوەی بچێتە قۆناغەکەی خۆی هاتە ماڵی شێخ حەسەن واتە شێخ حوسێن. نیوەڕۆ بەیەکەوە بووین هەتا دەمەوعەسر بەر لە هەڵستانی سەرم لە بناگوێی ناگوتم لە زاری منەوە بە عەباسی مامەند ئاغا بڵێ بۆ هەردووکتان شوورەییە، وشەیەکی قوڕسترم بەکارهێنا کوردایەتی بۆ شتێکی دیکە کز بکەنەوە. شێخ لەتیف و عەباس ئاغا کۆمەڵێک پەڕاگەندەی چەپیان تێاڵابوون نەختێک لە ڕەنگی کوردایەتیەکەیانی کەم کردبۆوە بۆ ڕەنگێکی ئاسۆفرەوانتر لە کوردایەتی. شێخ لەتیف گوتی فڵانە کەس، خوا ڕووی ڕەش بکات، کە بە پاڵەپەستۆ و زۆرەملێ و ناوزڕاندن خستمیە حاڵێک بە ناچاری پێی ڕازی بم، هەر کوردم و هەر بۆ کوردیش دەمرم. هەر شەوە لە دیوەخانەی ئاغایەک کۆبوونەوە دەبەسترا، قسەش لەو لیژنەیە دەکرا کە تەرخان بێت بۆ سەرپەرشتی لێکردنی بزوتنەوەکە، دیوەخانێکی کۆبوونەوەی تێدا کرابایە بەو شەو و ڕۆژەی سەرکردایەتی و خەڵقی دیکەش تێیدا دەژیان نیوە موفلیس دەبوو. میناغای گربداغ بۆ بەڕێکردنی نۆرەی خۆی چەند مڵکی لە قەڵازە ڕەهن کرد. دوو ئەندامی مەکتەبی سیاسیش بەردەوام حازر دەبوون لەو کۆبوونەوانەدا. شەوێک لە دیوەخانەی مەحموودی عەباساغا، مەحمووداغای چۆمخڕکە، کۆ ببووینەوە، مەلا مستەفا چەند کەسێکی سەر بە چەپی لەگەڵدا بوو کە لە بەغداوە پەنایان هێنابوو بۆ کوردستان. ئەوان پێشنیازیان کرد ژمارەی ئەندامانی لیژنە 21 کەس بێت. دەر لەحزە زانیم مەبەست لە ژمارەی وەها قەوغا ئەوەیە کە عەشایر بە بەریەوە نییە ژمارەیەکی ئەوتۆ لە تەرخانان هەڵبنێن. بە ناچاری بەشێک لە ئەندامەکان بەرەو کەسانە دەکەوێت کە نە ماڵیان هەیە و نە وەزیفە و نە هیچ شتێک دەستیان ببەستێت. خۆ گەر هەموو بیستویەکەکە لەوان بێت پەک ناکەوێت. من پێشنیازی نۆ کەسم کرد، لە برادەرانیشم گەیاند مەسەلە چییە و بۆ کوێ ڕادەوەشێنێ. هەر لەو کۆبوونەوەیەدا جارێ دەنگدان نەکرابوو، مام جەلال لە دواندنی خۆیدا باسی دیموکراسی کرد کە دەبێ شیرازەی بزوتنەوە بێت، چەپێک کە پێشتر داوای کردبوو کورد چەک دانەنێت هەتا دێموکراسی بۆ هەموو عێراق دەسەپێنێ، ئەو چەپە گوتی باری بزوتنەوەمان ئەوە هەڵناگرێ سەرۆکایەتیەکەی بە گەز و گرێی دێموکراسی تەسک و تروسک بپێورێ و دەبێ ئازاد بێ لەوەی دەیکات. من گوتم کورد لە بارێکدا نییە بتوانێ قورسایی ئامانجی دێموکراسی بۆ هەموو عێراق هەڵبگرێت، گوتم سەیریش لەوەدایە کە ئەو دەنگەی داوای دێموکراسی بۆ هەموو عێراق دەکات هەر خۆیەتی نایەوێت بزوتنەوەی کورد دیموکرات بێت. کە دەنگ درا ژمارە نۆ بە ڕاشکاوی بردیەوە. شێخ لەتیف دەنگی نەدا، عەباس کەوتە لای ژمارە نۆ، مەلا مستەفا گوتی 22، دواتر هەر لەو دانیشتنەدا ڕووم تێکرد گوتم بۆچی بەلای ئێمەدا نەهاتی؟ گوتی من بەلای کەسدا نەچووم، گوتم 22 برای بیستویەکە، دەبوو بفەرمووی هەشت. بڕیارم لەسەر دەربڕینی ڕایەک دابوو لەو کۆبوونەوەیەدا دەریببڕم، داوای قسەم کرد، عەریفی کۆبوونەوە ڕێی دام گوتم، ڕووشم لە مەلا مستەفا بوو. ئەو خەڵکەی لە هەندەرانەوە هاتوون و ئەوانی دیکەش لە بەرگەلێک تێبینی ناتوانن ڕازی دڵی خۆیان بە ئاشکرا لە نێوان ئەو عالەموڵڵایەدا دەرببڕن. من کە سەراحەت بەکار دەهێنم وێڕای تەبیاتی خۆم نە عەشیرەتم هەیە نە حیزبم بەدواوەیە نە هیچ پەیوەندییەک دەستم دەبەستێت. خەڵکەکەی دیکە وەها نین بۆیان دەست نادات دڵی ئەم و ئەو بڕەنجێنن. لەبەر ئەمە وەها پەسەندەکەم مەلا مستەفا مۆڵەتی دوسۆ ڕۆژ بەو خەڵقە بدات تا ئەوەی بیەوێ بە تەنها یان بە تاقم لەگەڵیدا کۆببنەوە ڕێیان پێبدات و لەگەڵیان بدوێت و لە تێکرای قسانیان هەڵوەستێک و ڕەفتارێک بژاردە بکات. من لە قسەم نەبووبووم و مەلا مستەفا داوای قسەی کرد لە دڵدا گوتم یا حافز. سەرۆک دەستی کرد بە قسە گوتی. فڵانە کەس. گوتی خەڵقەکە بە سەراحەت نادوێت یانی خەڵقەکە درۆ دەکات منیش دەڵێم هەموومان درۆمان کردووە ئەمما ئەوا من ئێستا چی ڕاستە ئەوە دەڵێم. ئیتر بە سەر و پۆتەڕاکی حیزبدا هاتە خوارێ چی ناشیرین و ئابڕووتکێن بوو ئەوەی گوت. تاکو لە بنی کردوویدا و دەری بڕی کە هاتووە هەتا حیزبەکە پاک بکاتەوە. دەبووە نەهێشتن و مراندن. جارێ سەرۆک لە قساندا بوو مام جەلال داوای نۆرە قسەی کرد نەمدەزانی چ ماوەتەوە لە قامووسی گفتوگۆدا بەرامبەر ئەو قسە تاڵ و تفتانەدا بگوترێ، بەڵام مام جەلال لەو شەوەدا وەها دوا بە عەقڵی کەسدا نەدەهات. ڕەنگە بۆ خۆیشی بەتەما نەبووبێ وەها زیرەکانە و شارەزایانە بدوێت، چەندێکی بمەوێ قسەگێڕانەوەی خۆم لە قسەکانی ئەو نزیک بکەمەوە بێ سوودە. بە کورتی و بێ ئارایش دەڵێم باوەشی بە وشە تاڵ و تفتەکاندا گرت و کردی بە هۆی بەزەیی بۆ حیزبێکی کەم تەجرەبەی بێ هێز کەوا هەمیشە کات چاوی لە سۆزی باوکی خۆی بێت. خولاسە ئەو زنێوانەی کرد بە پەندی باوکایەتی بۆ ئەولادی خۆی، بەو جۆرە کۆڵە مستەکەی کە بۆ شەویلەی حیزب وەشێنرابوو کەوتە بۆشایی. ئەمە دەڵێم لە سنووری قسەی مەجلیسی و جوابەجێی چی لە دڵانیشدا هەبوو حسابی جودایە. کە خەڵقەکە لە کۆتایی کۆبوونەوەکەدا هەڵستان بە تەنیشت مەلا مستەفاوە بەرەو دەرەوە دەڕۆیشتم پێم گوت من ببوورە ئەگەر تێبینییەکەی من هیچ ئاکامێکی خراپی لێ پەیدا بووبێ، لە وەڵامدا گوتی، هەر ئەوەندە قسەیە کەڵکی پێوە بوو کە تۆ کردت. بەهەرحاڵ بڕیار درا سێ ڕۆژان مۆڵەت بێ هەتا ئەگەر کەس دەیەوێ مەلا مستەفا ببینێت لەو ماوەیەدا دیدەنی لێ بکات، ڕەنگە هیچ عەشیرەتێک و تاقمێک نەمابێ کۆبوونەوەی لەگەڵدا نەکات، من بە تەنها لەگەڵی دوام، قسەیەک لە ناخی دڵمەوە سەری کرد، چووم هەردوو ئەژنۆم بە هەردوو ئەژنۆیەوە نووساند، دەستی ڕاستم درێژ کرد و چەنەگەیم بە نەرمی گرت و گوتم، فڵان، تۆ ئەو خوایەی بە حەقی دەناسیت، ئیتر چی لە دڵدا دەکوڵا هەڵڕژە. چاوەکانی تەڕ بوون، گوتی، بە حەقی ئەو قورئانەی مەلای گەورە لە سەر ڕانی داوە ئیتر متمانەی دامێ. لەو بارودۆخەدا بووین، ڕووپەڕەیەکی ڕۆژگار کرایەوە بە خەیاڵدا نەدەهات، لە بەغداوە عەبدولسەلام عارف باوەڕپێکراوێکی کوردی نارد بۆ پەیوەندیکردن بە چەکدارانەوە بە نیازی نانەوەی ئاشتی. لە پاش هەڵسەنگاندنی ڕاسپاردەکە بڕیاردرا لەسەر قبوڵکردنی، هەر دەبوو وەهاش بێ، چونکە کەس نییە ئەوەندە شێت بێ پێشنیازی ئەوتۆی ڕەت بکاتەوە. گۆیە چی چاکتر هەبوو بیکرێ. وەفدی حکوومەت بریتی بوو لە موتەسەڕیفی سلێمانی و عەمیدێکی جەیش، هەندێک ناڕەزا بوون لە وەفدەکە، کە گۆیە وەفدێکی کزە ناگاتە مستەوە الاحداث. مەلا مستەفا گوتی پۆلیسێکیش ڕەنگە وشەیەکی غەیری پۆلیسی بەکار هێنابێت، پێت قبووڵمە یە خۆم من نەچووم دەرگەیان لێ بدەم، ئەوان ماندوو دەبن کێیان دێت با بێت. ئەڵقەی پازدەهەم. لە کانوونی دووەمی 1964 دەست بە گفتوگۆ کرا لەگەڵ وەفدی حکوومەت، بەڵام یەکەم ڕۆژی دەست پێکردنەکەم لە بیر نەماوە، لە ڕانیە کۆ دەبووینەوە هەرچی ڕەوتێکی سیاسی وەیا دەسەڵات وەیا لێهاتوویی پێوە بوو لە کوردانی ئەو دەوروبەرە دەهاتە کۆبوونەوەکان، بەڵام ئەوانی بۆ وتوێژی پێکهێنانی لیژنەی سەرپەرشتیکردن لە دوورەوە هاتبوون بۆ شوێنی خۆیان گەڕابوونەوە. ئەو دوو ئەندامەی مەکتەبی سیاسی بەردەوام بوون لە هاتوباتی وتوبێژی ڕەسمی. ڕاستەکەی لەلایەن خۆمانەوە چەند کەسێک قسەی دەکرد ئەوی دیکە گوێگر بوون، پێی ناوێ بڵێم ڕەنگە خوێنەر لە خۆوە بزانێ بە هەموو دڵ حەزم دەکرد موفاوەزات سەر بگرێت. چەندین جار لە چەند ڕۆژی جودا جودا وەفد دەهاتە ڕانیە و هەتا نانی نیوەڕۆ و دوای ئەویش لە قسەدا دەبووین، ناوناوە دڵگەرمی دەگەیشتە ڕادەیەک دەتگوت ئێستا مووی مەعاویە دەپسێت، دوو جار سێ جاریش وەها بوو متەسەریفی سلێمانی کە من بە زۆری لە تەنیشتیەوە دادەنیشتم خەریک بوو هەڵستێت و بە نائومێدی بچێتەوە بۆ ماڵی خۆی من دامدەنیشاندەوە. نازانم ئەگەر وەهام نەکردایە کەسی دیکەی کە پایەیان لە دەسەڵاتی چەکداری هەبوو بە خۆیان ڕەوا دەدیت یاخود شەرمیان نەدەکرد لەوەی بە عوزر هێنانەوە متەسەریف دەنیشێنێتەوە؟ ئەمە دەڵێم چونکە مەلا مستەفا لە هیچ جارێکدا بەدەنگ نەهات بۆ تەسکینی متەسەریف. دڵگەرمیەکەش بە زۆری لە قسەی مەرحوم نوری شاوەیسەوە پەیدا دەبوو، دیارە ئەویش رێ بە خۆی نادات پاشگەز بێتەوە. ئیتر کەسی دیکە بە حەقی خۆی نەدەزانی لە حزوور ئەو دوو لایەنە خۆ لە قسان هەڵقوتێنێ. بۆم دەرکەوت متەسەریفی سلێمانی عەمید سەید عەبدولڕەزاق سەید مەحموود بە دڵ و بێ فێڵ بۆ ئاشتی دەکۆشا. لە ساڵی 1965 کە حکوومەت کەوتەوە سەر هەناردنی هێز بۆ کوردستان، ئەو پیاوە ئیستیقالەی دا لە متەسەریفایەتی. ئەو دەمە من وەزیر بووم بەرهەڵستیم کرد لە قبوڵ کردنی ئیستیقالەکەی، وەزیری داخلیە گوتی ئەگەر وەها بێ من ئیستیقالە دەدەم، ئەو وەزیرەش ناسڕی بوو کە ئیستیقالەی دابایە دەبوو هەموو ناسڕیەکان لێ دەرچن. ڕۆژی دەی شوباتی 1964 نزیک نیوەڕۆ لێک ڕازی بوون پێک هاتن. مەلا مستەفا گوتی بڕۆن هەمووتان کۆ ببنەوە بەیاننامەیەک بنووسن بە ئارەزووی خۆتان و بە پێی بەرژەوەندێکی ڕەچاوی دەکەن من ئیمزای دەکەم. لە هۆڵێکی گەورە هەرچی برا گەورە و قسەزان و زابتی پەنابەر هەبوون بۆ ماوەیەکی پێویست لەسەر چەند خاڵێک ڕێککەوتن. من بەیاننامەکەم نووسی، لەگەڵ مام جەلال برمانەوە بۆ لای مەلا مستەفا و پێمان گوت ئیمزای بکە. دەقی بەیاننامەکەم لا نییە بینووسمەوە بۆ خوێنەر، بەڵام لەو ڕۆژەدا کە ڕۆژە ڕەش بوو، لەلایەن نەداری و بێدەسەڵاتیەوە شتێک بوو تێکڕای خاوەن ڕایان پەسەندیان کردبوو. هیچشی تێدا نەبوو یەک دانە پۆلکەی ڕزیو لە کیس کورد بدات. متەسەریف وەها گەشایەوە دەرحاڵ بەیانەکەی لەگەڵ خۆی برد و بەو ڕێگەی قوڕاوی ئەوسا لەو وەختە مەیلە و درەنگەدا ملی لێنا بۆ بەغدا. هەمان شەو لە ڕادیۆی بەغدا خوێنرایەوە لە خەڵقم دەبیستەوە چ خۆشیەکی خستبووە وڵات. پاش ئیمزاکردنی بەیانەکە هاتوچۆی متەسەریف نەپسایەوە بۆ جێبەجێکردنی پێداویستیەکی هەبێ، خەڵکی دیکەش دەهاتن بۆ ڕانیە. لەوانە وەفدێکی سەحەفی بوو هی قاهیرەشیان تێدا بوو، لە ناویان جەلال کشک نووسەرێکی ڕۆزل یوسف بوو کە چووە قاهیرە مەقالێکی ڕێکوپێکی لەسەر ئەو سەفەرەی خۆی و وەزعی کورد و کەسانی کە دیبوونی نووسیبوو، نەختێکیش باسی منی تێدا بوو. لە مارتی 1964 خدری حاجی ڕەسواغا پشدەر گیانی سپارد. تازی لە دێی گەرمکانی بناری ئاسۆس بە دیوی پشدەردا بوو، من لە شوێنی نزیک بەو دێیە بە کەڵەک لە زێ پەڕیمەوە یەکەم جار بوو سواری کەڵەک ببم کە بریتییە لە دارەڕێیەکی شاش بە سەر چەند کوندەیەکی فوودراوەوە. وەختە بڵێم کەلێنی نیوان ڕایەڵی دارەکان پتر بوون لە دارەکان خۆیان. دەتوانی لەو کەلێنانەوە بە گۆلم ئاو بخۆیتەوە. ئینجا من مەلەش نازانم، دەترسام، بەڵام نەمدەهێشت ترسم پێوە دیار بێت. لەو تازیەیە بووم دیتم لە دوورەوە لای سەنگەسەری نوێ کۆپتەرێک نیشتەوە، دوای ڕۆژێک بیستم ڕۆژنامەچی تێدا بوون. نوێنەرێکی حیزب گوتبووی بەیانەکەی دەی شوبات هەموو شتێک نییە، بەند هەیە نهێنی لەوێدا نەنووسراوە. حکوومەتی بەغدا زۆری پێ ناخۆش بوو، ڕۆژێک دوانی دیکە چوومە سەنگەسەر، ئەم مەسەلەیەی قسەی لێوە کرا وەها پەسەندیدرا بە درۆخستنەوەیەک لە زاری مەلا مستەفاوە بڵاو بکرێتەوە. من دەقەکەیم نووسی بە جۆرێک حکومەتی ڕازی کرد، ئەمە جێی ئەوەشی تێدا بۆوە ئەگەر بەندی نهێنی هەبووبێت بە درۆخستنەوەکە ڕەشی نەکردبێتەوە. نووسیبووم هەموو بەیانێکی ئەوتۆیی بە ناچاری هێندێ تەفسیلاتی دەبێت کە لزوم بە نەدیترێ بە بڵاوکردنەوەی بێ ئەوەی پێی بگوترێ بەندی نهێنی. دوای یەک دوو مانگ کە هاتمە بەغدا قەرەنی دۆغرەمەچی گوتی حکومەت بەو تەکسیبە زۆر کەیفی هاتبوو کەچی نە تەکزیب بوو نە هیچ. پەراگەندەی شارەکان بە تایبەتی کۆییەکان ڕوویان کردەوە کۆیە، ماڵی منیش لە مانگی نیسان گەڕایەوە کۆیە، من ناوناوە سەفەری دیوی ڕانیەم دەکرد، کارێکی زۆرم بەملەوە بوو بە تایبەتی هی ئەو موەزەفانەی فەسڵ کرابوون. بۆ گەلێک سەروبەری ئەو بەیانە دەبوو هاتوچۆی بەغدا بکەم، چەند جاری چووش بام خەبەرسازان و خاوەن نیازان لا دەرەوە و ناوە پەیوەندییان پێم دەکرد، تا ئەوەی هەندێ جار بە شەو لە جێگەی وەها دیدەنیم دەکردن نە خاوەن ماڵم دەناسی نە سەرەدەریم لە گەڕەکەکەی دەکرد. بەڵام هەرچی گوترابێت و پێشنیاز کرابێت لەو دیدەنیانەدا بایی موێک منی نەبرد بۆ لای تێکدانەوەی ئەو ئاشبوونەوەیە. ئەم جیهانەی سیاسەت زۆر چڵکنە. گەلێک چڵکنترە لەوەی بە خەیاڵتدا دێت. ڕێگەی چڵکنەکەشی چەشەی وەها لە مزێزی تێدایە کوڕم دەوێ خۆگیری تێدا بکات. بەپێی پێویست ناوناوە سەردانم لە سەرۆک وەزیران فەریق تاهیر یەحیا دەکرد بۆ لای وەزیری داخلیە حاکم عەسکەری عام ڕەشید موسڵحیش ڕێگەی هاتوچۆم کراوە بوو. من لە تەبیاتمدا نییە بە ناچاری نەبێ خۆم لە کاربەدەستانی حکوومەتی نزیک بکەمەوە. جارێکیان لە وتوێژدا گوماناوی بووم، سەرەک وەزیران گوتی باوەڕت پێم نییە؟ گوتم انا اثق فی طاهر یحیی ولکن لا اثق فی رئیس الوزراء. چونکە وەک لە شتی عاید بە خۆی دەتوانێ دروست بێت ناتوانێ لە شتێک کە لە زۆر لاوە تاوی بۆ دێت ئەو دروستە بێت. بێگومان تاهیر یەحیا ژیرتر بوو لە عەبدولسەلام پتریش متمانەی پێ دەکرا، ناشێتە بیرم لەو هاتوچۆیانەمدا سەرم لە عەبدولسەلام دابێت. نێوانی مەکتەبی سیاسی و مەلا مستەفا بەرەو لێڵتر بوون دەبۆوە، جارێ مویان نەپساندبوو، هەوڵێک درا بۆ چارەسەرکردنی گیروگرفتی نێوانیان لە ناوبژیکردن لە لایەن کۆمەڵێک لە کوردە پەرۆشدارەکان و خاترویستراوەکانی بەغداوە. من لەبەر مەشغەڵەتی کە پێم سپێردرابوو، نەمتوانی بە کۆبوونەوەی یەکەمیان ڕابگەم کە لە ڕانیە لەگەڵ مەلا مستەفایان کردبوو. ڕۆژی دووەم کە گەیشتمە ژووری لێکۆبوونەوەیان و سەلامم کرد، ڕەشید عارف لە جیاتی وەڵامم گوتی، هەموو شتێکمان تەواو کردووە، هاتنی تۆی پێ نەدەویست. گوتم، خەبەری خۆشتر پەیدا نابێ لەوەی ڕزگارم بکا لە دەردی سەری چەقەچەقی موناقەشە. نووسراوێکی ئیمزاکراو لەلایەن مەلا مستەفاوەیان دامێ کە ڕێکخرابوو بە ناوی داخوازییەکانی کورد لە حکوومەتی عێراق. کە خوێندمەوە دیتم هەڕەشەی قورسی تێدایە دەتگوت هی شەڕ پێفرۆشتنە. گوتم، هیچ بەرهەڵستیم نییە لەو شێوازە توندە بە مەرجێک کە بزانین ئەمە ئەرزوحاڵی مەحامی نییە تا ئەگەر حاکم ڕەفزی کرد هیچی خراپی لێ ڕوو نەدا ئەمما داخوازی میللەتێکە لە ڕێگەی مەلا مستەفاوە بۆ حکومەتێک ئینجا دەبێ لە حاڵی ڕەتکردنەوەیدا دەست بکرێتەوە بە شەڕ تێکڕایان قسەکەمیان پەسەند کرد. بایی ئەوەی لە ڕەفز کردندا شەڕ پەیدا نەکات شێوازی نووسینەکەمان گۆڕی، سبحان اللە لە پێنج دەقیقەدا دەرکەوت هاتنەکەم بێ لزوم نەبوو. سەعاتێکیشی نەبرد تێگەیشتم ڕەشید عارف بۆچی وەها بە ڕەهایی و دڵنیایی گوتی هەموو شتێک تەواو بووە. تومەز توانیبووی بەهانە بدۆزێتەوە بۆ پێویستی بەرژەوەندێکی کورد بەو دوو نامە لە مەلا مستەفاوە یەکیکیان بۆ سەرۆک کۆمار ئەوی دیکەش بۆ سەرەک وەزیران خۆیشی کاغەزەکانی وەرگرتبوو هەتا باشتر و مسۆگەرتر بیانگەیەنێتە جێگەی مەبەست. دواتر کە خەڵقەکە گەڕانەوە بەغدا منیش بۆ ئیشێک چووم، دیتم ڕەشید بەرەستە و دوو کاغەزەوە گیری خواردووە، گوتی چەندی تەلەفۆن دەکەم بۆ قەسری جمهوری و جێگەی سەرەک وەزیران کە کاغەزی ئەوتۆیم پێیە دەبێ خۆم بە دەستیان بگەیەنم کەس گوێم ناداتێ. یەک دوو ڕۆژی دیکە گوتی باوکیان وەها وەها لێبکەم بە پۆستە کاغەزەکانم هەنارد. پێم گوت، فڵانە. تۆ کە هێندەت مەبەست بوو بگەیتە ئەو شوێنانە، دەمتوانی من یاریدەت بدەم، چونکە هەر کاتێک بمەوێ دەتوانم بیانگەمێ. سبەینێ لە سەردانی فەریق تاهیر یەحیا پێم گوت، حەز دەکەم لە دەرفەتێکدا مجامەلەیەکی فڵانە کەس بکەیت، دوو ڕۆژی نەبرد ئەو مجامەلەی لەگەڵدا کرد. گروپی کوردەکانی بەغدا تەکلیفیان لە مەلا مستەفا ئەوە بوو کەوا لەگەڵ مەکتەبی سیاسی ئاش ببێتەوە، لە پاش گەلێک وتوێژی پەندامێز قسەی خەڵقەکەی هەڵگرتەوە، بەڵام گوتی، پسندیدم گەرچە مەسلەحەت نەدیدم. واتە سەلماندنم هەرچەند بە مەسلەحەتیشی نازانم، لەم بارە هەستیارەدا نەشرەیەکی شکڵ بەیانی سیاسی لە مەکتەبی سیاسییەوە دەرچوو بریتی بوو لە دەوری پانزە شانزە ڕووپەڕەی پڕ لە ڕەخنەی هەرە هەرە بڕندە دەربارەی ڕێکەوتنەکەی دەی شوبات، عەرەبیەکەی لە ژێر سەرناوی، اصلح ام استسلام، دا بوو، هەرچی حەق و ناحەقە لە توانجی تفت و تاڵ و ژاڵ بەو ڕێکەوتنەوە گوترابوو. کاتێک موفاوەزات بوو بەدوا ئەویش بەیان بڵاو بۆوە. ئیبراهیم ئەحمەد لە دەرەوەی عێراق بوو، کە هاتەوە ئەو بەیانە دەرچوو، بەو هەموو هێرشە لە حەد بەدەرەوە، ئەوسا مەکتەبی سیاسی کە هەموو ئەندامانی بە قوتابی ئیبراهیم ئەحمەد، وابزانم سکرتێری حیزبیش بوو حساب دەکران، بە بەریەوە نەبوو خۆی بەرامبەر بیروڕا و خوایشتی ڕابەری ڕۆحی خۆی ڕابگرێت. بەیان کە ئیمزاکرا لە لایەن مەلا مستەفاوە بە قسەی نوێنەری حیزب ئیمزاکرا، بەڵام مەنتیق کەڕ و ڵاڵە، ناتوانێ لەگەڵ خوازی نەفسی ئادەمی هیچ بکات. خوازیش لەوانەیە سەرکێش بێت و لەوانەیشە تەسلیم بوون بێت. خەڵقەکەی لە ڕانیە بەلای خۆیانەوە سەرکەوتوو بوون لەو ئامانجەی بۆی هاتبوون، کەوتبوونەوە سەر خۆ کۆکردنەوە بۆ گەڕانەوەی بەغدا، دەتگوت کەس ناپەرژێ خۆ لە مەدلولی ئەو هێرشە کوشندەیەی مەکتەبی سیاسی بگەیەنێت، ڕاستیەکەی بێ ئەوەی ورتە لە کەسەوە بێت سڕی و گێژیەک خەڵقی تەنی بۆوە. لە کۆتایی مایس وەیا نەختێک زووتر سەرەک وەزیران سەردانێکی مەلا مستەفا و هاوڕێکانی کرد لە دوکان. بە یەکگەیشتنی هەردوو لایەن زۆر بە گەشی و خۆشی چووە سەر تا ئەوەی لە تەکلیفدا شەوێکیش لایان مایەوە بە میوانی لە ڕانیە. ئەو بەینە هەتا بەرچایی سبەینەش تەواو دەبێ خیلاف لە نێوانیاندا نامێنێ و لەسەر هەموو شتێکی باس کرابێت پێک دێن. من لەوێ نەبووم بەڵام بۆیان گێرامەوە کەوا بەر لە هەڵستانی سەرەک وەزیران بۆ گەرانەوەی بەرەو بەغدا یەکێک وەک پێم گوترا ئەو ئەندامە بووە کە بەیانەکەی ئیستیسلامی نووسیبوو گرفتێک قسە لێ دەکات بوو بە هۆی هەڵوەشانی ڕیسی ئەو یەک دوو ڕۆژە. من چیم گوێ لێ بووە ئەوە دەگێڕمەوە. لە زۆر کەسیشم بیستووە تەنانەت دوای ئەو یەکتر دیتنە لە دوکان و ڕانیە کە سەردانی فەریق تاهیر یەحیام کرد لە بەغدا ئەویش هەمان شتی گوت. بەدەست خۆم نەبوو لە شێوەی گلەیی بە تاهیر یەحیام گوت کێ زەرەری کرد ئەگەر خەبەر بە من درابایە لەو یەکتر دیتنەدا بەشدار بم. ئەمە دەڵێم چونکی بە ڕاشکاوی و دڵنیایی و لە خۆئەمین بوونەوە لەوانە بووم بێ پەروا لە سەر بەیانی دەی شوبات و هەر ڕێکەوتنێکی بە دوایدا هاتبێت بکەمەوە، چونکە لە گۆشەنیگای کەسێکی سەربەخۆی وەکو منەوە ڕێککەوتن بە ڕوونی و بێ پەردە دەدیترا نەک لە پشت چاویلکەی سیاسەتی حیزبی و هەق و حسێبی پەنامەکیەوە. بە مەحاڵ کەسانێکی لەو یەکتر دیتنەدا مافی بیروڕا دەربڕینیان بەکار نەهێنا لەبەر هۆی هەمەچەشنە. هەر خۆیان بوون لە وتوێژەکانی گشتی قەڵادزەش لەبەر هەمان هۆی هەمەچەشنە لەسەر بەرژەوەندی خۆشیان بەدەنگ نهدهاتن. هەڵبەت من وەکو ئەوان نەدەبووم، من هەر نەبێ لە سێ نوختەی گرنگەوە تەجرەبەی جودام هەبوو لە چاو ئەو خەڵقە. نوختەی یەکەم ئەوە بوو من لە نیابەتدا ڕووبەڕووی دەوڵەت دواوم. نوختەی دووەم ئەوە بوو لە تەمووزی 1960 بیروڕای گرنگم بڵاو کردەوە بە ڕەخنە لە سیاسەتی حیزب. نوختەی سێیەم ئەوە بوو کە من ئەو زەرەرە قورسە ناکەم لە دەربڕینی بیروباوەڕ وەک کە خاوەن بەرژەوەندی زل دەیکات. زەرەری من تەنها لەوەدا بوو کە قازانج ناکەم. هەرچۆنێک بێت من ئێستا کە دێم ئەم کۆنە خەرمانە دەکوتمەوە مەبەستم نییە کەس زەدە بکەم. شتێکە پەیوەندی هەیە بە گەشتی ئەو ڕۆژگارەمەوە ناشێ خۆمی لێ خامۆش بکەم هەلێکیش بوو لە دەست چوو وەک زۆر هەلی دیکە کە یەکێک لەوان هەر ئێستا دەیگەمێ. سێ مانگێک بوو ئاشتینامەی شوباتی 1964 ئیمزا کرابوو، لە سەفەرێکی بەغدامدا کاتێک بە کتێبخاناندا دەگەڕام بۆ پەیداکردنی نوسخەیەکی کتێبی هەڵستان و کەوتنی ڕایخی سێیەم هەتا بیکەمە دیاری بۆ سەلیم فەخری کە ئەوسا لە قڵازە و ڕانیە بەسەری دەبرد، لە یەکێک لەو کتێبخانانەدا کابرایەکی شکڵ بێگانە بە نامەی تەماشاکردنی کتێبان هاتە تەنیشتمەوە. بێ ئەوەی ڕووم تێبکات بە ئینگلیزییەکی شکستە دەنگی هەڵبڕی، بایی ئەوەی هەر من بیبیستم گوتی، لایەنێک هەیە دەیەوێ لە بابەت مەسەلەی کوردەوە بتدوێنێ، ئەگەر ئامادە بیت بە دواتدا دەنێرێت، گوتم ئامادەم. بە شەو منیان بردە شوێنێک و ماڵێک کە نەمدەزانی کوێیە، بابایەک بە ئینگلیزییەکی ڕەسەن قسەی دەکرد، گوتی، من نوێنەری هێزێکی زلم و ئاگاداری پەناوپەسێوی سیاسەت هەم. حکوومەتی عەبدولسەلام هیچ مافێک بۆ کورد ناسەلمێنێ. ئەگەر ئەو بڕوات حکوومەتێک دێت لەگەڵ کورد ڕێک دەکەوێت، ئێوەش دەتوانن لە ڕێی شەڕەوە بێ هێزی بکەن. هەرچی یارمەتییەکی بتانەوێ لە چەک و پارە و بژێو بێ حساب بۆتان دێت. بۆ من پێشنیازەکە هێند کتوپڕ بوو، ئەرکی زۆر و تەمای گەورەشی تێدا بوو، هەڵوێستێکی پێ کردم هەتا ئەم پرسیارە خۆی ڕەپێش کرد. لێم پرسی، ئێوە وەیا ئەو هێزەی تۆ وەکیلیانی چ سوود دەبینن لەو مەسرەفە قورسەی بەملەوەی دەگرن؟ گوتم، پێشنیازەکە بۆ ئێوە واتە لە مامڵەتی سوودبەخش ناچێت. گوتی. بۆ ئێمە دامەزراندنی کورد ئاسایش و هێمنی پێوەیە سوودی لێ دەبینین. وەڵامەکەی متمانە بەخش بوو، ڕەنگە زووتر خەیاڵی لێ کردبێتەوە، گوتم دەمەوێ بزانم بە وردی یارمەتییەکە چەندە، گوتی بێ سنوورە. من کابرایەکی حۆقەباز و دنیا دۆست نیم مەبەستم خۆ تەسەل کردن بێت و بەس چوونکە ئەگەر ئەمەم مەبەست بوایە هەلی باشم بۆ ڕێک کەوتبوو بەر لە شۆڕشی تەمووز و لە دەورانی عەبدولکەریمیشدا خورجینەم پڕ بکەم. لەم حاڵەتەدا جگە لەوەی کە من هاندەری سوودی شەخسی پاڵی پێوە نەنرنام، چارەنووسی ئەو ڕەش و ڕووتەی لە هاتنەوەی شەڕدا ماڵکاول دەبن، ئا ئەویش لغاوێکی قوڕس بوو دەخرایە زاری هەر تەمایەکی بێژۆکی کە وەکوو وەسوەسەی شەیتان لە گوێی حەز و مجێزی نەفسی خوازۆکی بچرپاندبایە. پێی ناوێ بێ لزووم بەرگی دەروێشایەتی لە بەرەوسای خۆم کەم و بڵێم دڵم لێی نەدا بۆ گەشگەشەی تێکەڵ بوون بە کاروباری گرنگەوە کە دەوڵەتانی تێدا لایەن بن، چونکا ڕاست نییە. بەڵام بێ دوودڵی و بێ گومان لە خۆکردن و بێ خۆگنخاندن ئامادە بووم خەزێنەی قاڕوون ڕەت بکەمەوە بەرامبەر بەشداری کردن لە نانەوەی هەرایەک سوودی میللەتی تێدا مسۆگەر نەبێ. من چ باوەڕم نەبوو بە عەبدولسەلام کە لە پیاوچاکی خۆیەوە و لە عیشقی چاوی کاڵی کوردەوە دەستی بۆ ئاشتی درێژ کرد و یا بە تەمایە دان بنێ بە کورد و مافی کورد بەڵام دڵم نەیدەهێنا من یارمەتی گەڕانەوەی شەڕ بدەم بێ ئەوەی توانیبێتم کوتەکی لەسەر خۆکردنەوە بخەمە ناو دەستی کوردەوە و یا چ ئومێدم هەبێت بە پاداشتێک کورد پێی بکات لە بری ئەو کارەساتەی بەسەری دێت. بەڵێ دەزانم و دەشمزانی بە خۆگێڕانەوەم لە یاریدەدانی گەڕانەوەی شەڕ دنیا بۆ کورد تەبا و ڕەبا نابێ و ئەو لایەنەی یەخەی منی گرت واز لە نیازی خۆی ناهێنێ و هەموو کابرایەکیش وەکو من نییە چارەنووسی میللەتی بێ پەنا و دەرەتان پێش هەموو حسابێک بیەخێتەوە. بەڵام خۆ دەمتوانی من نەبمە پۆستەچی ئاگربازی و پەندیاری کوشتار و سوتار. هەر بۆیەش بوو بە بەڵێنی بێ سنوور کە وا ڕەنگە دەریایەک بێت و ڕەنگیشە کاسەیەک پڕ نەکات، دڵم تێراو نەدەبوو. لەو دەمەدا کە مێشک و دڵم لە ئاست ئەو بەڵێنە بێ سنوورەی کابرا تێکیان دەهاوێشت، تەنها یەک ڕێگەی قسانم هاتە بەر هەست کە پێیدا بڕۆم و زەرەری لێ چاوەڕوان نەکرێت. گوتم، چەند کاتت پێویستە بۆ ئەوەی پرس بەو لایەنە بکەیت کە خۆت نوێنەری ئەویت لەبارەی ڕاستینەی یارمەتییەکی بە کوردی دەدەن؟ من هەتا وڵامت بۆ دێتەوە لە ئاست ئەو پرسیارەدا بەغدا بەجێ ناهێڵم. کە ئەمەم دەربڕی، کابرا بێوەخران یەکسەر گوتی، چی گوتوومە لەبیر خۆتی ببەرەوە. ئاوێک بە ئاگردا کرا و کوژایەوە. یەک وشەی دیکەی لە زار دەرنەچوو بەلای شەڕ و ئاشتی و کورد و حکوومەتدا بچێتەوە. لەوەش بەولاوە بەبڕای بەبڕای جارێکی دیکە کەس لە بەرەی ئەو هێزە زلەوە سەری لێ خوار نەکردمەوە. دوای پشوویەکی کورت دانیشتنمان کۆتایی هات بە دەستگوشینێکی سارد و سڕ. لەم تەجرەبەمەوە دوو شتی بنەڕەتیم لێ ڕوون بۆوە، یەکیان ئەوەیە لایەنی وەها بەهێز لەباری وەهادا بەڵێنێک نادات بۆ هەڵخەڵەتاندنی کاتەکی. چی بیڵێ بە تەمایە تێیدا ڕاستگۆ بێ، دەنا کابرا دەیتوانی دوای چەند ڕۆژێک لیستەیەکی ساختەم بداتێ کە جێی ڕەزامەندیی گومانکارێکی وەکوو من بێت و پێشەکیش یەک دوو لوقمەی چەور بهاوێتە سەر خوانەوە. هەر کاتێکیش تێوەگلاینەوە و دەستمان لە بنچکان بڕا، ئەو داناشە بخاتە نێوان بەرداشی شەڕەوە کە خۆی بە چاکی دەزانێت بۆ سوودی خۆی، دووەمیان ئەوەیە، کە لە بەرنامەی لایەنی بەهێزی ئەوتۆدا نییە خۆی بردەباری بەڵێنێک بکات لە ئاست بێدەسەڵاتی وەکو کورد کە بە عادەت لە ئاست دەوڵەتێکدا دەیکات، ڕەنگە دەوڵەتی بێدەسەڵاتیش لە تەرازووی ئەودا فەرقی هەبێت لەگەڵ هی مەیلە و بەدەسەڵات. لەمەوە دەتوانم بڵێم چ کوردێک لە باری وەک ئەو بارەی منی تێدا بووم هێندەی ڕووەت و گرنگی بە خۆیەوە نەدیتووە توانیبێتی بەرامبەرەکەی ناچار بکات نوختە لەسەر پیت دابنێت. هەر ڕێکەوتنێکی ئەوتۆیی لەگەڵ دەسەڵاتداری بێگانەدا بووبێت لە شێوەی سەلماندن و ملنانی بێ پەیمان و پرسینەوە بووە. ئەم دیدەنیە بێ ئەنجام و تەم ناخۆشە ناچارم دەکات باز بهاوێژم بە قەڵەمم یاخود بە قەڵەمم بۆ ساڵی 1965 کە بە باوەڕی من لەو ساڵەدا شتێک ڕوویدا بەرهەمی هەوڵی ئەو هێزە بوو کە بێ سوود و ئەنجام بوو لەگەڵ مندا. لە دەمی ئاشتیدا بووین جارێکیان لە نزیک دەربەندی بازیان قافڵەی جەیش لێی درا بێ ئەوەی هۆیەکی بەرچاو هەبێت، من چوومە سەفەرێکی لای ڕانیە لە دانیشتنێکی دووقۆڵی مەلا مستەفا گوتی، کە چوویتەوە بەغدا سەرۆک کۆمار عەبدولسەلام دەبینیت لە زاری منەوە پێی بڵێ فڵان سەلامی هەیە و دەڵێ ئەوانەی لە قافڵەی جەیشیاندا خاینی میللەتی کوردن. ئەگەر بمزانیبایە سوودی دەبێت هەمووم دەگرتن و دەمناردن بۆی هەتا لە بابل شەرقی بە سێدارەیانەوە بکات. بەڵام نە ئەوان بەڵکو خۆیشم بە پەتەوە بکرێم فەرقێک ناکات، چونکە لایەنی لەو گەورەتر ئەمری بەسەرەوەیە کە دەبێ شەڕ لەگەڵ کوردان دەست پێ بکاتەوە. ئینجا هەر ئەوە لە بۆ من دەمێنێتەوە کە بگوترێ پێشمەرگەی کوردی بە کوشتن دا. ئەم هەرایەش کە بەرپا دەبێتەوە لە ئاکامدا خۆی، واتە عەبدولسەلام، تێدەچێت. کە گەڕامەوە بەغدا دەبوو هەر بچم بۆ قەسری جمهوری چونکە لەو سەفەرەمدا وەزارەت هەڵوەشابووەو پێکهاتبووە منی تێدا مابوومەوە. دەبوو بچم سوێند بخۆم لای سەرۆک کۆمار کە ئەوسا ناساخ کەوتبوو لە چەند ڕۆژێکیشدا وەک لە بیرمە ئاڵووی دەرهێنا کە چوومە لای لە نوێندا بوو دوای سوێند پێم گوت ڕاسپاردەی قسەم هەیە دەبێ پێی بگەیەنم. چەندێکی لە توانامدا بوو دڕی و تیژایی قسەکانم لە مەخمەل و ئاوریشمی تەعبیری نەرم و نۆڵدا سەرپۆش کرد بێ ئەوەی هیچ شتێک لە مەبەستەکە بشارمەوە چەند تروکە و چرکەیەک ڕوو لە سەقف ڕاما ئینجا گوتی، دمایت العالم برقبە هذا الظالم. تۆ سەیری، وەڵامی سەرۆک کۆمارێک لە بەرامبەر قسەی وەها ترسناک و ئاکام بەخش، ئەو دوو وشە سارد و سڕە بێت کە بە عادەت خەڵک بە دەوری یاری دامە و تاوڵەوە دەیڵێ. ئەو بەشەی قسەکان کە گەڕانەوەی شەڕی دەگەیاند بە تەواوی هاتە جێ. تێچوونی عەبدولسەلامیش هەر گەیشتە جێ ئەگەرچی دەشێ کاری ڕێکەوت بێت. نێوانی مەلا مستەفا و مەکتەبی سیاسی ڕۆژ لە ڕۆژ دژوارتر دەبوو تا ئەوەی گەیشتە پلەیەک جارەک لە جارانی یەکتر دیتنم لەگەڵ مەلا مستەفا ڕووی لێنام کە بە پاڵپشتی ئەو قبوڵ بکەم ببمە سکرتێری حیزب بە کورتی حەق و حسێبەکەی بگێڕمەوە، پێم گوت نە من دەبمە داود سائغ کەوا عەبدولکەریم لە جێگەی حیزبی شیوعی مێژووی عێراقی چاند، نە داود سائغ بە کەڵکی تۆ دێت. یەکێک لە ئەندامانی حیزب یاریدە بدە بۆ سکرتاریەتی نەک لە لاوە شەتڵ بهێنی و تێچێنی بکەی. حیزب ئەو حیزبەیە لەسەر ڕەگی خۆی هەڵستابێت. زۆر قسەی دیکەش هەن پێویست بە گوتنەوەیان نییە، وەک بۆم دەرکەوت و لە زۆر کەسیشم دەبیستەوە گەلێک کەس بە قسە لەگەڵ مەکتەبی سیاسی بوون و دنەیان دەدا بۆ بەرهەڵستی کردن لە مەلا مستەفا هەتا ڕادەی بەگژداچوونەوە بەڵام لە کردەوەدا هەڵوەستیان جۆرێکی دیکە بوو. لە سەروبەری ئەم تێچوونەی نێوان دوو لایەنی بەهێزی بزووتنەوەدا دوو خاڵ هەیە پێویست دەکات بیاننووسم. خاڵی یەکەم ئەوەیە، کە من لە وتوێژ دەربارەی چەند و چۆنی کەسان و شتان لەگەڵ مەلا مستەفا پرسێکم کرد لەوەدا ئایە ئەندامە چالاکەکەی کە بەیەکەوە من و ئەو بەیاننامەی دەی شوباتمان دایە ئیمزای بکات ئایا تا چەند بەدوا خوایشتی سەرۆکایەتیدا دێت، گوتی، ئەگەر داوا بکەم هەتا بەغدا بە تەقڵە دەڕوات. ئەمە دەقی قسەکەیەتی، من بە دەنگ نەهاتم. خاڵی دووەم ئەوەیە کە من لە ساڵی، وابزانم سەرەتاکانی 1987 بیستم ئەو ئەندامە لەلایەن مەلا مستەفاوە لێی داواکرابوو لە هەڵبژاردنی ئەندامانی مەکتەبی سیاسی یان زاراوەیەکی دیکەیە من نایزانم خۆ پاڵاوتە بکات بۆ سکرتێرایەتی، ئەویش بە برادەرانی ڕاگەیاندبوو کە ئەو تەکلیفەی لێکراوە و بە چاکی دەزانێ قبوڵ بکرێت و بۆ ماوەیەک هەتا گرێ و گاڵ دەڕەوێتەوە سکرتێری حزب کنارەگیر بێت. دوای بەینێک دەشێ بێتەوە کایە، بەڵام لێی نەسەلمێنرابوو، هەرچەند لەبەر هاتوچۆی بەردەوام بۆ بەغدا هەموو ورد و درشتی کەین و بەینی کوردەواریم نەدەزانی، بەڵام لەوە ئاگەدار بووم کەوا ڕۆژ لە دوا ڕۆژ نێوانی مەکتەبی سیاسی و مەلا مستەفا خۆشتر دەبێ. خۆیشم شایەدی ئەوە بووم کە هەندێک لە ئەندامانی خوێنگەرم پێکۆڵی شەڕ دەکەن. ڕۆژێک لە ڕۆژانی ئەم قۆناغە لە ژوورەکەی سەردەمی قوتابیەتیم لە ئوتێلی فلۆریدا بووم، کوردێکی ناوداری بەغدا لە پڕ بە حەماسەتێکەوە هاتە ژوور، بێ سەلام و کەلام هێرشێکی هێنا بۆم، گوایا من بە دوا مەنسەبدا دەگەڕێم، وەی کە لە دڵم گران هات، قسەیەکی یەکجار قورسم بە زاردا هات، بۆ هەر کەسێکی چاوی بڕیبێتە مەنسەب، یەکسەر بەغدام بەجێهێشت و گەڕامەوە بۆ لای مەلا مستەفا کە ئەوسا لە چوارقوڕنەی بیتوێن بوو، حیکایەتەکەم گێڕایەوە بۆی و گوتم خۆت و دەست نوێژت تازە ناچمە بەغدا. گوتی چاکە تۆ کە سەغڵەت بووی دێیتە لای من دەردی دڵت هەڵدەڕێژیت، ئەدی من بچمە لای کێ؟ پێم دەڵێن کوردستانی بە سێو و پرتەقاڵ فرۆشت. گوتم تۆ چارت نییە دەبێ تەحەمول بکەیت، بەڵام من ئەو ناچارە نیم. لە ماڵی خۆم دادەنیشم بە مەحاماتەوە خەریک دەبم. دوای ئەمە نامە نووسران بۆ کوردی بەغدا کە فڵانە کەس لە خۆوە هاتوچۆی بەغدا ناکات و دەبێ یاریدە بدرێت. کە گەڕامەوە بەغدا ڕۆژێک کەریم قەرەنی هاتە لام گوتی بەم زوانە سەرەک وەزیران بەدوا دادەنێرێت بۆ وەزارەت، کەریم قەرەنی دۆستی فەریق تاهیر یەحیا بوو. بێ پرس دەچووە لای من، ئەو قسەیەم بەجێ هێشت بۆ بڕیاری ڕۆژانی داهاتوو، چونکە هیچ هەنگاوێکی منی نەدەگۆڕی. دەبوو ئەوەی لێم داوا کرابوو لەلایەن کوردەوە تا پێم بکرێ بە ئەنجامی بگەیەنم، خۆ بە تەلەفۆنیش نەمدەپرسی لە سەرەک وەزیران ئەرێ خەبەرەکە چەندی ڕاستە و چەندی، دوو ڕۆژی پێ چوو تایەر یەحیا داوای کردم، پێشتر وەها دەبوو داوای دەکردم بێ ئەوەی تەکلیفی وەزیفە لە بەیندا بێت. کە چووم گوتی تەعدیلی وەزارەت دەبێت، وەهامان پەسەند کردووە بە وەزیر دەولە بۆ شئون الشمال لەگەڵماندا بیت. سپاسم کرد لە سەر متمانە پێکردنم، بەڵام گوتم هەتا کوردەکان نەبینم ناتوانم وەڵام بدەمەوە. ویستی بسەلمێنم کە بەیانی دانانی وەزارەت دەربچێت ئینجا بڕۆم بۆ سەرەوە، نەمسەلماند. گوتی ئێستا بە تەیارە بڕۆ بۆ کەرکوک لەوێشەوە بە کۆپتەر بۆ ڕانیە، بەڵکو بە زوویی دەتوانیت وەڵام بدەیتەوە، گوتم پار ئەم ڕۆژانە بوو بە دەستی کەلەپچەدارەوە لە تەیارەی حکومەتدا بووم بەرەو بەغدا نەهێنرامەوە، چ مزێزم لە تەیارەی حکومەت نییە. خولاسە ئەو سەلماندی و بەیانی دامەزراندنی وەزیران هەڵگیرا، هەتا دێمەوە لە سەفەری خێرێ، کە گەڕامەوە ئوتێل مەرحووم کەمالی حاجی مەجید گوتی ڕەنگت گۆڕاوە خۆ نەساغ نیت. گوتم، تەکلیفێک کراوم هەتا بڵێی سەغڵەتم، ئیتر وەزعەکەم تێگەیاند بەرەو کۆیە ڕۆیشتم. لە کۆیەوە چوومە ڕانیە، نیوەڕۆژەم بە ڕاداندا لای خاڵە خدرم تا گەر دیدەنی پێوەستم جێبەجێ کرد بگەڕێمەوە لای ئەو. چوومە سەر کەپکان لای مەلا مستەفا و حیکایەتی ڕوو لێنانەکەی فەریق تاهیرم بۆ باس کرد، زۆری پێ خۆش بوو. نیوەڕۆژەم هێنایەوە لای خاڵم، بیستم ئەندامە زلەکانی مەکتەبی سیاسی لە خدران مێوانی کاکە زیادن. پێش عەسر چوومە خدران ئەحمەدی حەمەدەمین ئاغاش لەوێ بوو، گوتیان سبەینێ وەڵامت دەدەینەوە. شەو هاتمەوە کۆیە، سبەینێ نیوەڕۆ کاڵ ببوو، عەلی عەبدوڵڵا هات. گوتی، ئێمە بەرهەڵستیمان نییە، بڕیار بۆ خۆت بەجێ دەهێڵین، بەڵام بەرپرسی هیچ شتێکیش نابین کە لەم هەنگاوە سەر هەڵبدات. ئەو شەوەش لە کۆیە مامەوە، سبەینێ بە کاوەخۆ سەفەرم کرد، لای مەغریب گەیشتمە بەغدا، بڕیاری موافەقەی سەرەوە و هی خۆیشم پێ گوت و هی خۆیشم، ئیتر بە شەو لە ڕادیۆ تەشکیلی وەزارەتی نوێ بڵاو کرایەوە، باسیان کرد لەو سێ ڕۆژەدا هەندێک کە ناویان لە لیستی وەزارەتدا بوو، بوو بە هی دیکە گۆڕان. خوێنەر حەقیقەتی بپرسێت بۆچی سەلماندم ببمە وەزیر مادەم هێندەی پێ سەغڵەت بووم. ئەوەی دەستی دەبەستەوە مەنتیقی خۆم بوو. من کە بە گەرمی بۆ ئاشتی خەریک ببم دەبێ بە تەماش بم کوردێکی سەر بە چەکداران ببێت بە وەزیر. ئەنجا کە خۆم پێ رازی نەبم دەبێ داوا لە هەموو کەس بکەم رازی نەبێت، بەو پێیە دەبێ بە دەستی خۆم دیوارێک بڕمێنم کە خۆم شاگردیم لە هەڵنانی کردووە. سەغڵەتیشم لەوەوە بوو کە دەمزانی گوزەران و حەوانەوە لەگەڵ جۆری بیرکردنەوەی حکوومەت و دەسەڵاتداری سپا بۆ یەکێکی وەکوو من ئاسان نییە، جگە لەوە کە لایەنی بەهێز هەیە بڕکەدار دەخاتە چەرخی عارەبانەی ئاشتییەوە. بەشی هەرە زۆری کەسانێکی لە بزوتنەوەدا قسەڕۆیشتوو بوون حەزیان نەدەکرد لە لاوە وەزیر بە ناوی ئەوانەوە قوت بێتەوە. کوردی بەغداش تێیاندا هەبوو زۆر نەک کەم حەزیان بە غەیری من دەکرد وەکو کتێبگرەوەش دواڕۆژێکی نزیکم دەخوێندەوە کە لە وەزارەت دەردەچم ئابووریم وەها شل بۆتەوە گوزەرانم زەحمەت بێت. ئەم تەکلیفە لە حسابی خۆمدا دووەم میحنەتی سیاسی بوو لە ژیانمدا. میحنەتی یەکەم بە دوای هەڵوەشاندنەوەی هەڵبژاردەکردنەکەی 1954 کە تێیدا بووم بە ئەندامی نایبەکانی بەرەی نیشتیمانی یەکگرتوو، ئەوە بوو کە حیزب تەکلیفی لێکردم خۆم پاڵاوتە بکەم و کردم، دەتگوت بۆ مەرگ ڕامدەکێشن. خەڵکێکی بێ ئەژمار ڕوویان لێنام بۆ ڕاپەڕاندنی ئیش و کاریان، منیش هەم لەبەر دڵی خەڵخەکە و هەم لەبەرئەوەی دەمزانی غەیری ئەو جۆرە کارانە چ کارێکی گرنگی گشتی بەدیارەوە نییە کە هەموو کورد پێی سوودمەند بێت، چەند توانیم یاریدەی خەڵقم دا. ڕۆژ هەبوو بە درێژایی بوونم لە ژوورەکەی تایبەت بە خۆم لەو بینایەی پێی دەگوترا مەجلیس وەتەنی، بە نامەی سفارش و بە تەلەفۆن بێ وچان خەریکی تکا و خوایشت و تەنفیزی بەندی گێڕانەوەی موەزەفی فەسڵکراو لە بەندەکانی بەیانی دەی شوبات بووم. تا ئەوەی دەستم شل دەبوو بە تەلەفۆنەوە چ جای زار و زمانم. بێ پرس و دەرگە لێدان ئەو خەڵکە دەهاتە ژوورەکەم، تیاندا هەبوو کەیفی بە دار و دیواری مەجلیس وەتەنی دەهات و یا حەزی دەکرد بەگەڵ قەڵەباڵغی بکەوێ بۆ بیستن و دیتن و کات بەسەر بردن. ڕۆژێکیان دارتاشێک دوو جاران هاتە ژوورەکەم، جاری سێیەم سەفیری هیندم لابوو، دارتاش دەرگای کردەوە بێ پرس، خەریک بوو بۆم ببێ بە دیبلۆماسی لە مەجلیسی سەفیر، دوو دەستم لەسەر ڕانم بوو، ڕجاکارانە نەختێکم بەرەو ژوور هەڵبڕین و چاوێکی بە خوایشتیشم بۆ لار کردەوە، خوا خێری بنووسێ کشایەوە. ئوتێلەکەم سبەینان و عەسران بەر لەوەی بەخەبەر بێم دەبوو بە دیوەخانە. هەمان ژووری کە تێیدا قوتابی بووم و دواتر بە مەحامیەتی و نایبەتی بەسەرم دەبرد کە بووشم بە مامە وەزیر نەمگۆڕی. مستەر لێکدانێکی ئەمەریکایی لە داوەتی سەفارەتێکم دیتمی گوتی. لێرە بەولاوە بێگومان لە ئوتێل بەغدا سەرت لێدەدەم، گوتم ژوورەکەی جارانم میوانداریت دەکات. سبەینەیەک لەو سبەینانەی خوا بۆ منی بە قەڵەباڵغی سازاندبوو بە ژووری ئوتێلم پڕ بوو لە خەڵق بە بێجامەوە لە سەر چارپایەکەم بۆیان دانیشتبووم قسەی شەش و بێشمان دەکرد و یەکێکی پشدەری دیتی چێشتەنگاو ڕابورد گوتی ئەدی کەنگی دەچیە وەزارەت گوتم کەنگی ڕێم بوو جل بگۆڕم ئینجا بەجێیان هێشتم بەراستی لە خۆرایی و لەبەر شەرم هاتنەوە عەزاب و سەغڵەتیەکی زۆرم دەچێشت لە دەست میوانی بێ لزوم و بێ کۆتایی. لە نمونەی ئەرکی ئێسک قورس ئەمە دەگێڕمەوە، لەبەر شتێکی کەم بایەخ دڵم لە وەزیری تەربیە ئێشا، سوێندم خوارد مەرحەبای لێ نەکەم. هەستی کرد و دەشیەویست دڵم ئاش بکاتەوە، بەڵام من خۆم لێ بێ ئاگا دەکرد، دوو ناسیاو یەکێکی سلێمانی و یەکێکی کۆیی وابزانم موفەتیشی تەربیە یان مودەڕیسی سانەوی بوون هاتنە لام. تەگەرەیەک کەوتبووە ئیشیانەوە بە وەزیر چار دەکرا، گوتم من لەگەڵ ئەو وەزیرە بەینم نەماوە، برادەرەکەی سلێمانی گوتی ئەی ئەم ئیشەی ئێمە چۆن چار دەکەی، گوتم. بۆ من قسەکردن لەگەڵ ئەو وەزیرە دەبێتە پێ لە کەرامەت نان. برادەرەکەم گوتی، یەکێک مەسولیەتی بە ئەستۆوەگرت دەبێ پێ لە کەرامەت بنێت، قسەکەی زۆر نابەجێ بوو. ئازاریشی دام، بەڵام ئەوەندەم سەغڵەتی بە دەورەوە بوو، قورسایی ئەو قسەیەشم کردە سەربار و گوتم، ڕاست دەفەرموویت. تەلەفۆنم هەڵگرت لەگەڵ وەزیری تەربیە دوام وابزانم بێوەخان ئیشەکەی چارە کرد. ناسیاوەکەم خوا لێی خۆش بێت لە ئاست بەرژەوەندی خۆیدا تەکلیفی وەها ناقۆڵای لێ کردم یەکێکی دیکە قسەکەی ئەوی پێ بگوتمایە شەڕی لەگەڵ دەکرد. بەڵێن لە حکومەتەوەوە بوو ئەنجومەنێکی کارگێڕی لە 10 کورد پێک بێت بۆ هەڵسوڕاندنی کاروباری ئاوەدانکردنەوە و پڕۆژەی جۆراوجۆر لە کوردستان، بەڵام هەم لەبەر دەردە ئەزەلییەکەی بەڵێنی بێ ئاکامی عادەت پێوەگرتوومان، هەم لەبەر نەپشکوتنی غونچە چاوەڕوانکراوەکانی دوای بەیانی دەی شوبات کە دەبوو دۆستایەتی و لێکەمین بوون هەموو وڵات بتەنێتەوە، هەم لەبەر وردە و درشتەی حیساباتی بن پەردە ئەو ئەنجومەنە پێک نەهات. ڕاستەکەی ئەگەر دەستم نەبەسترابایە بەو پەیوەندیەی لەگەڵ کوردەواریم هەبوو خامۆش نەدەبووم، ئەگەر ئیستیقالەشم نەدابایە هاموشۆی وەزارەتم دەبڕی. دوژمنایەتی ناوخۆیی گەیشتە ڕادەیەک مەکتەبی سیاسی و لایەنەکەی دیکە چەکیان لێکتر هەڵگرت و بوو بە هەرا. ئاکامی ئەوە بوو کە کۆمەڵەی مەکتەبی سیاسی بە کۆمەڵێک لە ئەندامانی حیزبەوە عێراقیان جێهێشت. ئەو ئەندامە چالاکەی کە دەبوو بە پێی قسەی مەلا مستەفا بە تەقڵە بۆ بەغدا بڕوات ئەویش لەگەڵ مەکتەبی سیاسی بۆی دەرچوو. لە موناسەبەدا بە مەلا مستەفام گوت لە بیرتە چیت گوت و چۆن دەرچوو؟ من دەمزانی ئەو ئەندامە کوڕی مەکتەبی سیاسییە و لە دەمی خۆ ساغکردنەوەدا هەر بەلای ئەوێدا دەشکێتەوە. بەڵام بە چاکم نەزانی هیچی تێدا بڵێم. گوتی، فێڵی لێ کردم و هەڵی خەڵەتاندم، بەڵام نە فێڵ بوو نە هیچ، تەنانەت کە حاڵ گەیشتە چەک لێکدی هەڵگرتن ئەو ئەندامە چونکە خۆی لای ڕێکەوتنەکەی دەی شوبات بوو بە حاڵەتێکی نەفسی وەها سەختدا تێپەڕی گەیاندیە سنووری شێوان. من لەو ڕۆژانەدا نەمدەدیت، بەڵام بزووتن و گەڕانی بێ لزووم و تێکەڵ پێکەڵی بێ زەڕ و بەوێدا هەر ئەو ڕاگەیاندنەی پێوە بوو. کە پێ لە جەرگی خۆی دەنێت بەو پێشێلکردنەی بەیانی شوبات بۆ خۆدانە پاڵ هێلانە و کۆنەئاشی مەکتەبی سیاسی. ئەمە دەڵێم قەتیش لەم بارەوە لەگەڵی نەدواوم، بەڵام چی گوتم بەراستی دەزانم. خۆ مرۆڤ دار و بەرد نییە پەرۆشی کردەوە و قسەی دوێنێ و پێرێ نەبێ. من لە ڕۆژی حەڤدەی حوزەیرانەوە بۆ وەزیر حیساب بووم، لە نێوەندی تەمووز سەفەرێکی کۆیەم کرد، شەوی یەکەمم بوو، کە سبەینێ هەڵستام دیتم ماڵەکەم پڕە لە کچی قوتابخانەکان، لەوانەی گرفتێکیان هاتبووە بەر لەو ڕۆژانەدا کە هەرا بەردەوام بوو. هاتبوون داوام لێ بکەم بۆیان چارەسەر بکەم، هەرچەند نازانم وەیا لە بیرم نەماوە خوایشتیان چی بوو بە تەواوی، بەڵام ئەوسا دەرحاڵ قسەم لەگەڵ تاهیر یەحیا کرد گوتم کچان ئابڵوقەیان داوم فریام نەکەویت ئیشم خراپە، بێ سێ و دوو بڕیاری پێویستی بۆ دەرچواندن. سەرێکی ڕانیەم دا بەپەلە خەبەرم درایێ کە خێرا خێرا بگەمە بەغدا، تومەز بڕیار درابوو وەفدێکی پیرۆزبایی لە سەرەک وەزیران و چەند وەزیرێک بچن بۆ قاهیرە بەشداری بکەن لە ئاهەنگی بیرەوەری ساڵانەی 23 ی تەموز. کە گەیشتمە بەغدا وا تێگەیشتم دیتم پاساپۆرتم نییە و سبەینێش سەفەر لە پێشە، لای تاهیر یەحیا بووم پاساپۆرتیان بۆم ساز دا و هەر ئەو ڕۆژە پێیان دامەوە بەر لە بەڕێکەوتنمان بۆ فڕۆکەخانە لە حزوور عەبدولسەلام سەرۆک کۆمار گوتم دەستم بۆ چ ڕێگا ڕانەگەیشتووە و چ پارەش شک نابەم. عەبدولسەلام گوتی من بۆت دەنێرم. لە قەسرەوە 200 دیناری بۆ ناردم کە هەر ئەوەندەشم داوا کردبوو. لە ڕێی فڕۆکەخانە پێم گەیشت، دوای گەڕانەوەمان لە قاهیرەوە بۆم ناردەوە ماڵاوایەی ماڵی ئاوابێ وەریگرتەوە. لە ئەڵقەیەکی سەرەتاکانی ئەم گەشتەدا گوتبووم کەوا لە ساڵی 1935 کاتێک بە سەفەر چوومە بەغدا و دەمی سبەینێ لەبەر سووڕانەوەی شەمەندەفەر بۆ ئێزگەی بابل شەرقی ڕۆژ کە لە دەستە ڕاستمەوە هەڵات هەموو خوار و ژوور و چەپ و ڕاستم لێ شێوا چونکە دەبوو بە پێی جوگرافیە لە چەپمەوە هەڵبێ. ئەم جارەش کە چووینە قایرە دیسانەوە تەیارەی هەرام سووڕێکی خوارد کە من هەستم پێی نەکرد لە جیاتی لە لای ڕۆژهەڵاتەوە بە بۆ فڕۆکەخانە داببەزین لە ڕۆژاواوە بۆی شۆڕ بووینەوە. دەریای سپی ناوەڕاست بۆ خۆی چووە شوێنی ئەفریقیای باشوور، سوودانیش لە مێشکمدا خولی داوە بەلای ئەوروپا. چیای موقەتەم کەوتە ڕۆژاوامان و هەڕەمەکانیش چوونە لای ڕۆژهەڵات. ماڵی سەرنجگرتن بشێوێ، ئەم خەڵکە کەسیان خۆی دانەنابوو بە شوڕتی مروری ڕۆژ و ئاسمان، تەنانەت کە لە جنوبی عەقەبەوە بەسەر دامەنی یەک لەو دوو گوێیەی دەریای سووردا تێپەڕین، بەرزاییشمان 17,000 پێ بوو، سەرنجم دایە لای باکوور، دەریای سپی ناوەڕاست لە دووری هەرە دوورەوە وەکوو خەتێکی ڕاست لە ڕۆژهەڵاتەوە بۆ ڕۆژاوا بەسەر هەورانەوە تێکشیبوو. ئەگەر نەمزانیبا دەریا لەوێ هەیە، بۆم لێک نەدەدرایەوە ئەو خەتە چییە، چونکە زۆرمان لێ دوور بوو، بەسەریدا ڕانەدەکشاین هەتا هیچ پاناییەکی لێ بەدی بکەین. جگە لەو خەتە ڕاستە. هەورەکان نزیک بوون لێمانەوە، ئێمەش لەوان بڵندتر بووین، بۆیە خەتی دەریا بە سەر ئەوانەوە ڕاکشابوو. ئەهلی ناو فڕۆکە لەو خەیاڵاتە بێ ئەنجامە ڕەهابوون، تەیارەکەمان پەروانەدار بوو لە چەشنی ڤاکاونتی چوار پەروانەیی. خێرایی فڕینی نێوان 400 بۆ 500 کیلۆمەتری سەعاتی بوو. بەرزاییشی لە چەو نەفاسە کەم بوو، بۆیە لە 17,000 پێ بەرەژووتر نەچووین. عەسر بوو سەرۆک جەمال هاتە بەخێرهێنانی فەریق تاهیر و وەفدەکە، ڕێکەوت وەها بوو کە سڕی وێنەگرتن بەسترا لەگەڵ سەرۆک. بەتاڵایی نەبوو لەو ماوەیەی کامێرا دەیبینێت منی تێدا ڕاوەستم، پاڵەپەستۆی جێگە داگرتنیشم نەکرد، دواتریش نەمویست بە تەنها وێنە لەگەڵ سەرۆک جەمالدا بگرم، ئینجا گەر یەکێک وێنەی ئەو ڕۆژە ببینێت منی تێدا نادۆزێتەوە، بەوەشدا تووشی هەڵە دێت کە ناسەلمێنێ مەسعود محەمەد لەو وەفدەدا بووە. شوێنی لێدابەزینمان قەسر الطاهرە بوو، ئەو قەسرە بەشە بنەڕەتیەکەی بە میرات مابۆوە بۆ مەلیک فاروق، ڤێلایەکی بە تەنیشتەوەی بۆ خرابووە سەری، من و چەند کەسێک لەو ڤێلایە دەنووستین. بە ڕێکەوت ژووری نووستنی فاروق بەر من کەوت. چ لەو بەشە و چ لە بەشەکەی دیکە بێت، هەرچی کەرەستە هەبوو بە دەقی خۆی و شەقڵی خۆی لە زەمانی فاروقەوە مابۆوە. لە ئەغڵەب کەلوپەلی مەلیک مصر فاروق الاول وەکو توڕە نەقش کرابوو. خزمەتچیەکان هی زەمانی ئەو بوون، پێش خزمەتیان لەو ڤێلایە کە بە زمانی قاهیرەم دواند پتر لە عادەتی خۆی بۆم کرایەوە، حیکایەتی سەردەمی فاروقی بۆ دەگێڕامەوە. گوتی ژوورەکەی تۆی تێدایت تەنها یەک شتی گۆڕاوە ئەویش ئاوێنەیەکی گەورە بە پانایی چوار پایە چوار نەفەریەکەی بەرامبەریەوە بوو گۆڕا بەو کانتۆرە. گوتی، العوضە دی کان ینام فیها فاروق. بەدەست خۆم نەبوو وەکو قافیەی کە قازی قمی پێ عەزل بوو منیش ئەوەندە شارەزاییەم لە لەهجەی قاهیرەوە بەکار هێنا و پرسیم، لوحده ولا مع الستات؟ گوتی، بقی زی ما هو عاوز. هەرچەند حەز لەم قسەیە ناکەم کە خەریکم بیکەم بەڵام لەبەر پەندێکی فەرامۆشکراوی کە تێیدا هەیە دەڵێم، چارپایەکەی کە گوتم چوار نەفەری بوو تۆ بڵێ شەش نەفەری بوو، حیکمەت لەو ئاوێنەی بە قەدەر چارپایە پان ئەوە بوو کە ساحب الجلالە ویستویەتی لە دەمی عیشقبازیدا سەیری ئەو فیلمە بکات لە ئاوێنەدا کە خۆی قارەمانیەتی. ناشبێ ئاوێنە تەسکتر بێ لە چارپایە نەکا خوا نەخواستە دیمەنی هیچ هەڵسوکەوتێکی لەیل و مەجنوون فیلم بەدەر بێت. خەڵکی دوای سەردەمی خۆیشی هەر لەبەر بەبیر هات داهاتنی ئەو حیکایەتانە هاتوون ئاوێنەیان گۆڕیوە بە کانتۆر. من کەم و زۆر لەم لایەنەوە پرسم لەو پێش خزمەتە نەکرد ئەویش هیچی نەگوت، بەڵام لزوم نەبوو بە پرسین ئاخۆر بۆ ئالیکە. لە ئوسوڵیاندا هەبوو شەو کە میوان دەچۆوە ژوورەکە یەک تەبەقە لە میوە و شەکەراتیان دانابوو، من بە مەبەست تا بڵێی بە دەگمەن دەستم دەگەیاندێ، ژوورەکە حەمامێکی لە ناوەوە هەبوو، حەوزی مەلەی تێدا بوو بە ئاوی سارد و گەرم لە یەک دەقیقەدا پڕ دەبوو، لای سەرووی ژووری حەمام بە پانایی ژوورەکە سەکۆیەکی پان بە قەدەر درێژایی باڵای پیاو کرابوو، دۆشەکەکەی و دیواری سێ لایەکەی بە پەشتەماڵ داپۆشرابوو، کە ئەگەر مرۆ ویستی بتوانێ بە گەوزێک لەم سەر بۆ ئەو سەری سەکۆکە خۆی وشک بکاتەوە. دەرگایەکی بەسەر کۆریدۆری ناو ژوورەکان دەکرایەوە، پەیکەری ئافرەتێکی ڕۆمانی لە دیوی دەرەوەی ژوورەکە بەلای دەستی ڕاستدا دوو دەستی هەڵێنابوو تاکوو پەشتەماڵ وەیا ڕۆبی حەمامت لێ وەربگرێ. لە بیرم چوو بڵێم ئەو کانتۆرەی جێی ئاوێنەی ئاوێنەکەی گرتبۆوە دیکۆرێکی وەهای پێوە بوو دەتگوت بە ئەسڵ لەگەڵ نەقشی ژوورەکە سازدراوە. قەسری تاهیرە بە جەستەم مامناوەنجی بوو لە چاو قەسر القبە و زەعفەران و رەئس التین و هی دیکەش، بەڵام زۆر شیک و جوان بوو. ئینجێکی تێدا نەبوو بێ شوێن پەنجەی هونەر، ژوورێک لە ژوورەکانی تێدا دانیشتنی بریتی بوو لە سەقافەتی فارسی بە قاڵی و تەخت و ڕەسم و ڕوباعیات و هەموو شتێکیەوە. تەنها یەک مێزی زۆر قەشەنگی نەبێ کە ڕووەکەی ناپولیۆن و 12 جەنەڕاڵی جەیشەکەی لێ چەسپ بوو یاخود لێی کوترابوو وەک وشم. ژووری دیکەی کە لە سەقافەتێکی دیکە تابلۆی هونەری زێدە بەنرخ لە هەموو ژوورەکانی هەبوو، لە دیواری ئەمبەر و ئەوبەری ناردوانە دوو ڕێگایەکەی کە لە قاتی یەکەم و دووەم تێکیان دەکردەوە وێنە کێشرابوون بە پانایی و بەرزایی دیواری نهۆمەکان ئەمما چ وێنە. جیهازی کۆندشنیان لە هەندێ ساڵۆن و ژووری دانابوو، بەڵام هێندە بە وەستایی کە ببوونە بەشێک لە دیکۆری شوێنەکەیان. ئێوارەی ڕۆژی 23 ی یۆلیا حەشامەتێکی لە ژمارە بەدەر لە مەیدانی تەحریر کۆببوونەوە، ڕەئیس جەمال سەرۆک وەیا سەرۆک وەزیرانی 34 دەوڵەتی ئەفەریقایی و عەرەبی بانگێشتن کردبوو، برا ڕەشەکان بە قەڵەباڵغی هاتبوون، قیچکە تەنگیش بوون. ڕیزی ئێمە لەو ئاهەنگەی مەیدانی تەحریردا کەوتبووە تەنیشت دوای ڕیزی هەرە پێشەوە کە هی سەرۆک دەوڵەت و سەرۆک وەزیران بوو. بەڕێکەوت کورسی من کەوتبووە دوای ئەو کورسیەوە کە بۆ مستەفا ئیسماعیلی قورئان خوێن تەرخان و میکرۆفۆنی بە تەنیشتەوە بوو. برایەکی ڕەش لەو میوانانە هات لەسەر ئەو کورسیە دانیشت کە بەتاڵ بوو، جارێ قورئان خوێن نەهاتبوو، چەندێکی بەرپرسی تەشریفات بەو پەڕی ئەدەبەوە بەو کابرایەی گوت کەوا هەر کەسە کورسی خۆی بە ناوی خۆی بۆ دانراوە گوێی پێ نەبزوت. دڕێکی لە کورسیەکە داکوتام. من لە دوایەوە پێم گوت کە منیش وەک ئەو میوانم، بەڵام بە پێویستم زانی پێی بڵێم کە ئەگەر لەسەر کورسیەکە بمێنێتەوە دەبێ لە سەرەتای ئاهەنگدا قورئان بخوێنێ. چاوێکی بڕیە میکرۆفۆنەکە و یەکسەر بۆی هەڵستا و لەگەڵ تەشریفاتیدا ڕۆیشت، دواتر لە شەوێکی میوانداری سەرۆک جەمال لە ئەسکەندەریە کە لێمانی کرد گوتی، من زۆر بەو برا ئەفریقاییانەوە خەریک دەبم و دەچمە لایان و بانگێشتنیان دەکەم، دەمەوێت تێیان بگەیەنم کە عەرەب و ئیسلام هەر ئەوەندە نین کە بە درێژایی مێژوو قوڵەڕەشیان ڕاو کردووە و فرۆشتوویانن وە یا سوخرەیان پێ کردوون. لەمەوە زانیم کابرای قورئان گرتوو هی دیکەش کە باسیانم دەبیست وەها نەسەلمێن خۆ دەنوێنن هەموو نیگایەکی چاوانیش بە توانج دادەنێن. ئەو شەوە گەلێک لە سەرۆکەکانی وەک بن بیللا و جۆمۆ کینیاتا و هیلا سیلاسی خوتبەیان خوێندەوە. فەریق تاهیریش بە ئینشای خۆی شتێکی ڕێکوپێکی نووسیبوو خوێندیەوە، بە پێی گیانی نوکتەبازی میسرییەکان کە نەختێکی لێ شارەزام و ناوناوە بەکاریشی دەهێنم، لەو شەوەدا کە جومۆ کینیاتا دەستی کرد بە وتووێژ، لە سەرەتاوە گوتی، من هێندە ساڵە لە بەندیخانەی ئیستیعمار بەسەرم برد، بوو بە چەپڵەکوتان و بە دوو میسریی چ دەستی چەپ و ڕاستم گوتن، خۆشی لە خۆی وا ئێستا سەرۆکە دەنا لەوانە بوو بکەوێتە دەست هەندێک لە ئینسان خۆرەکان دەبوو بە مەرەگە. دوای هەمان سەرۆک جەمال دەوری سەعاتێک قسەی کرد بەڵام جەماهیری میسری دەهێنایە هەژان. لە کۆتاییدا گوتی هاووڵاتییەکانم بمبەخشن چی دیکە ڕێم نییە میوانەکانم بە دیار قسەی خۆمەوە ڕابگرم با قەرز بێ. بوو بە پێکەنینێکی گشتی لە جەماهیرەوە و چەپڵە ڕێزانێکی لە حەد بەدەری بەدوادا هات. سەرۆک جەمالیش هەر بە نوکتەی مەبەست بوو. یاخود هەر بە نوکتەی مەبەست بوو، شەوی دواتر ئاهەنگێکی عیشا و گۆرانی لە یانەی هێزی چەکداران سازدرا، مێوان و نامێوان مێرگەپان و بەرینەکەی یانەی پڕ کردبۆوە. لە سەرەتاوە کەلسوم نەشیدی عەلاباب میسری گوت، کە هەڵستاین بۆ نانخواردن ڕەئیس جەمال میوانەکانی پێش خۆی یەخست، بەڕاستی دەتگوت شوانە لە دوا مێگەلە دەڕوات، کەلسوم و عەبدولوەهاب بانگێشتن کران، کەلسوم لە دەستی ڕاستی سەرۆک جەمال و عەبدولوەهاب لە دەستی چەپی هێلا سیلاسی دانیشتن. پاش نان و پات میوانە ئەفریقاییەکان ڕۆیشتن. کەلسوم ئەم جارەیان گۆرانی ئەنتە عومڕی گوت کە بەر لە حەفت مانگێک من لە قەڵادزە بووم یەکەم جار لە سەری ساڵدا لێیم 20. عەبدولحەلیم نۆرەی هات لە پێشەوە بە شان و باڵی ڕەئیسیدا هەڵگوت ئینجا گوتی نازانم لە حەفلەیەکی ست الکل دا تێیدا بخوێنێ ئایا خوێندنی خۆم دەبێتە مەتەب وەلە تەشریف؟ خەڵکەکەی ئەو شەوە کە زۆربەیان میسری بوون تێکڕا گوتیان مەتەب مەتەب واتە تەپکەیە تەپکە. لە سەرەتاوە کەلسوم نەشیدی عەلاباب میسری گوت، کە هەڵستاین بۆ نانخواردن ڕەئیس جەمال میوانەکانی پێش خۆی یەخست، بەڕاستی دەتگوت شوانە لە دوا مێگەلە دەڕوات، کەلسوم و عەبدولوەهاب بانگێشتن کران، کەلسوم لە دەستی ڕاستی سەرۆک جەمال و عەبدولوەهاب لە دەستی چەپی هێلا سیلاسی دانیشتن. پاش نان و پات میوانە ئەفریقاییەکان ڕۆیشتن. کەلسوم ئەم جارەیان گۆرانی ئەنتە عومڕی گوت کە بەر لە حەفت مانگێک من لە قەڵادزە بووم یەکەم جار لە سەری ساڵدا لێیم 20. عەبدولحەلیم نۆرەی هات لە پێشەوە بە شان و باڵی ڕەئیسیدا هەڵگوت ئینجا گوتی نازانم لە حەفلەیەکی ست الکل دا تێیدا بخوێنێ ئایا خوێندنی خۆم دەبێتە مەتەب وەلە تەشریف؟ خەڵکەکەی ئەو شەوە کە زۆربەیان میسری بوون تێکڕا گوتیان مەتەب مەتەب واتە تەپکەیە تەپکە. فەریدە تەڵتڕەشیش نەشیدێکی ئینتیباهی گوت بە کۆرسێکی پێنج شەش کەسیەوە تیاندا سەعا سوعاد محەمەد، نەجات سەغیرە، فایدە کەمال و هی دیکەش هەبوون. لە تەنیشتمی ڕاستەوە وەزیری تەعلیمی عالی عەبدولعەزیزی سەید دانیشتبوو، مرۆیەکی بەساڵداچووی باخەبەری ئەدیبی قسەزان و عالم بوو. وتوێژی خۆشمان لە بەیندا بوو، پێویست نابینم لێرەدا دووپاتی بکەمەوە، وابزانم لە موناسەبەدا لە بەرگێکی کتێبی حاجی قادری کۆیی باسی هەندێکی ئەو وتوێژەم نووسیوە. لە هەندێ گەشت و گەڕانی ناو قاهیرە کە لەلایەن حکوومەتی میسرەوە ڕێکخرابوو، خۆم دەدزیەوە چونکە حەزم لێی نەدەکرد. چووین بۆ دیتنی فابریقەی خوردە سیلاح، هەناسەم پێ سوار دەبوو، خەڵک بە زەڕڕی ڕازی نییە، خەریکی نەوەویە. خوردە سیلاح چییە من لە عێراقەوە بۆی بێم؟ بۆ خۆم ناو ناوە دەچوومە شوێنی ئەوتۆ پێشتر ناویانم من بیستبوو وەک، الجامع الازهر، کە جگە لە حەرەمی مزگەوتەکە سەرم لە رواق الاکرادیش دا. چوومە خان الخەلیلی و کافتریای گروپی و سەر موقەتەم کەوتم. بە زۆری فوئادی مەلا مەعسووم کە لەوێ دکتۆرای لە ئەزهەر تەواو دەکرد لەگەڵمدا بوو کە بۆ موقەتەم چووین، ئەویش و حاجی ڕەسوولیش کە ئەوسا قایمقام بوو هاوڕێم بوون. لە سەرکەوتندا بووین دیتم لێخوڕی تاکسی گوێی قوڵاخ بووە لە بیستنی زمانێک کە پێشتر نەیبیستووە. بە لەهجەی خۆیان پێم گوت، دی لغە الجان والعفاریت بتاعە افتح یا سمسم و اقفل یا سمسم. ئێوارەیەکی دیکەش بۆی چوومەوە. گازینۆیەکی زۆر خۆشی لێ بوو بەسەر قاهیڕەیدا دەنۆری، ئەوەندەش سارد بوو حەزم دەکرد قاپووتم لەبەر بایە. فێنکایی میسر قەرزداری بای شەماڵی دەریای سپییە. دواتر کە چووینە ئەسکەندەریە دیتم ئەوەی ناوی نەسیم البحری پێوەیە لە ڕاستیدا ڕەشەبایە، چونکە لەوانەیە ئەگەر پەنجەرە و دەرگەی بەرامبەر یەکتر بە ڕووی بەحردا بکرێنەوە ئەو نەسیمە کورسی وەربگێڕێت. شەپۆلی دەریای دەگەیاندە جادە. ئێواران کە ئۆتۆمبیل لە شەقامی کۆرنیش ڕۆیشتبایە، تەڕایی هەوا و ئەو بایە وەهای دەکرد جامی پێشەوەی فرچەی بۆ بەکار بێت وەک لە دەمی باراندا دەکرێ. لە قاهیرە جارێکیان بە ڕەسمی و جارێکیان بە شەخسی سەردانی ئەهرام و بورج القاهرەم کرد، چاک بوو گەڕانم بە یەکێک لەو سەیارانە بوو لێی نووسرابوو ریاسە الجمهوریە، ئیتر دەرگای داخراوی دەکردەوە. لە برج القاهرە لە جیاتی پارەم لێ بستێنن خزمەتیشیان کردم بە خۆڕایی. حەفلەیەکی سەفارەتی عێراقی بە شەو بوو، گەلێک کەسی ناسراوم لەوێدا دیت، بەڵام ئەوە خۆش بوو کە مەرحوم دکتۆر عەبدولڕەحمان نورجانیش بانگ کرابوو. بە ناوی کۆنە مامۆستایی زۆرم حورمەت گرت، حەقی خۆیشی بوو، چەند جاران لەو شەوە و شەوی دیکەشدا جەلال کەشکەکەی ڕانیەم دیتەوە، شەوێکیان بە سەیارەی حکوومەتی گەلێک جێگەی قاهیڕەی نیشان دام، بە پێش ڤێلای کەلسوومدا تێپەڕین، ڕەئیس ئەوەڵ ڕۆژی هاتنمان لەگەڵ سەرەک وەزیران و لەگەڵ وەزیری داخلیە، حاکم عەسکەری عام، ڕەشید موسڵیح کۆبوونەوەی تەنهای لەگەڵ کردم. دوای یەک دوو ڕۆژ سەفیرمان شوکری ساڵح زەکی کە پێشتر ناسیاوم بوو پێی گوتم ڕەئیس سەلامی هەیە دەڵێ حەزم دەکرد بە تەنها دیتبامایە بەڵام حکوومەتی عەبدولسەلام لە مەسەلەی کورد زۆر هەستیارە ئینجا ئەگەر حەز دەکا واتا من حەز دەکەم دوای گەڕانەوەی بۆ بەغدا بە ناوی ئیستیجمام سەرێکی ئەوروپا بدات و لە گەڕانەوەدا بە قاهیڕەدا بێت یەکتر ببینین. من بە لێکدانەوە بڕیارم دا وەها نەکەم، بە کورتی نە سیاسەتی کورد و نە هی میسر بە من ناگۆڕدرێن. عێراقیش کە پەیوەندی بە کورد و میسریشەوە هەیە لەوانە نییە بە دیدەنی ئەوتۆی چاری بکرێت. کەواتە دیدەنییەکەم دەبێتە شتێکی شەخسی. منیش لە مێژەوە بوو ڕوح پەرەیی و شاگەشکەییم بۆ دیدەنی پیاوی گەورە نەمابوو، ئیتر ئەم سەفەرە درۆزنە و چاوشارکێ لە کورد و عێراق بۆ چی بکەم؟ سەرۆک جەمال هەموو میوانەکانی بانگێشتن کرد بۆ عیشایەک لە ئەسکەندەریە یەکێک لە قەسرەکانی خدێوی ئیسماعیل کەوا هەتا بڵێی لە چاو خانووی ئەو وڵاتانەی من دیتوومن بە شکۆ بوو جێگەی داوەتەوە کە داوەتەکە بوو. ساڵۆنی نانخواردنی 2000 کەسی گرتبوو هەمووش دانیشتبوون لەسەر کورسی بە دەوری مێزەوە لە وتوێژدا بەرامبەر تێبینی وەزیرێکی میسری کە گوتی خدێوی ئیسماعیل دەست بڵاو بووە گوتم دەبینم کەیفتان دێت بەم قەسرە کە دەتوانن داوەتی وەها بە شکۆی تێدا بەرپا بکەن، مادام وەهایە نابێ لەم فەقەرەیە گلەیی لە خدیەوی بکرێت. ئەگەر دوای شۆرش قەسرەکەتان تێک دابایە دەشیا بیر بکرێتەوە لە لۆمەی ئەوتۆیی. ساڵۆنێکی بچووکتری لێ بوو پێی دەگوترا قاعە النجفە، سوڕەیایەکی زێدە گەورەی لە قوببەکەیەوە شۆڕ ببووەوە کە پێی دەڵێن نەجفە. نەقش و نیگای دیوارەکانی لەو پەڕی جوانیدا بوون. بە خەتێکی زۆر خۆش ناوی پاشاکان لە محەمەد عەلیەوە هەتا فاروق نووسرابوو، بەڵام نەختێک بە زەحمەت جێی ناوی فاروقی تێدا ببۆوە، چونکا بازنەیەکی بەو ساڵۆنە بازنەییە تەواو دەکرد. هەڵبەت ئەم نووسینە هی ڕۆژگاری فاروق یان دوای ئەوە، دەبێ هی فاروق بێت، چونکە بە هەمووی 12 ساڵ بەسەر لادانیدا تێپەڕیبوو. دیارە شۆرش لە خۆوە ئەو ناو شاباشانە یاخود شاباشە بە بنەماڵەی محەمەد عەلی نابەخشێت. میوانە عێراقیەکان دوو شەو لە ئەسکەندەریە ماینەوە لە ئوتێلی سان ئیستیفانۆ دابەزیبووین بەسەر بەحریدا دەنۆری شەوی دووەم لە ڤێلای ڕەسمی سەرۆک کۆمار کە لە گەڕەکی ئەلمەعمورە بوو میوانی سەرۆک جەمال بووین لەبری میسریان جگە لە رەئیس جەمال نایبەکانی رەئیس جمهور و سەرەک وەزیران عەلی سەبری و ئەنوەر سەلامە وەزیری وەرزش هاوڕێی شەرەفی تاهیر یەحیا حازر بوون. لە هەشتی ئێوارەوە تا یەکی پاش نیوەشەو ماینەوە شەوێکی گەش و خۆش ڕۆیشت. سەرۆک جەمال هەتا بڵێی ئەلماعی بوو، چ لە شێوە و چ لە ناوەرۆک هاوتای ئەوم لە سیاسی کۆن و نوێ نەدیتبوو. نەشم بیستبوو بە وتوێژ و قسە ڕەوانەی بگاتە جەمال، دەنگی مەخمەلی و ئاوریشمی بوو، هێندەی دەنگی فاروق شووشە بۆ بەر گوێ دەشلایەوە. وێنەی لە هەموو ئەکتەرەکانی میسر دڵکێشتر بوو، لە زەکاوەت بلیمەت بوو، عەیبی هەرە گەورە و کوشندەی بە خۆوەگلان و لە خۆدا نقوم بوون بوو. لە ئاست ئەو تەئمینانەی لە ڕۆژی چواردەی تەمووز بەر لە 10-12 ڕۆژێک کردبوومان ڕەئیس جەمال گوتی چ پێویست نەبوو بەو تەئمیمە ئێوە دەوڵەتی نەوتن. بابایەکی عێراقی چەند هەزار دیناری لە بانک داناوە ژیان و پاشەڕۆژی منداڵانی پێ تەئمین بکات هی ئەوە نییە حکوومەت چاوی تێ ببڕێ. گوتی من بە تەئمیمی بانکەکان 1000 ملیۆن جونەیهم لە بێگانە گل دایەوە. ئێوە 20 ملیۆن دینار لە عێراقیان دەستێنن چ کەلێنێکی پێ دەگرن. خولاسە زۆر لە دژی تەئمیمەکەمان دوا کەچی عێراق لەبەر خاتری ناسریەکان ئەو هەنگاوەی هەڵێنا. گۆیە میسری پێ ڕازی دەکات لەو ڕووەوە کە ئەمەش جۆرێکە لە جۆرەکانی یەک شکڵ کردنی میسر و عێراق بۆ هەموارکردنی ئاو و هەوای وەحدە. کۆبوونەوەیەکمان کرد لەگەڵ عەلی سەبری و هەندێک لە وەزیرەکانی بۆ دیارخستنی پێداویستییەکی عێراق هەبێت کە میسر بتوانێت جێبەجێی بکات، ڕاستییەکەی خوایشتێکمان کرد لە ڕواڵەتدا خوایشت بوو بەڵام لە ناوەرۆکدا بەخشین بوو. وەزیری تەربیە گوتی، چەند هەزار مامۆستامان دەوێ بۆ دەرسگوتنەوە لە قوتابخانە سەرەتاییەکان و ناوەندییەکان. لە حاڵێکدا هەزاران دەرچووی دارالمعلمین و معلمات و فنون و فنون بەیتییەمان هەبوو، چاویان بڕیبووە هەلێک بۆ دامەزراندنیان، ئەمەش هەر حیکایەتە ئەزەلییەکەی جووتەوەری ئیزدیواج لە شەخسییەکەی جیهانی سێیەمە کە حەزی کردووە بڵێ شەل نییە پای شکاوە. چ دەبوو بگوترابایە میسر باری ئابوورییەکەی نالەبارە پێویستی هەیە بە یارمەتیدان ئینجا هاتباین لە جیاتی ئەو مەعاشە گەورانەی کە معەلیمی میسری لە عێراقی وەردەگرت کە پتر لە دوو هێند و سێ هێندەی مافی خۆی بوو مەعاشێکی عادەتیمان بۆ هەناردبایە و چی دەمایشەوە لە فەرقەکە دوو جاران بەشی ئەو مامۆستایە بێچارانەی عێراقی دەکرد. میسرییەکی لە عێراق 100 دیناری بدەیتێ ڕازییە بە 50 دینار کە لە میسر بێتە دەستی. 50 دینارەکەی دیکەش گەلێک زیاد بوو لە مەعاشی ئەوسای دەرچووی دارالمعلمات و فنون. حکوومەتی عێراقیش نەختێکی پارە بۆ دەمایەوە. جیهانی سێیەم حەز لە نانی درۆزن و پەیوەندی درۆزن و تیجارەتی درۆزن و هەڵوێستی درۆزن دەکات، چونکە لە درۆکەدا ناز و فیز و خۆ فش هەڵێنان هەیە. لە لایەکی دیکەشەوە سەیر بکەیت لەوانەیە میللەتی عێراق کەمتر ڕازی بێ بەوەی من گوتم لە چاو زەرەرە گەورەترەکە و درۆزنەکەش. ڕەنگ بوو بگوترێ مانای چی بێ سەبەب پارە بدەین بە میسرییەکی چ سوودمان پێ ناگەیەنێت. لە گەڕانەوەمان بۆ قاهیرە بە ڕێی سەحراویدا سەرێکی مدریەت تەحریرمان دا لە ئەسکەندەریە سەرەو بن بوونی دنیاکەم بۆ چووە باری ئاسایی خۆی و دەریا کەوتەوە باکوور و ڕۆژ لە ڕۆژهەڵاتەوە سەری دەرهێنا. ئەو وەزعە خۆشە ئارامە بەردەوام بوو هەتا لە سەرەتاکانی شاری قاهیرە پێچێکمان بەرەستە چەپدا کردەوە دنیاکەم لێ وەرگەڕایەوە. دەتگوت لە پەردەی مێشکمدا فلیمێک گۆڕا بە یەکێکی سەروبن. نە ئەوسا و نە ئێستاش بۆم ساغ نەبۆوە هۆی ئەم تەقلەبازییە چی بوو. من لە ئەڵقەیەکی کۆنی ئەم گەشتەدا گوتم سەروبن بوونی دنیا کە لە هەوەڵ سەفەری بەغدام نەقش بەستووی مێشکم بوو، کاتێک کە لە گەڕانەوەدا سەردانی سلێمانیم کرد دنیاکە کەوتەوە باری یاسایی خۆی و لێم تێکنەچۆوە. کەچی لە میسر وەها نەبوو. خوێنەر لێم سەلمێنێ کە دەڵێم ئەو دەمەی لە زارکی شاری قاهێرەدا بە پێنج کردنەوە بە پێچ کردنەوە دنیاکە لە پێش چاوم سووڕا، ئا لەو چرکەیەدا کە ڕاست و چەپ و پێش و پاش جێگۆڕکێیان کرد، دەتگوت دەست و پەنجەیەکی مەوهووم هەناومی گوشی. تارماییەکیش بە بەر چاومدا ڕەت بوو، بێگومان ڕوومی سوور هەڵگیرابوو. دیاردەی ئەوتۆیی لە مرۆدا وەک بزانم سەر دەکێشێتەوە بۆ نەفس، دەبێ لە زانستی نەفسدا شی کرابێتەوە، بەڵام من بە سەریدا نەکەوتووم. ئەم دیاردەیە لە مندا زۆر ڕەگ داکوتاوە، دوور نابینم سەرسوڕکێی دەمی پەڕینەوەم لە زێ و ڕووباری بەرینیش شێوەیەکی ئەم دیاردەیە بێت. ناڕەحەت بوونم لە بەرزایی سەر شاخ و خانووی بڵند و ناو فڕۆکەش خزمی ئەم خەسڵەتەمە. هەندێ جار لە ناو نوێنی نووستندا بە خەیاڵ دەچمە سەر شاخێکی یەکجار بەرز، لەوێوە خۆم بۆ بنارەکەی هەڵدەدەم، دوای چەند سانیەیەک سەغڵەت دەبم و ناتوانم بەردەوام بم لە سەرەژێربوونەوەی خەیاڵی، بە ناچاری بیرم بۆ لایەکی دیکە دەبەمەوە. لە قاهیرە ڕۆژێکیان بە فڕۆکە چووین بۆ ئەسوان، جارێ لە سەرەتاکانی هەڵنانی بناوانی ئەسوان بوون، ئەو سەردانەی ئەسوانم زۆر نابەدڵی کرد، چونکە بریتی بوو لە کات بەفیڕۆدانێکی ئێسک قوڕس، من چیمە لە نیلێکی مەجرای گۆڕابێ بۆ هەڵنانی بەهەشت یان هەرچی بێت دەبێت. ئێمە لە عێراق دوکان و دەربەندیخانمان هەبوون، جێی گەشت و گەڕان و تێدا حەسانەوەش بوون، زیخ و بەردی بنی نیل بە من چی؟ ئەم تەرزە ناچاربوونە بۆ گەڕان و سەردانی ئێسک قورس وەهام لێ دەکات هەرچی داوەتی ڕەسمی ئەوتۆی بێت حەزی لێ نەکەم. گەڕاینەوە بۆ بەغدا ڕۆژ بە دوا ڕۆژدا ئاوا دەبوو بێ ئەوەی هیچ چالاکییەک دەرکەوێ بۆ ئاوەدانکردنەوەی کوردستان، ئەو ئەنجوومەنە 10 کەسیەی کە دەبوو ئەندامەکانیان دیاری بکرێن پشتگوێ خرا، ئەنجوومەنەکە گۆیا پرۆژەی ئاوەدانکردنەوەی دادەنا وەک کۆنە مەجلیس الاعمار بۆ هەموو عێراقی دەکرد. پاش ملەی من حکومەت خەڵکی بۆ لای دەسەڵاتداری سیاسەتی کورد دەنارد و لەوێوە ڕاسپاردە بۆ حکومەت دەهات بێ ئەوەی خەبەری من بدرێت. ڕۆژێک لە ژوورەکەی سەرۆک وەزیران لە دەمی سەردانێکی کە سەرۆک کۆمار عەبدولسەلام عارف لە ئەو و منیشی کرد، بە هەردووکیانم گوت ئێوە ئەگەر لە من ئەمین نین با یەکێکی دیکە بێت و ببێتە ئەڵقەی پەیوەندی نێوان ئێوە و کورد. ئەگەر لێم ئەمینن مانای چی بێ ئاگای من پەیوەندی بە دنیای کوردەوە دەکەن. من گۆیا هاتووم تەم بڕەوێنمەوە نەک خۆم تەماوی ببم. لەمەش پتر بەدزیەوە دەنێرن کەسانێک لە کوردان بە پارە دەکڕن گوایە بنگەی هێز لە ئۆردوگای دوژمن ساز دەدەن کەچی ئەو کەسانەی کڕیوتانن وەکو هایدرۆجین نەک بێ سەنگن بەڵکو لە هەر دەفرێک بکرێن دەفرەکە سوک دەبێت. سیاسەتی خەڵق کڕین بە درێژایی مێژوو لە باو بووە بەڵام کڕدراوەکە دەبێ نرخەکە بهێنێت. فەرموون شێخ لەتیف و عەباسی مەمەنداغا و شێخ حوسێنی حاجی سەید بکڕن. لە کۆبوونەوەیەکی دوولایی لەگەڵ وەزیری داخلیە باسی کوردێک هات کە راسپاردەی کورد و حکوومەت بە جێگەی خۆی دەگەیەنێت، وەزیری داخلیە مەتحی ئەو کەسەی کرد پێم گوتەوە ئەو کەسە یەکێکە لە زیرەک و موسەقەفەکانی کورد، خۆم لەزەت لە گفتوگۆی دەبەم بەڵام بە پێی باوەڕی خۆم هەستێکی خۆ بە کەم زانینی تێدایە لە ئاکامی ژیانی هەژارانەی تێیدا ڕسکاوە بێتە هۆی بێ ئۆقرەیی و دڵە سوڕکێ و هێلانە گۆڕی. لەو ماوەی پاش جەنگی دووەمەوە تا ئیمڕۆ ڕاوکەی لە چەپ و لە کوردپەروەری و لە حکوومەت و لە دەسەڵاتی دیکەش داناوە. ئێستاکەش کە نامە لە کوردەوە بۆ حکوومەت وە یا لە حکوومەتەوە بۆ کورد دەهێنێت و دەبات لە پێشەوە بە چەپەکانی ڕادەگەیەنێت. ئەم قسانەم لەگەڵ ڕەشید موسلح وەزیری داخلیە کرد، چونکە هەلێک بوو نەدەشیا لە دەستی بدەم، من لە خۆمەوە باسی هیچ کەسم لەگەڵ حکوومەت نەدەکرد، کە لەو جارەشدا باسی ئەو کەسەم کرد لە نوختەی بەرژەوەندی کورد و ئەمانەت و ڕاستگۆیی خۆم بوو لە ئاست کوردویستیدا کە ئەوسا ئاشتی پتر بۆ دەست دەدا. هەرچی چەپەکان بوون حەزیان نەدەکرد کورد و حکومەت ڕێک بن، هەر وەک کوردیش ئەگەر لە باری ئەواندا بایە حەزی نەدەکرد چەپ و حکومەت ڕێک بن. لەمەوە ئاشکرایە ئاگاداربوونی چەپ لە هەموو نهێنیەکی نێوان کورد و حکومەت دەیکێشایەوە بۆ پەیدابوونی کەلێن کە دەشیا نابەرژەوەندی پێدا تێپەڕێت. سەیر لەوەدا بوو کە من بە سیفەتی نوێنرایەتی کورد ئەو نهێنیانەم نەدەزانی کە چەپ لە ڕێی ئەو کەسەوە پەیتا پەیتا لە کۆشی دەکرام. وابزانم دوای ئەم گفتوگۆیە کابرا وازی لێ هێنرا، بەڵام وەعدم لە ڕەشید موسڵح وەرگرت کە هیچی خراپی لەگەڵ نەکرێت و نەشکرا. دامەزراوێکی ئەمریکایی سەر بە کەنیشتەکانی جیهانی کە KER ڕەمزی بوو، بایی دوو ملیۆن دۆلار بژێوی پێشکەش بە لێقەوماوی کورد کرد، بەڵام هەتا من نەبووم بە وەزیر و تەخویل نەکرام بۆ ئیمزاکردنی خاڵەکانی ڕێککەوتننامەی ئەو پێشکەشە، شتومەکی تەسلیم بە حکومەت نەکرد. سەفیری ئەمریکا ئاهەنگێکی گەورەی بۆ ئەو موناسەبەیە لە ئوتێلی بەغدا گێڕا، هەر لەبیرمە لەبارەی زووکردن لە گەیاندنی بژێو بە لێقەوماوان گوتم، ئەگەر بە پەڕەشووت لەو هەرێمەی فڕێ بدەن جێی خۆی دەکاتەوە. سەفیر مستەر سترۆنگ گوتی، خۆ دەبێ پەڕەشووت هەبێ ئینجا خواردەمەنی پێ فڕێ بدەین. مەبەستی ئەوە بوو بڵێ پێویستە متمانە هەبێت بۆ گەیشتنی شتەکان بە لێقەوماوان. ڕاستیشی بۆ چووبوو. هەر من ئیمزام کرد و سەرەکوەزیران بڕیارێکی لەلای خۆیەوە دەرکرد کە بە فەرمانی ئەو شتەکان دابەش بکرێن، لە ئاکامدا بەشی هەرەزۆری بژێوەکە بە پیاوی وەها درا هەم دەوڵەمەند بوو هەم قازانجی کردبوو لە هەرای کوردستان هەم دژمنی کوردایەتی بوو. ئەم ڕەفتارە زۆر کاری تێکردم، بەڵام وەک ئێستا بۆت ڕوون دەکەمەوە هیچم پێ نەدەکرا. لەو هاوینەی 1964 جارێکیان لەگەڵ لیوا عەبدولڕەحمان عارف برای سەرۆک کۆمار و سەرەک ئەرکانی سوپای عێراق بە رەفاقەتی موتەسەڕیفی سلێمانی و چەند ئەفسەرێکی گەورە لە سلێمانیەوە بە هەلیکۆپتەر چووین بۆ دیدەنی کردن لە کوردە چەکدارەکان لە ئاوایی چوارتا. ڕۆژەکەی ڕەشەبای هەبوو، تەیارەکەمان دوو جاران خۆی تێکرد نەیتوانی لە ئەزمەڕ تێپەڕێت، تومەز جیوب هەوائیەش هەبوو. جاری سێیەم زۆری لێکشایەوە، ئینجا 40 مەترێک لە شاخەکە بەرزتر بۆوە، سەفەرەکە بۆ هەوڵی یەکلاکردنی هەموو گرفتێک بوو، بەڵام وەکوو هەموو جاران نەزۆک بوو. من شەو مامەوە لە دەسەڵاتداری کوردم داوا کرد ڕێم بدات لە پێویستدا ئیستیقالە بدەم، دەستی گەیاندە کەمەرم و گوتی تکات لێ دەکەم جارێ ئیستیقالە مەکە. تا ئێستاش تێنەگەیشتم ئەم پەرۆشەی لە چیەوە بوو، بەڵام لەو دەمەدا وەها بە دڵ قسەکەی کرد کە هەموو کەلێنێکی لە ئیستیقالەم گرت و پەکی خستم. لە زستانی کۆتایی 1964 دوو سەفەری پرسەم بۆ کۆیە کرد، یەکێکیان هی حاجی جەلالی حاجی ئەمینی حوسێنی لە بنەماڵە مەیلەو کۆنەکانی کۆیە و قەدیمە دۆستی جەلیزادان بوو، وەک بزانم ئەوان لە ئێمە زووتر نیشتەجێی کۆیە بوون. لە سەردەمی محەمەدی عیسا ئاغا کە لەگەڵ غەفوریان لە ساڵی 1237 کۆچی بەر قەتل و عام کەوت، هەر لە ڕقی ئەو محەمەدی عیسا ئاغایە بەینێک کۆیان چۆڵ کردووە، دواتر بۆی هاتوونەتەوە. حاجی جەلال برای چوارەم بوو لە نێوان پێنج برایاندا دوای هەمووان بە ڕەحمەتی خوا شاد بوو. پرسەی دووەم هی مامۆستا مەلا مەعسوومی هەورامی قوتابی باوکم و جێنشینی ئەو و مامم لە مزگەوتی گەورە و دۆستی خۆم، بەر لە دەرچوونم بەرەو کۆیە بە تەلەفۆن لە سەرۆکی دیوانی قەسری جمهوریم گەیاند کەوا کارێکی شیرین دەبێ گەر سەرۆک کۆمار سەرەخۆشی لە تازیەدارانی مەلا مەعسووم بکات. قسەکە جێی گرت و قایمقامی کۆیە لە وەکالەتی سەرۆک چووە پرسیان. مەلا مەعسوم لە 1961 دووچاری بەندیخانە هات و لە 1963 ش دە مانگان دەربەدەری چێشت، ساڵێکیشی نەبرد دوای گەڕانەوەی بۆ کۆیە چووە ڕەحمەتی خوا. حکومەت لەلای خۆیەوە گلەیی هەبوو کە باری ئیدارەی کوردستان پێوەی دیارە حکومەت نییە، کوردەکەش گلەیی هەبوو کە جگە لە گێڕانەوەی مۆزەفی مەفسوڵ چی ئەوتۆ بۆ کورد نەکراوە دڵ خۆش بکات. بە ناوی دۆزینەوەی چارە کۆبوونەوەیەکی دوو ڕۆژی بە سەرپەرشتیکردنی ڕەشید موسڵح لە وەزارەتی دیفاع گیرا، چەند وەزیرێک و سەرۆکی ئەرکان و قاید فرقەکان و ئەفسەری دیکەش بەشداریان تێدا کرد. پاش وتوێژ و لێکدانەوە و هەڵگێڕاو وەرگێڕ، لێم داواکرا بچم بۆ دیدەنی کاربەدەستی چەکداران. ڕێکەوت وەها بوو بەر لەو کۆبوونەوانە لەلایەن سەفیری ئەمریکاوە داوەت کرام بۆ نیوەڕۆژەیەک کە ڕۆژی دوای کۆبوونەوەکانی بۆ دانراوە و گوتم تا ئەو داوەتە بەسەر نەچێ پێم ناکرێ سەفەر بکەم چونکا بەڵێنم داوە. لای دیبلۆماسیانیش زۆر ناخۆشە بەڵێن شکاندن بەرنامەیان لێ بشێوێنێ. ڕۆژی داوەتەکە کە تەنها من و سەفیر بە دەوری مێزێکی بچووکەوە دانیشبووین، خانووی سەفارەت هەتا بڵێی فراوان بوو، مێزەکەش هەتا بڵێی بچووک بوو، ئەمما خواردنەکە هەر باسی مەکەم. بریتی بوو لە گۆشتێکی ناو قوتوو لەگەڵ سەڵاتە، ئاوێ بێنە و دەستان بشۆ. سەر و کاسە ئاوێکیان بۆ دانابووین، هەر کاسەیە گوڵێکی تێدا بوو، دیار بوو بۆ دەست پێ تەڕ کردن بوو. ڕەفتارەکەی لای عەبدولکەریم قاسمم بە بیر هاتەوە کە چۆن بەر لە دانیشتنمان بەسەر کورسییەوە دەستێکی لە ئاوەکەی کاسەی خۆی تەڕ کرد، نەکا من بە هەڵە تەمای خواردنەوەی لێ بنێم. حەکایەتەکەم بۆ سەفیر گێڕایەوە و گوتم ئێوە بەو گوڵەی ناو ئاوەکە ڕێی ئەو هەڵەیەتان لە میوان بەستووە، گوتی ئەمما سەیر دەبێ میوان وابزانێ گوڵەکە بۆ خواردنە. لەبیرم نەماوە چەند و چیمان گوت، بەڵام لەبیرمە چ جاری ئەو داوەتە بێت و چ جاری دیکەی موناسەبان بووبێت، مستەر سترۆنگ شتێکی نەگوت لەوانەبێ لای عەبدولسەلام عارف نەیڵێت. سیاسەتەکەی بێ خوارەکە و خێچەکە دۆستی تێکرای عەرەب بوو، تەنانەت لە وتوێژدا کە باسی تەدەخولی میسری ئەوسای لە کاروباری یەمەن هاتە پێش، یەک رەخنەی لێ نەگرت و چ پەرۆشیشی نەبوو بۆ سعودیە کە بەو تەدەخولە سەغڵەتە. هەرگیزیش بۆوە نەچوو کە دەشێ سەرۆک جەمال چاوی بڕیبێتە نەوتی خەلیج. بگرە بە ئاشکرا لای سیاسەتی شۆڕشی میسری دەگرت لە ئاست ڕەجعیەی عەرەب. بایی سەری دەرزیش وشەی نەدرکاند بێنی خۆ هەڵقوڵتاندنی لێ بێت لە کاروباری عێراق، ئەوە نەبێ کە بۆ ئاشتی و لێکڕازیبوونی دادەتاشین. ئەم تەرمەیەنم لە بیرن بێ وەی قسەکان یاد بکەمەوە وەیا بابەتی دیکەی وتوێژمان بە بیرم دابێتەوە. ئەوەندەش دەزانم کە من بە تەمای هیچ شتێک ئەو داوەتەم پەسەند نەکردبوو تەنها یەک نوختەم لە مێشکدا بوو ئەویش ئایا ئەگەر لە بارێکدا کەوتمە مەترسی و گیران و خەتەری کوشندەوە دەتوانم پەنا بۆ سەفارەتی ئەوان ببەم؟ ڕووداوی 1963 م لە بیر بوو نەمدەویست دووچاری وەزعێکی وەک ئەوسا ببمەوە، لە ئاست ئەم پرسیارەدا گوتی، ئێمە لە سیاسەتماندا نییە تەمای پەناهێنان بۆ لامان لەبەر کەس بنێین، حەزیش ناکەین کەس پەنامان بۆ بهێنێ، بەڵام کە کار گەیشتە خەتەری کوشندە دەرگای لە ڕووی دەرگا لە ڕووی هەڕەشە لێکراو داناخەین. ڕەنگە قسەکانی ڕاستیەکی ڕووت بن و ڕەنگیشە پەردەیەکی دیپلۆماسیانەی بێت بەسەر مجامەلەکردن لەگەڵ مندا کە بە قسەی توێکڵدار تێم بگەیەنێ ڕەت ناکرێمەوە. من کە چوومە لای کوردەکان هەرچی ڕاسپاردەی ئەو کۆبوونەوەیەی دوو ڕۆژی بوو بە کۆمەڵەی دانیشتوانی دیوانی مەلا مستەفام ڕاگەیاند. ئاکامیشی هەر نامەی دۆستانە و قسەی متمانە بەخش بوو لەلایەن کوردەوە بۆ حکوومەت. ئەوەی ڕاستیش بێت چیدیکە لە دەسەڵاتدا نەبوو چونکە حکوومەتی عەبدولسەلام زەینی مەیلەو بەتاڵ بوو لە داخوازییەکانی کوردەواری. ئەو پەڕی بەخشندەیی و ڕەچاوکردنی مافپارێزی بەلای ئەوەوە هەرئەوەندە بوو بێ هەرا وەکو جاران بە دوو پاران خەڵقەکە لە ماڵی خۆیدا بنیشێت و مل لە کێلان و چاندن و مامڵەتی بازاڕی بنێت. مرۆ مەخلوقێکی عەنتیکەیە. بە درەنگەوە تێی دەگەیت. ڕەنگە هەر تاکێکیشی بە هەموو عومری لە خۆی نەگات. عەبدولسەلام کە پەندی وەهای لە مێشکدا بوو بە بۆ سەلامەتی کورد، ئەدی بۆچی هەمان پەندی بۆ خۆی بەکار نەهێنا لە ڕۆژی چواردەی تەمووزی 1958؟ عەقیدێکی ڕێک و پێک بوو، مەعاشێکی تێر و تەسەلی وەردەگرت، خەڵقیش لە دەشت و شار خەریکی کێڵان و پێوان و لێنان و خوێندنیش بوون، ئیتر بگرە بکوژەی بۆچی بوو؟ وتوێژی خۆمم لەگەڵ سەفیری ئەمەریکایی هەڵگرت بۆ دیدەنییەکی مەحرەمانە کە لەگەڵ مەلا مستەفا بە بەشداریکردنی دوو کەسی دیکەی بەرپرسی کورد پێکهات، چەندی بە بیرمدا هاتەوە لەو وتوێژە بۆ ئەو سێ کەسەم گێڕایەوە. لێرەدا پێشدەستی دەکەم بۆ گێڕانەوەی کورتە حیکایەتێکی مەزەدار کە پەیوەندی هەیە بەم وتوێژەوە، ئەگەر بازی بۆ بە بۆ نەهاوێژم جارێ دوو ساڵێکی ماوە نۆرەی بگاتێ. ئەوساش بە زەحمەت ڕۆژگارم بۆ هەڵدەکرێتەوە، تا زەینی خوێنەر بەرەو پاش بگەڕێ بگێڕمەوە بۆ ڕۆژانی وتوێژەکە. دواین جار کە فەریق تاهیر یەحیا بوو بە سەرەک وەزیران لە سەرۆکایەتی عەبدولڕەحمان عارفدا چەند ڕۆژێکی بەسەردا تێپەڕی ڕێکەوت وەها بوو لیوا ناجی تاڵب و عەقید ڕەجەب عەبدولمەجید بەدوامدا هاتن تا بەیەکەوە بچین بۆ یەک دوو پرسەی خوالێخۆشبووان. ناجی گوتی، دەبینم ما جابوک وەزیر. گوتم، تۆ خۆت بوویت بە سەرەک وەزیران، ما جبتنی وەزیر. ئیتر بۆچی سەیر بە یەکێکی دیکە ما جابنی وەزیر. نەختێک ڕاما و گوتی، کانت غیر ظروف. من نەمپرسی ئەم غیر ظروفە چی بوو، لە باری وەهادا ئایەتی لا تسألوا عن اشیاء ان تبد لکم تسوکم بە چاوەوە دەگرت. پاش ئەمە بە ماوەی دوو ساڵێک دیدەنی برادەرێکی وەفاکارم کرد کە بە یەکەوە لە حقوقمان دەخوێند و بە یەکەوەش وەزیر بووین، دوای منیش بە وەزیری مایەوە هەتا خۆی بێزار بوو لە سیاسەت و کەوتە باری محاماتەوە. گوتی شتێکت بۆ دەگێڕمەوە هەرگیز دەرفەتم نەبوو بۆتی بگێڕمەوە. گوتی، جارێکیان لای عەبدولسەلام بووین، سەرەک وەزیران و چەند ئەفسەرێک و وەزیری دیکەش لای بوون، ڕاپۆرتێکی بۆ هات و بۆمانی خوێندەوە لەبارەی وتوێژێکی کە تۆ لەگەڵ سەفیری ئەمەریکات کردووە. تەقریرەکە فڵانە شت و فڵانە شتی تێدا نووسرابوو کە گوتووتە برادەرەکەم چەندێکی شتێک لەو شتانەی باس دەکرد کە گوتوومە بە بیرم دەهاتەوە کەوا ڕاستە گوتوومە. تا ئەوەی وەک کە دینار خوا خورد بکەیتەوە بە درهەم و هەموو درهەمەکانی دانە دانە بژمێریت، ئەو راپۆرتەش هەموو قسەکانی منی خورد کردبۆوە. ئەو دەمە بیرم بۆ قسەکەی لیوا ناجی تاڵب چۆوە کە گوتی کانت غیر ظروف. دیارە ئەو راپۆرتە جارێ لە مێشکاندا گەرم و گوڕ بووە، بایی ئەوەی دۆستێکی وەکوو لیوا ناجی رێی نەبێ پرسێکم پێ بکا بە بوون و بە نەبوون. لێرەدا دەمەوێ خوێنەر لە دزێوی دیمەنەکە رابمێنێت، جارەهای جار گوتوومە سیاسەت کاری مەیموونە. تۆ سەیری. وتوێژێک تەنها پێنج کەس بیزانن هەموویشی بەڕواڵەت جێی متمانە بن ئینجا بە گردی و بێ کەم و کورتی لە کۆشی سەرۆکی دەوڵەت بکرێتەوە. بێگومان من و سەفیری ئەمریکا دژی خۆمان شتی ئەوتۆیی ناکەین، مەلا مستەفا ئەو زەرەرە لە خۆی نادات، دەمێنێتەوە ئەو دوو بەرپرسە تێهەڵکشیوە لە کوردایەتی، یان یەکێکیان یان هەردوویان خزمەتەکەیان کردووە. بە recorder یش کراوە، دەنا مێشکی عادەتی وەها بە سەلامەتی 20 درهەمی دینارێک دەور و تەسلیم ناکاتەوە. لەم بابەتەی ڕەفتاری گڵاو نمونەی دیکەم بیستووە لە تەجرەبەی دۆستی باوەڕپێکراو، بەڵام هێندەی ئەمیان سفت نەبووە، چونکە جەغزی خەبەرزانەکان هەڕەمەیی بووە و ژمارەیشی پتر بووە. ڕووداوێکی خۆش و شیرینی پەیوەندی بە خۆمەوە هەبێت لەو ڕۆژانەدا ئەوە بوو لە ڕۆژی 15 هەشتی 1964 لە کەرکوکەوە بە تەلەفۆن خەبەرم پێدرا کەوا کوڕی دووەمم محەمەد پێی ناوەتە ئەم جیهانە. شەوی بەرایی خەونم دیت منداڵێکی ساوا بە باوەشی ئافرەتێکی ماڵی خۆمانەوە بوو. ئافرەتەکە پێمی گوت مزگێنی خوا کوڕێکی پێداین. خەونەکە سەیر نییە چونکە ئاگام هەبوو کە منداڵێکمان بەڕێوەیە. ڕاستبوونیشی لەوەدا کە کوڕ بوو نەک کچ هێندێکی دەچێتەوە بۆ حەزی خۆم کە پێم خۆش بوو کوڕێکم بە ناوی باوکمەوە ناو بنێم. هێندێکیشی دەچێتەوە بۆ ڕێکەوت، خۆ گەر نەختێکیشی هی ڕاست بینی بێت لەوەدا نەماوە پێی بگوترێ ئەفسانە و جنۆکە پەرستی، چونکە ماتریالیستەکانی ئەم سەردەمە لە چاو ماتریالستی کۆنە مۆدێل هێندەی شێخی سەر بەرماڵ باوەڕیان هێناوە بە پەنامەکیەتی زۆر باری جیهانی گیانلەبەر و سروشتیش. چ جای مرۆڤایەتی. شەڵا زۆر نەبات مەتریالیست بەوەدا بناسینەوە ڕیشی بەردابێتەوە و تەزبیحی دوعایانی بەدەستەوە گرتبێت. جاران چەند حەزمان دەکرد مەلای منەوەر ببینین ئێستا خەریکین بەدوێ مەتریالیستی منەوەردا بگەڕێین کە لە قەپێلکی ڕەق و تەقی ماتریالیزمی سەدەی نۆزدەیەم دەرچووبێت بڵێن ئامین. نێوانی حکوومەت و کورد هەتا دەهات بەرەو ناخۆشیەوە دەچوو، باوەڕ پێکردن تەنگ ببوو، ڕۆژێک لەو ڕۆژانە فەریق تاهیر یەحیا سەرەک وەزیران لە ژوورەکەی خۆی کە بە جووتە دانیشتبووین گوتی، ڕاپۆرتێک لە کەرکووکەوە هاتووە دەربارەی شتێکی تۆ گوتبێتت، لای سەرۆک کۆمار خوێندمانەوە. گوتی من باوەڕم نییە قسەی ئەوتۆیی بکرێت، بەڵام ڕاپۆرت دەڵێ. گوتووتە گەر حکوومەت داخوازییەکانی کورد جێبەجێ نەکات، هەر لە ڕەواندز هەتا فاو دەکەینە ئاگر. گوتم، ئەبو زوهێر، قسەی ئەوتۆیی لەوانەیە نییە بە کوڕێنی بڵێم. بەڵێ گوتومە، ئەگەر وتبێتیشم دەبێ بڵێم نەمگوتووە. تۆ خۆت شارەزای تەبیاتمی، لە نیازەکانیش بەڵەدیت. ئەگەر پێت وەهایە قسەی وەها لە من ڕەچاو دەکرێت بیسەلمێنە. دەنا لە لای خۆتەوە فتی بکە. وتی بێ مجامەلە من لە هەوڵەوە ئەو ڕاپۆرتەم بە درۆیەکی بێ ڕیشە حیساب کردووە. لەو تەرزە بارەدا دەژیاین، بڕیارێک وەیا پێشنیازێک هاتە پێش کە من و سوبحی عەبدولحەمید وەزیر داخلیی ئەوسا و عارف عەبدولڕەزاقی سەرۆکی هێزی ئاسمانی بەیەکەوەمان بچین بۆ دیدەنی کوردەکان لە ڕانیە. من بە ئۆتۆمبیل چووم بۆ کەرکووک، وابزانم ئەو دوو بەرپرسە بە فڕۆکە چووبوون، لە ژووری زایم ڕوکن فەیسەڵ ئەنساری قائیدی فرقەی دووەم، چوارقۆڵی کۆبووینەوە بە دیار هاتنی دەمی لەبار بۆ فڕینمان بەرەو ڕانیە کەوا ڕەنگ بوو ئەو ڕۆژە وەیا سبەینێ بێت. دوور و درێژ قسەمان کرد، بە زۆریش عارف عەبدولڕازاق لەگەڵم دەدوا، تێکڕای قسەکان دەوری هەڵکەوتی نالەباری ئەو دەمە لە نێوان حکوومەت و کوردی چەکدار هەڵدەهات. لە ناویاندا سێ خاڵ بۆ ئێرە ڕادەگوێزم، یەکیان ئەوە بوو. لێمی پرسی، ما هو الحکم الوطنی؟ گوتم، نەکا وەڵامەکەم ئەو نەبێ کە بەتەمای شتی دیکەی لەسەر هەڵبستێنێت، خۆت وەڵام بدەوە. گوتی، الحکم الوطنی هو ادارە البلاد بواسطە ابنائها. لەمەوە بۆ هێندێ چوو کە عێراق لەلایەن کوڕانی خۆی بەڕێوە دەبردرێت، ئیتر بۆچی بشێ لە ڕووی هەڵگەڕێنەوە؟ گوتم، خۆشە ئێران کوڕی ئێرانە، بۆچی ئێوە بە پیاوی چاکی نازانن؟ بۆ شۆرشی تەموزیش چوومەوە تا بتوانم بڵێم هەڵگەڕانەوە وەیا موعارەزە بەندە بە باوەڕی خەڵق بە چاکبوون و چاکنەبوونی حوکمەوە. بەدەم ئەم قسانەوە ڕاشم گەیاند کە من خۆم حەز لە ئاشتی دەکەم و بەدەستم بێت حکوومەت و کورد لە سەعاتێکدا ئاشت دەکەمەوە. خاڵی دووەم ئەوە بوو گوتی ئیستیعمار 16 جێپی بۆ چەکداران هەناردووە لەگەڵ چەند کەلوپەلێک، گوتم پێم باوەڕ بکە نازانم و نەمبیستووە شتی وەها هەبێت، بەڵام ئەگەر ئەمە ڕاست بێت دیارە ئیستیعمار حەسقێلی لەگەڵ ئەو چەکدارانە بەکار دەهێنێت، چونکە وەک ئاگادارم تا پێی کرابێت کۆسپی بەرپێی حکوومەتی عێراقی هەموار کردووە لە تیجارەت و چەک و جبەخانە. خاڵی سێیەم ئەوە بوو لە قسانیدا گوتی احب الصراحە والوضوح، پێم گوتەوە عندک تفاؤل مسلی، چونکە سیاسەت دوژمنی پاتەوپات و ئاشکراییە، گوتیشم کاتێک لێت داواکرا ببیت بە سەرەکوەزیران نەکەی بیسەلمێنیت چونکە بەرپرسبوون دژی ئاشکرایی و سەراحەتە، گوتی من یقول راح اقبل اکون رئیس وزراء، گوتم من باب الاحتیاط اتقدم لک بنصیحە اخویە، یاخود شتێکی بەو مانایەم گوت، سەیر لەوەدا بوو دواتر زانیومەوە لەو دەمەدا کە باسی سەراحە و وزوح دەکرا شەوکەت عەقراوی لە ژوورێک دانرابوو کە من نەیبینم، نامەی هێنابوو بۆیان لەلایەن چەکدارانەوە، ئەم قسەیەشم لە شەوکەت خۆی بیستەوە. من گەڕامەوە ماڵی شێخ ڕەوفی خانەقا زۆری نەبرد تەلەفونیان بۆ کردم کە چوونی ڕانیە بەتاڵ کرا، ئەوسا نەمزانی بۆچی، دواتر مەعلومم کرد کە هاتنی شەوکەت هۆی گۆڕانی بەرنامەکە بوو، ئیتر ئەو هاتنە هەرچیەکی بەدمەوە بووبێت فەرق ناکات، لێرەدا دوو خاڵی بچووک دەبێ بێتەوە یاد کردنەوە. یەکیان ئەوەیە کە من ناتوانم بڵێم عارف عەبدولڕەزاق ئاگادار بوو لە پەنادانی شەوکەت عەقراوی لێم، دەشێ لەو دەمەدا کە قسەمان دەکرد ئەو هاتنی شەوکەتی نەبیستبێ. ئەمە دەڵێم چونکە من لە مناقەشەی گرنگدا ئەو پەڕی سەراحەتم لێ بیستووە. خاڵی دووەم ئەوە بوو کە من سەمەدی حاجی محەمەدی بەننام لەگەڵدا بوو، هەڵبەت لە دانیشتنەکەمان وەکوو گوێگر بەشدار بوو، سەمەد بە تەنسیب هاتبووە ئیعمار شیمال، لە زۆر هاتوچۆدا بە هانام دەهات، خەتەری هەڵبوونەوەی بڵێسەی شەڕ سەری دەرهێنا، موتەسەریفی سلێمانی سەید عەبدولڕەزاق سەید مەحموود ئیستیقالەی دا، وەکوو زەنگی ئاگادارکردنەوەم هاتە بەرگوێ. لە شوباتی 1965 دوو چالاکی پەلەکوتکەی ژیانم بۆ پاراستنی ئاشتی کرد، هی یەکەمیان لەلایەن چەند بەرپرسێکی باڵیۆزخانەی میسرەوە سەری هەڵدا، سکرتێری یەکەم و دووەمیان داوایان کرد بیانبینم، لە ماڵی سەمەدی حاجی محەمەد دیتنم، یەکەمیان قسەی کرد دیار بوو میسر ترسی هەبوو لە ساڵی 1965 ئیسرائیل زەبرێکی گەورەی لێ بدات، ڕای نواند کە تەنها پاڵپشتێکی میسر ئومێدی پێی هەبێت سوپای عێراقە. عێراقیش کە سەر لە نوێ بە کوردانەوە خەریک بێت میسر بە تەواوی بێ دۆست دەمێنێتەوە. پێم گوت، وەزارەت چەند وەزیرێکی ناسڕی تێدایە بۆچی نایاندوێنیت؟ چاوی فرمێسکی تێگەرا و گوتی، چوومەتە لایان و پێم گوتوون ئێوە ئەگەر بۆ خاتری میسریش شەڕ لەگەڵ کورد دەکەن، علشان خاطر مصر، مصر سیبوهم، واتە لەبەر خاتری میسر وازیان لێ بهێنن. میسرەکان دەیانویست من لە لای خۆمەوە هەوڵێک بدەم بۆ هێمنی و ئاشتی، هەرچەند من چی لە دەستم هاتبێت کردبووم، دیسانەوە بەردەوام بووم لەسەر هەوڵ و تەقەلام. لە پێشەوە مولحەق عەسکەری میسرم دیت، ئەویش پاتەوپات قسەکانی سکرتێری یەکەمی کردەوە. چوومە لای سەفیر میسر ئەمین هوەیدی، ئەویان لە سنووری دیبلۆماسی خۆی دامەزراند بێ ئەوەی ئا وەیانە دەرببڕێ کە هیچ لزوم نەبوو بەو خۆش شێرکێیە لەگەڵ مندا کە پێشتر شناسایی و وتوێژی مەحرەمانەشمان هەبوو. بەڵام خامۆش بوون لە باری وەهادا دەلالەتی ئای هەیە. چوومە لای سوبحی عەبدولحەمید وەزیری داخلیە، داد و بڕۆی میسرییەکانم پێ گوت، ئەویش نەیدەزانی چ بڵێ، پێم گوت ئێوە ناسڕین، فەرمانی سەرشانتانە لەسەر میسڕ بکەنەوە. گوتیشم فڵانە کەس چاک بزانن، هەلێکی کە ئێستا لە دەستاندایە و تێیدا گەیشتوونەتە وەزارەت، ئەگەر بیدۆڕێنن، جارێکی دیکە بە خەونیش پێی ناگەنەوە. قسەمان زۆر بوون، لە بیرمە بە دڵێکی خەفەتبارەوە گوتی، چ بەختێکی بەد بوو منی هێنایە ئەم وەزعە. بۆ خۆم لە جێیش حەساوە بووم، چ ئەرکێکی زیادەم لە سەرەوە نەبوو. خولاسە لەم چوارچێوەیە دەرنەچووین بۆ مەیدانێکی نەختێ کە ناسەی تێدا هەڵبێت. وەها ڕێک کەوت دوای یەک دوو ڕۆژ سەفیر سۆڤێتیم سەفیری سۆڤێتیم هاتە لام سکرتێرێکی لەگەڵدا بوو قسەی تەرجەمە دەکرد لە نێوان ڕووسی و ئینگلیزیدا. من یەکسەر تەنگەتاوی مسرییەکانم باس کرد، سەفیر گوتی، ئەگەر مانع نەبێ قسەکانت بە shorthand دەنووسینەوە، من زۆرم پێ خۆش بوو، چی گوتم، سکرتێرەکە نووسییەوە، گوتم میسر هەستی خەتەرێکی کوشندە دەکات لە ئیسرائیلەوە بۆی بێت، هیچ دۆستێکی بەهێزیش لە ڕۆژهەڵات شک نابات پشتی پێ ببەستێت عێراق نەبێت. خولاسە هەموو حیکایەتەکەم بۆ گێڕایەوە تا ئەوەی کە گەر سپای عێراق بە کوردانەوە خەریک بێت، ئەم دۆستەشی بۆی بە کەڵک نامێنێت، ئینجا لێرەدا ڕووی لاپەڕەیەکی مەسەلەکەم کردەوە کە پەیوەندی هەبوو بە بەرژەوەندی ئەوانەوە. گوتم، ئێوە لەو چەندین ساڵەی دواییدا بۆ میسرتان کردووە و کۆشیوە هەمووی دەچێتە هیچە، ئەگەر جەمال عەبدولناسر تێبشکێت و لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست دەست بەتاڵ دەمێننەوە. لێمی پرسی ئێمە چ دەتوانین بیکەین لەو ناوەدا؟ گوتم دەتوانن لە ڕادیۆ و ڕۆژنامەکانتاندا بڵێن ئەگەر شەڕ لە کوردستانی عێراق دەست پێ بکاتەوە ناتوانن فیدایی کوردی ڕووسیا بگێڕینەوە لەوەی بەشداری بکەن لەو شەڕە. گوتی دەترسم ئەم قسەیە بە تەدەخول لە کاروباری ژوورەوەی عێراق بژمێررێت، گوتم ئەگەر ترسی میسڕییەکان بێتە جێ ئێوە ئیفلاس دەکەن. تازە چ جێی دوو دڵی کردنە لە گومانی تەدەخول. لەمەدا مەسەلەیەکم بۆی هێنایەوە. گوتم ئەگەر ترسی میسرییەکان بێتە جێ ئێوە ئیفلاس دەکەن، تازە چ جێی دوو دڵی کردنە لە گومانی تەدەخول. لەمەدا مەسەلەیەکم بۆ هێنایەوە دواتر کە بۆ چەکدارانم باس کردەوە بوو بە هۆی پێکەنینێکی خۆشکەڵە. گوتم دەڵێن کابرایەک ویستی خۆ بکوژێت هەر ئاوی زێ هەبوو خۆی تێدا بخنکێنێ پێی گەیاندە ئاوەکە خێرا کشایەوە گوتی زۆر ساردە قۆڵنجی پێ دەکەم. ماوەی سەعاتێک و 40 دەقیقە ئەو جۆرە قسانە نووسران. دوای سێ ڕۆژ ئێوارەیەک چوومە داوەتی سەفارەتی یەکێک لە دەوڵەتەکانی عەرەبی باکووری ئەفریقا، وابزانم تونس بوو، من گەیشتمە ساڵۆنی پێشوازی مستەشاری سەفارەتی ڕووس و چەند کەسێک لە بەرپرسەکانی پێشتر نەمدیتبوون هاتنە دەورم و بە دڵ سپاسگوزاریان لەو وتووێژەی چەند ڕۆژ پێشتریان لێکردم. گوتی، هەموو قسەکان بە رالێبوونی تێکڕای بەرپرسی سەفارەت درایە وەزارەتی کاروباری دەرەوەی سۆڤیەت بە تەئیدەوە. ئەم ڕووداوە وەک بیستمەوە یەک ئاکامی هەبوو، دوای مانگێک وەیا پتر وەفدێکی حکوومەتی ئەوسای عێراق چووە مۆسکۆ بۆ ڕێکەوتن لەسەر هەندێ لایەنی ئاڵووێری ئابووری کە یارمەتیدانی تێدابێت بۆ عێراق. ڕووسەکان گوتبوویان پێویستە وتوێژ لەسەر وەزعی کوردیش بکرێت ئینجا باسی ئابووری بێتە پێش. عێراق نەیسەلماندبوو، وەفدەکەش گەڕایەوە بێ دەسکەوت. دەبێ لێرەدا بەر لە بەسەرچوونی کژی لە باری قسە لێوەکردن بڵێم سەفیری ئێران مەهدی پیراستە کە پێشتر هەر ناویم بیستبوو نەختێک بە درەنگەوە هاتە موبارەکبادی بوونم بە وەزیر. دوای چاکوچۆنی گوتی، ئەمین بم کە recorder لە ژوورەکەت دانەنراوە، ئینجا گوتی بانقەست خۆم وەخراندن لە موبارەکبادیت تاکوو کەس خەیاڵێکی بە دڵدا نەیەت کە هەبوونی نیازێکی تایبەتی لە هاتنم بۆ لات گوتی، شاهەنشاه منی بە سەفیر ناردووە کە مەعلوومە پایەم لە دەوڵەتی ئێران و لای شاهەنشاه چۆن بووە و چۆنە، هەر هەتا لە نزیکەوە پێوەندیم بە کوردەوە هەبێت، چونکە ئەریامیهر متمانەی بە هەموو کەسێک نییە لە زاری ئەوەوە و یا لە زاری حکوومەتی ئێرانەوە دەربارەی کورد بدوێت. ئیتر لەم بوارەوە زۆر قسەی کرد، هەمووی هەر بۆ دۆستایەتی ئێران و کوردی دادەبڕی، منیش لە وەڵامدا چەندی توانیم قسەم بۆ ئەو لایەنە ئاژوا کە ئێران دەتوانێ دۆستی کورد بێت لە رێی دڵڕاگرتنی ملیۆنەها کوردی ئێرانەوە. لە سنووری ئیمکاندا باسی پەنابەرەکانی مەکتەبی سیاسیشم هێنایە ناو کە حەواندنەوەیان بە شێوەیەکی حورمەتکارانە شیرنی لە زاری کورد دەگێڕێت. دکتۆر مەهدی پیراستە ناوی هەبوو، وەزارەتی داخلی ئێرانی درابوویێ کە دەزانین چ پایەیەکی گرنگە بەلای حکوومەتەکانی ڕۆژهەڵاتەوە، دەشێ من بە هەڵەدا چووبێتم، بەڵام ئەوەندەی ئەو پیاوە بۆ من دەرکەوت بایی پایە و شۆرەتەکەی نەبوو. ئێرانیەکان تەوازوعەکی زۆر بەکار دەهێنن کە واڕەنگە نەختێک لە شەخسیەتی ڕاستینەیان بشارێتەوە، لەگەڵ ئەمەشدا هی وەهایانم دیتووە هێندەی پیراستە نەدەچۆوە قەپێلک. ناوناوە سەردانی دەکردم و لە داوەتی ڕەسمیش پێیانەوە دیار بوو کە دەیانەوێ هەستی ڕەزامەندی بکەم. مولحەق عەسکەری ئێران کوڕێکی کورد بوو ناوی عیسا پیشمان بوو، کوردیەکی ڕەوانی قسە دەکرد، ناوناوە وەکوو کوردێک نەک بە سیفەتی ڕەسمی دەهاتە لام لە ئوتێل. لە قساندا دیار بوو شارەزای کوردستانی عێراقە و چۆتە سلێمانی و کۆیە و شاری دیکەی کوردیش، کەمێک خەڵکیشی دەناسی لەوانەی ناوێکیان هەبوو لە هێندێکیان میوان ببوو، بەڵام. ئەم بایەخدانەیان بە من هەر بەردەوام بوو تا دوای وەزارەتیشم لە جێی خۆیدا بۆی دەگەڕێمەوە. کێشەیەکی زل و زەبەلاحی بێ ئاکام هاتە پێش، وەکو هەورەکەی بەهاران بە گرمەگرم هات و بێ باران ڕەت بوو، ئەویش مەسەلەی مەجلیس الشورا بوو. ئەم مەجلیسە کە وا لە لایەن حکوومەتەوە ئەندامی بۆ دەستنیشان دەکران، دەبووە جێگر و بریتی بوو لە مەجلیسی نوێنەر کە لە لایەن گەلەوە هەڵدەبژێردرێن، ژمارەی ئەندامانیم لە بیر نەماوە ئەوەندە نەبێ کە لە 100 کەس پتر بوو. دوسێ ڕۆژ بە ئێوارەوە مەجلیسی وەزیران و ئەفسەری گەورە و سەرەکەرکان و کاربەدەستی زلی دیکەش بە سەرپەرشتی کردنی سەرۆک کۆمار و ئامادەبوونی سەرەک وەزیران لە خانەی المجلس الوطنی کە بنەی سەرەک وەزیران بوو کۆبوونەوەیان تێدا کرد. دوور و درێژ وتوێژ کرا لە هەموو بابەت و لایەکەوە، بە زۆری عارف عەبدولڕەزاق قوماندەی هێزی ئاسمانی قسەکەری ڕەخنەگر بوو بە جۆرێک هەرگیز لێم چاوەڕوان نەدەکرد. گەلێک بیروڕای بنەڕەتی دەربڕی وەکوو دەمەچەقۆ دەیگەیاندە سەر ئێسک. زۆر بە سەیری هەندێک لە وەزیرە سویلەکان ئەوانی زابت نەبوون پتر لە زابتەکان مەترسیان نیشان دەدا لە پەیدابوونی دەمەتەقەی نێوان ئەندامانی شورا کە بکێشێتەوە بۆ وروژاندنی خەڵکی کوچە و بازاڕ و هەرای تێدا پەیدا بێت. لە ئاست ئەمەدا عارف عەبدولڕەزاق گوتی، هەرگیز و هەرگیز خەتەر لە کوچە و بازاڕەوە بۆ حکومەت نایەت، خەتەر هەبێت لە جەیشەوە دێت. ناشێ پیاوی عەسکەری لە لایەکەوە قوماندانی فیرقە بێت و لە لایەکیشەوە لە مەجلیسی سەوری ئەندام بێت، ئیتر هەر ڕۆژێک دنیای بە کەیفی خۆی نەهاتە پێش چاو، فیرقەکەی لێخوڕێت و ئیزاعە بگرێت و بەیانی ژمارەیەک بەسەر میللەتدا بخوێنێتەوە. عەسکەری دەبێ لە سەرەک وەزیرانەوە فەرمان وەرگرێت و بێ گرفت جێبەجێی بکات، دەنا با بچێ لە ماڵی خۆی دابنیشێت. گوترا لەوانەیە ئەو ئەندامانە هەموویان جێی متمانە نەبن کە دێن بۆ مەجلیسی شورا، لێرەدا عارف قسەیەکی کرد لە دوو نوختەدا هەتا بڵێی کاریگەر بوو، گوتی، ئێمە بە پێی بڕیاری لێرە بە پێشەوە دەبێ دوای ماوەیەک لە کە قۆناغی ئینتیقال بەجێ دەهێڵین و هەڵبژاردنی نوێنەرانی میللەت بە ئازادی دەکەین، ئەوسا نوێنەر بە زەقەی چاوی هەمووتان دێت بە خۆی و بیروڕایەوە، ئینجا کە حاڵ وەها بێت لەو بارەدا دەبێ چی بڵێن، بۆ کوێ هەڵدێن؟ لە لایەکی دیکەشەوە حکوومەتێکی نەتوانێ لە نێوان چەندین ملیۆن کەسدا سەد ئادەمی بدۆزێتەوە متمانەیان پێ بکات، عەیبە بە خۆی بڵێ حکوومەت. چاکتر ئەوەیە واز لە حوکم بهێنێت. لە ئاکامدا وەها پەسەند کرا کە یەک دوو کەس لە نێوانیاندا وەزیری داخلیە لیستەیەک ئامادە بکەن بە ناوی کەسانێکی بشێ ببنە ئەندامی شورا لە ڕۆژێکی داهاتوودا بخرێتە بەرچاوی ئەو ئەنجومەنە. لەو ڕۆژانەدا خواردنی نیوەڕۆژە و هەندێ جار هی شەویشمان هەر لە جێگەی کۆبوونەوەمان ساز دەدرا، عەبدوڵا شەریف متەعەهید بوو هەتا بڵێی خواردنی نایابی دەداینێ. لە جەمێکیاندا کە چووین بۆ سەر مێزی خواردن، کورسییەک بۆ عەبدولسەلام داندرا، وەها ڕێککەوت بریانییەکی بەرقی وەکوو گوڵ سوورە بوویەوە لە بەردەمی ئەو بوو. خەڵقەکە بۆی نەدەچوون، ڕاستییەکەی پێم خەسار بوو حەزیشم لێی بوو، چوومە لای بریانییەکە و گوتم، یظهر هذا القوزی فی حما رئیس الجمهوریە لا احد یمد ایدیه علیه. عەبدولسەلام خۆی دەنگی بەرز کردەوە، عەبدوڵڵا، عەبدوڵڵا، تعال فلش القوزی. ئۆخەی سەدۆخەی عێراقیش نەحەسێتەوە. با هەر نەبێ تامەزرۆیی ئازارمان نەدا. بێ ئێوە ناخۆش زۆر بەلەزەت بوو. دوای چەند ڕۆژێک کۆبووینەوە لیستەی ئەندامانی شورا ڕێکخرابوو، کە ناوەکان خوێنرانەوە دەبینم هەرچی کوردی سەر بە حکومەتە لە ناحەزانی کۆمەڵەی چەکدار کە لە دەی شوباتی 1964 بەر لە چەند مانگێک بەیاننامەی ئاشتیان لەگەڵدا ئیمزا کراوە ئەو کەسانە بە ئەندام پاڵاوتە کراون. من پەڕگیریم لە قسەمدا نەکرد و ئەوەندەم گوت کە بەرژەوەند نابینم کەسی ئەو لایەنە بێت بۆ شورا، هەر نەبێ کوردی بێلایەن و ڕۆشنبیر هەن با ئەوان بێن. گوتیان ئەم پاڵاوتانە هەموویان لەوانەن گەر هەڵبژاردنیش عەیارە بێت دەردەچن. گوتم لەلای دیکەشی وەها زۆرن کە دەربچن کەچی ناویان نییە. تێبینیەکی ڕواڵەتی و هەستیارم دەربڕی بەوەدا کە گوتم ئەو کەسانەی لە کوردان نامزەدەن بستێک ڕێگە ناڕۆن ئەگەر مەفرەزەیەکی چەکداریان لەگەڵدا نەبێت و یا بە هەلیکۆپتەر نەبێ سەفەر ناکەن ئیتر دیمەنێکی زۆر سەیر دەبێ لە ڕۆژی کرانەوەی مەجلیسی شورادا کە یەک مزاهەرەی موسەلەح لە دەست و پاوەندی ئەو ئەندامانە بە شەقامی ڕەشیددا بەرەو کۆبوونەوەی مەجلیس بڕۆن. عەبدولسەلام گوتی چ قەیدی هەیە؟ سەرۆکی دەوڵەتەکانیش چەکداریان لەگەڵدا دەبن. بەراستی ئەمەیە مەتەڵی عەرەبی عێراق کە دەڵێ، تعال فهم حجی احمد آغا. خوا ڕەحمی زۆر بوو مەجلیسەکە لە بنەڕەتەوە بەلاوە نرا و دەردی سەری شورا بەو ئەسپرینەی لە بیر خۆ بردنەوەیە چارەسەر کرا. تێناگەم دەوڵەتە زلە پێشکەوتووەکان بۆچی چاری گیروگرفت ناکەن بە ئەسپرینی ئەوتۆیی. تۆ سەیری چەند ئاسان و بێ ئەرکە. کە گەیشتنە 1965 گومان لەوەدا نەما چی ئەوتۆ نەماوە شەڕ دەست پێ بکاتەوە، بە عارف عەبدولڕەزاقم گوت بە تەمام سەفەرێکی سەرەوە بکەم وەک دوایین هەوڵ بۆ بەلاوەنانی شەڕ. بەڵێنم دەدەیتێ هەتا یەک هەفتە مۆڵەت بێت فڕۆکە بۆمباراندمان نەکات؟ گوتی دوو هەفتە مۆڵەت بێت. گەڕامەوە کۆیە بۆ سبەینێ چوومە قەڵادزە چەند ڕۆژێک مامەوە، لە هیچ لایەکەوە بای کونە دەرزی ڕووناکایی دیار نەبوو. ڕاستەکەی من خەریک بووم بزانم باری ڕاگوێستنی ماڵەکەم بۆ ناو شاخ و داخ چۆناوچۆنی دەبێت. بە هەمەحاڵ کە گەڕامەوە کۆیە، ڕێوبان وەها تەندرابوو تێپەڕینی ماڵی من لەوانە نەبوو چاو لێ بە سەهوو بچێت. سەری خوێنەر نەیەشێنم هەموو ئازار و نیسان و 12 ڕۆژی مایسیشم لە کۆیە بەسەر برد. لە هەفتەی یەکەمی مایس خەبەرم پێگەیاندرا کە بروسکەیەکی حکومەت هاتووە لیستەی گومان لێکراوانی بە ئیدارە و ئەمن گەیاندووە یەکەم کەس منم دووەم شێخ حسامی تاڵەبانی سێیەم و چوارەم دوو خوشکم کە سرە گەیشتە ئافرەت مانەوەم لە کۆیە بێ کەڵک بوو. چەندی سەرمان هێنا و برد ئیمکان نەبوو ئافرەت و منداڵ بە پێیان بۆ ماوەی دوو سەعات ڕێگە بڕۆن بە شەوی تاریک هەتا دەگەنە وڵاغ و پێی بڕۆن بۆ ناو شاخ و داخ یەک ڕێگە هەبوو کەوە بە ئۆتۆمبیل لە کۆیە بە ناوی سەفەری بەرەو بەغدا دەربچین لەو لای دێگەڵەوە بە ڕێگەی دەربەندی گۆمەسپاندا بابدەینەوە بەرەو لای ڕانیە. ئەوساش دەبوو ئەو ئۆتۆمبیلانەی ئێمە ڕادەگوێزن جارێکی دیکە ڕوو نەکەنەوە مەڵبەندێک کە دەسەڵاتی میری تێدا بێت. پارەم نەبوو ئەو ئۆتۆمبیلانە بکڕمەوە، ویژدانیشم لێی نەدەسەلماندم خەڵق لە پێناو بەرژەوەندی خۆمدا دووچاری سەغڵەتی بکەم. هیچ چار نەما غەیری ڕاگوێزتن بۆ بەغدا. لە سێنزەی پێنجی 1965 بەرەو بەغدا لە ڕێی کەرکوکەوە ڕۆیشتین، لە چواردەی پێنج گەیشتینە بەغدا، چەند ڕۆژێک لە ماڵی سەمەدی حاجی محەمەدی بەننا مێوان بووین، هەتا خانوویەکمان لە مەنسوور بەکرێ گرت، ژمارەمان 18 کەس بوو، خوا بەرەکەتی باوێتێ. ڕۆژی پانزەی پێنج چوومە لای فەریق تاهیر یەحیا سەرەک وەزیران هەر بە زمان و بێ هیچ ڕەسمیات ئیستیقالەم دا و گەرامەوە ماڵەوە. ئەو ڕۆژەی من کۆیەم بەجێهێشت، دوای دەرچوونم لە شار حکوومەت پێوەر بوو بە گرتنی خەڵق، پێشتر یەک دوو جار بە دوا فیرار و مەشبووهدا شار تەفتیش کرا، هەر جارە لە لایەن ئامر فەوجەوە چەند حەرەسێک لە بەر دەرگای ماڵەکەی من دادەنرا، نەوەک گرووپی تەفتیش ماڵەکەم نەناسن و بە سەهوو بۆی بێن. هەر جارە هەندێ لەوانەی بە ترس بوون لە خۆیان دەهاتنە ماڵەکەم هەتا تەفتیش بە سەر دەچوو. بۆردومان و تۆپباران دەستی پێ کردبوو بەڵام لە لای ناوچەی ئێمە حەڕەکات نەبوو. لە بەغدا ماڵەکەم موراقەبەی بەسەرەوە نەبوو، تەلەفۆنی حکوومیشیان بۆ دانابوو جگە لە هی شەخسی، هینەکەی مەحکوومی کە هەرگیز بەکارم نەهێنا هەندێ ڕۆژ لە ئیشدا بوو، واتە مومکین بوو بەکار بهێنرێت هەندێ ڕۆژیش لە ئیش دەوەستێنرا. وەها بزانم ئەم شلە پەیتەیان بە نیازیەوە بوو کە ئەگەر بمەوێ بتوانم لە ئیستیقالەکەم بگەڕێمەوە بۆ وەزارەت. بە تەلەفۆنی حکوومەتی یەکسەر لەگەڵ سەرۆک کۆمار وە یا سەرەک وەزیران ئەو پەیوەندیە مومکین بوو، بە درەنگەوە هاتن و تەلەفۆنەکەیان هەڵگرت، سێ مانگ دوای ئیستیقالەکەم لە ڕۆژنامەی الوقایع مەرسومی ئیقالەم بڵاو کرایەوە. ئینجا تەلەفۆنەکەش هەڵگیرا. بەڵام ئیقالەکە لە پانزەی پێنجی 1965ەوە حیساب کرابوو، نەکا مەعاشی ئەو چەند مانگەم بکەوێت. مەعاشی مارت و نیسان و نیوەی مایسیشیان بە درەنگی درەنگەوە بۆ سەرف کردم. نە فلسێک داهات، نە فلسێک مەعاش، نە هیچ کەسب و کار، بە کۆمەڵێک خێزان و میوانی بێ ئەژماریش یەک ساڵ و حەفت مانگی هەرە سەخت و سەغڵەتی ژیانم بردە سەر. لە ڕۆژی کە تەکلیفی وەزارەت کرام ئەو ڕۆژە ڕەشەم لە بەر چاو بوو، دەمزانی وەکوو ماسی بیاوم لێ دێت، چونکە مومکین نەبوو چاو ببڕمە فلسێکی حەرام. لە لایەکی دیکەشەوە بێتەلی چەکداران زۆر بێ ئینسافانە شتێکی لەبارەی ئیستیقالەکەمەوە بڵاو کردەوە، هەر لەگەڵ مندا کراوە. وابزانم لە ژێر سەرناوی ئیستیقالە علی مراحل شەکری شکاندبوو، بەرپرسێکی حیزب یەدوڵڵا هاتە لام ئەو مەسەلەیەم لە رووی دا، زۆر بە سەیری گوتی ئێمە دەبێ وەها بڵێین چونکە نازانین خەڵق چیمان پێ دەڵێ. ئیستیقالەت بڵاو نەبۆتەوە، هەرچەند دەشزانین ئیستیقالەت داوە. گوتم تۆ لەسەر قسەی خەڵق رانەوەستاوی بۆ هیچ شتێک، کەچی لە ئاسمندا راستیش بڵاو ناکەیتەوە. حکومەت ئیستیقالە بڵاو ناکاتەوە وا من ئامادەم ئێستا ئیستیقالەکەت بۆ دەنووسمەوە بەو تاریخەی کە تێیدا ئیستیقالەم کردووە بینێرە لە بێروت بڵاوی بکەوە بە هەر شێوازێک کە خۆت پەسەندی دەکەی ئەم حیکایەتانە هەتا لە ئەیلولی 1965 قالەکەم بە تاریخی 15 پێنج بڵاو نەکرایەوە هەر بنێشتۆکەی زاران بوو. باوەرم نیە شتی ئەوتۆیی لە کەس ڕوویدابێت، هۆیەکەش دەچێتەوە بۆ دڵسافی خۆم کە هیچ پێچ و پەنام نەبووە. پیاوی سیاسی زۆر خەندەقان بە دەوری خۆیەوە هەڵدەخەنێ کە ساچمەی ناحەزانی نەگاتێ. برادەری نێزیکم کە هاتوچۆی ماڵەکەمی دەکرد حیکایەتی تەلەفۆنی حکوومی و بڕان و کرانەوەی بە خەڵقەکە ڕادەگەیاند بە تەعلیقاتی خۆیەوە کە گوتبووی خۆی دەڵێ ئیستیقالەم داوە تەلەفۆنی ڕەسمیشی هەر لە جێی خۆیەتی. لە وتوێژدا برادەرێکی دیکەم دواندمی تا گەیشتینە ئەوەی کە گوێم کە گوتم فڵانە برادەرم قسەی وەها وەها لەبارەی منەوە بە خەڵق ڕادەگەیەنێ. گوتی کە ئاگاداری ئەو حاڵەتەیت بۆچی وەکو جاران لەگەڵیدا ڕادەبوێریت؟ وتم کابرا حەز دەکا بە جۆرێک لە جۆران سەنگێک بە خۆی بدات، خۆ دەستی ناگاتە کەسی ئەوتۆ خۆی پێ هەڵبداتەوە من نەبم، کە منیش سەر دەسەڵاتم نەبێ چاکەی پێ بگەیەنم، هەر نەبێ ئەو هەلەی بدەمێ بە باسی منەوە خودنمایی لای خەڵق بکات و نەختێک نەفسی بحەسێتەوە. سەفارەتی ئێرانی لە ڕێی عیسا پیشمانەوە پەیوەندی ئەحواڵپرسی پێوەم نەبڕایەوە، ناوناوە سبەینێی زوو سەری لێدەدام، لە وتوێژدا باسی ئەو کۆمەڵەی مەکتەبی سیاسی کرد کە لە ئێران پەنابەرن ئەوانیشی لەسەر حەق دەزانی بەرامبەر هێزی چەکداری کورد. هێشتا عەبدولسەلام بەرحەیات بوو، پێشمان لە زاری مەهدی. پیراستەوە پێمی ڕاگەیاند کە حکومەتی شاهنشا ئامادەیە بە میوانت قبوڵ بکا لە ڕوتبەی وەزیر. هەر کاتێک ویستیت بچی بۆ تاران بە خۆت و ماڵەوە هەموو شتێک بە دروستی بۆتان سازدراوە. ئەمەی گوت بە سەراحەتیش گوتی کە سەفیر و هەمووشمان دەزانین باری ئابووریت لە بەغدا زۆر لاسەنگە، مۆڵەتم خواست بۆ چەند ڕۆژێک کە تا دەتوانم وڵام بدەمەوە. پرسم بە بابا عەلی شێخ مەحموود کرد گوتی فڵان، بە خراپی نازانم بچیت. ئەمانە ئەگەر بێ حورمەتییەکیان لە نەزەر دابایە تەکلیفی یارمەتیان دەکردی کە لێرە بتدەنێ. زۆریشیان کردووە لەگەڵ خەڵق. باوەڕم هەیە لە چوون پەشیمان نەبیتەوە. بەغداش بۆ تۆ لەم وەزعەدا زۆر بە ئەرکە. ڕاستیەکەی من بڕیاری خۆم لەگەڵ خۆمم دابوو کە چی دەکەم و چی دەڵێم، بەڵام ویستم بزانم ئایا چوونم بۆ دەرەوە بە هیچ جۆرێک عەیبی لێ دەگیرێ؟ کە عیسا هاتەوە لام پێم گووت من بە مەرجێک دێم ئەویش ڕێم بدەن بە ڕەهایی هەوڵ بدەم بۆ ئاشتکردنەوەی مەکتەبی سیاسی لەگەڵ کوردی چەکداری دیوی عێراق. تێم گەیاند کە من مەبەستی شەخسیم لە هیچ شتێکدا نییە، دەمەوێ کورد بحەسێتەوە، هەتا دووبەرەکیش بەردەوام بێت حەسانەوە مومکین نییە. ئەمەم لەگەڵ عیسادا گوت، لە قوڵایی حیساباتیشمەوە بۆ ئەوە دەچووم کەوا کاتێک حکوومەت با بداتەوە بۆ ئاشبوونەوە، ئەوساش ئەگەر مەکتەبی سیاسی لە دەست ئێراندا بێت حەسانەوە وە زەحمەت دەکەوێ. عیسا دوای چەند ڕۆژێک هاتەوە لام، گوتی دکتۆر پیراستە دەڵێ بۆ قبوڵکردنی ئەو مەرجە موافەقەی تاران پێویستە، ڕەنگە دوو هەفتەیەکی بوێت هەتا لەوێ وەڵام دێتەوە. کارتی داوەتیشی بۆ هێنام کە بچم بۆ ئاهەنگی دوعاخوازی خۆی لە دۆستانی عێراقی بە بۆنەی بەسەرچوونی خزمەتی وەک ملحق عەسکەری. داوەتەکەش لە سەفارەتخانە بەرپا دەبوو، ڕاستەکەی حەزم نەکرد نەقڵ بێت، چونکا باوەڕم هەبوو کە وەکوو کوردێک تێدەفکرێت. گوتم ئەی چۆناوچۆنی خەبەرم پێ دەگات؟ گوتی بەردەستێکی خۆم کە ئەویش کوردە دەبێتە جێنشینم تا ملحەق خۆی دێت، ئەو بەردەستەم وەکوو خۆم هاتوچۆ دەکات و چی لە منی ڕادەپەرموویت ئەویش وەهایە، ناویشی مەنسوورە. شەوی داوەتەکە لە میعاددا چووم زۆریان بەخێرهێنام، عیسا وازی لە ئیستیقبالات هێنا، لەگەڵم خەریک بوو کۆمەڵێک تازە میوانی تارانی هێنان شناسایی پێکردین و بە زیادەوە باسی فارسی زانیمی کرد. سێ بەشی زیاد بوو. بەو خەڵقەم گوت هەر ئەوەندەی لێ دەزانم کە ناشارەزاییم بە فارسی ئاشکرا بێت. من عیسام نەدیتەوە، لە یاداشتێکی دەستنووسی عەزیزیا ملکیم خوێندەوە کە کاتێک لە شەستەکان چۆتە تاران و بەینێک بە گرتوویی ماوەتەوە تێگەیشتووە کە فەرماندەیەکی گەورەی ساڤاک خەریکی بووە قسەی لێ وەربگرێت دژی عیسا پیشمان بە نیازی تێوەگلاندنی عیسا بۆ هەندێ نیازی گڵاوی خۆی. بەڵام عەقید عەزیز هیچی نەدرکاندووە دژی عیسا، بیستم لە ئەسپ کەوتووە و بەینێک خەستەخانە نشین بووە، دواتر نازانم چی لێ هاتووە. حکوومەتی عەبدولسەلام عارف بە ی توانای خۆی تێکۆشا بۆ هاندانی خەڵق بەرەو لای خۆی بە تایبەتی کوردی خاوەن نفووز تا ئەوەی کۆبوونەوەیەکی گشتی زۆر فراوانی لە پیاوە ئایینییەکان پێکهێنا لە زستانی نێوان 1965 و 1966. من لە ماڵەوە گوێم گرتە گوتەی خەتیبەکان ماڵم حەقە یەکێکیان شتێکی لە دوو لێوە دەرنەچوو عەبدولسەلام کەیفی پێ بێت. دەڵێن خوا لێخۆشبووی مەلا ساڵحی کۆزە پانکەیی لە دەمی سڵاو لێنەکردندا بە عەبدولسەلامی گوتبوو هەر دڵۆپە خوێنێکی بڕژێت تۆی تێدا بەرپرسیاریت. بێ ئەوەی ناو بهێنم دوو نمونەی مامڵەت کردنم لەگەڵ کاروباری ئەم دنیایە بێ سەر و پێیە بۆ خوێنەر دەور دەکەمەوە کە دەچنەوە بۆ دەمی دوای دەرچوونم لە وەزارەت. خەڵکێکی زۆر لە خێرەومەندی ناوچەکدارەکان و لە کوردی بەغدا و غەیری بەغداش هەتا بڵێی ناحەزایی خۆیانیان دژی من و بوونم بە وەزیر دەردەبڕی. خۆ منیش دژی وەزارەتەکەم بووم. لە ناویاندا یەکێکی دۆست و مەیلەو خزم هەبوو کە بە ئەسڵ لە سەر قۆناغی پێش تەمووز و پێش یانزەی ئەیلوولی 1961 حیساب دەکرا. ڕۆژێکیان منی گەیاندەوە ماڵەکەم لە مەنسوور کەوتینە قسەی ڕاز و نیاز و ڕەخنە و گلەیی، بە هەلم زانی پێم گوت من دوو جاران بە هانات هاتووم لە دوای شۆڕشی تەمووز، ئەمە شتێکە دۆستایەتی و تێڕادیتن داخوازی دەکات لە مرۆ. تۆ هاتیت وەکو ئەوانەی بە تەمای پایە و پلەی سیاسی بوون لە پاشەملە زەبری خۆت وەشاند. ئەمە شتێکە لە مێژوو ڕوویداوە بە زۆریش ڕوویداوە کە هی لە تۆ مەزنتر دوای بەڵێنی ئەمانەت زەبری لە پیاوی لە من گەورەتر داوە. ئەوەی گلەیی من لە ئاستۆدا بە خەبەر دەهێنێ، مەسەلەی وەفا و خزمایەتی و برادەری نییە، شتێکی دیکەیە بەندە بە خۆتەوە. تۆ دەبوو لەوە زیرەکتر بیت کە نەزانیت جارێ نۆرەی تۆ نەهاتووە ببیتە وەزیر. لادانی من سوودی تۆی تێدا نەبوو. برادەرەکەم نەختێک لە پشت سوکانی سەیارەکەیەوە ڕاما و گوتی، تۆ هەر لە لایەکەوە سەیری دونیا دەکەیت. گوتم، لایەک و دوو لا مەبەست نییە. دامنا من سافیلکەم، دیسانەوە مانی من زەرەری تۆی نەبوو، لادانیشم بۆ تۆ بە قازانج نەدەگەڕا. مامڵەتی دووەم هەر لەم بابەتەیە، پاشتر مەودای بۆ پەیدا بوو، لە دەمی پشووی ئاشتییە کورتیلە و درێژەکاندا کە لەلایەن چەکدارانەوە کەسانێک دەهاتن بۆ بەغدا و من بە یەکێک لەوانەوە خەریک دەبووم کە بیبینم و داوەتی بکەم، ئەو کەسە لە کۆنە دۆستەکان و بنەماڵەشی لە قەدیمەوە دۆستمان بوو. دوای دوو سێ جار لەو پێوە خەریک بوونەم سەمەدی حاجی محەمەد پێی گوتم، تۆ هێندە خەریکی ئەو کەسەی کەچی ئەو لە ئاستۆدا پاشەملە وەها پیاو نییە. گوتم بێئاگا نیم، بەڵام هێندێک پێوەندیم هەیە لە ژیانماندا لە ژیانماندا هی ئەوە نین چاویان پێدا بگێڕینەوە، هەتا ئەو تەرزە کەسە لە خۆوە پەیوەندیەکە هەڵنەبڕێتەوە من نایپسێنم. بگەڕێمەوە بۆ ڕەچەی گەشتەکەم، ئەو مەنسوڕەی باسم کرد دوای دوو هەفتە سبەینێیەکیان هاتە لام لە بارەی چوونم بۆ تاران گوتی وەڵام هاتۆتەوە دەڵێ زۆرمان پێخۆشە بەخێری بهێنین بە دەرەجەی وەزیر بەڵام دەرفەتێک نابینین بۆ ئەو هەوڵەی بە مەرجی دانابوو بۆ هاتنی. دوای ئەو وەڵامە جارێکی دیکە باسی چوونە تاران نەهاتە پێش بەڵام لە کاتی موناسەبەی ڕەسمیدا کە بانگهێشت دەکرام تێیان دەگەیاندم کە لەبیر نەکراوم ئەویش لە ڕێی زێدە خەریک بوونی هەندێ لە کاربەدەستانیان پێمەوە. ئەوسا داوەتی سەفارەتی ئێران خەڵقێکی زۆری لێ کۆدەبۆوە. جارێکیان یەکێک لە بانگکراوەکان وابزانم کەریم مراد خاوەن کتێبخانەی مەکنزی بوو. لە دەوری مێزی نانخواردن بووین گوتی، سەیری ئەو بەری مێزەکە بکە، کابرایەکی سەرزلەی بەخۆوە خەریکە بە چالاکی نان دەخوات، ئا ئەمە شەعبان بیمخە کە حوسێن فاتمی وەزیری دەورانی دکتۆر مسەدەقی کوشت. لەو کاتانەدا کە بەهۆی وەزارەتەوە و دواتر کە ماڵم گوێستەوە بۆ بەغدا ژیانم کەوتە غەریبی و کەوتە بارێک پتر لە عادەت خەڵق بناسم و بشناسرێم، لەگەڵ بەشێکی زۆری سەفیری دەوڵەتەکان مەرحەبای گەرموگوڕم بۆ پەیدا بوو، بەڵام من بەلای خۆمەوە هەنگاوی زیادم بۆ ئەو دۆستایەتیانە هەڵنەدەهێنا. لە نێوانیاندا سەفیری هیند سەعادەت عەلی خان و سەفیری سوید کە ناویم لەبیر نەماوە و سەفیری ڕووس دکتۆر نیکۆلایف پتر لە هەمووان گەرم و گوڕ بوون. هەرچی سەفیری ئەمەریکایی بوو لە کولانەی سیاسەتەوە لێم نزیک دەبۆوە. سەعادەت عەلی خان موسڵمان بوو، بنەماڵەکەی لە وڵاتی خۆی ناودار بوو، خێزانەکەی کە ئەویش لە بنەماڵەیەکی گەورەی موسڵمانی سەرووی هیند بوو، خاتوونێک بوو بەڕاستی شاژن، ڕێکەوت وەها بوو سەفەری کەرکوکم کردبوو لە کتێبێکی تورکی قاموس الاعلام لای شێخ رەوفی خانەقا دەخوێندبوومەوە، شاعیری گەورەی سەدەی نۆزدەیەمی مسڵمانی هیند باپیری ئەو ئافرەتە دەرچوو. چەند نموونەیەک لە شیعرە فارسیەکانم هاتبوونە بەر، کە گەرامەوە بەغدا داوەتی ئاهەنگی یەکەم ڕۆژی هەفتەی فیلمی هیندی کرابووم، کە چووم بۆ ئاهەنگەکە سەعادەت خان بردمیە لۆجی تایبەت بە خۆی و خێزانەکەی، لەگەڵ موبارەکبادی ئاهەنگەکە خەبەری ئەو شاعیرە مەزنە و وێنە و شیعرەکانیشم کردە دیاری بۆ خۆی و بۆ خێزانەکەی، ئەم ڕێکەوتە یەکجار خۆش بوو بۆ ئەوان و بۆ منیش. سەعادەت خان نەقلی فرەنسە بوو زۆری نەبرد بیستم مردووە بەداخەوە. سەفیری سوید جگە لە داوەتی ڕەسمی ناوناوە بۆ ماڵەکەی خۆیشی داوەتی دەکردم و لە زۆر شتی ئەم جیهانی دیبلۆماسی دەگەیاندم تەنانەت گوتی هەرچی دەست و پاوەندی ئەم سەفارەتە و زۆربەی سەفارەتەکانی ڕۆژاوا هەن پیاوی سەفارەتی ئەمەریکان ئەوانیش مزەیان دەدەن. سەقافەتی ئینگلیزی بوو، لە وتوێژدا وەها دەبوو کە من وشەیەکی نالەبارم بەکار دەهێنا بێ ئەوەی بمشکێنێتەوە قسەکەمی دووپات دەکردەوە بە وشەی ڕێکوپێک. جارێکیان من هاندیکاپم بەکار هێنا ئەو قسەکەمی گوتەوە بە، میسادڤانتاج، لە جیاتی ئۆف هیس هێد ئەو مینتالی سیکی گوت. دکتۆر نیکۆلایڤ مرۆیەکی خۆش خوڵق بوو، هەموو دەم گرژینەوەیەکی بە سەر ڕوانەوە بوو تا ئەوەی سەفیری چیکۆسلۆفاکیا لە داوەتێک بووین کە دکتۆر نیکۆلایڤ لە دەرگاوە هاتە ژوور گوتی smiling ambassador هات واتە ئەوە سەفیری لێو بەخەندە هات. دوای ئەو بە دەقیقەیەک سەفیری کوەیت هات ئەم جارە ئەمن گوتم I smell money واتە بێنی پارە دەکەم. شەوێکیان داوەتی سەفارەتی چیکۆسلۆفاکیا بووین، دکتۆر نیکۆلایڤ جودای کردمەوە گوتی، دەوێریت داوەتم قبوڵ بکەیت لە ماڵەکەم بە وتووێژ لەبارەی کوردەوە، گوتم، بۆ کورد هەتا جەهەنەم بەدواتدا دێم. نەشم گوت بەهەشت چونکە باوەڕت پێی نییە. دوو مانگێکی پێچوو ئینجا داوەتی کردم ئیتر نازانم ئەو وەخرانە هی ئەوە بوو هەتا پرسی بە خارجیەی خۆیان کرد و ئیزنی وەرگرت یاخود پێشتر ئەو ئیزنەی هەبوو بۆیە توانی ئەو پێشنیازە بکات. خوێنەر مرخی خۆی لە تەماعاتی زەمانی قەیسەر خۆش نەکات. ئەشەدوبیللا لە کاڤیار و ڕۆنەکەرە و سەموون بەولاوە هیچی دیکە نەهاتە بەردەممان. بەڵام قسەکانمان خۆش بوون، هەرچەند بە دەگمەن نەبێ باسی سیاسەتی تێدا نەکرا، دکتۆر نیکۆلایڤ لە سەرەتای دانیشتنمان دەهات و دەچوو بۆ لای ژوورەوە و دەهاتەوە بێ ئەوەی خزمەتچی لەو ناوەدا دەرکەوێت. گوتی، چونکە من سەفیری دەوڵەتێکی پرۆلیتاریم، بۆیە خۆم بە خزمەتەوە خەریکم لە جیاتی خزمەتچی. گوتم، جەنابی سەفیر، من بە دڵ لەگەڵ پرۆلیتاریام، بەڵام ئیشتیهام بۆرجوازیانەیە. دکتۆر نیکۆلاڤ کە گەڕایەوە بۆ مۆسکۆ چەند ساڵێکی بەسەردا تێپەڕی خەبەری مەرگیمان پێگەیشت. جارێکیان لە موناسەبەی بەسەرچوونی خزمەتی سەفیری تورکیا، سەفیری ئەمریکا داوەتێکی کرد بە هەموو 30 کەسێک بۆی بانگێشتکرابوون، لەمانە تەنها پێنج عێراقی بوون، هەر منیش تیایاندا کورد بووم. پێدەچوو سەفیری تورکیا خۆی ئەو ناوانەی هەڵبژاردبێت، کژەکە زستانی نێوان 1966 و 1967 بوو. من و سەفیری ئەمریکا و سەفیری سۆڤیەت بە یەکەوە ڕاوەستابووین، هەردووکیان پرسیان ئایا مومکین نییە کورد و حکوومەت ڕێک بکەون؟ گوتم، ڕێککەوتنەکە مومکینە، بەڵام ئێمەی خۆرهەڵاتی خۆمان موستەحیلین، مومکینیش کە بەند بوو بە نامومکینەوە، دەبێتە نامومکین، لەگەڵ ئەمەشدا من دوو کەس دەناسم لە دەستیان دێت شەڕەکە بگێڕن بە ئاشتی. گوتیان کام دوو کەس؟ گوتم، تۆ و تۆ. دەستم بۆ هەردووکیان درێژ کرد، ئەو دیبلۆماسیانەش براینە، وەکوو ئێمە ئادەمیزادن حەز بە نوکتە دەکەن. ڕۆژانی ساڵی 1965 تێدەپەڕی و من بە دەست گوزەرانەوە سەغڵەتتر دەبووم، کەسیش ئاگای لە دەردی کەس نییە، لە خۆم بەولاوە کە بە پێی خۆ بەرپرس زانین دەچمە ژێر ئەرکی ئەوانەی بە دەورمەوەن و یا چاویان لە دەست و قاممە بزانن چیان بۆ دەکەم. لە نمونەدا دەڵێم هاوینی 1964 لە هاوینهەواری پیرمەم کۆبوونەوەیەکی سەر بە مەعاریفی کورد گیرا و مامۆستایانی کارگێر و هی خاوەنڕای لەگەڵ موتەسەڕیفەکانی ئەو لیوایانەی کوردنشین بوون تێیدا بەشدار بوون. لەو دەمەدا هەنگاوم هەڵێنا بۆ پێپیلکەی ئەو خانوەی تێیدا کۆ دەبووینەوە، ئافرەتێکی ڕەشپۆشی خۆڵ بەسەر ئامێزی لێدام، دەستی کرد بە گریان، دەرچوو دایکی ئەو موەزیعەی پۆستەی کۆیەیە کە لە بۆمباردمانی سبەینێ 11 ئەیلولی 1961 لە ڕێی تەقتەق خۆی و یەک دوو خەیاتی سلێمانی کوژران. لەو دەمەوە دەرگەی حکوومەت و کوردیش لێی دەدات بۆ ناگزووری و بێ نانیەکی لە پاش کوژرانی کوڕەکەی دووچاری خۆی و خێزانەکەشی بووە بێ ئەوەی بگاتە کەرتە نانێک. ڕەنگە لەم جیهانەی کوردەواریدا کەسی لە من بێگوناهتر نەبووبێ لەو کارەساتەی بەسەر کوڕی ئەو و غەیری ئەویشدا هات، چونکە هەتا توانیم و نەشم توانی ویستم نەقەومێ. ئەم کوڕەم خۆش دەویست، مەحرەمانەش ناوناوە هاتوچۆی ماڵەکەمی دەکرد لە کۆیێ و حەزیشی دەکرد لە دەرفەتدا بمبینێ، لەو دەمەدا بۆ چارەی دەردی ئەو ئافرەتە و خێزانی کوڕەکەی هەر ئەوەندەم پێکرا چی بە دوای دەستمدا هات لە پارەی گیرفانم بیخەمە دەستیەوە. لە نمونەی دووەمدا دەڵێم، سێ مەلای کورد هاتبوونە موراجەعەی وەزارەتی ئەوقاف کە وەزیرەکەی کورد بوو، بە نائومێدی و بێ لێپرسینەوەش وەدەرنرابوون، هاتنە لام لە ئوتێلەکەی ترۆکادیرۆ کە ئەوسا لە وەزارەتدا بووم، گوتیان وەزعمان زۆر سەغڵەتە، نە ئەوقاف هیچی بۆ کردووین، نە پارەشمان ماوە پێی بژین و یا پێی بگەرێینەوە بۆ ماڵەکەمان. من لەگەڵ ئەوقاف هیچم پێ نەدەکرا، چی لە دەستم هات بۆ گەرانەوەیەکی موحتەرەمانەی بەرەو ماڵیان وەهام کرد. نمونەی دیکە زۆرن بەڵام یەکێکیان تامێکی مزری لێ دێت، لە وەزارەت بووم برایەکی کوردی بەری بادینان هاتە لام، ئیشەکەی کە بریتی بوو لەوەی بگەڕێتەوە سەر کاری جارانی، گرێ پچکەی کەوتبووێ زۆری هات و چۆ پێ کردبوو، گوتی نانم نەما منداڵم برسین دەستم بە هیچ بنچکێک ڕانەگەیشت، ئەگەرت ناچارم نەکەیت ئیزنت بەسەرەوەیە دەست بکەم بە بێنامووسی. چەندێکی دڵم بۆی سووتا هێندەش بە پرسیارەکە ناڕەحەت بووم، پێم گوت، ئەم پرسیارە ڕوو لە من ناکات، چونکە من هۆی فەسڵ بوونت نیم، دەبێ پرسیارەکە لە مەلا مستەفا و مەکتەبی سیاسی بکرێت. من بەرپرسی شتێکم کە بتوانم بیکەم وەیا شکستی دەستی من بێت. بۆ چارەسەرکردنی حاڵەتی زۆر زەروور 10,000 دینار تەرخان کرابوو، بەڵام ئەو کابرایە نەدەچووە قاڵبێکی قانوونەوە کە لە ژێر عینوانێکدا کارێکی پێ بسپێردرێت. هەر ئەوەم پێکرا کە لە باخەڵە نیوە بەتاڵەکەمدا چی هەیە بۆ ئەو بێت. لەو حاڵەتەی زێدە سەغڵەتیەی بێئیشی و بێدەرامەتیەی پاش وەزارەتمدا قسەم بیستەوە لە زاری کۆنە دۆستێک و هاوڕێی حقوقمەوە گوتبووی نازانم فڵانە کەس لەم بەغدای وەها بە مەسرەف پارە لە کوێ دێنێت بۆ گوزەرانی بەو هەموو قەڵەباڵغی لەگەڵیدا هاتوون. دەبێ لەو 16,000 دینارەی کە بە ناوی تەعویزات وەریگرتووە مەسرەف بکات. گوتم هەرچەند بە عادەت یەکێک کە بوو بە وەزیر لەوە بەولاوە گوزەرانی جێی پرسیار نامێنێت، بەڵام بە ڕێکەوت لە حاڵەتی مندا پرسیارەکە جێی خۆیەتی، چونکا بەڕاستی دەبێ بزانرێت من بە چی دەژیم. نە مەعاش، نە هیچ دەرامەت، نە هیچ کەسب و کار دیار نییە پێی بژیم. ئەوەی دەیژیاندم تەنها قەرز بوو بەس. لە ماوەی یەک ساڵ و حەفت مانگدا چی خوا دابووی تەڕ و وشک هەمووی خورا، چەند هەزار دینارێکیش قەرزداری هاتە سەر تا ئا ئەمە بوو ژیانم. ئەو 16,000 دینارەی تەعویزاتی 16,000 نەبوو 1500 بوو، هەر لە دەمی وەزارەتم بەگەڵ مەعاش و دەرامەتێکی هەبوو کەوت و خورا و بڕایەوە. من نەموێرا لە کاتی وەزارەتدا ماڵەکەم ڕاگوێزم بۆ بەغدا لە ترسی مەسرەفی زیاد، لە کۆتایی ساڵی 1965 کە چەند مانگێک بوو کەوتبوومە بەغدا، کاک ئەمجەدی ئامۆزام خانوویەکی سازدابوو لە ئەرزی حکوومەتی سەر بە جەمعیەی خانوو دروستکردن لە هەولێر. خانووەکەی فرۆشت و پارەکەی بۆ من هێنا. ئا بە شتی وەها دەژیام. وەزارەتی تایر یەحیا لە پڕکەوت، تایر یەحیا لە حکومەتی عەبدولسەلام دا وەک عەبدولسەلام حیساب دەکرا لەلایەن دامەزراویەوە، دیار بوو عەبدولسەلام لە بنەوە خەریکی کنە لێکردنی بوو هەتا ئەوی لادا و عارف عەبدولڕەزاق بوو بە سەرەک وەزیران. ماشەڵڵا چەند کەمی پێچوو لەو دەمەڕا کە لە ژووری قاید فرقەی دوو پێم گووت نەکەی بسەلمێنیت ببیتە سەرەک وەزیران تا ئەو دەمەی بۆیە. ئەڵقەی شازدەهەم. بە چەند ڕۆژێک دوای پێکهاتنی وەزارەت، دکتۆر ئەکرەم جاف کە ببوو بە وەزیری زەراعەت داوەتێکی شەوی ڕێکخست لە ماڵەکەی لە کوردان فواد عارف و محەمەد سەعید خەفاف و من بانگێشت کرابووین، نازانم کەسی دیکەی کورد لەگەڵمان بووبێت، چەند وەزیرێکیش هاتنە داوەتەکە لە نێوانیاندا عەزیز عوقەیلی وەزیری دیفاع بوو. ئەوانی دیکەم لە بیر نەماون، مەبەست نزیک خستنەوەی کورد و حکوومەت بوو لە ڕێی یەکتر دیتن و وتوێژەوە. هەوڵەکە بێسوود نەبوو، ئەگەر داوەتی دیکە و یەکتر دیتنی دیکەی بەدوادا هاتبایە، بەڵام هەر لەوەندە وەستا. لە نوختەیەکی سەر بە ناکۆکی نێوان عەبدولکەریم قاسم و عەبدولسەلام عارف، بە تایبەتی هی دەمی دەمانچە هەڵکێشانی عەبدولسەلام لە ژوورەکەی عەبدولکەریم و بە حزووری فوئاد عارف نەگونجانێک هەبوو لە نێوان ڕاوێژی فوئاد و قسەکانی عەزیز عوقەیلی. نەگونجانەکە وەکو خۆی مایەوە، بەڵام دانیشتنەکەی پێ تێکنەچوو. عەبدولسەلام لە دار البیضاء وە یا ڕیبات وە یا شوێنێکی دیکەی ئەفەریقای عەرەب بوو لە کۆبوونەوەی تۆقەڵەکاندا کە عارف عەبدولڕەزاق ویستی ئینقلاب بکات بەڵام تێیدا سەرنەکەوت. عەبدولسەلام گەڕایەوە دکتۆر عەبدولڕەحمان بەزاز کە جێگری سەرۆک وەزیران بوو لە وەزارەتەکە ئەمجارە بوو بە سەرەک وەزیران. بەیانی چووم بۆ پیرۆزبایی لێکردنی ساڵۆنەکەی بەردەمی ژووری خۆی خەڵکێکی زۆری لێبوون هاتبوونە موبارەکبادی من جێگەم کەوتە بەرامبەر خۆی لەو بەری ساڵۆنەکە وەها ڕێکەوت دکتۆر بەزاز بۆ یەک دوو دەقیقە ساڵۆنەکەی جێهێشت لەو بەینەدا جەمیلی عەلیاغا و هاواری مشیراغای دزەیی هاتنە ساڵۆنەکە کە دکتۆر بەزاز گەرایەوە ئەو دوو کوردەی دی زۆری بەخێرهێنان و ئەحواڵی پرسین لە وڵامدا سپاسیان کرد و گوتیان ئەحواڵمان باشە. من لە بەری خۆمەوە بە دەنگ هاتم گوتم ئەو برایانە هاتوونەتە پیرۆزبایی تۆ نایانەوێ سەغڵەتی خۆیان تێکەڵ بە مجامەلە بکەن دەنا کەسی لەوان تەنگاوتر پەیدا نابێ. چەند ساڵە دەربەدەرن، ئاواییەکانی خۆیانیان لە دەشتی دزەیی بەجێهێشتووە، هاتوونەتە هەولێر نە یەک فلس داهاتیان هەیە، نە هیچی ئیشێک هەیە بیکەن. کە وەهام گوت، لە وەڵامدا گوتی، با بە چاکی بتناسمەوە تۆ فڵانە کەس نیت؟ گوتم هەوم. هەندێکی مجامەلەی کردم کە لە دەمی نیابەتمدا لە شوێنی گوێگران بووە و دیتوومی قسە دەکەم، ئینجا گوتی، بەری لای تۆ بەتاڵایی تێدا نییە من بێمە لات، زەحمەت نەبێ تۆ وەرە لام جێگە لە تەنیشتمەوە هەیە. پەڕیمەوە لای ئەو گوتی، من کەم و زۆر لە وەزعی ئەو برایانە و عەشرەتەکانیان ئاگادار نیم. گوتم، ئەم ڕاستییە یارمەتیت دەدات کەوا چی بە چاکی بزانیت بۆیان ئەوە بکەیت، چونکە لێرە بە پشتەوە یاخود لێرە بە پێشەوە پابەندی قسەیە و هەڵوەستێک نەبوویت لە کێشەی ئەواندا دەستت ببەستێت. گوتی، دەبینیت ڕۆژەکەم دەرفەتم نادات لەگەڵت بدوێم، سبەینێ سەعات هەشتی بەیانی چاوەنۆڕت دەبم لەم جێگەیە. وەختیشم بۆ تۆ تەرخان دەکەم، سبەینێ کە چووم لە سەیتەرەی لای شەقامەوە هاتە، هەتا لای خۆی ڕایسپاردبوو نەوەخرێم، سکرتێری تێگەیاند کەس مەشغوڵی نەکا تا من هەڵدەستم. وای لەم جیهانە سەیرە! هەموو ئەو گەرموگوڕییە و بەخێرهێنانە و ئامێزکردنەوە و بایەخپێدانە و ڕێزلێنانە کە لە ڕواڵەتدا بێ کۆتایی بێت، لە سەعات هەشتی بەیانییەوە هەتا هەشت و چارەگێکی بەردەوام بوو، کتوپڕ گۆڕا، ئەمما چۆن گۆڕانێک! بۆ بێتاڵایی ئەو شتانەی منی تێدا پەرۆشدار بووم، کارێکی زێدە بێبایەخی تایبەت بە خۆم هەبوو کە دەشیا هەر باسی نەکەم، هەر بە تەنگەتاو بووم، بەدەست ناگوزوورییەوە پێش قسە بنەڕەتییەکانم خست و گوتم، بەر لەوەی بچینە ناو کێشەی دوور و قووڵەوە فڵانە شتێ حەز دەکەم لێی ببینەوە بە دوو قسەی سەرپێیی مەسەلەکەم باس کرد. وڵامێکی خۆشی دامەوە، گوتم پەلەی لێ مەکە و پتری سەرنج بدەیێ، ئەو پەلەی لێ مەکەیە کە بە عەرەبی ارتجالم بۆ بەکار هێنا و لەو پەڕی دڵسۆزیمەوە بۆ ئەویش بوو. یەک خەندەقی خستە نێوانمانەوە لێپەڕینەوەی مومکین نەبێت. دوای ئەو قسەیە لە تروکەیەکی چاودا هەڵستا سەر پێیان و گوتی بەداخەوە وەختم نەما. چیدیکە ناتوانم لەگەڵت بدوێم. حاجەت نەبوو کەس تێم بگەیەنێ لە خۆوە زانیم ئەو وشەیە کاری ڕووخێنەری خۆی کرد. منیش گەڕامەوە دواوە ئەمما بە عاجزی. دەڵێن زمان بەڵای سەرە. قسەکە ڕاستە ئەمما دەشیا دڵسافییەکی منی خستە سەر قسەیەکی بێ توێکڵی نیازپاکی چاوپۆشینی لێ بکرێت لە لایەن مرۆیەکەوە کە مامۆستای قانوون و سیاسییەکی ناسراو و سەرەک وەزیران بوو. من نامەوێ خۆم بپەڕێنمەوە لەوەندە گلەییەی حەقە لێم بکرێت، بەڵام چ بکەم لەگەڵ تەبیاتێکی خۆشباوەڕی بە خەڵکدا ڕاپەرمووی بێ فرت و فێڵ کە بە هەموو عومرم ڕەفتاری ڕاستگۆیانەی ناسیاسیانەی پێ کردووم. من لەو دەمەدا کە گەر دڵی دکتۆر بەزازم ڕاگربایە ڕەنگ بوو هەر لە ڕێی تەعویزی بێ فێڵەوە هەموو گرفتێکم بڕەوێتەوە. چاوم بڕیبووە حەقێکی کەمبایەخی بێ تەئویل و بێ منەت و چ حسابێکم بۆ قسەی دیپلۆماسییانە نەکرد کەوا بایی سەدەوەندە حەقە خاترانەی تێدا دەبوو. بەڵام واز لە هەق و هۆقی خۆشم بهێنم. گەلێک بەرژەوەندی گشتی و نیوە گشتی وەک مشکلەی دزەییەکان لەوانە بوون بەرەو چارەسەرکردنەوە بڕۆن ئەگەر ئەو وشەیەی من نەبوایە لەمپەر. ڕۆژی پێشتر دکتۆر بەزاز دیتی لە نێوان ئەو هەموو خەڵقەی دێنە پیرۆزبایی لێکردنی تەنها کەسێک بیری لە سوودی گشتی کردبێتەوە و دوو لێوەی لێ بزاوتبێ من بووم. هەر بۆیەش بوو ئەو هەموو بایەخەی بە دیدەنی سبەینێمان دا. چی دەبوو دڵفەراحییەکی بەخشندانەی لەو وشەیەی من بەکار هێنابایە لەبەر خاتری کێشەی ئەوتۆ پێوەندی بە سیاسەتمەداریی خۆیشیەوە هەبوو. دوای دوو ساڵێک دەرفەت بوو بۆ ڕووداوەی بگێڕمەوە. قسەی پێشینان هەیە دەڵێ کە خوا بدات پێغەمبەریش چنگێکی دەهاوێتە سەر. ئەم قسەیە بۆ من بە زیادبوونی سەغڵەتی بەڕاست گەڕا. لە کەرکوک بووم سەردانێکی ماڵی شێخ رەوفم کرد لەگەڵ دەوەن و محەمەد و دایکیان، ڕۆژێکیان ئافرەتێکی ماڵی خۆمان لە پڕ هاتە ژوورەوە گوتی دوێنێ یەک مەفرەزەی حکومەت لەگەڵ مدیرێکی پۆلیس هاتنە ماڵەوە بۆ گرتنت. چاک بوو لێرە بوویت، ئیتر خۆت دەزانیت چ پەسەند دەکەیت. سەیر لەوەدا بوو ئەهلی ماڵەوەش وەکوو خۆم بە دڵسافیەوە دەڵێن لێرە نییە وا لە کەرکوکە لە ماڵی شێخ رەوف ئەم قسەیە ئەگەر غەیری ئەهلی ماڵەوەم بیکردایە دەگوترا خەبەری لێدا و بۆی دەبووە عەیب ماڵی ئاوا بێ. مدیر پۆلیسەکە دەڵێ من چ حەقم هەیە بەدوای بکەوم بۆ کەرکوک حکومەت جنێوێکی بە حکومەتیش دابوو با خۆی بەدوایدا بگەڕێ من هەر ئەوەندە دەڵێم لە ماڵەوە نەبووم. بڕیارم دا خۆم بەدەستەوە نەدەم، لە بەغدا کۆمەڵێکی کوردیان گرتبوو لەوانەی ناویان هەبوو وەک، فواد عارف، مەجید عەلی، زەیدی ئەحمەد ئەفەندی، عەبدوڕەحمان موفتی، ئەحمەد کەمال، فەتاح شاڵی و ڕەشید جەودەت، دووریش خرابوونەوە بۆ عەین تەمر لەو چۆڵ و بیابانەی خوارووی بەرەو ڕۆژاوای عێراق، منیش گیرابامایە هەر بۆ ئەوێ دەچووم. خۆم نەوەخراند خێرا چوومە ماڵی کاکە حوسێنی خانەقا، ئەو شەوە لەوێ بووم بۆ سبەینێ وەها بەرژەوەندیترە لە جێگەیەکی پەنهانتر بم، ئیتر چوومە ماڵی شێخ ئاوڕەحمانی شێخ ساڵح لە بەری قەڵا. 10 ڕۆژ وەیا زیاتر لەوێ بووم. لە ساڵی نۆیەم هی 1966 لەو خۆشێرکێیەدا پێشوازیی کرد. لەگەڵ شێخ ئاوڕەحمان زۆر زۆر بە خۆشیمان دەبردە سەر، دواتر دەمگوت هەرچی حەزی لە شتی خۆشە با خۆی لە ماڵی شێخ ئاوڕەحمان بشارێتەوە. خانەخوێم حەزی دەکرد زەللەی زمانی خەڵک باس بکات و منیش لەگەڵەودا و حەزم هەبوو، ئێستاش هەیتم. جارێکیان شێخ هاوڕەحمان شعرەکەی شێخ محەمەدی خاڵسی دەخوێندەوە کە ڕووی لە شێخ مەحموودە لە جیاتی ئەوە بڵێ فەلەک مل شۆڕەکە گوتی شەلەک فل مۆڕدەکە. گوتم، دادەی خێرا بینووسەوە هەتا لە بیرمان نەچووە. زانیمان هیچ مراقەبە بە دەوری ماڵی شێخ رەوفەوە نییە، غەریبی منداڵەکانم دەکرد گەڕامەوە بۆ ئەوێ، بەڵام خۆم بە خەڵک نیشان نەدا. هەندێک دۆست بۆم خەریک بوون، یەک لەوان مونعیم الموسەڕیف کە ئەوسا موتەسەڕیفی هەولێر بوو، دەیزانی لە کەرکوکم خەبەری بۆ ناردم کە لە سەردانێکی عەزیز عوقەیلی وەزیری دیفاع لە هەولێر قسەی لەگەڵدا کردووە لەبارەی منەوە. گوتبووی وەعدی شەرەف بێت بچێتەوە ماڵی خۆی و دەرنەچێت. عەبدولمونعیم گوتبووی ئەمە قسە و وەعدی شەرەفی ئەو پیاوەیە خۆیشی بڕیار بدات لە متمانە پێکردنی. ڕەنگە دەوری دوو مانگێک لە کەرکوک مامەوە، ڕۆژێکیان مەرحوم نەجمەدین عەونی پەیدا بوو، هاتە لام گوتی حەز بکەی دەتبەمەوە بەغدا، ئۆتۆمبیلەکە خسوسییە شوبهەی کەمتر لێ دەکرێت. لەو بەینەشدا دەمزانی موراقەبە لەسەر ماڵم هەستابوو، ئیتر لەگەڵ نەجمەدین گەڕامەوە بەغدا. بەڵام یەکسەر نەچوومەوە ماڵێ، لای سەمەدی حاجی محەمەد دابەزیم، شەوێ پاش سەعات 10 بە بێدەنگی چوومەوە ماڵێ. گەیشتینە نیسان، وابزانم لەو مانگەدا بوو تەیارەی عەبدولسەلام کەوت، خۆی و چەند کەسانێکی لەگەڵیدا بوون، تێیدا بوون بە خەڵووز، هەموو دەمانزانی عەبدولسەلام پێگیر بوو لەسەر گرتنی ئەو خەڵقە. بە مردنی ئەو ترس نەما، خۆم ئاشکرا کرد. عەبدولڕەحمان عارف بوو بە سەرۆک کۆمار لە جێی برای. چوومە لای و پرسەم لێ کرد، دوای ئەو چوومە لای دکتۆر عەبدولڕەحمان بەزاز کە ببووە سەرۆک وەزیران، بیستبووم حەزی بە گرتنمان نەکردبوو، بەڵام عەبدولسەلامی پێ ئیقناع نەکرابوو. عوزری خواستەوە لەوەدا کە یەکێکی وەکوو من بێلزوم دووچاری سەغڵەتی بێت، گوتی، ئایەتی قورئان دەڵێ، اتقوا فتنە لا تصیبن الذین ظلموا منکم خاصە. گوتم، من لە کولانەی حەدیسێکەوە سەیری ئەو وەزعەم دەکەم کە جارێکیان دووپشکێک بە پێغەمبەریەوە دا وەهای ئێشاند ناوی خۆی لە بیر بردەوە تا ئەوەی گوتی، هاتونی ما تضعونه فی الطعام، ئینجا گوتی، لعن اللە العقرب انما لا تفرق بین من یصلی و من لا یصلی. منیش هەروەها دەڵێم، لەعنەت لە خەبەردەر بێ کە دەیەوێ من پێوە بکات کە مومکین نیە خەریکی کارێک بم جەزای ئیعدام بێت، هەموو ئومێدی سەلامەتیشم ئەوە بێت حکومەت ڕەحمم پێ بکات، انا ارفض هذه الرحمە و اقعد فی بیتی. بەزاز خەریکی ڕێککەوتنەوە بوو لەگەڵ کورد تا گەیشتە ئەوەی وەفدێک لە سەرەوە هات بۆ تێگەیشتن زەیدی ئەحمەد ئەفەندی پێوە نارد، وەفدەکە لێرە بوو، بەیانی 29 حوزەیران خوێندرایەوە، دوانزە ماددە بوو. سبەی ئینقیلابی دووەمی عارف عەبدولڕەزاق سەر لە نوێ شکستی هێنا، ئەو دوانزە ماددەیە بە لای منەوە خراپ نەبوون. بەر لەو رێکەوتنە چەند کۆبوونەوە لە قەسری جمهوری کرا، عەرەب و کورد تێیدا بەشدار بوون، هی کوردانیش بە تەنها لە مەجلیس وەتەنی کرا، من لە هەردووکدان بەشدار بووم، بەڵام قسەم نەکرد. لە شەوی چواردەی تەمووز داوەتی قەسری جمهوری کرام، لەگەڵ بەزاز تووشی یەکدی هاتین، سەلاممان لە یەکتر نەکرد، وەفدێکی سەحافی میسر هاتبوون، داوایان کرد بمبینن، لە حەڤدەی مانگ چوومە لایان لە ئوتێل بەغدا، نوێنەری ڕۆزل یوسف و مسەوەڕ و جەریدەی الجمهوریە بوون. چوار سەعات قسەمان کرد لەبارەی بەیانی 29 حوزەیران پرسیاریان کرد، حەزیان لێبوو ڕام لێ نەبێ چونکە بەزازیان خۆش نەدەویست، گوایە وەحدەوی نەبوو. گوتم بەر لە دوو شەو بە بەزاز گەیشتم سەلاممان لە یەکتر نەکرد. لەبەر ئەمە قسەم بۆ دۆستایەتی ئەو نییە. من کە سەرنج لە شۆڕشی کۆن و نوێ دەگرم و دروشمەکانیان و ئەنجامەکانیان بەراورد دەکەم کە چەند لێک دوورن بە قیاس لە نێوان لەوان دەتوانم سێ مادەش لەو 12 مادانە بە قوربانی نۆیەکەی دیکە بکەم. دواتر مسەوەڕ و ڕۆزل یوسف باسی منیان کردبوو هەرچی الجمهوریە بوو، دوای پتر لە ساڵێک سەرەک نووسەرەکەیم دیتەوە گوتی بە درێژی ئەو قسانەتم بڵاو کردەوە، قسەکان وەختی خۆی لە هەموو مەیدانێکی دەپشکنیەوە هەتا هونەر و گۆرانی و تەرتیل و تا دوایی میسر. بەزاز دەستی نەبەسترابایە عێراقی دەهێنایەوە باری یاسایی بەڵام عەسکەریەکان لێی بێزار بوون. هەر لە ساڵی 1966 وەهایان کرد ئیستیقالە بدات، وەزارەتی ناجی تاڵب هات، وابزانم لە مانگی 11 یان 12 1966 ڕەجەب عەبدولمەجید جێگری سەرەک وەزیران و وەزیری داخلیە بوو. ناجی و ڕەجەب دۆستم بوون، هەتا بشڵێی سەغڵەت بووم لە لایەن گوزەرانەوە ئەندامیەتیەکی مەجلیس الخدمە بەتاڵ بوو، ڕووی تەکلیفم لێنان و مەرسومیان دەرچوان بە دامەزراندنم لەو مەجلیسە. ڕۆژی 27 ی وەیا 28 ی دوانزەی 1966 دەوامم کرد. ماڵەکەم لە مەنسوور گوێزتەوە بۆ مەدینەت الشورتە، جیرانەتی حوسێن شێروانی بۆ ئەوێ ڕاکێشام، حوسێن مودیر شورتە بوو، وەک دەڵێن عیسامی بوو، دەمێکیش بوو دۆست بووین، لە کۆتایی شوباتی 1967 لە خانوویەکی نزیک ماڵەکەی ئەو نیشتەجێ بووین. کرێ خانووی مەنسوور 500 دیناری ساڵانە بوو، هینەکەی مەدینەت الشورتە 240 دینار بوو. هەندێ برادەرم دەمێک بوو لێم بزر بوون، پەیدا بوونەوە. لە ساڵی 1966 کۆمەڵەی مەکتەبی سیاسی کە زۆربەیان هاتبوونە لای چەکدارەکان و تەنها سکرتێریان لە تاران مابۆوە، ئەو کۆمەڵە بە پێی قسەی خۆیان لە ترسی ئادام هەڵاتن بۆ ناو حکوومەت و هێنرانە بەغدا. سکرتێریش هاتەوە بەغدا. من کاغەزێکم دیت بە ئیمزای سەرکردەی چەکداران لە یەکی یەکی 1966 فەرمان دەدا بە کوشتنیان. من لە کولانەی کوردایەتی بەرفراوانەوە سەیری کەسان و ڕووداوان دەکەم، کەمتر نیگای کشکات، مەوسمی، دەخوازمەوە. مەکتەبی سیاسی لەو ڕۆژگارانەدا پارچەیەکی مێژووی کورد بوون، چاکە و خراپەیان لە دەست دەهات، هەرچەند لە تەمووزی 1960 من ڕەخنەی توندم لێ گرتم بەوەدا کە لەبەر شکستی یاخود لەبەر تیشکی چینایەتیدا بە چاولێکەری چەپ خەباتی کوردایەتی بەڕێوە دەبەن. هەر لەو نووسینانەشدا گوتبووم کە ناشێ بۆ هیچ کوردێک کۆسپ و لەمپەر و تەگەرە بهێنێتە بەر هەنگاوی حیزب و یا حیزبێکی دیکە قوت بکاتەوە. پاشتریش لە 1963 بە تەواوی ئاش بووینەوە. ئەمجارەش کە هاتنەوە بەغدا من پێوەندیم پێوە کردن و هاتوچۆ لە نێوانماندا هەبوو. تەنانەت کە خەبەر بڵاو بۆوە زەعیم عەبدولوەهاب ئەمین داوای لێ کرابوو وەزارەت پێک بهێنێت، چوومە لای، هەرچەند لە ناسینێکی دوور بە دووری پتر لە نێوانماندا نەبوو. دەمزانی بۆ لایەنی وتوێژکردن لەگەڵ کورددا دۆستی نزیکی هەیە لە کوردی بەغدا مەکتەبی سیاسیان خۆش ناوێ، مومکینە بەرەو تێ نەخوێندنەوەی ئەو گرووپە ڕاوێژی بۆ بکەن، من پێم گوت، سوودی گشتی لەوەدا نییە دووبەرەکی کورد لە چەژی سیاسەتی حکوومەت خۆش بێت، چونکە هێمنی و ئارامی وڵات و حوکم لە یەک بووندایە. وەها پەسەند دەکەم کە تەکلیف کراویت بۆ سەرەک وەزیرایەتی هەر نەبێ ڕووکەش بێت، نەبزێکیان بگریت و بایەخیان پێ بدەیت، بایی ئەوەی بەشی ئۆقرە گرتن بکات. وتیشم من بەنیازی خۆ هەڵقورتاندن لە شتی لابەلایی نەهاتووم بۆ لات، دەبوو ئەم تێبینییەت پێ بگەیەنم، لە وەڵامدا گوتی، ڕاستە تەکلیف کراوم، زۆریشم حەز کرد ئەو پەرۆشەت دەربڕی، خۆیشم پێوەندیم پێوە دەکردیت، ئەمەش نمرەی تەلەفۆنتە، لەو ڕۆژانەم وەرگرتووە. عەبدولوەهاب ئەمین نەبوو بە سەرەکوەزیران قسەکانمان نەزۆکمانەوە. زۆربەی هەرە زۆری کوردە سیاسییەکانی بەغدا وەیا ئەوەی بیروڕای هەبوو لە کاروباری کوردایەتیدا مەرحەبایان لەو گرووپە بڕیبوو، هەتا جارێکیان چوار کەس لەو کوردە ناسراوانە هاتبوونە سەردانم لە مەجلیس الخدمە، کاتێک ئەندامێکی مەکتەبی سیاسی هاتە ژوورەکە، ئەو چوار کەسە تێکرایان دوعاخوازیان کرد و لە ژوورەکە دەرچوون. هەرچەند هەستی قەومایەتی لە حاڵ و باری ئەوتۆییدا بشکوڵێت، شتێک دەمێنێت لە هەستی شەخسی گرنگترە پێی دەڵێن بەرژەوەندی قەومایەتی. کوردیش ئەوە نییە لە فیز و نازی هێز و ساماندا خەتێک ڕاکێشێت بە سەرناوی سەدەها کەسانی تێکۆشەر. کە ئەگەر سەهووشیان کردبێت دەبێ بە ڕێنموونی و ڕەخنەی دۆستانە لە سەهوو بگێڕدرێنەوە نەک بە شکاندنیان شێرگیرەتر بکرێن. کاتێک میللەت ئەوەندە بە دەسەڵات و چەسپاو بوو پەکی بە هەڵەی هەڵەکردوان نەکەوت حیسابەکە دەگۆڕێت. خۆ ئەوساش دوژمن بکات بە دۆست سوودمەندتر دەبێت لەوەی بە ئەرک و مەسرەف لەناویان ببات. هەر ئەم بیروڕایەم بوو وەهای لێکردم کە دوای دوو سێ ساڵ ئەو گرووپە ویستیان بچنەوە بۆ لای چەکدارەکان و پرسیان پێکردم. بێ سێ و دوو لێکردن پێم گوتن ئەمە هەلی عومریانە و نابێ ئاوی لێبخۆنەوە و دوودڵی تێدا بکەن. تێیاندا هەبوو لەم باوەڕەن نەبوو. سکرتێریان قسەکەی منی زۆر پێ خۆش بوو چووشنەوە ئەولا. لە زۆر بار و جاردا گوتوومە من کوردم بە کورد قەبووڵە هەتا ڕۆخی خیانەت. دیسان قبوڵمە لە خیانەت بێتەوە دەرێ چونکە کورد وەک هەتیمی هەژارە لەوەدا نییە کولێرەی بێ ڕۆن بەلاوە بنێت. لەگەڵ ئەمانەشدا من بەو گرووپەم گوت نەدەبوو ببنە لەمپەر. گوتم من بوومایە لە جیاتییەوە خۆم تەحیید دەکرد، لە بیرمە وشەی نیۆترالیزیم بەکار هێنا. لە قسەی کوردی خۆم بە نەبوو دەکردم گوت. بێگومان شەرعیەتی حیزبایەتی و پارتایەتی مەکتەبی سیاسی بوو. شەرعیەتی لەوە فراوانتر هی چەکداران بوو. ئەم ڕاستیەشم هەموو دەم گوتووە، هەرچەند دەشێ هیچ لایەکیان لێی ڕازی نەبن، چونکە کەم وەها دەبێ خەڵق بەو پشکەڕەوایە ڕازی بێت کە نیوە بە نیوەیە. مەجلیسی خدمەت چونکە ئیشێکی ڕۆتینی وەکوو دامە و شەتڕەنج دەباتە سەر، بەهرەی مرۆی بەهرەدار دەکوژێنێتەوە. بۆیە بوو پێم دەگوت مقبرە القابلیات. لەگەڵ ئەمەشدا ئەگەر کاروباری بەڕێکی و بێخوارەکە و خێچەکە ڕۆیشتبایە و کەمێک نیگا فراوانی تێدا بەکارهاتبایە بۆ خەڵقێکی زۆر لەوانەی موحتاجی وەزیفەن دەبووە مایەی خێر و خۆشی. ئەندامەکانی بە سەرۆکەوە چ ئەوانەی من بەگەڵیان کەوتم چ ئەوانەی دواتر بوون بە ئەندام لە جێگەی ئەندامە کۆنەکان سەر لەبەریان دەست خاوێن بوون. بەڵام ڕێکخستنی کاروباری دایەرە و دیارخستنی بەرپرسی هەر یەک لە موەزەفەکان کەلێنی دەدا بۆ بەدڕەفتاری هەتا تەسلیحی دەفتەرەکانی ئیمتیحانی تاین و تەرفیع لە دەست لیژنەیەکی بەرەژێرتری ئەندامانی مەجلیس بوو. کاری بەد هەبوو، کەمیش نەبوو، تا ئەوەی هەر تاینێکی بەند بایە بەو ئیمتیحانەی لیژنەی بەرەژێر کردوویەتی من ئیمزام نەدەکرد. سەیر لەوەدا بوو دەبوو ئیمتیحانی تەرفیع بە قەڵەمی خۆنووس وەڵام بدرێتەوە، کەسێکی تەسلیحی دەفتەری کردبایە بە ئاسانی دەیتوانی چی نووسراوە بیسڕێتەوە و هی دیکەی لەو جێگەدا دابنێت، تومەز لە بنەڕەتدا ئەوانەی مەرجی ئەوتۆیان داناوە بە بەرچاوی خۆیانەوە گرتووە کە بتوانن مامڵەت لەگەڵ ئەو موەزەفانەدا بکەن کە دێنە ئیمتیحانی تەرفیع. مەرجەکەش لە کۆنەوە دانرابوو بۆ ئێمە سەرەژێر بووبۆوە کە تەسلیح کەوتە دەست ئەندامانەوە ئەشەدوبیلا هەتا لە مەجلیس بووم نەمهێشت یەک موەزەف بکەوێت منیش داهاتم بایی دەرچوون یان دەستکاریم لە وەڵامەکانیاندا دەکرد بێ ئەوەی بزانم کابرا چییە و کێیە و خەڵکی کوێیە. بەلامەوە لە زوڵم زوڵمتر بوو بابایەکی مۆزەفی هەناسە سارد بەتەمایە لە 30 دینارەوە بۆ 36 دینار هەڵکشێت هەر چونکە نازانێت جەزرەی پانزە 37 پێنج چوار پێنج چەندە و طوبەت شەرا کێیە و جزر القمر چەند پانایی هەیە بکەوێت کەچی ئەو ئیشەکەی خۆی بریتیە لە زەبتی محاکەمەی دادگا. بەڵێ 40 پلە دانرابوو بۆ مادەی ئیختیساس و 20 بۆ زمان و 20 بۆ حیساب و 20 بۆ زانیاری گشتی، بەڵام دەبوو بۆ مادەی ئیختیساس ئەوەندە دابنرێت کە ئەگەر کابرا تێیدا سەرکەوت پەکی بە ئەوانی دیکە نەکەوێت. من ئەوەندەم پێکرا حیسابەکە لە 20 پلەوە بهێنمە دە پلە و دەیەکی دیکە بەسەر مادەکانی دیکە دابەش بکرێن. هێشتا ئیمتیحان لە دەست لیژنەی بەرەژێردا بوو، کاتبی تەحریری ڕەواندز کە لە بنەماڵەی مەلا ئەسعەد ئەفەندی ڕەواندزی بوو، ئیشی هەرە گەورەشی ئەوە بوو لە کۆبوونەوەی قومسێری سنووری عێراق و ئێران و تورکیا لە 30 ساڵەوە تەرجەمەی کوردی و فارسی و عەرەبی و تورکی دەکرد. کە هات بۆ ئیمتیحان لەگەڵ هەموو سفارشێکی لای لیژنەم کردم هەر خستیان. جاری دووەم خستیان، کاغەزم نووسی بۆ متەسەڕیفی هەولێر کە تەرشیحی بکاتەوە بۆ تەرفیع، چونکە دوای دوو جار کەوتن دەبوو تەرشیح بکرێتەوە، دیسانەوە دوو جاران خستیان. دیسانەوە لەسەر داوای خۆم تەرشیح کرایەوە، هەم میسان خستیان. ئەم جارە بە مدیر عامم گوت، بەسە و تەحەمول نەما سەرت نەیەشێنم، بە خێری خۆیان 50 نمرەیان دایە و دەرچوو، تەرفیعەکەشی بۆ 36 دینار بوو، دەیویست لەو معاشەدا خۆی تەقاعود بکات، ئەم کەین و بەینە ساڵێک و سێ مانگی برد. هەرچەند من و تۆ بەرپرسی چاکە و خراپەی ئەم جیهانە نین، بەڵام لە سنووری هەستکردنمان بە چاکە و خراپە، بایی دەسەڵات ڕاشکان دەبێ یاریدەیەکی چاکە بدەین. من دەمدیت دەسەڵاتی گەورە بە پای پیلان سامان بەسەر یەکەوە دەنێت، مۆزەفی گەورە هەبوو ساڵانە لە سەفەری کەیف و بەزم بە مەسرەفی حکوومەت تەڕدەماغیان دەکرد، ئیتر بۆچی مەلا شەفیعی ڕەواندزی لەسەر نەزانینی جەزری تەکعیبی هەموو ئومێدی بە تەقاعودی مەعاشی 36 دیناری بپوچێتەوە؟ ئەویش دوای خزمەتی 30 ساڵی. هەر لەو دەمانەدا بوو نوسخەی بڕیارێکمان بۆ هات لە وەزارەتی داخلییەوە دەڵێ فڵانە مامۆستای قوتابخانەی سەرەتایی ناحیەی قاف کە شەهادەکەی هی دار المعلمین الریفیە و معاشی 30 دینارە دەستی دایە فەرمانی نوێی لە وەزارەتی خارجیە بە وەزیفەی سەفیر و معاشی 160 دینار مانگانە. کە بچیتەوە بۆ قانونی سلکی خاریجی دەبینیت یەکێک کە بکرێ بە سەفیر دەبێ هەر نەبێ زمانێکی زیندووی بێگانە بزانێت و شەهادەکەی لەگەڵ سەفارەت بگونجێت و معاشیشی لە 100 دینار کەمتر نەبێت. زۆر جاران وەها دەبوو لە سنووری ئەو قانونەی مەجلیس پەیڕەوی لێ دەکرد هیچم پێ نەدەکرا بۆ یارمەتیدانی مراجعەکان ئەگەر ڕێم هەبایە هانام دەبردە بەر دایەرەی دیکە. لە نمونەدا دەڵێم دەوری 40 کەس لە مامۆستایانی کە دەبوو بگەڕێنەوە بۆ وەزیفە و نەگەڕانەوە و لە کچانی دەرچووی دارالمعلمات کە وەزیفەیان بەرنەکەوتبوو کەوتنە سەر ساڵی 1967 و گەیشتنە نیسان و مایسیش کە ئیتر تاین بوونیان بە پێی نیزام وە یا قانون مومکین نابێت هەتا مانگی ئەیلول، لەمانە کچی مەحمود نەدیم خەڵقی کفری کە ناسیاوم بوو لەو دەمەڕا کە کاتبی یەکەمی دادگەی کۆیە بوو بەر لە 15 ساڵ زیاتر ئەم کچە لە کفریەوە سبەینە زوو بەڕێکەوتبوو تا بگاتە مقابەلەی دامەزراندن لە مەجلیسی خدمە. لە ڕێگە ئۆتۆمبیلەکەی وەرگەڕابوو مقابەلە بەسەرچوو، ڕۆژی دواتر کە هاتە لام خۆڵ و دۆی دنیای بەسەردا کرابوو. دەتگوت لە لێوی قەبرە هەر ئێستا دەیشارنەوە. دایە گریانێک و وەنیسکێک باس نەکرێت. حەقیشی بوو. خۆیش و باوکیشی لە تاقاعوددا بە تەمای ئەو مەعاشە بوون ئاهێک لە جەرگیان بگێڕێ. نمونەیەکی دیکە حکوومەت بە مجامەلەی کوردان لە 100 دەرەجەی موعەلیمەی کچ 50 دەرەجەی بۆ کچانی کورد دانا کە زمانی کوردی بزانن. 12 کچی کەرکوک دەبوو دامەزرێن، کەچی لەمانە دە کچیان کوردیان نەدەزانی. ویستم یارمەتیان بدەم بەوەدا فێڵ بکەم لەو عزوەی لەگەڵم دانیشتبوو بۆ ئەزموونی کچەکان لە زمانی کوردی، هەر کچێک بدەهات بە کوردی لێم دەپرسی کوردی دەزانیت؟ مەڵێ نازانم. کەچی بە گیانی بێمنەت کردنەوە دەیگوت و بە عەرەبیش دەیگوت ما اعرف کوردی خۆ احنا مو من کوردستان. بەمەدا عزوەکەی تەنیشتم ئاگادار دەبوو، منیش پێم نەدەکرا بە درۆ بڵێم کوردی دەزانێت. کچێکیان نەوەی مەلا قادری ئیمام قاسم بوو کوردی دەزانی، یەکێکشیان بە دەنگ نەهاتوو توانیم درۆی بۆ بکەم. دە کچەکەی دیکە بێ بەش بوون و ئەو بەشەی ئەوان خرایە سەر پشکی هەولێر و سلێمانی و قەزاکانی کوردی سەر بە موسڵ. دەوری 20 معەلیمێک ئەوراقیان پێ تەواو نەکرا بۆ گێرانەوەیان بۆ سەر وەزیفەکانیان، خولاسە 40 کەسێک زۆر بە مەغدوری مانەوە. چوومە لای ڕەجەب عەبدولمەجید وەزیری داخلیە و نایب ڕەئیس وزرا و پێم گوت، ئەبو محەمەد 40 کەسێک لەو پەڕی مەغدوریەتدان دەبێت چارەیان بکرێت، حەقیشم بەسەر قانون و مانونەوە نییە. قسەکەم چووە دڵیەوە، تەلەفۆنی هەڵگرت لەگەڵ ناجی تاڵیب سەرەک وەزیران قسەی کرد، گوتی فڵانم لایە لەگەڵیدا هاوباوەڕم کە دەبێ ئەو کەسانە شەرحی حاڵی کردن بۆ ناجی تەعین بکرێن. ئێمە لە قسەکردندا بووین سوڵتان ئەمین وەکیلی وەزارەتی دیوانی وەزارەتی داخلیە هاتبووە ژوورەکە کاغەزی ڕەسمی پێ بوو وەزیر ئیمزای بکات هەر بە سەرپێیانەوە گوتی کە هەر ئەو خێرە دەکەن 200 کچی دارالمعلماتی تازە دەرچوو هەن ئەوانیش حەقە بەر ئەم ڕەحمەتە بکەون. گوتم هەڵبەت 200 چاکترە لە 40، ناجی تاڵب بێ دوودڵی گوتی منیش لەگەڵتانم پارەیان بۆ پەیدا بکەن لە بودجەی ئەمساڵ. ڕەجەب قسەی لەگەڵ وەزیری مالیە کرد گوتی هەر ئێستا خەریک ببە بۆ خستنە سەری 90 هەزار دینار بۆ بودجەی ئەمساڵ لە حیسابی تەربیە. مایەوە تەگەرەی قانوون کە نابێ مامۆستا لە نیسانەوە دابمەزرێن ئێمەش وابزانم کەوتبووینە مایس ڕەجەب گوتی فڵان وەعد بێ هەر مانگی ئەیلوول هات تەعین دەکرێن. گوتم ئەبو محەمەد چ سێگۆرتە هەیە کە ئێوە هەتا ئەیلوول لە حوکمدا دەبن؟ گوتی ڕاست دەکەیت با چارێ بدۆزینەوە. سەرت نەیەشێ ئەو ڕێگەیەمان دۆزیەوە کە ئەمری تەعینیان دەربچێ بە کاتب لەو قوتابخانانەدا کە لە یەکی ئەیلوول ببن بە مامۆستا تیایاندا. لە هەموو مێژووی حکوومەت شتی وەها نەکرابوو. ڕەجەب گوتی ئیقناعکردنی مەجلیسی خدمە بە مل خۆتەوەیە. کە دەرچووم دیتم دەوری 250 کەس لە کچ و کوڕ زۆربەشیان کچ چاوەنۆڕمن، هەر کە گوتم هەمووتان تەعین بوون بوو بە قیامەتی شادی. گومانت نەبێ لەوەدا کە کۆشەشی ئەوتۆیم گەلێک گەلێک بەتامتر بوو لە یارمەتی بە دەسەڵاتی وەزیفەمەوە پێشکەش بە ئەم و. ئەوم دەکرد. ڕۆژێک لەو ڕۆژانە معاونێکی شوڕتەی کورد کە لەسەر کوردایەتی فەسڵ کرابوو هات بۆ مراجەعەی ئیشەکەی، بەخێریم هێنا و ڕێزم لێنا و لە ماوەی کەمتر لە دوو سەعات هەموو ئیجرائاتم بۆ تەواو کرد و بڕیاری بوونەوەی بە معاونی سێ ئەستێرەیشم بۆ دەرهێنا. هاتە لام فەسڵ کرابوو، پێش دەرچوونی معاونی سێ نەجمەیی بوو. گوتی فڵان قەت لە چاکەت دەرناچم. گوتم کاکی خۆم. مەمنوون بوونم ناوێ. تۆ چەند لە ئیسراحەت دایت کە ئیشت یەک چرکە نەوەستا و زۆریشی خێرایی لێکرا، خۆ گەر ئارەزووم کردبایە چەند مانگان هاتوچۆم پێ دەکردیت. لە پاداشتدا ناڵێم وەکوو من ببە لەگەڵ مراجعی کە دێنە لات، هەر ئەوەندەت لێ داوا دەکەم تۆ و شەرەفت لە هیچە ئیشی خەڵق مەوەستێنە. ئەم برا کوردە ناویشیم نەهاتە بەر. یەکێک عارەب کە هەر نەمدیت بڕیاری تەعینی دەرچوو، کەچی ئەمرێکی مەجلیسی قیادەی سەورمان پێگەیشت بە تاریخی پێش ئەو تەعینە ئیمزا کرابوو لەسەر ڕاگرتنی تەعینات. تەعینەکەی هەڵوەشایەوە، ئەرز و حاڵی دابۆوە قەسری جمهوری کە تەعینەکەی ئەو بەر ئەو ڕاگرتنە نەکەوێت، لێی داوا کرابوو لە مەجلیسی خدمەوە ئیستیشهادێک ببات بۆیان کە ڕاست دەکات، ئەرز و حاڵی دایە سەرۆکی مەجلیس داخوازیەکەی ڕەتکرایەوە. بەوەدا کە مەجلیسی خدمە ئیستیشهاد دەرناکات با قەسر پرسیار بکات. من نەمتوانی سەرۆکی مەجلیس ئیقناع بکەم بەڵام بڕیارێکم لەگەڵ خۆمدا بە دوا ئەو کوڕمدا هەنارد تومەز پاش بێ ئومێدی ڕۆیشتبووم نامەیەکی شەخسی و نیوە ڕەسمیم بۆ سەرۆکی دیوانی قەسر نووسی کە ئەو کوڕە ڕاست دەکات لەوەدا کە ئەمری تاینی دەرچوو بەڵام ڕەشکرایەوە لە نامەکەدا نووسیم حەدیسی پێغەمبەر دەڵێ من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان. منیش مونکەرێکی گەورە لەوەدا دەبینم هاونیشتیمانی دەرگەی مراجەعەی لە ڕوودا ببەسترێت لەناو نیشتیمانەکەی وا قەڵەمم لە جێی زمانم ئەو مونکەرە لەسەر شانم هەڵدەگرێت بۆ سەر شانی لە خۆم بەدەسەڵاتتر. دوو ڕۆژی نەبرد لە قەسرەوە بە نامەی ڕەسمی داوای فایلی ئەو کوڕە کرا و ئەمرەکەی تاینی تەنفیز کرا. من نە پێشتر سەرۆکی دیوانی قەسرم دیتبوو نە دواتریش دیتمەوە، بەڵام بیستمەوە کە ئەو دەیناسیم و نووسینەکانمی بە دڵ بوو. ئەوساش هەر لە سنووری کاغەزی ڕەسمی و هەندێک لە گوتارەکانی هاوینی 1960 مومکین بوو منی ناسیبێت بە نووسەر. ئەگەر ئاگایی لە نیابەتم نەبووبێت. لەم بابەتە کۆششانە گەلێک بەو لای تاقەتی خۆمەوە دەڕۆیشتم، هەرچەند ماندووبوون و ناوە ناوە مەسرەفیشم لە کیس دەچوو بە هاتوچۆی تاکسی، دیسانەوە هەتا بڵێی دەبووژامەوە بە سەرکەوتنی هەر یەکێک لەو کۆششانە. حاجی ڕەسووڵ چۆن تەرفیعی کرد؟ داخلیە قایمقامێکی تەرشیح کردبوو بۆ تەرفیع، حاجی ڕەسووڵ هاتە لام گوتی چ بکەم تەرشیح نەکراوم؟ گوتم ئیعتراز بگرە. مەجلیسی خدمە گوێی نەدا ئیعترازەکە، کابرای تەرشیح کراو دوو مانگ بەر لە حاجی بوو بە قایمقام، حاجیش هەشت شوکر و تەقدیری هەبوو. کابرای دیکە دووی هەبوو. چوومە لای وەزیر داخلیە دکتۆر شامل سامەڕایی کەونە زەمیلم لە وەزارەت گوتم، ابو اندلس متى تقبلون الولاء من الکردی؟ حاجی لە ناو شاخ و داخی کوردەواری و لە دەمی حەڕەکاتدا هەشت جاران تەقدیر کراوە. کابرای دیکە لە بەرسێبەری قەزای وەکوو نەجەف دوو تەقدیر کراوە، هەر چونکا پشتیوانیشی هەبووە دوو مانگ زووتر بۆتە قایمقام. یا ابا اندلس واللە لو كنت انا وزیرا بدولە کوردیە وجاءنی عربی فی مثل وضع حاجی رسول لما فضلت علیه کوردیا گوتی، فڵان بەس بێ، ئابڕووم چوو، تەلەفۆنی هەڵگر بە یەکێکی بەرپرسی وەزارەتەکەی گوت، حیا ما بقا، لە بن ئەرزیش بێت بایی تەرفیعی قایمقامێک پارە پەیدا بکا. دوو ڕۆژی نەبرد تەرشیحی حاجی هات و تەرفیعی پێکرا. جەلالی حاجی عەوڵا بەگ کەونە هەڤاڵی قوتابخانەی سەرەتایی و دۆستی هەمیشەییم، چۆن تەرفیعی کرد؟ دەبوو لە پلەی حەفتاوە بۆ پلەی سەت دینار مەعاشی بە پێی نیزام داخلی مەجلیس دیدەنی لەگەڵدا بکرێت پاش تەرشیح کرانی لە لایەن وەزارەتی عەدلیەوە. قسەم لەگەڵ وەزیری عەدل کرد گوتی لە وەزیر مالیە پارەم بۆ پەیدا بکە تا هەر ئێستا تەرشیحی کەم. ڕێکەوت وەها بوو وەزیری مالیەی ئەو دەمە دەیویست لەگەڵی ئاش ببمەوە، یەک دوو جار هەوڵی دا نەمبیست. بۆ ئەم ئیشە چوومە لای کە گەیشتمە ژووری سکرتێرەکەی بێوەی ئیزنم بۆ وەربگرێت گوتی فەرموو. گوتم ئەدی ئیزن، گوتی تێیگەیاندووم هەر دەمێک هاتیت لە هەر بارێکدا بێت یەکسەر دەرگات بۆ بکەمەوە. دەرگای کردەوە، وەزیر بێوەخران پارەی پێویستی خستە سەر بودجەی عەدلیە و جەلال بەگ تەرشیح کرا و دیدەنی لەگەڵدا کرا و هەڵکشا بۆ پلەی سەت دیناری. چوار وەزیفەی کاتب ناحیە لە داخلیەوە داوا کرا پڕ بکرێنەوە بە مەرجی زانینی زمانی کوردی. ئیعلان کران هەشت کەسی بۆ هاتن، لە ئەزمووندا چوار کەس بە پێی پلەی دەرچوونیان تەعین بوون، چواریشیان مانەوە بە ئیحتیات. یەکێک لە دەرچووە تەعینبووەکان عەلی دەروێش مەشهوور بە عەلی درێژ هاتەوە لام بۆ سپاسگوزاری، گوتم لە جیاتی سپاس ئەگەر دەنگت دەگاتە ئەو چوار ئیحتیاتە با بزانن ئایا وەزیفە هەن لە ناوچەی کوردەواری شاغیر بێت بۆ ئەوان دەست بدات؟ خەبەرم بدەنێ من مەمنوون دەبم. خەبەریان هێنا ئەو وەزیفانە هەن، کاغەزم نووسی بۆ متەسەڕفی ئەو ناحیانەی وەزیفەکان تیایاندا شاغیر بوون و رجام لێیان کرد کە داوا بکەن لە مەجلیسی خدمە وەزیفەکان پڕ بکرێنەوە. بە زوویی کاغەزی ڕەسمیان لێوە هات و ئەو چوار ئیحتیاتە یەکسەر تەعین بوون، چونکە ئیحتیات نە ئیمتیحان دەکرێتەوە و نە منافەسەش قبووڵ دەکات. لەو ماوە کە دەوری 20 ساڵێکی بەسەردا تێپەڕیوە، عەلی دەروێش دۆستی گیانییە، لە دوورەوە دوعای بێدەسەڵاتانەم بۆ دەکات، منیش بێدەسەڵاتانە مەمنوونی دەبم. هەر ساڵەش دیارییەکی بە سەنگ سووکی لە واتادا گرانم بۆ دەنێرێ. ساڵێکیان هەنگوینی بۆ هەناردم لە سلێمانییەوە، ئەو هەنگوینە لە عادەت بەدەر بەپێز بوو. ئەو داوەی وەکوو ڕیسی جاڵجاڵوکە لە هەنگوین دەچۆڕێتەوە و درێژ و باریک دەبێتەوە، لەم هەنگوینەدا وەها شریتەی دەکێشا دەتگوت پسانی بۆنییە. لێم پرسی هەنگوینەکە لە کوێوە هاتووە بۆ خۆی و ئەو سیفەتەیەوە؟ وڵامێکی وەها ڕوونم وەرنەگرت بتوانم بڵێم فڵانە هەرێم هەنگوینی ئەوتۆی لێ پەیدا دەبێت. لەم تەرزە دیاردەم دیتووە و ویستووشمە هۆیەکەی بزانم بەڵام بێ سوود. لە سییەکاندا ساڵێک لە ساڵان تووتنی یەکێک لە تووتنەوانەکانی دێی پێپازۆکی سەر بە کۆیە وەها خێرا دەسووتا هەتا جگەرە لە تووتنی دیکە دەگەیشتە نیوەی، جگەرەی ئەم تووتنە تەواو دەبوو. سۆتۆشی زۆر سپی بوو. نەمدیتەوە جارێکی دی ئەو تووتنە دەربکەوێتەوە. لەو ساڵانەدا چوێلەکەی وڵاتی کۆیێ بەچکەی خۆی بەخێو نەکرد و لە هێلانە فڕێی دەدا بۆ سەر زەوی کەس نازانێ، ڕەنگە زاناکانیش نەزانن، بۆچی بوو ئەم بەچکە کوشتنە. من خۆم لەم کژەدا لە کۆیێ نەبووم، بەڵام لە مرۆی ڕاستگۆم 20 هۆی گومان لێکردنیش پەیدا نییە. لە مەجلیسی خدمە بووم، مارف خەزنەدار هانی دام بۆ دوان لە بارەی نالیەوە. وەها بوو چەند دانیشتنێک بەیەکەوە دانیشتین بە تەلەفزیۆن لە کەرکوک بڵاو کرایەوە. دوو جاری دیکەش هەر جارە بە ڕەفاقەتی یەکێک لە بەرپرسانی تەلەفزیۆن لەبارەی حاجی قادر و شتی هەمە بابەتەوە دوام، لەسەر شتێکی بێبایەخ پەیوەندیم بە تەلەفزیۆنەوە بڕی، خەتای منیشی تێدا نەبوو. مەبەست تەلەفزیۆنی کوردیە. ڕۆژێک لەو ڕۆژانەی کەوا جارێ ناجی تاڵب سەرەک وەزیران بوو لەگەل ڕەشید موسلیح چووینە سەردانی فەریق تاهیر یەحیا، ئەوان هەردووکیان بێیش بوون، فەریق تاهیر زۆری بەخێر هێنام، هەر زووش دەرکەوت چوونەکەم بۆ لای کەوتە کاتێکی لەبار بۆ حیسابی خۆی. بە مجامەلە لە تەنیشتمەوە بە لای خوارەوە دانیشت، گفتوگۆ هاتە سەر وەزعی حەکەم، فەریق تاهیر گوتی پێویستە حکوومەتێکی بەهێز بێت چارەسەری گیروگرفتی ئابووری و ڕامیاری و تا دوایی بکات. ڕووی قسەی لە من نا و وەهای نواند کە منیش لەو هەوڵە بەشدار ببم، وەک کوردێکی خاوەن باوەڕ و تەجرەبە و دیار بوو دەیەویست لەگەڵ کوردێک پەیوەندی بکات، ئیتر نازانم بیری لە من کردبۆوە یاخود ڕێکەوت منی نامزەد کرد. من دۆستی ناجی تاڵب و ڕەجەب عەبدولمەجید بووم، ئیمکان نەبوو بە وەهم و خەیاڵیش دژیان بوەستم، گوتم، ئەبوو زوهێر. حەز دەکەم بزانیت من کە هاتووم بۆ لات تەنها سەردانی دۆستانم مەبەست بووە چ پەیوەندیەکی بە سیاسەتەوە نەبووە. پێشی ناوێ بڵێم بۆ خۆت دەزانی قسەیەکی ئێستا بیستم لە منەوە وەپاڵ تۆ نادرێ. کە زانی من تێکەڵ بەو هەڵە نابم دوای چاو قوچێنێک جێگای خۆی گواستەوە بۆ ئەو بەری کە رەشید موسلح بە تەنیا لێی دانیشتبوو. لەسەر قسەکان بەردەوام بوو گوتی، هەموو شتێک رێکخراوە ماوەتەوە ئەحمەد حەسەن ئەلبەکر قسەی لەگەڵدا بکرێت. سبەی لە پێشوازی فڵانە سەرەک دەوڵەت دێتە فرۆکەخانە قسەی لەگەڵدا بکە، ڕووی لە ڕەشید موسلیح بوو بۆ ڕێککەوتن لەگەڵمان. تۆی خۆش دەوێت. سبەینێ منیش داوەت کرابووم بۆ پێشوازییە. دیتم ڕەشید موسلیح ئەحمەد حەسەن بەکری جودا کردەوە و لەگەڵی دوا. لە دوورەوە پێوەی دیار بوو وەڵامی ڕەفز دەداتەوە. زۆری نەبرد وەزارەت گۆڕا، وەک لە بیرمە سەرۆک کۆمار خۆی بووە سەرۆک وەزیرانیش. تاهیر یەحیا یەکەم نایبی سەرەک وەزیران بوو، فواد عارف یەک بوو لە چوار یان پێنج نایب سەرەک وەزیران، بە پرسیار کاک فواد گوتی چوار بووین، ئەم ئاڵ و گۆڕە کەمێک پێش پێنجی حوزەیرانی 1967 بوو کە شەڕی سینای تێدا هەڵایسا. لە زستانی نێوان ساڵی 1966 و 1967 وەها ڕێکەوت ساردایی نێوان دکتۆر عەبدوڕەحمان بەزاز و من نەمێنێت، لە موناسەبەدا مامۆستا هادی چاوشلی داوەتێکی نیوەڕۆژەی لە ئوتێلێکی قەشەنگ کرد، کۆمەڵێک لە محامی و پیاوانی قانونی و وەزیفەی سەر بە قانون تێیدا بەشدار بوون، لە نێوانیاندا وەزیری عەدل و سەرۆکی دادگای تەمیزی بەغدا بوون. وەها ڕێکەوت دکتۆر بەزاز و مامۆستا حسێن جەمیل و من کەوتینە پەڕگێکی مێزەکەوە، حسێن جەمیل لە بەیندا و من و بەزاز بەرامبەر یەکتر. قسەیەکی ئەو دەمەم بە بیردا دێتەوە لەبارەی وەزعی عێراق کە گوتم، عێراق دوو گۆڵێکی گەرەکە دابینی بکات. حسێن جەمیل گوتی، دکتۆر بەزاز چ قسوری نەکرد لەو ماوەیەدا کە بەرپرس بوو، گوتم چونکە دوو گۆڵ نەبوو. لەگەڵ هەموو دڵسۆزی و ڕوونبینی خۆی لێنەگەڕان بەردەوام بێت. دکتۆر بەزاز ڕووی لە حوسێن جەمیل کرد و گوتی، گلەییم لە مامۆستا کامل چادرچی هەیە، من کە بووم بە سەرەکوەزیران چوومە لای، ئەو سەرێکی لێنەدام و ئەحواڵیشی نەپرسیم. من ئەم گلەییەم کرد بە هەلی گلەیی کردن لە خۆی، گوتم، جیلی ئێمەش گلەیی هەیە لە جیلی پێش خۆمان، مەبەستم ئەو بوو، تێشی گەیشت، کە لەگەڵمان بێ تەحەمولن. لەمەوە دەرگەم کردەوە بۆ ئەوە کە بڵێم من بایی تێڕادیتنم لای نیگافراوانی و باڵ قوڵی کەسێکی لەگەڵی دەدوێم سەریح دەبم. چەندێکی قسە گل بدەمەوە بەلامەوە دەبێتە تۆمەت گرتن لە سینە فەراحی و هۆشکراوەیی ئەو کەسەی دەیدوێنم. خولاسە زۆر بە ئەدەبانە تێمگەیاند کە ئەو بەیانەی لە وشەی مرتەجل قەڵس بوو لەوەدا حەقی نەبوو چونکە ئاشکرا بوو کە نیازم پاکە، هەڵبەت بە ڕەمز و هێما مەبەستم دەربڕی نەک پەنجە بۆ ڕۆژە ڕاکێشم. لەو ڕۆژەوە بووینە برادەری ڕاستەکی بێ فێڵ، پاش چەند ڕۆژێک هاتە لام لە مەجلیسی خدمە، گوتیشی بەتەما دەبم ناوناوە سەرم لێ بدەیت، شەوێکی ڕەمەزان چوومە لای میوانی زۆر بوون، لە موناسەبەدا گوتم ئەو تیژڕۆییەی برا ئەفریقاییەکان دەیکەن بەرامبەر ڕۆژاواییەکان بێ لزووم و نابەرژەوەندیشە. دەفتەری کۆن خوێندنەوە چاکەی لێ پەیدا نابێت، دکتۆر بەزاز گوتی، تەجرەبەی تاڵیان لەگەڵ ئیستعمار هۆی ئەو توندوتیژیانەیە بە سهلی ڕابردوو لەبیر ناکەن. گوتم، ابو عامر، هذا تفسیر للموقف وليس تبریرا، گوتی، هەندێ جار تەفسیر و تەبریر یەک دەگرنەوە. گوتم، لێرەدا یەک ناگرنەوە. دکتۆر بەزاز بێ ئەوەی بایی زەڕەی قسەکانمی پێ ناخۆش بێت، لە شێوەی سەلماندن وسکت بوو. دواتر لەسەر داخوازی خۆی کاتێک دەچوومە لای، کەسی غەیری من لای نەبێت. کەوتبووینە ساڵی 1967 لە دانیشتنێکی مەحرەمانە باسی ئەمە جۆرە بابەتمان کرد تا قسەمان گەیشتە سەرۆک جەمال. من گوتم. ئێستاش دەڵێمەوە سەرۆک جەمال لەلایەن ئەلمەعیەوە چ سیاسیەکی نەگەیشتۆتێ هەتا بڵێی زیرەک، خەتیب، بەرچاو بە شەخسیەت، بەڵام هەتا بشڵێی بە خۆوە گلاوە. لە خۆدا ڕۆچووە، ئەگەر هەندێکی زاتیەی گۆڕابایە بە مەوزوعیە، گەورەترین چاکەی بە وڵاتی خۆی و هەموو عەرەب دەگەیاند. لە میسالدا گوتم. مەلەوانان کە لە ئاو دەپەڕنەوە دوو جۆر پەڕینەوەیان هەیە، ئەوی لە خۆ ڕازییە وەکوو کەسانێکی بە مەلە لە مانش دەپەڕنەوە بە هێزی بازوو یەکسەر و ڕاستە و ڕاست نوختەی بەرامبەریان لەو بەری ڕووبار دەگرنە بەرچاو وەک ماسی بێ خوارەکە و پێچەکە ئاوەکە دەبڕن. هەندێکی دیکە خۆ دەدەنە ئاوەکە و وردە وردە مەودای لێ دەدزنەوە هەتا دەگەنە کەناری ئەو بەری بە ماوەیەک لە خوار نوختەی بەرامبەریانەوە. هەرچی سەرۆک جەمالە بەرەو هەوراز مل لە لووزەوی ئاو دەنێت، بێگومان خۆی و عەرەبیش لەگەڵیدا ماندوو دەبن، دکتۆر بەزاز بێ ئەوەی دەنگ بکات قسەکانی ڕا لێ بوون. زۆری نەبرد شەڕی سینای 1967 بەو جۆرە هەڵایسا کە دیتمان. ئەم جیهانەی سێیەمی خۆمان بە جۆرێکی شەیدایانە عاشقی نامومکین و ناواقعیەتە، لە خوێندنی سەرەتاییەوە مەشقی پەڕگیری و تیژڕۆیی و نەسەلماندن و لاساری دەکەین، هەر بۆیەشە تێکۆشەرانمان تێکرایان قارەمانی تەڕەف پەرگیرین و شەرم دەکەن واقعی بن. حسابی جەماوەر کە خەریکی کەسابەتە جودایە. هێندەش جودایە بەلای سڕیدا بۆتەوە. شەڕی پێنجی حوزەیران بە تێشکانی عەرەب بڕایەوە، بێ ئەوەی عێراق یان هەر نەبێ گەلی عێراق هیچ گوناحێکی هەبووبێ لەو تێشکانە. حکوومەتمان بای دایەوە سەر ئەو خەڵقە شتی لێ گران کردن و مەعاشی مەئموورانی داشکاند، مانگێکیان سەیرم کرد بە هەمووی 90 دینار لە مەعاشم داشکاوە، گوتم خزمینە چەند وەتەنیم و ئاگاشم لە خۆم نییە. لەو سەروبەرەدا بوو ناجی تاڵب و رەجەب عەبدولمەجید لە ماڵی ناجی وێنەی داخوازییەکیان نیشان دام کە لەلایەن سێنزە ئەفسەری گەورەوە ئیمزا کراوە دراوەتە سەرۆک کۆمار عەبدولڕەحمان عارف وەیا خەریک بوون بیدەنێ. یەکێک لەو داخوازییانە هەڵبژاردنێکی ئازاد بۆ دیاریکردنی نوێنەرانی میللەت و کۆتاییهێنان بە حوکمی عەسکەری و فترە الانتقال. ساڵی رابردوو کە ناجی تاڵب سەرۆک وەزیران بوو، رەجەب عەبدولمەجید، وەزیری داخلیە و جێگری سەرەک وەزیران، لە ژوورەکەی وەزیری داخلیە بە رەجەبم گوت، بۆچی نایەن تەجرەبەکە، تەجرەبەیەک بکەن کە هەرگیز لە عێراق نەکراوە؟ گوتی، وەک چی؟ گوتم هەڵبژاردنێکی بێ فێڵ. گوتی لەوانەیە مەشبوهین یوندیسون، گوتم تاکە یەک کەس لەوانەی سەر بە زمانی زەمانی مەلیکن وەیا لە خۆیان گوماناوین ناوێرن سەر دەرکەن. گریمان تێکرای ئەو نایبانە خاین بوون، خۆ تۆ وەک قورئان بە پێغەمبەر دەڵێ لست علیهم بمصیطر میللەت کە ڕای لە خاینان بوو چاوی دەرێ با لێی موبارەک بێ. ئینجا کە داخوازیەکەیان نیشاندام پێم گوتنەوە هەلی ئەم داخوازیە لە دەست خۆتاندا بوو دۆڕانتان. وەک لە بیرمە ئەو داخوازیە لە لایەن ئەحمەد حەسەن ئەلبەکر و ناجی و رەجەب و حەردان و ئیسماعیل مستەفا و عەماش هەتا 13 کەسەوە ئیمزا کرابوو درایە سەرۆک کۆمار، هەر ئەو جوڵانەوەش بوو شکڵی تازەی وەرگرت و گۆڕا بە شۆڕشی حەڤدەی تەمووزی 1968. ساڵی 1967 جارێ نوێ بوو، وەفدێکی گەورە لە میسرەوە هاتە سەردانی حکومەتی عێراق بە دەمڕاستی زەکەریا محێدین، داوەتێکی شەوانە لەسەر شەڕەفی وەفدەکە کرا لەو شوێنەی ئێستا پێی دەڵێن قەسرولسەلام، لە ساڵۆنێک دانیشبووین کە زەکەریا بە خۆی و هەڤاڵەکانیەوە هاتنە ژوورێ، لەبەر دەرگاوە کەوتە مسافەحە لەگەڵ ئەو خەڵقە. ئەمین هوەیدی کە ئەوسا وەزیری وەزیر بوو، پێشتر سەفیر بوو لە عێراق، شوناسایی هەبوو لەگەڵ عێراقییەکان، بە یەکتر ماچکردن لە جیاتی تۆقە تێهەڵکشی، کە گەیشتە لام زۆر بە گەرمی و دەنگی بەرز چاک و چۆنی کرد، گوتیم هەتا گەیشتیە من ئەوەندەیان ماچ کردویت تامیان لێ بڕیت. لەو سەفەرەیاندا بۆ سەرەک نووسەری الجمهوریەی قاهیرە سامی داود وەک ناویم لە بیر بێ پێمی گوت کە دانیشتنە دوور و درێژەکەی ڕۆژی حەڤدەی حەوتی 1966 ی بە تەفسیل لە الجمهوریە بڵاو کردووەتەوە. وەعدی دا نوسخەیەکم بۆ بنێرێ بەڵام هیچم نەگەیشتێ دواتریش مەرگ پێچایەوە بەداخەوە. زەکەریا محێدین خزمی خالید محێدینی بەرەی چەپ و لە بنەماڵەیەکی کوردن بەڵام زەکەریا بەلای ناوەڕاستدا بوو. کەمێکیش لە دیوی جوغزی ڕاستدا سەرۆک جەمال هێنای بە سەرەک وەزیران، بەڵکو تیژایی ناکۆکیەکەی میسر و ئەمریکا کەم بێتەوە. واش چاوەنوەڕدەکرا پارەدارانی ئەمریکا هەلەکە بقۆزنەوە و هەندێ گرێی ئابوری میسر بکەنەوە، کەچی مەرجی وەهایان دانا بۆ خستنەئیشی پارەیان لە میسر گەلێک قوڕستر بوو لە چاو هی وڵاتی دیکە. بەمەشدا تەجرەبەی زەکەریا محیەدین بێ سوود پوچایەوە. هەر لەو ساڵانەدا جارێکیان لە ماڵی زەیدی ئەحمەد ئەفەندی کە باسی سیاسەتی جیهانی کرا گوتم ئەمریکا لە سیاسەت پیادەیە، وشەیەکی قورسترم بەکارهێنا، هەندێک لە دانیشتوان گوتیان چۆن وەها بە ڕەهایی دەوڵەتێکی هەرە گەورەی جیهان بە نەفام حساب دەکەیت؟ هەتا نۆرەی قسەم پێگەیشتەوە نەختێکی پێچوو ئینجا گوتم بەر لە من دین ئەچیسن کۆنە وەزیری کاروباری دەرەوەی ئەمریکا لە کتێبێکدا دەڵێ موشکلەی ڕۆژاوا ئەوەیە بەریتانیا شارەزایە و هێزی نییە، ئەمریکاش هێزی هەیە و نەشارەزایە. من لە وتوێژدا ئەو لایەنەم لەگەڵ سەفیری ئەمریکا مستەر سترۆنگ دەربڕیوە. مستەر سترۆنگ خۆی زۆر قووڵ بوو، بەڵام موستەشارەکەیان لێکلاند پیاوێکی زیرەک بوو دەیسەلماند کە خاریجیەی ئەمریکا بێباکە و زۆر شت بە هەند هەڵناگرێ. دەیگوت نازانم چۆن ئیهتیمامی خاریجیە بۆ هەندێ پرسیاری سەر بە کورد ڕاکێشم، لە عەرەبیەکەی وشەی ئیهتیمامی بۆ نەهات دەیگوت ئیتیهام و دەیزانی ڕاست نیە بە ئینگلیزی گوتی، How can I make them interested؟ هەر تێبینی ئەوتۆیشە لە کتێبەکەی Game of Nations دا بەدەر دەداتەوە لە لوتبەرزی بەرپرسە زلەکانی خاریجیەی ئەمریکا. لەو دەربڕینانەی من بە هۆی تێگەیشتوویی لێکلاندەوە ئاکامێکی بچووک پەیدا بوو کە ئەمریکا پێنج زەمالەتی بە کوردی چەکدار دا بەڵام کەسی پێوە نەچوو بۆ خوێندن. ئەم حیکایەتانەش هی پێش حوزەیرانی 67 چونکە دواتر پێوەندی سیاسی عێراق و ئەمریکا پچڕا. میسریش پێوەندی پێ کردەوە. ئێمە هەر ماین هەتا هەشتاکان. ڕۆژی پێنجی حوزەیرانی 1967 لە کۆبوونەوەی مەجلیسی خدمەدا بووین کە دەنگوباسی ڕەوی ئیسرائیل بۆ سەر دەوڵەتەکانی جیرانی خۆی میسر و سوریا و ئوردن بڵاو بووە. سەرۆکی مەجلیس مەشکور ئەبو تەبیخ و ئەندامەکان دکتۆر ناجی مەعروف و فەرید عەلی غالب و من و ناجی عیسا خەڵەف هەر پێنجمان یەکرا بووین لەوەدا کە سەرنجمانی کە سەرەنجامی ئەو دەوڵەتانە تاریکە، چونکە هیچیان خۆیان تەیار نەکردبوو بۆ شەڕ مەگەر لە لایەنی خوتبە و قسەی گەرموگوڕەوە. لە ڕۆژان زووتر دەرچووم بەرەو نیقابەی مەحامیان لای فایق سامەڕایی کە ئەوسا نەقیب بوو، بەینێک دانیشتم مەحامیەکان پەیتا پەیتا خەبەری تێشکانی فڕۆکەکانی جوولەکەیان لە ڕادیۆی قاهیڕە وەردەگرت تا گەیاندیە دەوری 300 فڕۆکە. من ئەوەندەم گوت ڕەنگە ڕۆژی وەها کەوتنی تەیارەیەک لە چەند لایەکەوە بدیدرێت و خەبەری بە حکومەت ڕابگەیەنرێت، ئیتر یەک بە چوار و پێنج لە قەڵەم بدرێت، دەنا 300 فڕۆکە بەو چەند سەعاتە ناخسترێت. کەس ئامادە نەبوو قسەکەم بسەلمێنێ. دواتر زانیمان نەک 300 بگرە سێ فڕۆکەش نەکەوتبوو، چونکە لە پێش هەموو شتێک هەرچی فڕۆکەی میسڕ بوو سوتێنرابوو، ئیتر خۆ مامر نییە بە دندووک شەڕ بکات. لە سەردانەکەی ساڵی 1964 کە لە میسرمان کرد، من موشیر عەبدولحەکیم عامرم لە ماڵی سەرۆک جەمال دیت، ماڵم حەقە قسەخۆش و نوکتەباز و پیاوی کەیف و بەزم بوو، بەڵام هەرچی گیانی جەنگاوەری هەبوو تێیدا نەبوو. موشیر عامر یەکێک بوو لە دوو قوماندانی هەرە هەرە تێشکاوی مێژووی جەنگ کە دەشێ بڵێین لە دەمی جەنگدا نەبوونیان چاکتر بوو بۆ سپایان لە بوونیان. ئەوی دیکەیان مارشاڵ بۆدێنی قوماندانی مەیدانی ئۆکرانیا و پۆڵۆنیای شەڕی نێوان ڕووسیا و ئەڵمانیا بوو، لە ساڵی 1941 ئەوەی لە سینا ڕوویدا و ناویان لێنا نەکسە، ئەگەر پێی گوترابایە هەزیمە مونکەرەش هەر بە مەدح حیساب دەکرا، چونکە هیچ ناوێک بە خۆیەوە ناگرێت بایی ئەو هەموو بێفەڕییەی قیادە بکات. لە عێراق دەردە کوشندەکەی خۆفش هەڵێنان وەهای کرد سەرۆک کۆمار لە بەڕێکردنی سوپای یاریدەدەر بۆ شەڕی حوزەیران بە گیانی یەکێکی بچێتە ڕاوەپۆڕ دنیای تێگەیاند. کوڕینە، ئەوە هاتم خۆتان بگرن. لە نیوەی ڕێگە سوپای بێ سایەبانی هێزی ئاسمانی بوو بە باشترین نیشانە بۆ فڕۆکەی دوژمن، بە حاکە ساوایەن و بە خۆمان نازانین، ئەرێ خوێنەری ئازیز، چ دەبوو بابایەکی سەرۆک کۆماری عەسکەری بایی هۆشی ڕاوکەری سوێسکە و کەو خۆپارێزی کردبایە لە گەردن هەڵکێشان و نەڕەنەڕ. لە نووسینی محەمەد حەسەنەین هەیکەلم خوێندۆتەوە دەڵێ ئیسرائیل سێ ڕۆژ پێش هجوم هەرچی لاسلکیەکی هەیبوو ڕایگرت و خەبەری بە نامە دەنارد بۆ شوێنی پێویست نەکا شیفرەی لاسلکیەکەی بخوێنرێتەوە. ڕۆژی هجومیش هەرچی لاسلکیەی هەیبوو خستیە گەڕ بۆ شێواندنی جیهازی بێتەلی دوژمنەکانی. بێگومان بەرپرسی خۆماڵی بە سێ ڕۆژ خامۆش بوون شەق دەبات، حەیف نیە وەکو عەلی شیش لەسەر شانۆ چەتر لێنەدات. لە ماوەی دوو ساڵ و مانگێک کە کەوتە نێوان 14 ی پێنجی 1965 ڕۆژی هاتنم بۆ بەغدا و پێنجی شەشی 1967 کۆمەڵێک ڕووداوی گرنگ ڕوویان دا. پێنج وەزارەت کەوتن هی تاهیر یەحیا و عارف عەبدولڕەزاق و دکتۆر بەزاز و ناجی تاڵب و عەبدولڕەحمان عارف. سەرۆکێکی کۆمار بە هەواوە سووتا، شەڕ لە کوردستان دەستی پێ کردووە، شەی ئاشتی پەیدا بۆوە، عارف عەبدولڕەزاق دوو جاران دەستی دا ئینقلاب و سەرنەکەوت، شەڕی سینا هەڵایسا و لە شەش ڕۆژاندا ئاوەڕۆی چارەنووسی ناوچەی گۆڕی، ئەندامانی مەکتەبی سیاسی لەگەڵ ئەو حیزبیانەی دۆستیان بوون هاتنە سنووری دەسەڵاتی حکوومەت، سێ دۆستی پشدەریم کۆچی دواییان کرد، بابەکراغای سەلیماغا و باپیراغای بابەکری مەحمووداغا و بایزی بابەکری سەلیماغا، ئەو ڕووداوانە بۆ خۆم بە سۆز بوون، پەیوەندییان بە سیاسەتەوە نەبوو. بایزی بابەکری سەلیماغا دووچاری قەدەرێک بوو، کێشایەوە نەساغییەکی کە لێی ڕزگار نەبوو، لە 1966 هێنرایە بەغدا، لە خەستەخانە بوو، لەگەڵ کاکە حوسێنی خانەقا بەیەکەوە چووینە لای. بایزاغا گەیشتبووە قۆناغی هەرە دوایی ژیانی، لە هۆش دەچوو، بە هۆش دەهاتەوە. کەسی لەو گیانە لایەدا مەردایەتی و جوامێری خۆی لە دەست نەدا کە بە هۆش هاتەوە، کاکە حوسێنی دیت، گوتی، کاکە حوسێن، کاکە حەمەی پشتی هەمووانی شکاند. تومەز لەوەتەی 1963 کە کاکە حەمە لە گەڕانەوەی بۆ ڕانیە، تەیارەکەی کەوت و تێدا چوو، بایزاغا کاکە حوسێنی نەدیتبوو سەرەخۆشی لێ بکات. ئیتر بەر لە مردنی خۆی بە یەک دوو سەعات ئەو سەرەخۆشیی وەها قارەمانانەی لێ کرد، لەو تەرزە هەڵوەستەدا پیاوەتی دەردەکەوێت. هەرگیز نەمدیت ئەو بایزاغایە عەسەبی ببێت. ئەو پەڕی دڵگەرمیی کردبێت ئەوە بوو دەیگوت پیاوی چاک بە، با وەها و وەها بکەین نەک وەک تۆ دەڵێی. باپیری بابەکری مەحمووداغا دۆستێکی بێ فێڵ بوو، متمانەی پێ دەکرا و زۆر شتیشی لە دەست دەهات. کوردی گوتەنی مرۆیەکی بە زیپک بوو. دیوەخانێکی عومدەی هەبوو لە دێی نورەدین کە پشدەری پێ هەڵدەدرێتەوە، تا ئەگەر گوتت نورەدینی وەک ئەوەیە گوتبێتت پشدەری. ساڵی 1968 داهات، حکوومەتمان زێدە لە هەموو وڵاتانی عەرەب بەردەوام بوو لە سەر تەقەشوف و لە مەعاش بڕین. گڕنەی عەجایبمان دادەگرت لە سیاسەت و ئابووری لە نموونەدا دەڵێم، مادەیەکی پەینی دەستکرد هەبوو لە ئەمریکاوە دەهات کیلۆی بە دوو دینار و نیو بوو کە پەیوەندیمان بە ئەمریکاوە بڕی ئەو مادەیەشمان ئافەرۆس کرد بەڵام هەمان مادەی ئەمەریکاییمان وابزانم لە هۆڵەندا دەکڕیەوە بە هەشت دینار کۆڵێکیش کەیفمان بە خۆمان دەهات. دانیشتن چەند خۆشە بەرامبەری چاوی لەیلایە. خۆ گێلکردنیش چەندە بەتامە لەسەر حسابی خەزێنەی دەوڵەت. لە یەکی شوباتی 1968 کامل چادرچی کۆچی دوایی کرد. لە یازدەی شوبات سەمەدی حاجی محەمەدی بەننای برادەرم مۆغری کرد. لەو ساڵانەدا بە جەژنە پیرۆزانە لەگەڵ ئەحمەد حەسەن ئەلبەکر یەکدیمان بەسەر دەکردەوە، هەرچەندە یەکتریشمان نەدەدیت مەگەر لە موناسەبەی پێشوازیکردن لە میوانان. جارێکیان لە سەفەردا بووم کە گەڕامەوە گوتیان بە تەلەفۆن داوای ئەدرەسمی کردبوو تاکو کارتی جەژنانەم بۆ بنێرێ، کارتەکەشی گەیشت، ئەم پەیوەندییە مجامەلەی ڕووت لە ڕۆژی 22 حەوتی 1968 ڕەنگی دایەوە وەک کەنەختێکی دیکە بۆت باس دەکەم. بێ ئەوەی کوچە و بازاڕ هەست بکات لە ژێر پەردەوە هەوڵ و تەقەلای مەیلەوە ئاشکرا و بێ وچانیش هەبوو بۆ گۆڕینی باری سیاسی. ڕیوایەت زۆرن لەبارەی جۆری هەوڵدان بۆ وەلاوەنانی حکومەتی سەرۆک عەبدولڕەحمان عارف، ژمارەیەکی بەرچاو لە زابتە گەورەکان و ئەوانەی لە چواردەوری یاخود لە چواردەی تەموزەوە خەریکی سیاسەت بوون بە نیازی جۆراوجۆرەوە حەزیان لە گۆڕین دەکرد. تیاندا هەبوو دەیانویست ئینقیلابێکی سپی بکرێت و ژیانی ئاسایی مەدەنی بگەڕێتەوە. جەیشیش بە زابتەکانیەوە بۆ ئۆردوگایان بچنەوە و واز لە سیاسەت بهێنن بۆ ئەفەندیان. وەک بیستومە لە کەسانێکی بەشداری ئەو هەوڵە بوون، گەلێک لایەن بە ڕواڵەت ئەو ئامانجەیان پەسەند کردووە، بەڵام سیناریۆیەکی نهێنیتریان لە دەستدا بووە. هەتا ئێستا بە چاکی و ڕەوانی باسی ئەو گۆڕانە نەکراوە، وەک بشزانم جارێ ماویەتی بۆ ئەو ڕۆژەی نهێنییەکانی پلان و پڕۆژەی لادانی عارف بخرێتە بەر ڕووناکاییەوە. لە دۆستانی تاهیر یەحیام بیستووە عەبدوڕەحمان عارف بێ ئاگا نەبووە لە کەین و بەینی ئەو هەوڵە تا ئەوەی تاهیر یەحیا خۆی ویستویەتی بە جوڵەی بهێنێ بۆ بەرهەڵستی لێکردنی، ئەو نەیسەلماندووە. گۆیە کەسانێک بە تاهیر یەحیایان گوتبێت کە ئەو نابزوێت تۆ خۆت بەلاوە بنێ. ئەویش گوتبێتی سوێند خۆرم لەسەر هەندێک کە خیانەت لەو ماڵە ناکەم. ئەمانەم بیستووە و هی دیکەش کە ناشێ لێی بدوێم، بەڵام دواڕۆژ کە هێز و پێزی بە زانینی چەند و چۆنی گۆڕانەکەوە نەهێشت، پەردەی لەسەر هەڵدەگیرێت. ئەڵقەی حەڤدەیەم. گۆڕانی باری سیاسی لە حەڤدەی حەوتی 1968 بە بەیانی ژمارە یەکی شۆڕش بڵاوکرا وەزیران، ئیبراهیم داود ئەگەر هەڵەم لە ناوی نەکردبێت وەزیری بەرگری دیفاع، ناسر ئەلحانی وەزیری دەرەوە، 13 ڕۆژی بەسەردا تێپەڕی دوایی بەعس وەزارەتێکی نوێی دانا، نایف و ئیبراهیم و ناسر ئەلحانی و چەند سەر بە ئەوان بوون وەلانران، ئەمیان بوو بە شۆڕشی سی تەمووز. ڕۆژی 22 ی تەمووز، پێنج ڕۆژ دوای بەرپابوونی شۆڕشی حەڤدەی تەمووز، جومعە بوو، بە پاڵم لێدابۆوە. بە بیرم داهات بۆ دەفعی گلەیی داوای موقابەلەیەکی سەرۆک کۆمار بکەم، دەمزانی لەو سەرقاڵییەی پاش شۆڕش هەر مومکین نییە داخوازییەکەی پێ بگات. لەگەڵ ئیستیعلاماتی کۆشکی کۆمار قسەم کرد و ناوی خۆم دا بە ژمارەی تەلەفۆنەوە. چارەکێکی نەبرد وەڵامی دامەوە، گوتی هەرێستا سەرۆک چاوەڕوانت دەکات. خێرا خۆم هێنایە سەرباری ئەفەندایەتی و ڕیشی پیریم تاشی، سەرۆک زۆری بەخێرهێنام، گوتی، ئەمڕۆکە لە تۆ و ناجی تاڵب بەولاوە کەسم وەرنەگرتووە. قسەمان لە سنووری مجامەلەدا بوو. دواتر پاش یەک دوو ساڵ بگرە پتریش بیستمەوە کە ئەحمەد حەسەن ئەلبەکر بوو بە سەرۆک، بۆ دانانی وەزیری کورد کە پێوەندی بە بزوتنەوەی نیشتیمانی کوردەوە هەبێت تەلەفۆنی کردبوو لەگەڵ ئەندامێکی دەسەڵاتداری مەکتەبی سیاسی پارتی لەبارەی بانگێشتنی منەوە بۆ وەزارەت. ئەو ئەندامە گوتبووی، مەسعود محەمەد لە فەرمانی سەرۆکی چەکداران دەرناچێت، سەت جاران ماڵی بە خانەی خوا بێت کە منی لەم سەرێشەیە رزگار کرد. هەرچەندە ئەو مەبەستی رزگارکردن نەبوو، دەشیزانی هەرچی پێوەندی هەیە لە نێوان من و ئەو لایەنەدا نەماوە. بە خەیاڵی خۆی وەک من بۆی دەچم تۆڵەی گوتارەکانی ساڵی 1960 ی لێ دەکردمەوە، کەچی لە ڕواڵەتدا حەق و حسێبی کۆن سڕابۆوە. مەجلیسی خدمە لە لایەن ڕاپەڕاندنی بڕیارەکانی سەر بە دامەزراندن و غوبن و هەندێ باری تەرفیعەوە بۆ ماوەیەک هەڵوەستێکی تایبەت بە خۆی هەبوو کە بریتی بوو لە بەراوردکردنی حوکمی ئەو قانوونیەنەی دەستیان لێنەدراوە لەگەڵ حوکمی هەندێ بڕیاری ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش کە لەگەڵ قانوونەکاندا نەدەگونجان. لە سەرەتاوە بڕیاری ئەنجومەن ئەوە بوو کە هەر فەرمانێکی دەری بکات و لەگەڵ قانوون جووت بێت بە قانوون دادەنرێت. مەجلیسی خدمە فەرمانێکی ڕەتکردەوە و قسەکەشی ڕۆیی، جارێکیان نوسخەی بڕیارێکی ئەنجومەنی سەرکردایەتیمان لە وەزارەتی مالیەوە بۆ هات بە بەرزکردنەوەی مانگانەی کابرایەک کە لە 30 دینارەوە بۆ 70 دینار. ئێمە واتە مەجلیس الخدمە لە مالیەمان پرسی ئایا ئەمە تەرفیعە یاخود 70 دینارەکە مانگانەی تایبەت بەو کابرایە؟ ئەگەر تەرفیع بێت ئەوسا تەرفیعی بۆ سەت دینار تەنها پێنج ساڵ خزمەتی پێ دەوێت، ئەگەر ڕاتب اسمی بێت دەبێت زەمانێک ڕاوەستێت بایی ئەوە بکات بە ئاسایی بگاتە 36، 50، 70 ئینجا پێنج ساڵانیش ڕاوەستێ بۆ مانگانەی سەت دینار. مالیە لە ئەنجومەنی سەرکردایەتی پرسی چ وەڵامێکی مەجلیسی خدمە بدرێتەوە، ئەنجومەنی سەرکردایەتیش لە مالیەی پرسیەوە ئێوە دەڵێن چی؟ بە ئیزنی ئەنجومەنی سەرکردایەتی ئەو نوکتەیە دەگێرمەوە کە لە دەمی خوێندنەوەی نامەی وەزارەتی مالیە بۆ گروپی دەستەی مەجلیسی خدمەم گێڕایەوە. گوتم کابرایەکی ناوشاخ و داخی ناوچەی وەرتێ لە خۆشناوەتی بە ڕێگاوە بوو تووشی ڕێبوارێکی جوولەکە بوو. یەخەی جووی گرت کە دەبێ موسوڵمان بێت، جوولەکەش تکا و ڕجای کرد کە وازی لێ بێنێ بێ سوود بوو. جووەکە ناچار بوو گوتی، ئینا لیللە چ بڵێم؟ پێی ببمە موسڵمان؟ کابرای خۆشناو گوتی، وەڵا ئەزیش نازانم. ئەم پرس و وەڵامە کەوتە ڕۆژێک کە ئەنجومەنی سەرکردایەتی بڕیارێکی دیکەی دەرچواندبوو هەموو فەرمانەکانی بە قانوون لە قەڵەم دەدات. بۆیە بوو مەجلیسی خدمە هەر لە لایەن چۆنیەتی تەرفیعی کابرای پرسی بۆ سەت دینار، عەقید سدیق لە سیاحە مۆزەف بوو بە 70 دینار مانگانە لە داخلیەوە کە ئەوسا ساڵح مادی عەماش وەزیری بوو، نوسخەی بڕیاری ئەنجومەنی سەرکردایەتیمان بۆ هات بە گوێزانەوەی عەقید بۆ داخلیە بە وەزیفەی قایمقام و هەمان 70 دینار مانگانە. لە ئاست ناوی مەجلیس خدمە کە لیستەی ئەو دایەرانەی وێنەی بڕیارەکەیان بۆ دەچێت نووسرابوو، لإصدار القرار علی ضوء ما تقدم. ئێمە نامەی ڕەسمیمان نووسی بۆ داخلیە کە مەجلیس خدمە خۆی تەعینەکە دەکات و مانگانەش دیار دەخات نەک پێڕەوی شتی حازر بەدەست مسادەقە دەکات. خێرا وەڵام هاتەوە لە داخلیە کە خۆتان چی دەکەن بەپێی قانوون لە سەڵاحیەتی خۆتاندایە. کە خزمەتی عەگید لێکدرایەوە بایی 56 دینار معاشە چونکە خزمەتی سیاحە کە دایرەیەکی نیوە ڕەسمیە ناچێتەوە سەر کۆنە خزمەتەکەی کە مامۆستای قوتابخانە بووە. عەگید کە ناسیاو و برادەری حەپسخانەی 1963 م بوو هاتە لام گوتی چار چیە من زەرەر دەکەم. پێم گوت لە لای ئێمە چارت نیە بەڵام ئایا دۆستت لە ئەنجومەنی سەرکردایەتی هەیە؟ گوتی هەمە. گوتم هەر ئێستا وەها دەکەم خزمەتی سافی وەزیفەت و هەموو مودەتەنای، هەموو ئەو مودەتانەی کە تەرفیعت دواخراوە و ئەو بەینەی کە لە سیاحە بوویت بۆت لێک بدرێتەوە. لە ژێریشەوە دەنووسم دەشێ ئەنجومەنی سەرکردایەتی تێکرای ئەو مودەتانە بە خدمە حیساب بکات کە خزمەتەکەی وەها لێکدرایەوە حەقی سەت دیناری بهوو. ئەو مسودە کاغەزەی وەرگرت و دوای چەند ڕۆژێک فەرمانی ئەنجومەن هات بە دیارکردنی مانگانەی عەگید بە سەت دینار. ئەندامێکی مەجلیسی خدمە دکتۆر ناجی مەعروف کە سێ ساڵە ئەندامیەتیەکەی بەسەر چوو بۆی نوێ نەکرایەوە. نوعمان بەکر تکریتی هاتە شوێنی، ئەو مرۆیە هەتا بڵێی مەرد و بەوەفا و ڕاستگۆ بوو. بەر لە پتر لە 20 ساڵ مودیر مەعارفی هەولێر بوو، دۆست و ناسیاوی لە کوردان زۆر هەبوون. لەگەڵ من بە زوویی بووە برادەر هەتا لە مەجلیسی خدمە بووم هەموو نیوەڕۆیان منی دەگەیاندەوە ماڵەکەم. خواش بۆ منی ڕێکخست لە چاکەی ئەودا چەندێکی ماستی کوردەواریم بۆ دەهات بەشی ئەوم بە تێری بۆ جودا دەکردەوە. دەیگوت لە هەموو خواردنێکم پێ خۆشترە. چەندیشم پێ خۆش بوو کە بێ پەروا داوای دەکرد کە ئەگەر پڕی ژێر ئیستیکانێکیش بێت پشکی خۆی دەوێت. هەڵبەت پیاوەتیەکەی ئەو لە ماستەکەی من گەلێک بەولاوەتر بوو، بەڵام دڵدانەوەیەکی بچووکی تێدا بوو، قسەیەکیش بۆ دز بکەین کە خۆمم لە ماوەی 18 ساڵدا کە بەسەر پەیوەندی نەمانم بە مەجلیسی خدمەوە تێپەڕیوە، من بەردەوام لەسەر کارەکەی خۆم و هەر قەرزداریشم. ئەندامێکی دیکەمان فەرید عەلی غالب تەقاعود کرا، لیوا تەها ئەلشێخلی مودیری شوڕتەی عام لە جێگەی دامەزرا، ئەمیشیان مرۆیەکی زۆر بە حورمەت بوو. شەهادەی حقوقی وەرگرتبوو، حەزی لە ژیانی مەدەنی پتر دەکرد تا خزمەتی چەکدار. دەمێکیش بوو شوناساییم لە گەڵی هەبوو، بە هاتنی ئەو دوو ئەندامە نوێیە هیچ باری تەبایی و هاوکاری و گەشەی دانیشتنەکانمان و شێوازی ئیشمان دانەلەنگا. بگرە لەبارتریش بوو. ساڵی 1968 مان گەیاندە کژی بارانەی پاییز، ڕەمەزانیش ڕووی لێناین، من بە ڕۆژوان ئازام و تاقەتم پێ کەم ناکات، سەیریش لەوەدایە هەتا بە ساڵیشدا دەچووم خۆ گرتنم بۆ ڕۆژوان زیادی دەکرد. لە 1985 تێکرای ڕۆژوەکانم بە هی ڕەمەزانەوە گەیشتە 201 ڕۆژ. لەو سەرەتایانەی ڕەمەزاندا لە کۆیە خەبەر هات کە هەندێک لە چەک هەڵگرانی حکوومەتی بە بۆنەی کارەساتێکەوە کە لە بەهاری تێپەڕیودا برینی خستبووە دڵیانەوە خەڵکی بێ گوناهیان تەنگەتاو دەکرد. بە ڕێکەوت ئەم قسەیەم لای نوعمانی تکریتی درکاند، گوتی ئەگەر حەز بکەیت دەچینە لای حەماد شەهاب ئەندامی ئەوسای ئەنجومەنی سەرکردایەتی شۆرش و مەسەلەی تێبگەیەنە. حەماد شەهاب کوڕە خاڵی یان کوڕە پوری نۆمان تکریتی بوو، خولاسە خاڵۆزا و پورزای یەکدی بوون، ڕایەکەم پەسەند کرد. سبەی پاش دەوامی ئەنجومەن هەردووکمان چووینە لای حەماد لە وەزارەتی دیفاع کە ئەو دایەرەکەی لەوێ بوو بە وەزیفەی قاید موقع بەغداد، چەندێکی خەیاڵ بکەیت بە خێری هێناین و لە حەد بەدەر مجامەلەی لەگەڵ کردم، ما نقبل هالعزلە منک مقامک محفوظ، چەندین شتێکی دیکەی بەو لاوەی ئەو جۆرە قسانەیکشی کرد، پێم گوت ئەبوراد من هاتووم بۆ رجایەک و هیچی دیکەم لە خەیاڵدا نییە. بە زەحمەت ڕووی قسانم پێ وەرگێڕایە سەر رجایەکەم، کە تێم گەیاند یەکسەر داوای کرد قایدی فرقەی دووی کەرکووکی بە تەلەفۆن بۆ وەربگرن، ئینجا گوتی هەر ئێستا تەیارەیەکت بۆ پەیدا دەکەم بتباتە کەرکووک لەگەڵ قاید فرقە بە کۆپتەر بڕۆن بۆ کۆیە، هەرچی ئارەزووتە ئەوە دەکرێ. گوتم لەگەڵ سپاسم بە من ناکرێ سەفەری ئەوتۆیی بکەم. هەرچی هەیە قاید دەتوانێ بیکات. خولاسە خۆم لەم ئەنقەرەیە دزیەوە. چەند سەیرە من و قاید فرقە بە کۆپتەر لە حامیەی کۆیە دابەزین بۆ چارەسەرکردنی نالەباریەکی کۆمەڵەیەکی چەکداری حکومەتی دەیکەن، وەک عادل ئیمام گوتی دیتبقە ئەنتیکە. لەو قسانە بووینەوە و قاید فرقەیان بۆ وەرگرت کە ئەوسا مایکرۆیڤ پەیدا نەببوو بە شێوەیەکی قەتعی تێیگەیاند کە رێی چ کەسێک نەدرێ دەست درێژی لە خەڵق بکات، ئینجا بای دایەوە سەر مەسەلەی هەرای کوردان گوتی فڵان. ئێمە لە ڕاستی و بیروباوەڕی بەرژەوەندئامێزت دڵنیاین، من بە ناوی ئەنجومەنی سەرکردایەتی شۆرشەوە دەڵێم کاغەزێکی سپی دەهێنین هەر پێنج ئەندامی سەرکردایەتی لە ژێرەوە ئیمزای دەکەین تۆ بە حقوقی کوردی پڕ بکەوە و بیبە لای کوردان و ئەوانی پێ ڕازی بکە و هەرا نەمێنێ. حەماد بە هەموو دڵیەوە قسەی دەکرد، من لە قوڵترەوە سەیری دیمەنێکم دەکرد کە حەفت ساڵ بەسەر تەقینەوەیدا تێپەڕیوە و شریتەی بە زۆر لایەندا ڕاهێشتووە. ئینجا منێکی پێوەندیم بە دڵ و دەروونی خۆم نەبێت، بە کەسەوە و بە هیچ لایەنێکەوە نەهێشتبێت و بەتەماش نەبم فێڵ و درۆ لەگەڵ کەسدا بکەم، چۆن دەشێ بچمە ژێرباری کێشەیەکی کە لەوانەیە لە هەر هەنگاوێکدا چەند درۆی تێدا بکرێت و چەند دەستی لاوەکی بۆ بێت و چەند تەپکەی خۆماڵی لە هەردوو لاوە بۆ ساز بدرێت. بە هەموو توانامەوە ویستم لەو تەکلیفە خۆم بدزمەوە، چەندی کردم فایدەی نەبوو، گوتی، لە قەسری جمهوری کۆبوونەوەیەک دەکەین، سبەی ئێوارە دوای فتار ئۆتۆمبیلی تایبەت بە خۆی هەنارد بە دوامدا. چوومە قەسر بەیەکەوە سەرکەوتین لە کۆریدۆرێک سەرۆک کۆمار پێمان گەیشت، تۆ خۆش و من خۆشێکی لەگەڵدا کردم، کە چووین بۆ ژوورەکەی حەماد دیتم عەبدوڵا سلوم السامەڕایی چاوەنۆڕم دەکات. دواتر عەبدوڵا پێی گوتم لەناکاو پێم گوترا کە بێم بۆ وتوێژکردن لەگەڵت هیچم حازر نەکردبوو. لەگەڵ ئەو سەعدون غێدان چەند ڕۆژێک دیدەنی و هاتوچۆی بێسوودمان کرد، تێیدا سەغڵەت بووم، چەندێ لە ئۆتۆمبیلی حەمادا بەلای عەسکەرانەوە ڕەت دەبووم، سونگی تاق دەوەستان، تومەز وەکوو کەوای مەلا سڵاویان بۆ ئۆتۆمبیلەکە دەکرد. سەعدون گوتی من و تۆ زووتر یەکترمان دیتووە، من بە بیرم نەدەهات کەی و چۆن و لە کوێ. بەڵام نەشم دەگوت لە بیرم نەماوە. هەتا خۆی گوتی هاوینی 1964 کە چووینە ئاهەنگی 22 یۆلیۆ لە قاهیرە من زابت بووم لەگەڵتان بووم. هەروەک لەپڕ ئەو پەیوەندیە دەستی پێکرد هەروەها لەپڕ برایەوە. یاخود بڕایەوە. ئەوسا نەمزانی ئەم ڕەحمەتە لە کوێوە بۆم هات، مەبەست ڕەحمەتی بڕانی پەیوەندیەکە، دوای یەک دوو ساڵ لە عەبدوڵا سەلوم سامەڕاییم پرسی چی بوو وەها لەناکاو خامۆشی کردن، گوتی چەپیەکان بوون بە ئەڵقەی پەیوەندی حیزبی شەوانی مسۆگەرتر زانی، ڕاستیەکەشی هەروەها بوو، چ لە ڕووی دەسەڵاتەوە بێت و چ لە ڕووی پشتبەستن بێت بە هەوڵەکەی ئاشتی نانەوە، چونکا تاکێک لە کوێ و حیزبێک لە کوێ کە ئینتەرناشناڵ دۆستی بێت. من ئەم مەسەلەیەم لای هەندێ برادەر باس کرد و گوتم کاغەزی سپی ئیمزا کردن لە ناو توێژی قساندا بووم، گوتیان بۆچی قبوڵت نەکرد، گوتم سیاسەت بە بەریەوە هەیە. لەو ساڵانەدا مەکتەبی سیاسی ڕێی پێدرا ڕۆژنامەی ئەلنور دەربچوێنێت، وردە وردەش پەرە بە چالاکییەکانی بستێنێت. بێ ئەوەی ڕۆژ و مانگی بزانم، دیدەنییەکم لە نازم گزاری مدیر ئەمن عامی مەشهور بۆ ڕێکخرا، من نە نازمم دیتبوو نە هیچ بە خەیاڵیشمدا دەهات بیبینم، ڕەنگە لە ساڵی 1969 بووبێت و کە وەها پەسەند کرا بۆ بەرژەوەندی کەسانێکی تووشی تەنگانە دەبن، بچمە لای نازم کە خۆیشی دەری بڕیبوو حەز بە دیتنم دەکات. پێشنیازەکە لە دۆستی خۆیەوە بوو کە منیش ئەو دۆستەیم دەناسی، پاش مەغریبێک لەگەڵ ئەو دۆستەی چووینە لای بەینێکی مەیلەو درێژ بە قسانەوە خەریک بووین، لە پێشەوە بۆ مجاملە وەیا بە مەبەست گوتی، بعد ما نقبل منک هذا الاعتزال لازم تکون بالطلیعە. لە بیرم نەماوە دەقی قسەکانم چی بوو، بەڵام هەر ئەوە بوو کەوا بێنیازی توڕە کردنی و بێجوابی سەلبی هەموو دڵسۆزێک ئامادەی خزمەتە لەو مەیدانەی تێیدا مەعلانە. وەها ڕێککەوت لە ئاست قسەیەکی نوکتەئامێزی مندا گرژیەوە، گرژینەوەکەشی بوو بە دووجار. برادەرەکەی کە لەگەڵمدا بوو گوتی ڕەنگە ئەمە یەکەم جار بێ لەگەڵ میوان گرژ بێتەوە. بەرحاڵ چی دیکەی بەدوادا نەهات و نەمدیتەوە و لێم نەبیستەوە. لە کۆتایی 1969 سێ ساڵەی ئەندامێتیم لە مەجلیس خدمە بەسەر دەچوو، دەبوو لەلایەن وەزیری مالیەوە تەرشیح بکرێم بۆ نوێبوونەوەی ئەندامێتیم ئەنجومەنی سەرکردایەتی موافەقە بکات و مەرسومی بۆ دەربچێت، ڕاستیەکەی چ ڕێبازی کراوەم لە پێشدا نەبوو هەوڵی تێدا بدەم، زۆریش پێویستم بەو وەزیفەیە هەبوو چونکە پێی دەژیام. وەها ڕێکەوت تازیەیەکی ڕەسمی هاتە پێش لە شوێنێکی کراوە بۆی دانیشتین، بە پێشنیازی نوعمان بەکر بەیەکەوە چووینە تازیەکە، پێنج کەس لە حیزبیە بەرزەکان پرسەیان لە خەڵق وەردەگرت، چوارەمیان عەبدوڵڵا سەلوم بوو کە ئەوسا وەزیری ئیعلام بوو، کە لە هاتنە دەرەوەدا تۆقەمان لەگەڵ پرسەگێڕەکان دەکرد، کاتێ گەیشتمە عەبدوڵڵا لە دەستگوشیندا گوتی، ما حد یشوفک، گوتم، اجیک فی الفرصە. دوو سێ ڕۆژی پێ چوو ئینجا سەرم لێ دا، خوا هەڵناگرێ بە زیادەوە بەخێری هێنام، هەل بوو باسی نوێ کردنەوەی ئەندامێتیم لەگەڵی کرد، یەکسەر تەلەفۆنی لەگەڵ ڕێکخەری کۆبوونەوەکانی ئەنجومەنی سەرکردایەتی کرد کە مەسەلەی ئەندامێتی مەسعود بخاتە لیستەی کارەکانی ئەوەوە. پێم گوت دەبێ مالیە تەرشیحم بکات، یەکسەر لەگەڵ وەزیری مالیە قسەی کرد کە هەر ئێستا تەرشیحی فڵانە کەس دەنووسێت بۆ ئەنجومەنی سەرکردایەتی. جارێ تەواوێکی مابوو ئەندامێتیم بەسەر بچێت بۆم نوێ کرایەوە، لە سپاسدا بۆم نووسی کە هەوەڵ جار ویستم بە تەلەفۆن قسەی لەگەڵ بکەم بەڵام دیتم نووسین بەردەوامە و ناچێتەوە هەرچی قسەیە یتصل وجوده بعدمه. لە مەجلیسی خدمە کە ناجی عیسا الخەڵەف تەقاوت کرا خەیر الڕاوی هاتە جێی مرۆیەکی بەعسی بوو هەموو کەس وەهای زانی هاتووە بۆ ڕەقساندنی ئەنجومەن بە پێی سیاسەتی حیزب. ئەویش دەم و دووی جودا بوو لە ئەندامی عادەتی، پتر بەلای ڕادیکالیزمدا دەبۆوە لە مەجلیس ئەو ماموورانەی لە دنیادا بە پەلە بوون دەوریان لێ دا دەتگوت چاوەنۆڕن گۆشتی قوربانی ببەشرێتەوە. لە نەشارەزاییەوە وەها دەبوو هەڵوەستی لەگەڵ قانوون و تەقالیدی ئەنجومەن ڕێک نەدەکەوت، سەرۆکی ئەنجومەن مەشکوور ئەبوو تەبیخ ئیجازەی بە خۆی دا و لە ماڵەوە پاڵی لێ داوە. من کە ئەندامی هەرە کۆن بووم، بووم بە جێگری، ماینەوە چوارکەس، بێ ئەوەی هەناسەم سوار بێ زۆر بە ئاسایی لە هەر مەسەلەیەکی بیروڕای ئەندامان جودا بوایە دەمخستە دەنگدانەوە. بە پێی قانوون ئەگەر دەنگەکان پێکەڵێک بوونایە ئەو لایەنەی دەنگی سەرۆکی لەگەڵدایە دەبوو بە زۆرینە. نوعمان بەکر بێ سێ و دوو لەگەڵ مندا بوو، دواتر ساغ بۆوە، ئەو کابرایە هیچی لە دڵدا نەبوو، زۆریش دڵساف و نیازخاوێن بوو، تەنانەت لە گێڕانەوەی مۆزەفی کوردی مەفسووڵ بۆ وەزیفەیان لە من گەرموگوڕتر بوو. دەیگوت پێی ناوێ لە کەس بپرسین یەکسەر دەیانگێڕینەوە، هەرچی بڕیاری حکوومەتە ئەوە بوو لە دایرەکانیان بپرسرێ ئایا لەسەر چی فەسڵ کراون. من بیروڕام ئەوە بووە هەر مەسەلەیەکی هۆی فەسڵ تێیدا ئاشکرایە پرسینی ناوێ، یەکێک لەو کوردە فەسڵکراوانەی کە مەجلیسی وزەرا بڕیاری دابوو لەسەر گێڕانەوەی بۆ وەزیفەکەی، ئەنجومەن دەیەویست لە دایرەکەی بپرسێت بۆچی دەرکراوە، من دەمگوت وەهامان دانا، وەڵام هاتەوە کە لەبەر سەرسەریەتی دەرکراوە. تۆ بڵێی دایرەکەی ڕێی ئەوەی هەبێ ئەنجومەنی وەزەرا بە درۆ بخاتەوە؟ لە فایلەکەی تەقریرێک هەبوو دەڵێ کابرا عارەق دەخواتەوە، گۆیا ئەمە گومان دەخاتە سلوکیەوە. گوتم لە بڕیاری فەسڵ باسی عارەق نییە. خۆ لەم مەجلیسە ئەندام هەیە عارەق دەخواتەوە. موەزەفەکانمان زۆریان دەیخۆنەوە، کەسی لەسەر فەسڵ کراوە؟ فایدەی نەبوو، هەر پرسیان، بەڵام چاک بوو وەڵام هاتەوە کە لەسەر کوردایەتی فەسڵ بووە. ڕۆتین پەرستی کە مەنتیق دەکوژێت دەبێتە دەجاڵ پەرستی. لە مەرحوم بورهان جافم زانی کە برادەری خەیری ئەلڕاوی بوو، هەتا بڵێی پاشەملە باسی منی بە چاکە کردبوو، گوتبووی فڵانە کەس عەلامەیە نەک عەلامەش بووم و نە هیچ. تومەز کە مەلا لە دێنەما کەڵەشێر پێی دەگوترێ بلقاسم. سەرۆکی ئەنجومەن 25 ڕۆژان لە ماڵەوە مایەوە، ئەحمەد حەسەن بەکر بەدوایدا هەنارد و دڵی تەئمین کرد کە بە ئازادی تەواوە دەسەڵاتی وەزیفەی خۆی بەکاربهێنێت و حیزبی بەعس چ نیازی نییە دەست لە کاروباری مەجلیسی خدمە بدات. ئینجا هاتەوە سەر وەزیفەکەی، منیش وەکالەتێکی بێگەردم لەو ڕۆژانەدا بەسەر برد. کۆمەڵەی مەکتەبی سیاسی کەوتنە چالاکی بۆ جێلەق کردن بە چەکداران، زۆریش لەو مەیدانە تێهەڵکشین و گەلێک وڵاتیان هێنایەوە ژێر دەسەڵاتی خۆیان. بەداخەوە گوللەیەکی کوێرانە لە نزیک دەربەندی سەنگەسەر بە بەری مەرگەوە عەلی عەباساغای پێکا و کوشتی. مەکتەبی سیاسی لەو پەڕی هەڵسدا بوو. کەوتینە ساڵی 1970 پشدەرییەکان لەگەڵ خاڵە جونێد وابزانم خاڵە خدریشم هاتبوونە بەغدا و حکومەت بە گەرمی وەری گرتن. تەنانەت سەرۆک کۆمار بە خاڵمی گوتبوو کە بە ئەرکی ئەو دەبێ بچێتە حەج. هاتنیان بۆ بەغدا بە پرسی من نەبوو، ئەوانیش چەکیان هەڵنەگرتبوو، تەمایەکی هەبوو بە تەعویزی زەرەرێکی سووتان و دەربەدەری لێیان کەوتبوو. ئەوان لە گەرمەی مەرحەبای قەسر و حکومەت بوون، بەیانی یازدەی ئازار دەرچووم. من بە خاڵەکانم گوت بچنەوە ماڵی خۆیان دابنیشن و خەیاڵی ئەو چەند ڕۆژە لە بیری خۆیان دەربکەن، وەهاشیان کرد. من تا ئەو دەمەی نیسانی 1988 نەمزانی هۆی گۆرانی سیاسەتی حکومەت تا ئەوەی بە تەقڵە لێدان حساب بکرێت چی بوو. بە قسەی لەم و لەوەم زۆر بیستووە بەڵام لە ئاست ڕووداوەکە کورت دەهێنن. هەرچی سەغڵەتی هەبوو بە حکومەتەوە نەبوو، جێیش حەسابەوە بە ئاسانیش ناچێتە عەقڵەوە، ترسی دەسەڵات پەیداکردنی مەکتەبی سیاسی بە خوی و ئایدۆلۆژی ڕەگداکوتاویەوە بەعسی خستبێتە سەر سیاسەتگۆڕی. چونکە وەها پێدەچێ بەر لەوەی مەکتەبی سیاسی سەرکەوتنەکانی دژ بە چەکداران بهێنێتە دی حکومەت خەریکی سیاسەتێکی وەها بوو بکێشێتەوە بۆ بەیانی ئازار، خۆ ئەو تەرزە بەیانە و ڕێکەوتنێکی بەدوایدا هات کاری ڕۆژێک و دوان نییە. بەر لە چەند لاپەڕەیەک بۆم گێڕایتەوە کە لە کۆتایی ساڵی 1968 قسە لەگەڵ مندا کرا و منیان بەجێهێشت بۆ لایەنێکی دیکە چوون، خەڵک بە گشتی چەند قسەی عادەتی قوت دەکەن بە تەفسیری شتی گرنگ و لێی دەبنەوە. کە قسەکەش پسۆک بوو گرێی دەدەنەوە، من ئەو تەبیاتەم نییە کە شتێکم بۆ قوت نەدرا قوتی نادەم. بەیانی ئازار و ئاهەنگەکانی بەدوایدا هات و جموجۆڵێکی ئەو خەڵقەی دەوروژاند کەم و زۆر منی نەگرتەوە، نە مەرحەبایەک، نە داوەتێک، نە تەلەفۆنێک لە هیچ کەسێک و هیچ لایەنێکەوە بۆم نەهات. بە دڵ لەو بێبەشییە حەسایەوە بووم، بەڵام لە لێکدانەوەدا حەزم نەدەکرد کەسانێکی کاروباری کوردایەتی هەڵدەسەنگێنن وەها کوردبین بن. چونکە هەتا کورد دەگاتە ڕۆژێکی مرۆی وەکو من بەلاوە دەنێت دەبێت زۆر قۆناغی گرنگی تێپەڕاندبێت. سەرڕای ئەمە من بە درێژایی ئەو ڕۆژگارانەی کە نزیک بوونەوە لەو کەسانەی ئێستا مەرحەبا ناکەن لە زەرەر بەو لاوەی تێدا نەبوو، هەمیشە پێیانەوە خەریکاوم و پەرۆشداریم بۆیان هەبووە. لە نمونەدا دەڵێم ئەو ڕۆژەی 36 1966 کە بەیانی ئینقیلابی دووەمی عارف عەبدولڕەزاق خوێنرایەوە، هەنێردراوی چەکداران لە بەغدا بوون. ڕۆژی پێشتر بەیانی 29 حوزەیران بۆ ڕێککەوتن لەلایەن دکتۆر عەبدولڕەحمان بەزازەوە خوێنرابووە. ئا لەو بارەدا کە نەیاندەزانی ئەگەر ئینقیلاب سەرکەوێت چارەنووسی ئەوان چی دەبێت، تەلەفۆنیان بۆ هەندێ کەسی پێشڕۆی کوردایەتی بەغدا کردبوو پەنایان بدەن لە ماڵەکەی خۆیان نەیانسەلماندبوو. من تەلەفۆنم بۆ ئەو کەسانە کرد کە لە قەسر الاخضر دابەزیبوون تا گەر هەستی خەتەرێک دەکەن بێنە ماڵەکەی من. ئەمە دەڵێم نەک بە مەدحی خۆم یاخود سەرشکێن کردنی کەس چونکە نە لە منەوە پاڵەوانێتی هەبوو نە لەو کەسانەشدا کە لە خۆیان و ماڵ و منداڵیان ترسان عەیبێک بە دەری دابوو خەڵک حەقیەتی پەرۆشی خۆی بێت من مەبەستم ئەوەیە بڵێم کە دوای دوو ساڵ دنیا دەبێتە شامی شەریف دەبوو ئەو میوانانەی دەمی ترسی 1966 ڕابوردوو لەبیر خۆیان نەبەنەوە. لە ژیاندا گەلێک حاڵەتی ئەوتۆیم دیتووە کە کابرایەکم پێگەیشتووە مەرحەبای نەکردووە و هەمزانیوە نامناسێت کەچی دوای چەند ساڵێک لەناکاو کەوتووەتە کوچە و بازاڕەوە دەبینم هەمان کابرا هێندەم شارەزایە بۆ شەشەم پشتیشم دەچێتەوە و جۆراوجۆر خەبەراتی باوکم و باپیرمی لایە. من لەمەدا پەرۆشی خۆمم نییە چونکە بە مەرحەبای لابەلایی نە زیاد دەکەم نە کەم. من پەرۆشی مرۆمەکە بێ لەزووم دەرگەی برایەتی لە ڕووی خەڵک دەبەستێ. لە تەجرەبەمدا هەیە وێنەی هەرە لێڵ و مۆن هەمیشە زێدەگەش، لەو ڕۆژانەی مەجلیسی خدمەم پێویست داخوازی کرد بچمە لای وەزیری ئیعلام کە ئەوسا دکتۆر مالک دوهان ئەلحەسەن بوو من ئەم پیاوەم نەدیتووە هەڵبەت بێبڕ لە زێ نادەم لێی بپەڕمەوە داوام لە مامۆستا ئیحسان شێرزاد کرد ئەوسا وەزیری بەلەدیات بوو لەو وەزارەتەی کە عەبدولڕەحمان عارف خۆی سەرەک وەزیران بوو کە ژوانێکم بۆ لە وەزیری ئیعلام وەرگرێت دوای چارەکێک مامۆستا ئیحسان گوتی سبەی سەعات هەشت چاوەنۆڕت دەبێ. من لە سەعات هەشت چارەگێک کەم گەیشتمە ژووری خاتوون سکرتێرەکەی. سەلامم کرد وڵامی نەدامەوە نەشی گوت بەخێر بێیت، کابرایەکی لابوو قاوەی دەخواردەوە هەڵبەت قاوە و چایەی بۆ من داوا نەکرد. دوای کەمێک پێم گوت من لە خۆوە نەهاتووم وەزیرێک پێی گوتووم کە وەزیری ئیعلام لە سەعات هەشت دەمبینێت. وەزیر گەیشتە ژوورەکەی خاتوون چووە ژوورەکەوە پاش دەقیقەیەک هاتەوە لای خۆمان گوتی وەزیر عوزر دەهێنێتەوە ناتوانێ بتبینێ هەڵستام گەڕامەوە دایرەی خۆم. کاک ئیحسان لێمی پرسی دیتنت لەگەڵ وەزیری ئیعلام چۆن بوو گوتم نەیهێشت بچمە لای. گوتی ئیهانەی تۆی نەکردووە هی منی کردووە. پاش نیو سەعاتێک تەلەفۆنی کردەوە کە لە بەردەمی شایەدان چی پێ گوتووە و پێ کردووە، وەزیری ئیعلام سوێند دەخوات کە سکرتێر تێی نەگەیاندووە هەر ئێستاش قسەت لەگەڵ دەکات و دەشیەوێ بێتە لات. دوای دوو دەقیقە تەلەفۆن لێیدا خاتوون سکرتێر گوتی سیادە الوزیر دەیەوێ قسە بکات و دەستیشی کرد بە خۆپەڕاندنەوە کەوا بەو هێندە سوێند و قورئانە تێمگەیاندووە کوێ هاتووە و چۆن هاتووە. گوتم خاتوون سەلامم کرد وەڵامت نەدایەوە نەتگوت بەخێر بێیت. لەو قسانەدا بووین وەزیر هاتە خەت یەکسەر کەوتە عوزرخوازی و هذه المسخمە الوجە ما فهمتنی و و و. هەر ئێستا دێمە لات گوتم سیادە الوزیر هاتنت بێ لزومە. چ گلەییشم لێت نییە، چونکە تۆ خۆت ڕاڕەوی ڕەفتاری خۆتت هەڵبژاردووە. من گلەییم لە خۆمە کە گەیشتمە ئەو عومرە نەمزانی گەیشتنی یەکێکی وەکو خۆم بۆ لای یەکێکی وەکو تۆ واسیتەیەکی بەهێزتری دەوێ لە وەزیرێک. هەر هەتا بێدەسەڵاتانی ئەم وڵاتە تووشی هەڵوەستی وەها عەیبدار نەکەم دەرگام کردۆتەوە بۆ کل من هب و دب من ڕەواندز الى الفاو. بێ سکرتێر و بێ ئیستیعلامات و بێ دەرگە لێدان. چەندێکی ویستی کەلێنێک بکاتەوە بۆ ئاشت بوونەوە ڕێم نەدا. هەر نەبێ لەبەرئەوەی کە من ئادەمیزادێک بووم سەرم بە دەرگەی وەزیرێکی وڵاتی خۆم داگرت چ دەبوو ڕێزی نەشکاندبام. ئەم جیهانی سێیەمە کەنگێ شەیتانی پێ پێدەکەنێ. ڕۆژنامەی ئەلتەئاخی کە لە سەرەتاکانی حەفتاوە دەرچوو، دەرفەتێکی دا و سێ گوتارم تێدا بڵاوکردەوە بە ناوی واقعی، پێ بە پێ لە گوتارێکەوە بۆ یەکێکی دیکە تێهەڵدەکشیم، خەڵقێکی زۆریش چاوە چاوی بوون، هەمووشیان زانیان من نووسەریانم، هێندێکیان بە تەلەفۆن و هەندێکیان بە سەرلێدان، داخەکەم تاخی تەقیەی کرد لە بڵاوکردنەوەی. گوتاری چوارەمم بەلای خۆمەوە شتێک بوو تا ئەو دەمە وێنەی ئەم ئەوم نەنووسیبوو، بەڵام داخەکەم تاخی تەقیەی کرد لە بڵاوکردنەوەی. داخی دووەمم ئەوەیە کە نوسخەم لێ نەپاراستووە، با بڵێم نوسخەی کە هەبوو لێم بزر بوو. ئەمە دووەم خەسارەیە پاش نەمانی نوسخەی تەحیە شوهەدا ی نەورۆزی 1949 کە لێی دەکەوێت و جێگەشی پڕ نابێتەوە. دەشێ تەجرەبەی من لە نووسین جودا بێ لە هی تۆ وەیا لە ئەوانەی خامە بە دەستیانەوە وەکوو بلوێری بلوێرژەنە هەر لێی داواکرابین لێی داواکرابین بە بلوێرەوە دەنێت ئەویش بە پێی کە لێی داوا دەکرێ خامە لەسەر کاغەز دەگێڕێ. من لە نووسینی خەست هەتا دەروونم نەکوڵێت هیچی وەهام بۆ نانووسرێت کەڵکی پێوە بێت. بارتەقای سەرکردنی کەف و کوڵی هەناوی دەبەستێ. هەناوی پەنگخواردوو بە ژان و ژواری مەراق هێز و پێز و بڕشت و ئارایش لە پلوسکی قەڵەم تاڤگە دەبەستێ. وەهاش بووە کە زۆر ڕۆچووم لەو لێکدانەوانەی وەک زرە خەونیان لێدێت و پتر دەبنە شەبەنگ لەوەی زادەی مەنتیقی بە کێشانە و پێوانە بن. هەستم کردووە بە لێکترازانی شەخسیەتی هۆشیاریم و شەخسیەتی هەستیارم، قەڵەمیش دەکەوێتە پەنجەی هەستەوە تەرجەمەی خوتخوتەی هۆش دەدات. جوانکاری لە نووسیندا مەلۆتکە شیرمژی ئەو بارە خزمولەقەی نەفسی گشت و سڵە. هەر نەبێ بەرداشی من هەتا گەرم ڕانەیێ ئاردی ورد ناهاڕێ. مامۆستا حەمەسەعید خەفاف لە شارەزایی خۆیەوە بەو نووسینانەی لە ڕۆژنامە و گۆڤاری جێگەیەکی وەکوو بەریتانیا دەردەچێت گوتی، گوتاری سێیەمت لە ئەلتەئاخی ئەو ساڵە دەرچوو لە ڕیزی هەرە پێشەوەی نووسینی سیاسی ئەوروپا دێت. یاخود گوتی لە ڕێکاری ئەو نووسینانەدایە لە نرخاندنی مزەشەوە گوتی کەمتر لە 250 دینار بەو گوتارە نادرێت 250 دیناری 1970 دەسا 250 فلس و یەک فلسیشم پێ نەگەیشت. ئەمە دەڵێم بە مەبەستی ڕوونکردنەوەی گۆشەیەکی نابەرچاوی ژیان و گوزەران و بەسەربردنەوە نەک بۆ خۆهەڵدانەوە. هەرچەندە لەو حیکایەت گێڕانەوەیەدا خۆهەڵدانەوە پەیدایە، خۆ وەک ڕۆنەکاڵە نییە لە دۆی بەرەمەشکە بگیرێت و هەڵگیرێت و کەس نەیبینێت. دوای بەیانی ئازار مەرسوم دەرچوو بە دامەزراندنی مجەمع عیلمی کوردی، لایەنی شەرم و شکۆ وەهای کرد کە کۆمەڵەی سەرپەرشتیکەری دەرهێنانی مەرسومەکە لە کوردەکان براچووکەیی مجەمع کوردی لە ئاست مجەمع عێراقیدا بەدەر بداتەوە لەوەدا کە پاداشتی ساڵانەی سەرۆکایەتی و ئەندامێتی مجەمع کوردی کەمتر بێ لە هی عێراقی. سەرۆکی مەجمەعی عێراقی ساڵانەی 800 دینار و ئەندامی عێراقی 400 دینار بوو. هی کوردی بۆ سەرۆک 500 دینار و بۆ ئەندام 300 دینار ساڵانە داندرا. لەو ساڵانەی دوایی وام بیستەوە کە مەعاشی مانگانەی ئەندام لە 300 دیناری تێپەڕاندووە. لێیان پیرۆز بێت. زۆر جێگەی دڵخۆشییە کە پاداش لە زیادبووندا بێت مادەم بەرهەم لە کەمبوونەوەدا بێت. من یەکێک بووم لە ئەندامانی کارای مجەمع کوردی وێڕای وەزیفەم لە مەجلیسی خدمە ڕۆژانی سەرەتا بە ساردی و بێئیشی تێپەڕی هەتا نیزام داخلی داندرا و دیوانی سەرۆکایەتی هەڵبژێردرا. مامۆستا عەلائەدین سەجادی لە هەوەل ڕۆژەوە کە ناوی ئەندامان زاندرا و بە مەرسوم بوون بە ئەندام ویستی ئیستیقالە بدات، بە هەموو باوەڕەوە دەیگوت یەکێک لەو ئەندامانە هییەوە نییە کەس بتوانێ لەگەڵیدا ڕێ بکات. من و برادەرێکی تر بە زەحمەتێکی زۆر لەو نیازەمان گێڕایەوە، دەیگوت ئێستا باوەڕتان بە قسەکەم نییە دواتر تێدەگەن چەند لەسەر حەقم، قسەکەشی ڕاست دەرچوو. حەسەن منی گەیاندە لای خوالێخۆشبووی ئەحمەد موختار بابان و بردمیە بحەمدوون بۆ ئەو ئوتێلەی چەندین برادەری کوردی عێراقی لێ دابەزیبوون. ڕۆژێکیان نیوەڕۆژە و جارێکی دیکەش نانی شەوانەم لەگەڵ ئەو برادەرانە خوارد، کرێی شەوانەی ئوتێلەکە لە بەرزایی 1000 مەترێک بە ژووری نەفەری و تەوالێت و سێجەمە خواردن دەوری دوو دینار بوو. حەسەن یەکجار پیاوەتی کەمال جومبڵاتی بۆ گێڕامەوە کە لەگەڵ کوردەکانی لوبنانی کردووە و دەیکات. نیازم بوو سەردانی بکەم لە بێروت نەبوو. بەهۆی پشووی هاوینەوە هەرچی بنگەی ڕۆشنبیری هەبوو لە بێروت دەرگەی داخرابوو، نەمتوانی سەر بە هیچیاندا بگرم، هەر لەمە و لە داخرانی بنگەکانی شامەوە دیار بوو هی میسریش هەر وەهان، ئیتر بڕیارم دا سەفەرەکەم کورت بکەمەوە، پێنج ڕۆژ لە بێروت بەسەر چوو بێ هیچ سوودێک. چوومە خطوط جەویە عێراقیە بۆ گەڕانەوە، گوتیان پاش مەغریب فڕۆکەیەکمان لە لەندەنەوە دەگات، ڕۆژەکە جومعە بوو بازاڕی هەموو شتێک مەیلە و داخرابوو. بازاڕەکەی میوەش هەروەها. حەزیشم لە گێلاس بوو دیسانەوە بیکەمە دیاری، لە وتێل ئەم قسەیەم کرد و گوتیشم شارەزانیم لە کوێ میوە دەفرۆشرێت، ڕێبوارێک قسەکەی 20 گوتی دوکانێک هەیە بەڵام بە زۆری گێلاسی سوور نەک هی ڕەش لە جومعاندا دەفرۆشێ. ئەگەر دەتەوێ من دەچم بۆی. زۆر سپاسم کرد و پارەی پێویستم دایێ، بەڕێکەوت پەشێمان بوومەوە چونکە بە بیرمدا هات لەوانەیە کابرا پارەکە بخوات. بەڵام شەرمم کرد گومانەکەم دەربڕم، دەوری سەعات و نیوێکی پێچوو کابرا هاتەوە بە گێلاسی ڕەشەوە. چەند شەرمم لە خۆم هاتەوە کە پێشەکی کابرام دایە بەر گومان، کەچی لە پاک پاکتر دەرچوو. چەند کردم هیچی لێ وەرنەگرتم، ڕازی نەبوو قاوەیەکیش بخواتەوە، دوعاخوازی کرد و ڕۆیشت. بە پێچەوانەی قسەی خەڵق کە باسی فێڵبازی خەڵقی لوبنانیان دەکرد، تەجرەبەی من لەگەڵیان دەتگوت لەگەڵ فرشتەدایە. لە هیچ یەکێکیان بایی زەڕەیەک خواریم نەدیت، لە هیچیان وشەیەکی ناخۆشم نەبیست. ئەو ڕۆژەی چوومە سەفارەت بۆ نوێکردنەوەی پاسپۆرتەکەم، تاکسییەکم ڕاگرت، لێخوڕەکەی داخوازی کرێیەکی کرد بە زۆرم زانی، کابرا زانی عێراقیم بەو کرێیە ڕازی بوو کە من بۆم دانا. دەرچوو مەودا بۆ سەفارەت بە عەکسی خەیاڵی خۆم ئەوەندە دوور بوو کرێکەی ئەویش گوتبووی لێی زیاد نەبوو. ئەوساش بە خۆمدا شکامەوە بەڵام لێخوڕەکە ڕازی نەبوو هیچی زیادی بدەمێ. لە ئوتێل خزمەت دەکرام بێ درێخ کە لە بۆیەکانەوە بە هیچ جۆرێک پەلەی بەخشیش وەرگرتن دەرنەچوو، لە خۆمەوە بە ئارەزوو بەخشیشم دەدانێ یان نا. کە نەشم دابانێ دواتر درێخیان لە خزمەت نەدەکرد، ڕۆژی گەڕانەوەم چەکێکی مشەختی تراڤلەر چێکم دایە کاتبی ئوتێل. فاتورەی ڕێکخست بەڕێکی و بێ زیادی و دەوری 60 پاوەنیشی پێدامەوە. گوتم، بە حیسابت دا وەرەوە، کابرا ڕەنگی گۆڕاو گوتی، سەید، فێڵت لێ نەکراوە. چەند جاران پێم گوتەوە باش ورببەوە لە تێکرای حساب، کەوتە سوێند خواردن گوتم برالە تۆ وات زانی چەکەکەم چەکی سەد پاوەنیە کەچی پەنجاییە، تۆ 50 پاوەنت زیاد لە حەقی خۆم پێ داومەتەوە. شەوێ دەوری نیوە شەو گەیشتمەوە ماڵێ، چونکا ماڵەکەشم لە مەدینەتە شوڕتە دوور لە هاتوباتی ناوەندی شارە، خامۆشیەکی نائاشنای پێوە دیار بوو. شەوی نێوان 25 و 26 ی تەمووز لە دەمێکدا کە بەلای ماڵی خۆمانەوە لە قاهیڕە گەشت و گەڕان دەکەم، سەلام عەلێکم لێکردن سەفەر سەلامەت. گوتارێکم لە ڕۆژنامەی ئەلتەئاخی بە عەرەبی بڵاوکردەوە لە قاڵبی سەفەرم بۆ شام کە بەشی هەرە زۆری لەسەر مەمدوح بەگ بوو، نوسخەی ئەو ژمارەیەی تەئاخیم بۆ هەنارد لە وەڵامدا نامەیەکی چوار لاپەڕەیی وردی نووسی بۆ هەناردم کە لەناو وتوێژدا مێژووی ژیانی خۆشی تێدا بوو. ئەوەندە بەو گوتارە گەشابۆوە پڕ بەدڵ گوتبووی، ترید الروح، نامەکە لە کۆڕ مایەوە ناشزانم چی لێ بەسەر هات، ئەم گوتارەم دوای چەند ساڵێک بە بۆنەی مەرگی مەمدوح بەگ لە ژمارەیەکی گۆڤاری کۆڕدا بە دەقی خۆی بڵاو کرایەوە. هەوڵێکی نەزۆکم دا بۆ سوود وەرگرتن لەو گەڵاڵەی فەرهەنگی کوردی کە خوالێخۆشبووی مامۆستا گیومکریانی ڕەشنووسی، کردبوو. دەمڕاستی لیژنەی فەرهەنگ بووم بڕیارماندا لەسەر دەرخستنی یاخود دەردەست خستنی ئەو گەڵاڵەیە، پەیوەندیشم بە مامۆستا گیو کرد و عەرەبونیشم بۆ هەنارد 200 دینار، زۆر زۆر بەداخەوە کە من ناچار بووم لیژنەی فەرهەنگ چۆڵ بکەم بۆ ئەوەی کاروباری لیژنەی چاپخانە و گۆڤار بە ئەستۆوە بگرم. چونکە نەدەشیا ئەندامی کۆر لە سێ لیژنە پتر سەرپەرشتی بکات، منیش لیژنەی زمان و لیژنەی ئەدەبیشم بەملەوە بوو. یەکسەر دوای من لیژنەی گۆڤار بە سەرپەرشتی لێکردنی دەمڕاستێکی دیکە کە ئەندامی کارای کۆر بوو، بڕیاری کۆنی هەڵوەشاندەوە لەبارەی فەرهەنگەکەی گیۆوە. مەرحوم هاتە لام بە کۆڵێک پەژارەییەوە ئەو 200 دینارەی بۆم هەناردبوو بێ ئەوەی دەستی لێدرابێت و لە هەمان زەرفدا کە خۆم پارەکەم تێخستبوو نایەوە دەستمەوە، بە چاوی تەڕەوە گوتی. ئەو ڕۆژەم لەبەر چاو بوو. ئەمە پارەکە بە دەقی خۆیەوە بۆتی دەهێنمەوە. وای کە کاری تێکردم، بەڵام چ سوود. مەشغەڵەتم لە کۆڕ بە زۆر ڕووکاردا بوو، لە لیژنەیە دەبوو قامووس و لیژنەیەکی زمان دەمڕاست بووم، کۆبوونەوەیەکانی هەر لیژنەیەک پاش نیوەڕۆ دەبوو، لەبەر ئەمە بە زۆری نیوەڕۆیان لە کۆڕ دەمامەوە، چونکە نەمدەتوانی هەموو ڕۆژێک دوای دەوام بچمەوە ماڵێ و دیسان بگەڕێمەوە بۆ سەرپەرشتیکردنی یەکێک لەو لیژنانە، جگە لەمە کۆبوونەوەی دیوانی سەرۆکایەتی و هی ئەنجومەنی کۆڕیش زێدە ئەرکێکی دەخستە سەر ئەرکی بێ وچانی لیژنەکانەوە. بەپێی بڕیارێکی ئەنجومەنی کۆڕ توێژینەوە لە شیعر و ژیانی حاجی قادر و نالی بە من سپێردرا. توێژینەوەی ئاڤێستاش بە ئەندامێکی دیکەی تەرخان سپێردرا، من لە 1972 ەوە دەستم دایە نووسین لەسەر حاجی و لە ساڵەکانی دواتردا وێڕای حاجی نالیشم بە گوتار خستە پەراوێزی جێبەجێکردنی فەرمانی سەر شانم. نووسینم لە بەشی یەکەمی حاجی قادری کۆییدا کەوتە ڕۆژانێک کە خوشکێکم دووچاری دەردێکی کوشندە بوو. لەو دەمەڕا کە خۆی خستە بەردەستی دکتۆر بۆ تەداوی تا ئەو دەمەی لە چواردەی حەوتی 1972 گیانی سپارد، نزیکی دوو ساڵی پڕ لە ئازار و سفت و سۆی بەسەر برد کە ئێمەی ئەهلی ماڵەوەش وەک خۆی بۆی بە ئازار بووین. چەندەها جار کە ئێشی بێ ئامان زیڕەی لێ هەڵدەستاند، نە خەو نە خۆراک نە تاقەتی نووسینم پێ دەما. 22 ڕۆژی ڕێک لە گیانەڵڵا دا بووم. وابزانم مەرحوم نافیز لە چواری حەوتی 1972 پێککەوتنەوەی ئۆتۆمبێل زەدەی کرد و لە پاش سێ چوار ڕۆژان جوانە مەرگ بوو. ئا لەو ڕۆژانەدا ئێمە شەو ڕۆژ بە دیار ئەو خوشکەوە بووین، بێچارە و بێدەسەڵات ئاخۆ مەرگی بێ بەزە کەی دوا دەستی لێ دەوەشێنێ. مەرگی ئەو خوشکەم قسەیەکی پێغەمبەر درودی خوای لەسەر بێ بە بیر دەهێنامەوە کە دەیگوت، انا ابن الذبیحین. کە دەکەن عەبدوڵڵا و ئیسماعیل، خوشکەکەی منیش وەهای بۆ ڕێکەوت کە لە منداڵیدا جارێکیان دووچاری نەساغییەکی زۆر قوڕس بوو، پورێکم یا ئامینە دووەم پورم لە تەمەندا خۆی بە دەوریدا گێڕا و لە خوای داوا کرد بیکاتە بەڵاگێڕی ئەو برازایەی نەکا دڵی کاکی بسووتێ. قوربانیەکەی قبوڵ بوو، خوشکەکەم لە نەساغییەکەی هەڵستایەوە و پورەشم کۆچی دوایی کرد. جارێکی دیکەش کە عەمەلیاتی بۆ کرا دایانی خۆی ئەو عەیشەیەی سێ خوشک و برایەکەمی گەورە کرد لە دەوری گەڕا بە هەندێک خشڵی زێڕەوە. عەیشێ مرد و خوشکەکەم بۆ ماوەی چەند مانگێک نەساغیەکەی خامۆش بوو هەتا لێی هەڵدایەوە و نەجاتی نەدا. لەوەوە دەمگوت ئەو خوشکەی منیش بنت الذبیحەینە. سبەینێ چواردەی تەمووز سەعات هەشتی بەیانی خوشکەکەم گیانی دەرچوو، عەسر بوو گەیشتینە کۆیە، حەفت ساڵ و دوو مانگ و یەک ڕۆژ بوو کۆیەم نەدیتبوو. چونکە لە سێنزەی پێنجی 1965 لێی دەرچووبووم، لەو بەینەدا کە چاوم لە مەودای دەشت و دەر ڕاهاتبوو یەکێک یاخود کاتێک لە هیوانەکەی قەسری مزگەوتی حاجی مەلا ئەسعەد بۆ تازیە دانیشتین دەتگوت گردی باویان و گردی دەرمانا و چیای چنارۆک لە شار نزیک بوونەتەوە وەک کە بە دووربین سەیریان بکرێت وەها دەهاتنە بەر چاوم. لە سێ ڕۆژەیدا کە ئافرەتان چوون بۆ سەر قەبرەکەی کوتەڵێکی لە شێوەی ئافرەت و بە ئاڵ و واڵا ڕازاوەیان وەکوو دروشم لەگەڵ خۆیاندا برد و شینێکی بێدادیان بۆ گێڕا. تازیەی کاک نافیز جارێ پاشماوەی مابۆوە، چونکە حکوومەت و حیزب تێیدا بەشدار بوون، من بروسکەی پرسەم لێدابوو بۆ بنەماڵەی حەوێزی، لە تازیەی خۆماندا مامووری پۆستە گوتی بروسکەکەم وەرگرت، بە غەیری خۆم نەبێ و ئەو عەرەبییە زەحمەت بوو وەربگێڕێ. پورزام کازمی فەتاح ئاغای حەوێزی بروسکەکەی بۆ هێنام کە بۆی خوێندمەوە، دیتم وەها تێکەڵ و پێکەڵ کراوە سەرەدەری لێ نەدەکرا، بەڵام خۆم بێگومان دەمزانی چیم نووسیوە. ئەو کاکە کازمەی پورزام بە مەراقەوە نووسینەکانی منی دەخوێندەوە و چی کەوتبایە دەستی دەیپاراست، تا ئێستا هەر وەهایە. تومەز ماموری پۆستە هەر چونکە نەیزانیبوو بروسکەکە چ دەڵێت، بەلایەوە ڕاست و دروستی وەرگرتبوو. تازیەکە نەختێک درێژ بوو، جاران لە کۆیێ تازیە سێ ڕۆژی دەخایاند، لەوەتەی ئۆتۆمبیل و ڕێگەی قیرتاو پەیدا بوون، پرسەکاران بەگشتی لە دوور و نزیکەوە بەشدارییان لە تازیاندا دەکرد، بەمەشدا درەنگتر بەسەر دەچوون. پاش گەڕانەوەم بۆ بەغدا کەوتمەوە سەر باری ئاسایی لە خەریکبوونم بە چالاکی لیژنەکان و بەردەوامبوون لە نووسینی بەرگی یەکەمی حاجی قادر. لەو ناوەشدا هێرشی ناحەزەکانی کۆر لە توندوتیژی خۆی بەتەکان بوو. یەکێک لە بنێشتۆکەی زاری ڕەخنەگران ئەو چوکڵەی سەر دەنگی ڕی قەڵەو بوو کە کۆر لە ڕێنووسی خۆی پەسەندی کردبوو. پەسەندکردنەکەش لە هیچەوە نەبوو. بڕیاردرا هەموو نیشانەکان لە سەرووی پیتەکانەوە بن بەڵکو بە ی ئیمکان دێڕی خوارتر مەودای ڕەهای پتر بۆ بمێنێتەوە لەوەی کە نوختە و نیشانەکانی ژێرەوە لێی داگیر بکەن بۆ خۆیان. ڕاستەکەی وەها خۆش بوو کە گەر شیابا نە نوختە و نە نیشانە هیچیان بەکار نەیەن. کە بەکاریش بێن هەر نەبێ تێکڕایان لە سەرەوە بن. گرفتی گەورەش لە نووسینی ڕێنووسی کوردی و عەرەبی بە تایبەتی هی کوردی لەوەدایە کە پیتەکانی ئەلف، دال، ذ، ڕ، ز، واو بە پیتی دوا خۆیانەوە نانووسێن و وشەیەک دەبێ بە چەندین کەرت لە نووسیندا. ئیتر نووسەر هەر خەریک دەبێ قەڵەم هەڵبنگێوێ وەک کە ڕەسام فڕچەکەی لە ڕووی تەختە بەرز دەکاتەوە. تۆ سەیری وشەی ئۆتۆمۆبێل زیادە جار یاخود 11 جاران قەڵەمی تێدا هەڵدەبەزێتەوە. ئینجا جارێ ماویەتی لە کوردیدا ڕستە چۆن بنووسرێت، لە نموونەدا، دەمگرت، دەمگرت، هەڵمگرت، هەڵمگرت، دەستم گرت، دەستم گرت. کۆڕ ویستی بە پێی داخوازی سروشتی دالی ئایندە و هەڵی پێشگر و دەستی وشەی سەر بە خۆ مامڵەتیان لەگەڵدا بکات. هەرچی دالی ئایندە و بائی ئیلتیزام وەک بگرە و مەی نەهی و نە نای نەهی و نەفیە بە بەشێکی پێکهێنەری بنەڕەتیی کارە دابندرێت و هەرگیز لێی جودا نەبێتەوە. پێشگریش بە وشەوە بنووسرێت هەتا شتێک دەکەوێتە نێوانیانەوە ئینجا جودا ببنەوە وەک هەڵگرتن، هەڵمگرت، وەیا پێنەزانین، پێزانین. وشەی سەربەخۆش هەمیشە جودا بکرێتەوە وەک سەرکەوتن، ماڵدزین. من لە نووسینی خۆمدا کە بەشێکی زۆری لە بڵاوکراوەکانی کۆردا کەوتنە بەر چاوی خوێنەران، مەیلە و بەدرێژی لەم لایەنانە دواوم. ئێستا ناشێ لە یاداشتدا بۆیان بچمەوە. مەبەست بە بیرهێنانەوەی ئەو هەرایە بێ جێ و بڕێیەیە کە یەخەگیری کۆر بوو لەسەر ڕێنووسێک کە ئێستا هیچی لەو چاکتر وەیا وەکو ئەویش نەهاتۆتە کایەوە. کەچی پاش نەمانی سەربەخۆیی کۆری زانیاری کورد کەسێک لەو ڕەخنەگرانە دەنگی ناڕەزایی بەرز نەکردەوە. بەڵێ بێگومان خامۆشبوونی ڕەخنەی ناحەزانە ڕێکەوتنێکی چاکە، بەڵام دیاردەکە عەیبدارە. لەو باوەڕەدام ئەگەر زمانی کوردی لە دواڕۆژدا بە بەریەوە هەبێ پێی بنووسرێ، پێویستە ڕێنووسی ئێستاکەی لە بێژینگ بدرێتەوە چونکە عەیبی زەقی تێدایە کە دەخلی بەسەر نەگونجانی هەندێ لایەنی ڕێنووسەکەوە هەیە لەگەڵ داخوازی لایەنی ڕێزمان. لە لێکدانەوەی دەوڵەمەندبوونی دیوانی نالی لە دیاردەی گیا و گوڵ و وێنەی دەشت و دەر لە چاو دیوانی حاجی قادردا بۆ ئەوە چووم کە نالی ساوایی و منداڵی خۆی هەتا تەمەنێکی کە خوێندن بۆ شاری بردبێت هەر لە لادێی بەسەر بردووە بۆیەیە ئەو هەموو دیمەنەی سروشت بە شار دەداتەوە. حاجی قادریش بە منداڵی چووە بۆ شار هەر بایی شاعیرێکی شارنشین لە گوڵ و گیا و دەشت و دەر دەدوێت. ئینجا لێرەدا لاباسێک خۆی سەپاندوو بۆ ڕەواندنەوەی گومانێک کە بیەوێ بڵێ شاعیر کۆیلە وەیا قوڕەچەورەیە بە دەست دەوروبەرەوە. ویستم لەو لاباسەدا ڕوونی بکەمەوە کە تاکە عالمی ئیجابی لە هەموو جیهاندا هەر مرۆڤە. ئەوەندە هەیە مرۆڤ لە بۆشاییدا ناخولێتەوە، ئیتر دەوروبەر چی بێت مرۆڤ کاری تێدەکات. ئەگینا گوڵ و گیا لەو دەمەدا کە وڵاغ لە سەری دەگەوزێت چەند بێدەسەڵاتە، کە شاعیریش لە هەڵبەستدا ناوی دەبات هەمان بێدەسەڵاتە. ئەم لاباسە 70 لاپەڕەیەکی خایاند، دواتر بوو بە بەرگی یەکەمی مرۆڤ و دەوروبەر کە پتر لە 170 لاپەڕەی گرتەوە. بەشی دووەمی کە هەمووی لە سەرچاوەی یەک کۆنە ڕستەی عەرەبیم، وليس قصار العقل ان يمتنع عن تفسير الاشياء التي لا يفهمها ولكن يفسرها تفسيرات خاطئة. کەوتەوە لە قەوارەی کتێبێکی 190 لاپەڕەیی خەریکی ڕوونکردنەوەی دەوری وێرانکەری لایەنی سەلبی هۆش بوو، بەر لە دوورکەوتنەوەم لە کۆڕ ئامادەم کرد بۆ چاپ بەڵام هەتا ساڵی 1980 نەلوا چاپ بکرێت. ڕۆژنامەی ئەلتاخی بە نامەی پشتگیریکردن لە دیموکراسی بۆ هەموو عێراق هەڵمەتێکی برد بۆ کۆکردنەوە و بڵاوکردنەوەی بیروباوەڕی خاوەن بیروڕایان لەو بارەیەوە. وەک چاوەڕوان دەکرا ئەو ڕایانە دەنووسران کە لەگەڵ ئەو مەبەستە بڕوات. یەک دوو نوێنەریان هاتنەلام لە کۆڕ بۆ هەمان مەبەست لێم پرسین ئێوە ئامادەن چی بۆ بێ نووسینەکان ڕۆژنامە بڵاوی بکاتەوە؟ گوتیان بەتەمای چ بنووسیت؟ وتم ئێوە دەتانەوێ شین و شەپۆڕی دیموکراسی بەغدا و بەسرە و موسڵ بەرپا بکەم؟ هەرچی منیش پێشتر بۆ سلێمانی و هەولێر و قەڵادزە بە پەرۆشم، هەرچی بەغدا و بەسرایە خاوەنی خۆی هەیە. ئایا ڕێ دەدەن ئێوە داوا بکەم لێم بگەڕێن حیزبێک لە کوردستان قوت بکەمەوە؟ ڕازین ڕەخنەتان لێ بگرم؟ دەسەلمێنن لە هەڵەی چەکداران بدوێم؟ گوتیان نەخێر. گوتم منیش چ نانووسم؟ ئەگەر ڕێ بەو ڕەخنانە بدەن بۆ بڵاویان بدەن و بڵاویان بکەنەوە مەرج بێ چی بیزانم لەبارەی بەغدا و بەسرەیشەوە بینووسم. حیکایەتەکە لەگەڵ مندا بە مەندە کۆتایی هات. لەو دەمانەدا بوو یەکیەتی سۆڤیەت پێنج زەمالەی بە کۆڕ بەخشی، توانیمان چوار کەس بنێرین بۆ وەرگرتنی شەهادەی کاندیدات دکتۆرا. زۆر مەتڵەب بوو یەکێکیان لە مێژووی خورییەکان بکۆڵێتەوە کە من لەگەڵ کورد چ فەرقیان ناکەم. چونکە هەر نەبێ خڵتەی ئەوان لە کوردا ماوەتەوە. خۆ نەبوون بە هەڵم و بە ئاسماندا بڵاو ببنەوە. بەداخەوە ئەو کەسەی بە تایبەتی تکام لێکرد شەهادەیەکی هێنایەوە هەر دەڵێی پسپۆران بۆیان هەڵبژاردووە کە هیچ پەیوەندی بە مێژووی کوردەوە نەبێت. خەفەتی سەرەدەری نەکردن لە چارەنووسی خوری و پێوەندییان بە کوردەوە هەتا ئێستا لەگەڵمدا دەژیت. هاوینی ساڵی 1973 کۆڕێکی سەقافی لەلایەن وەزیری کاروباری ئامار شیمالەوە لە شەقڵاوە گیرا بە مەبەستی وتوێژ و بیروڕا دەربڕین لەبارەی ئەلفبا و ڕێنووس و سەروبەری سەقافەتی سەر بە قوتابخانەکانەوە. لێم نەگەڕا هەتا ناچار بووم بچم بۆ کۆبوونەوەکە. من نووسینێکی خۆم خوێندەوە کە ئێستا لە بیرم نەماوە بە چ شێوە بۆ چارەسەرکردنی، وابزانم بۆ ئەلفبا و ڕێنووس چووبووم. ئێوارەکانیش لە شکڵی موحازەرە گفتوگۆیەک لەو بابەتانە کران کە من تێیدا ئاخێوەر بووم، کەسانی دیکەش کە هەریەکە بابەتێکی ئامادە کردبوو سەرگەرمی ئەو کۆڕە بوون. لە ئاکامدا پاداشتیان بەخشییەوە بریتی بوو لە سەعات بۆ هەموو ئاخێوەرەکان، بەڵام بێ لزوم سێ بابەتیان هەڵبژارد بە نامەی بەحس متەفەوق سەر و سەعاتی گرانبەهاتریان پێ ڕەوا دیتن. نووسینەکەی من ئەگەر لەو پلەیەشدا نەبایە بە مجامەلە هەر بە سەرکەوتوو دادەنرا، وەک لە بیرمە نووسینی مامۆستا نوری عەلی و عەلی ئەمین و یەکێکی دیکەش کە زۆر بەداخەوە لە بیرم نەماوە هی کێ بوو، سەعاتی سەرکەوتوویان وەرگرت. دکتۆر عەبدولڕەحمانی حاجی مارف پاداشتەکەی خۆی ڕەفز کرد کە بەلایەوە نووسینەکەی کەمتر نەبوو لە پایەی سەعاتی سەرکەوتوو. تا ڕادەیەکیش جۆرە ڕەخنە و ناڕەزاییش بوو لەو مامڵەتە جوداییە، زۆریش لەسەر حەق بوو، وابزانم چ مەبەستی مجامەلەش نەبوو کە نووسینەکەی منی هەڵاورد لە ڕەخنە. ئەمە دەڵێم چونکە ئەگەر مەسەلەکە خۆشمی تێ دەربەست نەبامایە هەر دەمگوت. بەداخەوە سەعاتەکەم بوو بە دیاری بۆ یەکێک کە ئەوسا دۆست بوو، دواتر دۆ و دۆشاوی تێکەڵ کرد، ئەو چەند ڕۆژانەمان لە شەقڵاوە و لە پیرمەم بە خۆشی ڕابوارد. شەوێک لە پیرمەم بووم بەڵام بەڕۆژ وەها دەبوو نیوەڕۆژەم لێ دەخوارد. دوای بەسەرچوونی هاتوباتی کۆڕەکە هەڵکشیم بەلای بۆ لای گەڵاڵە و چۆمان، لە ماڵی سورەیای خوشکم دابەزیم. دوایین جار لە زستانی 1971 سەرم لەو ناوچەیەدا بوو. ئەوسا لە ماڵی زەیدی ئەحمەد ئەفەندی میوان بووم، ئەحمەد ئاغای ئەحمەد ئەمین ئاغاشم ڕەفیق بوو. هەفتەیەکی زۆر خۆشمان ڕابوارد، زەید خانوویەکی بە کارەبای لێ دروست کردبوو، کەرەستەی حەسانەوەی تێدا بوو، وەک خانووی شار، بە زۆری لەگەڵ ئەو کەسانەمان ڕادەبوارد کە لە میزاجدا دەگونجاین. چەند ئەندامێکی کۆنە مەکتەبی سیاسی لە پاش بەیانی ئازارەوە لەو ناوچەیە گیرسابوونەوە، لە هەموو دەرفەتێکدا بۆ لای یەکدی دەکشاین. کە ساڵی 1973 لە هاویندا چووم، زەید کەوتبووە بارێک، هەر دەیەویست دەرفەتێک بدۆزێتەوە بۆ دەرچوون. ناحەزەکانی تەپکەیەکی قوڵیان بۆ نابۆوە هەتا لێی دەرهات و بۆی دەرچوو، تێیدا سەغڵەت بوو. لەو هاوینەدا هەرچەند لە ماڵی خوشکم دابەزیبووم، هەمیسان هەموو ڕۆژێک دیدەنیم دەکرد، ئەو بەینەی لەوێ بووم دایک و منداڵەکانیشم لەگەڵم بوون، بە عادەتی خۆم هەرچی لێ قەوماو و سەغڵەت بوو بۆ لای دەچووم. کاک حوسێنی خانەقا و شێخ حوسێنی حاجی سەید گوڵ و هەندێک لە ئاغاکانی پشدەر، لە ناویاندا باپیری بابەکری سەلیم ئاغا و عەلی عەسکەری و هی دیکەش لەوانەی دەمناسین و دۆستم بوون، هەمیشە بە کۆمەڵ لای یەکێکیان نیوەڕۆژەمان دەخوارد. چوومە لای باپیراغای بابەکراغا لە گەڵاڵە، منداڵێکی تەمەن چوار پێنج ساڵەی وەهای بەخێر هێنام سەد ماشەڵای لێ بکەیت، زۆر کەوتە بەر دڵم، بە باپیراغام گوت بەرخوردار بێت کوڕەکەت زۆر ژیرە گوتی لە تەربیەی کۆنی ئەوەندەی بە بیر ماوە، قسەکەی زۆر کاری تێکردم. عەلی عەسکەری ماڵەکەی بەسەر ئەو باسکەوە بوو کە بەسەر ڕێگەی ئۆتۆمبیلدا دەنۆڕی، بە عادەتی خۆی هەر تریقەی پێکەنینی دەهات تا ئەوەی دگوتم کە ویستت بچیت بۆ لای پێویست نییە پرس بکەیت لە دوورەوە پێکەنینەکەی ڕێنوێنیت بۆ ماڵەکەی خۆی دەکات. خۆشبەختانە لەو گەشتەدا دیدەنی مەلا وەیسیم کرد لە مزگەوتی گەڵاڵە، پێشتر بە ناو دەمناسی مەلا وەیسی لە نەوەکانی مەلای ئیبنو ئادەم بوو، مرۆیەکی ڕاست و بێ فێڵ و مەلایەکی خواناس بوو. تەنانەت شکڵیشی ڕەسەنایەتی پێش سەردەمەکانی تێکەڵ بوون لەگەڵ لوزەوی شارستانیەتی نوێی پێوە دیار بوو، لە حەد بەدەر پێمەوە گەشایەوە. هێندەشی ڕێز لێنام شەرمەزاری کردم منیش پڕ بە دڵ و بە هەموو دەروونەوە خۆشم ویست. چەند سەعاتی گەش و خۆش و وێنە تراخیمان ڕابوارد لە نێوان دەوروبەرێکی موسڵمانانەی پڕ لە مەلا و فەقێ و گفتوگۆی کوردانە هەلم سازدا جارێکی دیکەش چوومە سەردانی بەر لەوەی بە ناچاری وڵاتەکە بەرەو گەرمای بەغدا و سەرقاڵی کۆڕ بەجێ بهێڵم. بەداخەوە مەلا وەیسی چەند ساڵێکی دیکە خەبەری مەرگی هات لە بارێکدا کە نەمدەتوانی بە نامەش پرسە لە خزمانی بکەم هەزار ڕەحمەت لە گۆڕی. لە پاییزی 1973 موناسەبەی هەڵگرتنی پەردە لەسەر پەیکەری حاجی قادر داخوازی کرد بچم بۆ کۆیە و گوتارێکی عەرەبیش بخوێنمەوە لە بازەی حاجیەوە یاخود لەبارەی حاجیەوە بۆ بەرگوێی ئەو میوانانە و ئەو کەسانەی لە مامورەکانی کۆیە کە کوردی نازانن. هەرچەند مەودا زۆر بوو لەو ڕۆژەوە کە بڕیار درا ئاهەنگەکە بەرپا بکرێت تا ئەو ڕۆژەی لە 29 یانزەی 1973 ئیحسان شێرزاد لە ئاهەنگەکەدا پەردەکەی هەڵگرت من بۆم ڕێک نەکەوت ئەوەندە کاتە بەسەریەکەوە بۆ نووسینی گوتارەکە تەرخان بکەم. شتێکی سەرەتایی کە کەمم بۆ نووسرابوو هیچی دیکە. شەوی بەرایی ئاهەنگەکە بە ناچاری هەتا لە گوتارەکە نەبوومەوە نەسرەوتم. ئەم ڕێکەوتنە بوو بە دووەم یاخود ئەم ڕێکەوتە بوو بە دووەم جار لە پاش ڕێکەوتی لەو گوتارەی تەحیە شوهەدا کە لە ئاهەنگی نەورۆزی ساڵی 1949 خوێندمەوە ئەویش شەوی پێش ئاهەنگەکە هەتا لای فەجر بە خۆیەوە خەریک بوو. تەجرەبەم لەو بارانەدا ئەگەر لەمپەرم نەیەتە پێش ئەوە بووە کە مەترسی شەرمەزاربوون هێزێکی زیاد لە ئاسایی داوە بەوەندە بەهرەی نووسەری کە لە مندا هەبوو نەک چەواشەی کردووم لە دەمی ئەو ئاهەنگەدا سەد دانەیەک بە تازەیی لە بەرگی یەکەمی حاجی قادری کۆیی بڵاو کرایەوە. دوو ساڵ پێشتر هەر لە کۆیە یادی حاجی قادر ئاهەنگی بۆ کرا و گەلێک نووسەر و تێکۆشەر تێیدا بەشدار بوون. من نەمتوانی سەفەری بۆ بکەم، گوتارێکی عەرەبیم بۆ ئاهەنگەکە نارد، یەکێک لە جیاتی من خوێندبوویەوە، هەردوو گوتار هی ساڵی 1971 و هی 1973 لە لاپەڕە دوانزە هەتا 17 لە اعادە التوازن الی میزان مختل دا بە چاپ گەیشتبوون. پێداویستی ناچاری وەهای کرد گوتارەکان لەو کتێبەدا بنووسمەوە، هۆیەکەش ئەوە بوو خێرەومەندێک بوختانێکی گەورەی هەڵبەستبوو بەوەدا کە گۆیە من لە نووسینمدا حاجی قادرم بە خزمەتکاری دەرەبەگ لە قەڵەم داوە. ئەو دوو گوتارە کە بە عەرەبی و پێش ئەو بوختانەش نووسرابوون شایەدی بۆ دەدام لای عەرەب و غەیری عەرەب کە فیشاڵی وەکوو ئەو بوختانە چەند نزمە لە چاو ئەو تۆقەڵانەی کە پایەی حاجی قادرم لە نووسینمدا گەیاندۆتێ. نازانم زەڕە درۆی یاخود نازانم زڕە درۆی ئەوتۆیی چ تامێکی خۆش لە مەڵاشووی درۆزن دەگێڕێ. چۆناوچۆنیش بێ شەرمی و حەیاتکان دەگاتە ئەو پایەیەی درۆی عەلەنی تێدا بکرێ. کە مرۆ ڕاستی و ئینسافی پێشێل کرد بۆچی حەیاتکان دەگاتە ئەو پایەی درۆی عەلەنی تێدا بکرێ؟ کە مرۆ ڕاستی و ئینسافی پێشێل کرد بۆچی درۆزنیەکەی بە پارە نافرۆشێ؟ چ سوود هەیە لە درۆیەک بە دوو دێڕ نووسین هەڵبوەشێتەوە؟ سەلکە درۆز یاخود سەلکە توورێکیشی نەخستبێتە گیرفانی درۆزنەکەوە. من مەبەستم لەو پرسیارانە تاکە کەس نییە، چونکە درۆی عەلەنی هەر لە دژی مندا نەکراوە، هەر لە نووسینیشدا هەڵنەبەستراوە. بە پانایی و درێژایی دنیادا، بە تایبەتی دنیای خەبات و تێکۆشان کە لە خۆبایی بوون و ناز بە خەباتەوە کردن پتر ڕێخۆشکەرەوەی بێباکییە، پەیتا پەیتا لە نووسین و ڕادیۆ و تەلەفزیۆن، واتە هەرچی دەخوێندرێتەوە و دەبیسترێت و دەدیترێت، درۆی بێ پەردە هەڵڕشتن بۆتە هونەری حەفتەم، یان هەشتەم، یان خاتری تۆ بێ هونەری بیستەم و سییەم. عەجایب و سەد عەجایب تێکۆشەر بە برسیەتی و لە مەترسی مردندا بەسەر دەبات و چاو ناتروکێنێ. کەچی لە ئاست ڕاستیدا وەک مەلی بەربارانی لێ دێت. زات ناکات بە زاری خۆیدا تێپەڕێنێت مادەم لەگەڵ دەقی ئینجیلە سیاسیەکەی ڕێک نەیەت. نازانم خەڵک باوەڕی درۆزنی بۆ چییە کە حەسانەوەیشی تێدا نەبێت. ئەگەر وەکو ئاینە ئاسمانیەکان پاداشتێکی پاش مردنی لەگەڵدا بایە بەجێ بوو. لە دیمەنەکانی ئەو ئاهەنگە یەکێکیان وەها چەسپاوە لە مێشکمدا سڕینەوەی بۆ نییە، ئەویش یادی چیهرەی هێمن چ لە دەمی خوێندنەوەی هەڵبەستەکەی چ لەو دەمانەدا کە بە یەکەوە لە ماڵی کاک مەجیدی ئامۆزام و شوێنی دیکەشدا لەگەڵ برادەرانی ئەو دەمە کوردی ئێران و عێراقیش سەرگەرمی نوکتە و قسەی خۆش و هەویای جەمی گەرم و چەوری کوردانەی نیوەڕۆژە دەبووین. من هەرگیز لە هێمن تێر نەبووم. چەندێکی لە کۆڕیش بووم بە زۆری دوو بە دوو وەیا لەگەڵ هەڤاڵان دیوانی وتوێژمان گەرم دەکرد. هێمن هەڵبژێردرا بە ئەندامی یاریدەدەر و بەردەوام ئەندامی لیژنەی ئەدەب بوو. پەنابەرانی برا کوردەکانی ئێران بۆ عێراق، جگە لە مامۆستا هێمن کە کۆڕ وەک ماڵی خۆی بۆی کرابۆوە تێکڕایان بە خاوەن ماڵ حیساب دەکران، مامۆستایان عەبدوڵای حەسەنزادە، حەسەنی قزڵجی بەداخەوە کەم مایەوە لامان و هی دیکەش کە لیستەی ناوەکانیانم نەگرتۆتەوە. هەموویان لە پلەی برادەری بەرەو خزمایەتی تێپەڕاندبوو. هەر نەبێ جۆری بە یەکتر گەیشتنمان و یەکتر دواندنمان و بێ تەکلیفی و سادەیی ڕەفتارمان لەگەڵ یەکتر ئەو هەستەی بە من دەگەیاند کە ئاشنایەتی نێوان خزمان بە مرۆی دەبەخشێت. هەرگیز بە دڵمدا نەهاتووە کە پەیوەندی ڕەسمیم بە کۆڕەوە مافی خاوەنایەتی ژوورەکەی دیوانی سەرۆکایەتی کە هەمیشە تێیدا یەکدیگیر دەبووین پتر بۆ من دێتەوە لەوەی بۆ ئەوان بچێتەوە. ئەم زێدە خۆیانی خۆیاتی نێوانمان و هاتوچۆی ڕۆژانەیان بۆ کۆڕ و بایەخدان بە نووسینیان و بڵاوکردنەوەی بەرهەمیان و گەلێک لایەنی دیکەی ڕاگرتنی ڕێز و پایەیان هەلی ڕێکخست بۆ چەند سوارچاکێکی سەقافەتی کوردی کە ئیخباریە بگەیەنن بە دایەرەی ئەمن دژی من. گۆیە کۆڕم کردووە بە لکێکی ساڤاکی ئێران. بە پێی ئیخباریەکە هەموو ئەو برا کوردەی پەنابەر بۆ عێراق جاسوسی مزەخۆری ساڤاکن. ڕاستەکەی حیکایەتی لەوە بەتامتریشم لایە بەڵام چ سوود لە کوتانەوەیان وەرناگیرێ. ڕێگەش بە خۆم نادەم تاکە هەنگاوێک لەو ڕێگەیە ببڕم کە ئەوان بێ پەروا پیاسەیان تێدا دەکرد. گوتراوە حەیا قەترەیەکە. لە سەرچاوەی بێ گومانەوە ناوی زۆربەی ئەو سوارچاکانەم زانی کە هێندێکیان بە زمان و هێندێکیان بە زمان و بە ڕاپۆرتیش خەریکی کۆر و خەریکی منیش بە تایبەتی بوون، دوو جاران ئیخباریی ڕۆشنبیرە گەورەکان کە بۆ تۆقەڵەکەی دەسەڵاتی دەوڵەت لە دژی من بەڕێ کرابوو سەرەژێر بۆوە بۆ لای کاربەدەستی بەرەخوار کە پشکنینەوەی تێدا بکەن، ماڵیان ئاوا بێ ئەوان کاربەدەستە بچووکانە زۆر بە شەرمەوە دەهاتنە لام و بە ڕواڵەت چەند قسەیەکی عادەتیان دەکرد بە نامەی پرسینەوەی شێوەی ڕەسمی کە بایی وەڵامدانەوەی سەر کاغەز بکات. چ لەو بچووکانەوە بێت و چ لە کاربەدەستی هەر هەورازی پشکنینەوە بێت هەموو شتێکم بۆ ڕوون دەکرایەوە. سەیر لەوەدا بوو ئەو ئیخباریە نووسانە حورمەتی پووشکەیەکیان لای ئەو کاربەدەستانە نەبوو، بە چاوی هەرە نزم سەیریان دەکرا. لەمەوە تا بڵێی بە خۆمدا دەشکامەوە کە دەمدیت بەشێکی بە پۆزی سەقافەتی کوردی تا ئەو ڕادەیە لە بەرچاوی غەیرە کورد سووک و بێنرخ بێت. ئەشەدوبیللا نەمبیستووە یەکێکی عەرەب وەیا تورک خەبەری لە کۆڕ و لە من دابێت. هەروەها نەشم بیستووە لە ڕۆشنبیری ناودار بەولاوە چ کوردێک هێندە نزم بووبێتەوە. ئەم تێبینیانەی بە دواکاتەوە دەرمانی چ دەردێک ناکەن، ئێستاکە و دواڕۆژیش سوارچاک هەن و دەبن لەو مەیدانە بێگەنەدا تەراتێنی بکەن. دوور نەڕۆین پارەکە کتێبولکەی لیسان الکورد دەرچوو. جارێ بڵاو نەبووەوە سوارچاکان خەبەریان لێدا و بۆ چەند ڕۆژێک وەستێنرا. مەبەستم لە دەربڕینی ئەو ڕاستییانە تەنها کردنەوەی چاوی خوێنەری دڵسافە بۆ سەر چاوەنداز بەڵکو شارەزایانەتر لە دنیا ڕامێنێت. لە برا کوردەکانی کوردستانی ئێران دکتۆر قاسملوو هەڵبژێردرا بە ئەندامی کارا عضو کامل بە پێی ماددە نۆی یاسای ئەوسای کۆڕ وابزانم دکتۆر قەناتی کوردۆ زووتر هەڵبژێردرابوو. مامۆستا وەهبیش ئەندامی شەرەف بوو، دکتۆر قاسملوو چەندێکی لێرە بایە لە کۆبوونەوەکانی ئەنجومەنی کۆڕ بەشداری دەکرد، مامۆستا زەبیحیش کە دەمێک بوو لە پەنابەری دەرچووبوو دۆستێکی ڕێزلێگیراو و لە دڵسۆزانی کۆڕ بوو، کۆڕ کەوتە سەر لە چاپدانی فەرهەنگەکەی. دوو بەشیشی لێ چاپکرا، وشکایی هات بە کوژانەوەی چرای ژیانی خۆی، زۆر بەداخەوە. مەراقێکی خۆم و فەرمانێکی سەر شانم، بە سیفەتی دەمڕاستیم لە لیژنەی ئەدەب لێی خۆش هێنام کە بایەخی. پڕ بە پێست بە بابەتی فۆلکلۆری بدەم. تەکلیفمان لە برادەرانی هەر ناوچەیەک کرد کە چی چنگیان دەکەوێ لە بەیت و مەتەڵ و سەرگوزشتە و قسەی نەستەق و ئەو تەرزەمادانە هەیە بۆمان تۆمار بکەن و پێمانی بگەیەنن. ماڵیان ئاوا بێ بێدرێغ بە دەنگمانەوە هاتن، لەمانە مامۆستا ڕەوف ئالانی بە شارەزایی تەواوەوە یارمەتی داین و گەلێک پەند و مەتەڵی بە شەرحەوە بۆ هەناردین. هەر لەو دەمەدا بناغەی برادەریمان بە مەحکەمی چەسپا. سادق بەهادین ڕەحمەتی لێ بێ لە بابەتی سەر بە زاری کرمانجی سەروو بە هانامان هات. گەلێک لاوک و حیکایەتی بەو ئاوازمان بۆ تۆمار کرا. برادەرێکی کوردی کوردستانی ئێران لە دەستەی مامۆستا هێمن نووسینیەوە بە جۆرێک بشێ بخرێتە ژێر چاپ. دوای بڕانی پەیوەندیم بە کۆڕەوە ئاگام لێیان بڕا نازانم بە چی گەیشتن. ساڵ بەسەر دەچوون و کۆر تەکانی دەدا و چوار ساڵی نێوان بەیانی ئازار و بەدیهێنانی ئۆتۆنۆمیش دادەماڵا و باری ئاسایشی گشتی لەنگ دەبوو تا ئەوەی داوە مووی معاویە پسا و هەرا دەستی پێکردەوە. لەو دەمانەدا بوو عەسری ڕۆژێک لەو ڕۆژانەی کۆبوونەوەی دوو لیژنە و بەدوا ئەوانیشدا هی ئەنجومەنی کۆر هەبوو، ئاشنایەکی بەعسی عەبدولڕەزاق حەدیسی و کارگێڕی گشتی لە مەکتەبی جێگری سەرۆکی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش هاتنە لام بۆ بیستنی بیروڕام لە بارەی هەڵکەوتی ئەو دەمە و ئۆتۆنۆمییەکی کە حکوومەت دەیەوێ وەفا بە وەعدی تێدا بکات. مۆڵەتم لەو دوو میوانە خواست کە لەو ڕۆژەدا دەرفەتی هیچم نییە بایی خۆ ڕوونکردنەوە بکات، ڕێککەوتین لەسەر هێندێک کە دوای سی ڕۆژی دیکە ئێوارێ لە نادی محامیان کۆ ببینەوە. لەو ماوەیەدا بیروڕای خۆمم خستە سەر کاغەز، لە ڕۆژی میعاددا سێلایی کۆبووینەوە و نووسراوەکەم دانێ کە باشتر لە قسەی زمان سەرنجی لێ دەگیرێ. وا پەسەند دەکەم لەم گەشتەدا خوێنەری کورد بیروڕای ئەو ڕۆژەم بزانێت. نووسینەکە هەڵبەت بە عەرەبی بوو، لێرەدا بە دەقی خۆی دەینووسمەوە. بەڕێزان هەر وەکوو لە ئەڵقەی ڕابردوودا ئاماژەمان بەوە کرد کەوا بەڕێزیان لە دووتوێی لێکۆڵینەوەیەکدا کە بە زمانی عەرەبی بڵاوکراوەتەوە وەکوو خۆی باس لە بارودۆخی ناوچەکە دەکا بە گشتی بە تایبەتی کوردستان و عێراق. هاوکارمان بەدرخان لەگەڵ ئێوەی ئازیز دەبێ بۆ خوێندنەوەی دەقی بابەتەکە بە زمانی عەرەبی. فلربما أودت به زلة لسان ما كانت لتستتبع غير البسمات في أوضاع عادية مع تقدير هذا الظرف الصعب والتسليم بأحكامه فإني أجد في موقفي الشخصي من طول عهدي بالحياد واستقلال الرأي والتجرد من الغرض ما يعين على ملافاة قسط كبير من تلك الصعوبة وتيسير مناخ غير ملجئ إلى النفاق. أسوق هذه المقدمة تعليلا وتبريرا لما قد يكون في كلامي من تعبير يوحي بالتبطين أو يستشف منه الحذر رغم استفراغ الجهد في تحري الوضوح الممكن، فإني أكره أن أكون غير مفهوم أو يساء فهمي على غير داع. أحاول أن أتكلم منطلقا من روح الحيدة والتجرد، مع علمي بعسر هذه المحاولة، فإن وقوف الشخص من نفسه وأهله وعشيرته وبني قومه مثل موقفه من الغريب والبعيد في أمور تتعلق بالمصلحة العامة والمصير، يكاد يكون من قبيل تكليف شيء ضد طباعه، ومهما حاولت أن أنسى أن في بقعة من ثرى كردستان رفات أبي وجدي وجد أبي، فلن أعود من ذلك بطائل، وأيا يكن مقدار الحق والباطل في موقف يستنزف دم الصديق والقريب، فسيبقى هذا البيت من الشعر هو شاهد القبر في المنزف. دم الود والقربى وإن كان ظالما عزيز علينا أن نراه يسيل. إذا سكتت مثل هذه الأصوات وتوارت هذه الرؤى في أعماق الضمير، وأمكن إنطاق العقل وحده ليعمل كما يعمل العقل الإلكتروني بعيدا من العاطفة والتحيز والحذر، ساغ لي أن أقول إني أرى القضية الكردية ضمن الواقع العام للعراق في ضوء الاعتبارات الثلاث الآتية: أولا، إقرار مبدأ الحكم الذاتي للشعب الكردي في حد ذاته قفزة واسعة جدا في مسار هذا الشعب حاضرا ومستقبلا، تعتبر بحق نقطة تحول تاريخي في حياته السياسية وحقوقه القومية، وهي بلا شك منعطف صاعد بطموحات الكردي المشروعة في كل مكان، وزخم دافع لقدرته نحو رسم مصيره في أكثر من موطن من مواطنه خارج العراق. ثانيا، الجهة التي أقرت هذا المبدأ أثبتت قدرتها على تخطي الصعاب الخطيرة فيما رأت أنه ترجمة عموميات حكم التاريخ إلى ممارسة حية. في واقع الحياة وبقدر ما يمكن أن يستوحي الغيب من المشهود. فالمنتظر من مثل هذا الإدراك لحكم التأريخ وهذه الجرأة في الوقوف عند مقتضاه أن يأتي المستقبل تصعيدا لما تم في الحاضر من هذا الشأن، باعتبار أن التاريخ ذو حركة متزايدة السرعة. وسأرجع إلى ما يبنى على هذه الملحوظة بعد الفراغ من بيان الاعتبار الثالث وما قد يليه. ثالثا، ليس من الصحيح ولا السليم التشدد في رسم الخط الذي يحدد إطار منطقة الحكم الذاتي، فما دام العرب والأكراد مصممين على التعايش وإدامته فلا ضير في أن يرتفع هذا الخط هنا وينخفض هناك على حساب اقتضاء المصلحة. وقد يستدعي التكامل الاقتصادي مثلا أن تضم أقسام من الأرض المسكونة بالعرب إلى الحكم الذاتي، أو أن تلحق أرض كردية بإدارة المركز، ولعل أن يكون في ضم القوميتين إلى الإدارة الواحدة هنا وهناك نوع من المعاشرة الحية بين القوميتين تزيد عواطف المودة بينهما. صحيح أن فكرة الحكم الذاتي ينبغي أيضا أن تؤدي أغراضها الأساسية في تطمين الشعور القومي عند الكردي، ولكن صحيح أيضا أنه لا يسوغ إقامة التعايش على الشك والتوجس، والكلام في هذا يطول، ويمكن تلخيصه في أن كل شعار متطرف في أي من الجانبين لا يمكن أن يخدم مبدأ الأخوة والتعايش، وليس من احتمال للتجاذب وشد الحبل إلا حينما تتنافر القلوب وتتجه نحو فصم العري. ومن الواضح لكل ذي عينين أن الجهة العربية أقدر على امتصاص أسباب الشك والاحتكاك بما تملك من إمكانات مادية وسياسية وبشرية وجغرافية وحضارية لا حصر لها، وكفى بها أنها من الوفرة بحيث أنها دخلت المصطرع الدولي كطرف مرغوب ومرهوب، ثم أنها هي المضطلعة بمسؤولية الحكم، فتكون قد التزمت بكل ما يستوجبه الحكم من السعة والسماح، إلى جانب ما يقابل ذلك من حماية مجموع الدولة شعبا وأرضا. الحكم في أي مكان مطالب بفتح صدره للناس كافة، سواء منهم المذيد والمطالب والمحايد. أقول هذا من باب توضيح القصد وتحديد مركز الحكم من وجهة نظر حمل الأمانة بقياسه إلى مركز غيره من الناس أفرادا وجماعات. رابعا، لا بد من رعاية مصلحة وحق الفرد الكردي الذي يعجبه أن يبقى بمعزل عن الأحزاب والتنظيمات السياسية، وهو يمارس مواطنته ويدفع ضريبته ويقوم بواجبه. فلقد لمست من تجربة السنين التي تلت 11 من آذار انعدام الوزن للفرد الكردي إذا لم يكن ضمن التنظيم الذي كان طرفا في بيان آذار. لا يطلب مني أن أجد للحكومة أعذارا في طمس ذاتي ومسخ شخصيتي وإنزال منزلة المواطن من الدرجة الرابعة. ومثل هذا يقال عن الشخص العربي الذي يريد أن يبقى على الحياة بين الأحزاب السياسية، ليس مقبولا في أي عرف سياسي أو اجتماعي أو قانوني أو فلسفي أو مصلحي أن يستمد المواطن اعتباره وكرامته من وثيقة انتمائه إلى أحد الأحزاب. ولا يردني هنا قول من يقول أن ذلك لم يكن واقعا بمقتضى قانون أو دستور أو ما إلى ذلك، فإنه يكفي ليشعر المواطن بالمهانة أنه إذا طلب الوصول إلى المسؤول كمواطن اعتيادي انسدت أمامه السبل، فإذا أبرز وثيقة انتمائه إلى حزب قوي أخذ بالأحضان. أعود إلى ما أشرت إليه في نهاية الفقرة ثانيا المتقدمة. يشيع بين عدد غير قليل من ذوي الرأي الأكراد تصور سياسي محدد في واحدة من أهم الركائز التي تستند إليها وقائع الأمور والمصالح الكبرى في الشرق الأوسط، ولقد وجدتني مندمجا في ذلك التصور ومقتنعا به، ولربما كنت من أوائل الأكراد الذين لمحوا إلى ذلك في وقت مبكر بعد ميلاد ثورة 14 من تموز. ومن يراجع سلسلة المقالات التي نشرتها عام 1960 في جريدة الحرية بتوقيع هوشيار يجد ملامح هذا التصور وخطوطه العريضة مطلة بين سطورها بوضوح، خلاصة هذا التصور هي ما يلي: القوى المتصارعة في الشرق الأوسط تحاول أن تجد لها أوراقا رابحة في اللعبة وتمسك في يدها نهايات خيوط تحرك شخوص المسرح، وأقدرها على المناورة هي بلا شك أجمعها لتلك الأوراق والخيوط، وهذه الحقيقة في مستوى البديهية ولا صعوبة في لمسها، وتحت هذه الحقيقة أو بجانبها حقيقة أخرى تكاد تكون بمستواها من الوضوح، لولا أن على الأعين غشاوة، وهي أن من أقوى وأمتن وأرجح تلك الأوراق والخيوط ورقة واقع الشعب الكردي والخيط المتصل به، أن من يملك عواطف ومحبة هذا الشعب يملك في الشرق الأوسط قوة هي بمقام القنبلة الموقوتة في موازين الأمور ومجريات الأحداث في المنطقة كلها، أن شعبا يبلغ تعداده في أقل تقدير 15 مليونا ويتوزع على مساحة من الأرض في سعة دولة متوسطة الحجم وتحتل بقعة في الصميم من الأهمية الاستراتيجية. وقد أذكت حماسه للنشاط والحيوية تطلعات النصف الثاني من القرن العشرين مع خلفية تاريخية هي 27 قرنا من الويلات والخطوب والغمط والبخس. إن هذا الشعب جيش احتياطي، بل جيش عامل يضع ثقله في موازين معارك من يحسن التعامل معه ويأسو جراحه. ومن طبيعة الأشياء أن يكون توافق المصلحة أو تضادها بين هذا الشعب وبين القوى المتفاعلة في المنطقة على درجات وأنماط متفاوتة طبقا لظرف كل واحدة من تلك القوى، فقد تكون إحداها مضادة له على طول المدى، وتكون الثانية موسمية التوافق المصلحي، وهكذا. ولكن ليس لعاقل أن يجهل أن مصلحة العروبة غير مصطدمة مع مصلحة هذا الشعب في مستقبل يدركه الفكر والنظر ويحسب له حساب، وما قد يعترض به على ذلك من وجود احتكاك أليم بينهما من جزء في أرض العراق يرد عليه بأن الميادين الأخرى الرحبة من وحدة المصلحة والخطر جديرة بهضم بواعث هذا الاحتكاك وملاشاتها في أقل من الوقت الذي تستغرقه كتابة مقال حول الموضوع حالما يلتقي الطرفان على فهم مشترك لحقيقة مصالحهما وحقيقة المخاطر التي تجابههما. أن العروبة في غنى عن ممتلكات الأكراد بما تملكه من البر والبحر والثروة والمركز الحضاري، وهي بلا شك محتاجة إلى حليف طبيعي غير مشكوك في مواقفه ومصالحه، بل أنها محتاجة إلى جمهرة من الحلفاء لضخامة المعارك المفروضة عليها وتعدد ميادينها وقوة خصومها وجسامة التحديات المتولدة من كل ذلك. ومن الواضح الذي يراه حتى الأعمى أنه لا يمكن للكردي أن يمد بطمعه إلى مصلحة عربية، بل أن الواقع المعقد الشائك المحيط بوجوده يكاد يقطع أمله من كل عون حقيقي يأتيه من خارج وجوده، إلا ما كان منتظرا أن يأتيه من العرب بسبب توافق مصالحهما. والحديث هنا يطول إلى غير نهاية، وهو دائما ينتهي إلى نتيجة واحدة، هي أنه إذا وعي العرب والأكراد حقائق الأشياء والأحداث وصحت دعواهما في رؤية وفهم مؤشرات المستقبل، فليس أمامهما غير طريق واحد يقود إلى المصلحة، هو طريق التفاهم والتعايش والارتباط المصيري. والكلام هنا يتشعب بما يفوق طاقة الكاتب من الاستيعاب، أكثره مفهوم قبل أن ينطقه الناطق أو يكتبه الكاتب، فعسى أن يهدينا الله إلى سواء السبیل ویجنبنا الزلل. ساڵی 1974 دیارییەکی ڕەزاگرانی پێ بوو بۆم، گژەکەی دوای ئەو نووسینە عەرەبیە بوو، ڕەنگە کەوتبووینە حوزەیران، خەونێکم دیت لەوانەی بە پێی تەجرەبەی خۆم ڕووداوێک ڕادەگەیەنن. بە هەموو کەسانی ماڵەوەم گوت ئاگاداری خۆیان و منداڵەکان بن، قەزا و قەدەرێک بە ڕێگاوەیە. تا ئەوەی گوتم لە پێپیلکە هاتنە خوار لە هەڵکردنی تەباخ لە شتی کارەبایی پێوە بێ لە جادە و کۆڵانە خۆ بپارێزن. بۆ ڕۆژی دواتر لە کۆڕ بووم بەسەر هەندێ کەرەستەی توالێتدا بەربوومەوە برینێکی شەباقەی خستە لەشمەوە. هەتا گەیشتمە خەستەخانەی مەدینە توب کاتی ویست خولاسە عەمەلیەتم بۆ کرا بە سی تەقەڵ برینەکەم دەمبەست کرا. بەر لەوەی بەنج بکرێم بەو چوار دکتۆرەی کە لە دوو لامەوە لە دوو لامەوە بە سەرمەوە ڕاوەستابوون گوتم، ئێوە خەریکی کەسبێکن پتر بە لای ئالەت و شتی مادیدا دەچێتەوە، زەحمەتە باوەڕ بە سۆسەی پێش ڕوودان بکەن، حس قبل الوقوع، بەڵام باوەڕم پێ بکەن من لە پێرێوە خەونم دیتووە بە تەمای قەدەرێک بووم وا لە خۆم بە دەری داوە. لە وەڵامدا گوتیان ئێمەش باوەڕمان بە غەیب هەیە. ئێستا نازانم بە خاترانە وەهایان گوت یان لە دڵیانەوە بوو، بەڵام قسەکان تامی ڕاستی لێ دەهات. شەش شەو لە خەستەخانە مامەوە، کە دەرچووم بەینێک لە ماڵەوە بۆی کەوتم هەتا توانیم هاتوچۆی دەرەوە بکەم، تومەز بێ وەی پێشتر زانیبێتم لە لەشمدا حەساسیە هەستیاری هەبووە بەرامبەر هەوای condition. دوای دەرچوونم لە خەستەخانە تووشی لووتگیران هاتم، تا ئەوەی وەها دەبوو نەمدەتوانی زات قوت بدەم. دەبوو قەترە لە لوتم بکەم هەناسەم بکرێتەوە ئینجا زەواد ئاوا بکەم. هەر هەوایەکی لە هەوای condition چووبایە ئەو هەستیاریی بە جۆرێک بە خەبەر دەهێنا بێ حاڵی دەکردم. بەڕێکەوت جارێکیان قەترەیەکی نوێم بەکار هێنا برادەرینە کاری سیحری پێوە بوو. نەک هەر هەستیارییەکەی بنەبڕ کرد بەڵکوو هەتا دوو ساڵان پێویستیم بە دەستەسڕیش نەما. پاش دوو ساڵان بە کزی سەرێکی هەڵدەداوە بەڵام بەدەم ڕۆژگارەوە ئەویش کز بوو وەک کە بە نەبووی حساب بکەیت. ئینجا شێرزاد لە هاوینی 1975 ئیعفا کرا لە ئەندامەتی و سەرۆکایەتی کۆڕ، ئەویش بە بۆنەی هەڵوەشانەوەی ئەو بارەی کە کاتی خۆی بۆ سەرۆکایەتی کۆڕی هێنا. دوای ئەو بە پێی ئەوەی کە یەکەم جێگری سەرۆک بووم، سەرلەبەری ئەرکی سەرۆکایەتی وێڕای فەرمانە عادەتییەکانم کەوتە ئەستۆمەوە. یەک دوو سوارچاکی زار قەڵەباڵغی مەیدانی ڕۆشنبیری کوردی کە تا ئەو دەمانە بە چاکی لێیان شارەزا نەبووبووم و نەمدەزانی تا چ ڕادەیەک بێ بەند و پەیمان و بێ پەروای شەرم و شکۆن، لە ساڵی پێشترەوە خەریکی خۆنزیککردنەوە بوون لە کۆڕ لە منیش بە تایبەتی کە دیتیان بە گەز و گرێی سوودی دنیایی ئەستێرەی کۆڕ لە کزیدایە ئاڵای دوژمنایەتیان بە ئاشکرایی هەڵکرد. ئەگەر زانی ئەگەر بیانزانیبایە من هیچ پەیوەندیەکی دۆستایەتیم بە چەکدارانەوە نیە زووتر ئاڵاکەیان هەڵدەکرد. لە هەموو ژیانمدا بە بیرمدا نایەت بێ شەرتی و بێ شەرمی تا ئەو پلەیە لە دە کەسی پتر بە دەرد دابێتەوە. پتریش لە نیوەی ئەو دە کەسانە بۆرە پیاوی بێ ناو و نیشان بوون. لە کۆتایی بیستەکانی ئەم سەدەیە باوکم بە هەڵبەست گوتی ئێوە هەر چەند کە قەومەکی زۆرن فایدەی چی کە توخمی خۆ خۆرن. پێشتر حاجی قادر فەرمووبووی هەتا وەک ئاگری ژێر کان لەگەڵ یەک ئەگەر تووفانە لەشکرتان بە پووشەک. کە هێرشی بێ وچان و خەبەر لێدان لە هاوینی 1975 ەوە زیادی کرد و هام دانا بە هیچ جۆرێک مانەوەم لە کۆڕ لە 1976 تێناپەڕێنێ. ئەم باوەڕەم هانی دام بۆ ئەوەی چەندێکی لە ئیمکانی ئادەمیزادێکی وەکو خۆمدا بێت چالاک بین لە جێبەجێکردنی هەر خزمەتێکی بتوانین بە سەقافەتی کوردی بگەیەنین، هەر بە نیازی خۆ تەیارکردن بۆ خزمەت هەنگاوێکم هەڵێنا کە مامۆستا ئیحسان خۆی لێ دەدزیەوە. لە بودجەی نوێی دوای دەرکەوتنی یاخود دوای دوورکەوتنەوەی مامۆستا ئیحسان بایی نرخی دوو ئۆتۆمبیل یەکیان بۆ دیوانی سەرۆکایەتی ئەوی دیکەش بۆ کاربەدەستانی دیکە و پێداویستی هاتوچۆ گوێزانەوە. کاک ئیحسان بە تێبینی کردن لەوەی کە کۆری زانیاری عێراق ئۆتۆمبیلی حکومەتی لەدەستدا نەبوو بەلایەوە شیرین نەبوو ئێمە لەم نوختەیە لێیان تێبپەڕێنین. من لە نوختە نیگای ئەوەی کە مسکێنی ئێمە ئەوان پۆشتە ناکات هەنگاوەکەم هەڵێنا، لەو بارە کزەشدا موافەقە لەسەر هەردوو ئۆتۆمبیل کرا. من هەنگاوێکی دیکەشم هەڵێنا لە کۆڕی عێراق کۆبوونەوەی لیژنەکان پاداشتی دوو دیناری بۆ هەر ئەندامە دانابوو لای ئێمە بوو بە سێ دینار. دواتر من گەیاندمە پێنج دینار. لە زۆر دایرە دە دیناریان پێ دەدرا. لە هەندێ جێگای بەرز پاداشت پڕی زەرفێکی زەرفێک بۆ ئەندامەکان دەنێردرا، پاشێمە پاداشت پتر هەڵکشا. چەند سەیرە پیاوێکی وەکوو دکتۆر مەحموود جەلیلی عەمیدی کولیەی طب لە موسڵەوە دەهات بۆ بەغدا بەشداری لە بەشداری کۆبوونەوەی لیژنەی دەکرد لە کۆڕی زانیاری عێراق بە پاداشتی دوو دینار. لەو ساڵانەدا کرێی تەناکەچی زۆر زیادی کردبوو. تا ئەوەی مەزگوفی 70-80 دیناری هەر بە ئەوان دەخورا. لەو ساڵانەدا دروشمێکم هەڵگرتبوو هەر بە قسە دەمگوت دەبێ نرخی زانست لە هی تەنەکە کەمتر نەبێ. بەڵام قەت نەیگەیاندە سەد یەکی ئەو نرخەش. نووسەرم دیتوون بە ساڵ چاوەنۆڕی دەرچوونی تاکە یەک گوتاریان دەبوون و دەبن. ڕۆژی یانزەی یانزەی 1975 پاش دەوام کۆبوونەوەی لیژنەی زمانم هەبوو لە کۆڕ. جارێ مابوو لە وتوێژ ببینەوە تەلەفۆنم لە ماڵەوە بۆ کرا خەبەری مەرگی کتوپڕی دایکمیان پێدام. هەتا شەهادەی مردنی لە خەستەخانەیەک وەرگیرا چەند کەسی تێدا ماندوو بوو، دواتر لە بیرەوەری ئەو دەمە نەخۆشانەی وەرگرتنی شەهادەی وەفات گوتم پێویستە خەڵک بۆ کورت کردنەوەی ئەو سەفەر بەرلگە و. ئەرک و سفت و سۆکەی لە خەستەخانەیەک لێی بمرێ. بردنی جەنازە و هاتوباتی تازیە لە کۆیە دە ڕۆژێکی خایاند، دایکم 32 ساڵ و یەک مانگی ڕۆژێک کەم دوای باوکم ماڵاوەی لێکردین. پێی ناوێ بڵێم کەلێنێکی گەورەی دوای خۆی بەجێهێشت، چونکە لەلایەنی دایکایەتی چەندین ساڵ دوای مەرگی باوکم لە 1943 و هی مامم لە 1952 ئەو بۆ هەموو بنەماڵەکە بووبووە ئەو خێوەتەی لە سایەیدا هەستی حەسانەوەمان دەکرد. ڕاستەکەی جگە لە جەلیلزادان بنەماڵەی سندۆڵانیش کە خاڵەکانم بوون بە گەورەی خۆیانیان دادەنا. لەم لایەنەوە چەندێکی باسی پایەی بکەم کەمە. لەو دەوروبەرەی تێیدا ژیاوم بە بیرمدا نایەت هیچ ئافرەتێک لەو بەو لاوە بە درێژایی ساڵ شەوانە مەجلیسی ئاوەدانی هەبووبێت و خەڵقەکە لێی تێر نەبن. پاش بەسەرچوونی دەمی دیوەخانەی پیاوان ئینجا دانیشتنی مەحرەمانەی چەند سەعاتی لای دایکم دەستی پێدەکرد. خۆمم هەن یاخود خزمم هەن تا ئێستاش کە یادی ئەو مەجلیسانە دەکەنەوە دەگریەن. لە جێگایەکی بچووکی وەکو کۆیە لە ئیمکاندا نەبوو بە شێوەی هەمیشەیی هیچ بەسەر بردنێک هێندەی مەجلیسی شەوانەی ماڵی ئێمە لای دایکم گەش و ئاسوودە بووبێت. یەکێکی لە ناچاریدا شەوێک لەو شەوانەی لە کیس چووبایە خۆی بە زەرەر کردوو دادەنا، ڕەنگە ڕاست بێ بڵێم بە مردنی دایکم ئەو جۆرە گوزەرانە یەکجارەکی لە کوردەواری پێچرایەوە. لەو ساڵانەدا هەتا بەرەو کۆتایی حەفتاکان سێ بەشی حاجی قادر و چەپکێکی نالی و چەند حەشارگەیەک و بەشی یەکەمی مرۆڤ و دەوروبەر و چەندین گوتاری درێژەدارم بۆ نووسرا و بڵاو بۆوە. خوێنەر دەزانێ من لە هیچ نووسینێکدا ناوی ئەم و ئەوم نەبردووە، بە هێماش کەسم بریندار نەکردووە. ئامانجێکی بە چاکەی کورد و ئادەمیزادم گرتبێتە بەر لێمی داوا کردووە هەڵەی فکری پەرەسەندووی خەڵق بە خۆ خەریک کردوو ڕوون بکەمەوە. لەوەشدا جگە لە پێویستی ئەخلاقی مافی ڕەخنەگرتنیشم بەکار هێناوە کە دەزانین زۆر لایەنی توندڕۆ لە جیاتی وشە دێن گوللە بە ڕەخنەلێگیراوەوە دەنێن و خۆشیان بە مرۆڤدۆست دادەنێن و نازیش بەسەر خەڵقەوە دەکەن. لەم جیهانەدا هەرچی پێی بڵێی ئایدۆلۆجیا دوو شەقڵی سەرەکی پێوە دەبێت، یەکیان ئەوەیە هەموو بیروباوەڕێکی غەیری خۆی بە دوژمنی مرۆ دەزانێت، دووەمیان ئەوەیە هەر ڕەخنەیەکی لێی بگیرێ دەیکاتە بەڵگەی ناپەسەندایەتی خاوەنەکەی، چونکە خۆی بە پێوانەیەک لە عەیارە دەدات کە بە قاڵبی خۆی گیراوە. لە پەنا ئەم ڕاستیەدا ڕاستیەکی بێ فێڵی دیکە هەیە بریتیە لەوەی کە هەموو ئایدۆلۆژیەکی لە مێشکاندا جێگیر ببێت بایی ساوایی ئەو گەلەی تێیدا دەتەنێتەوە پتر بەلای نیگا تەسکی و توندوتیژیدا دەچێتەوە. هەر بۆیەیە کوشتن و بڕین لەوەی پێی دەڵێن جیهانی سێیەم پتر باوە تا وڵاتێکی پێشکەوتوو. من کە دەستم دایە نووسین و خۆ ڕوونکردنەوە ئەم ڕاستیانەم لە بیر بوو، بڕیارم دا گوێ نەدەمە ڕەخنە و بە دم دا هاتنەوە و هەر ڕەفتارێکی کە بشێ پشت گوێ بخرێت، بۆیە بوو وەڵامی کەسم نەدایەوە کە لە تەنگەتاوبوونی ئایدۆلۆژییەوە هێرشی بۆم دەهێنا، هەتا ئەو دەمەی کە ناچاری خستمیە سەر نووسینی، اعادە التوازن الی میزان مختل. بەو جۆرەی لە نووسینەکەدا ڕوونکراوەتەوە. دوای ئەم نووسینە جۆری هێرش خرایە تاکتیکێکی دیکەوە، حەز ناکەم لێرەدا دەفتەری ئەم لایەنە هەڵبدەمەوە، چونکە جارێ دووکەڵەکەی نەڕەویوەتەوە و بە ئیستیڵاح دەگوترێ گەرمە برینە. سەرەڕای ئەوەی کە دەبێ ناوی ئەم و ئەو بهێنم، قەتیشم حەز نەکردووە لە منەوە نشتەرکاری، ناوزڕاندن دەست پێ بکات، هەرچەندە ئەوەی دژی من کرا لە هیچ دەفتەرێکی خاوێندا جێی نەدەبۆوە. گەشتی ژیانی دوای ساڵانی 1976 و 1977 هەڵدەگرم بۆ دواڕۆژ بە تۆمارکراوی. بەڵام ناتوانم دەست لە نووسین هەڵبگرم بەر لەوەی کە سەرێکی گەورەی ئەو ساڵانە دەور بکەمەوە بۆ مەینەتخانەی ژیان. ئەحمەدی حەمەد ئەمیناغای دزەیی لە بەرەو کۆتایی بەهاری 1976 بە دەردی دڵ لەناکاو بۆی دەرچوو. هەفتەیەک لەم بەغدایەمان گل دایەوە، هەر شەوە برادەرێک داوەتێکی قەشەنگی پڕ زەوق و شەوقی ساز دەدا. هەتا لە ئاکامدا عوزری هێنایەوە لە نەمانەوە بۆ داوەتی دکتۆر قەرەنی دۆغرەمەچی. ئێمەی کە بێ ئەحمەد داوەتەکەمان بردە سەر، بێ خەبەری قەزا و قەدەر بووین هەتا کاتی دوعاخوازی لێ کردن، ئینجا قەرەنی گوتی ئەحمەد لە ڕێگەی بەرەو هەولێر دەردەکەی دڵی لێ هەڵدەداتەوە و بە حاڵ گەیشتۆتە ماڵەکەی و گیانی سپاردووە. پەحە بە سەیری هەموومان سڕ بووین. ئەحمەد سوارچاکێکی کوردایەتی و مەردایەتی بوو، کەم کەس هەیە وەک ئەو بە درێژایی خۆناسینی بە گیان و لەش و ماڵ بێ مزە و بێ وچان لە کوردایەتی سەرف کردبێت. حەیفە مرۆی وەها چاک و پاک و خۆ لەبیرکردووی ڕێی نیشتیمانپەروەری تۆزی فەرامۆشی لێ بنیشێت. ئەحمەد لە بەخشندەیی بەو لاوە دەچوو تا ئەو سنوورەی لە بەخشیندا خۆی بە قەرزدار دەزانی. لێم نەبیست ڕۆژێک لە ڕۆژان باسی هیچ ئەرکێکی خۆی بۆ برادەرانی و بۆ کوردەواری دەور بکاتەوە. ماڵ و دیوەخانەکەی قۆناغی حەسانەوەی هاوخەباتەکانی بوو. بۆ هەموو کەسێکیش لە عەشیرەت و لەوەی ڕێی شەکەتی و تێوەستان بۆ لای ئەوی بردبایە، نوای کار دروستی و بە هێوا گەیشتن بوو. کە بێینە سەر ئاکاری شەخسی، دوور لە سیاسەت و خەبات، ئەحمەد مرۆیەکی هەرە پاک و خاوێن و دڵفەراح و سینەکرایەوەی ڕۆژگاری خۆی بوو. لەمەوە بوو کە لە دڵی هەموو تیرە و بەرەبابی دزەیی ئەحمەد خۆشەویست و نازگیراو بوو. بە ڕادەی سەیر لێهاتنەوە ئەم مرۆیە تەبیات ئارام و قسە شیرین و ڕەفتار نەرم و نیان بوو، نەیدەزانی قسەی ڕەق و زەق بکات، فێریش نەبوو لە کەس قەڵس بێت وە یا ڕووی لێ گرژ بکات. دەشبێ بڵێم ئەحمەد وێنەیەکی وەک شکڵی بەر ئاوێنە بوو لە باوکی. حەمەدەمین ئاغای باوکی کە لە تاقی هەڵچوونیدا مەرگ پێچایەوە نیهاد پاکێک و نێک نەفسێکی ئەوتۆ بوو کە هەر خۆی بتوانێ ئەحمەدت لە بیر بباتەوە. سەد ماشەڵا لەو مرۆیەی وا مەرد و باڵ قوڵ و لێبوردوو و خاکی مەشرەب. جارەها دیتوومە لە جەمی قەڵەباڵغدا خۆی ترنجاندۆتە نێوان دەستەی نۆکەران و بێ ئەوەی پێوەی دیار بێت تەوازوع دەنوێنێ، ڕاساوەتە خواردن و زۆریشی بە دڵ بووە. هەزار ڕەحمەت لە گۆڕی. لە بیرەوەری ساڵانەی مەرگی ئەحمەد لە 1977 و 1978 بۆ بەشداریکردن لە ئاهەنگی چوونە سەر قەبری بەشدار بووم، تەنانەت لە 1978 تا ئەو فەرمانەم جێبەجێ نەکرد سەفەرە پێنج مانگیەکەی ئوردنم نەگرتەبەر. بێ ئەوەی برین بکولێنمەوە هێمایەک دەکەم بۆ ئەو حاڵ و بارەی کێشایەوە سەر دوورخستنەوەم لە کۆڕی زانیاری کورد. شکاتێکی قورسی بێ ئەساس و بێ بنەکەم لێکرا لەلایەن ناحەزانەوە کە من زۆربەیان هەر ناناسم، داوا کرام بچم بۆ الهیئە التحقیقیە المرکزیەی سەر بە ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش. لە چوونی یەکەمم بۆ لایان تۆمەتەکەم بۆ خوێنرایەوە و ڕێیان دامێ چی دەمەوێ لە وەڵامدا بیڵێم، ئیتر من دەمگوت و نووسەرێک لەوێ دانیشتبوو دەینووسیەوە. دواتر چووینە ژووری سەرەکی هەیئە، بەینێک وتوێژی بێ گهر و گیف کرا کە هیچ شێوەی محاکەمەی پێوە دیار نەبوو. بە ئاوی سارد و چای میوانداریشەوە هەر دەردەکەوت کە کۆمەڵەی هەیئە لەگەڵ ئەو تۆمەتەدا ڕێک نین. جاری دووەم کە لە ڕۆژێکی دوا ڕۆژانی مایسی 1978 بوو چوومەوە لایان و چ دەلیلێکی لام هەبوو بۆ ئیسپاتی بێگوناهیم، بۆم بردن، ئەم جارەیان لە جاری پێشووتر باشتریان بەخێر هێنام، ماڵیان ئاوا بێ. تۆمەتێکی دیکەی مەیلە و مسکێنانەش لەوەوە بۆم هەڵبەسترا کە گوایە کتێبێکم بێ پەسەندکردنی ڕەقابە دەرچووە. چەند فەرمانبەرێکی تەربیە هاتن و چی زانیان و زانیم خرایە وتوێژەوە، ئەمانە بەسەر چوون. دوای گەڕانەوەم لە بیرەوەری دوو ساڵەی مەرگی ئەحمەد حەمەدەمین ئاغا، پاسپۆرتم حازر کرد و لە ڕۆژی یەکی شەشی 1978 چووم بۆ ئوردون. لە ئوتێلێکی مامناوەندی دابەزیم، نەختێ لە خەتی ناوەڕاست بەرە ژوورتر، بە تەلەفۆن لەگەڵ رئیس المجمع اللغوی الاردنی دکتۆر عبدالکریم خەلیفە دوام کە هاتووم بۆ عەمان بۆ ئێوارە خۆی و چەند ئەندامێکی مەجمەع و دکتۆر عبدالعزیز الدوری هاتنە لام پاش دوو ڕۆژ سەردانی مەجمەعم کرد و چەند داوەتێکی شەوانەیان کردم، بەڵام تەنها یەک هەفتە لەو ئوتێلە مامەوە گوێستمەوە بۆ ئوتێلێکی دیکەی لەو هەرزانتر، بەڵام ڕێک و پێک و بە ژووری یەک نەفەری تەلەفۆن و حەمامدارەوە. خەبەرم زانی لە ڕێی ڕەوشەن بەدرخانەوە کە لە شامەوە هاتە سەردانم کە لە یانزەی شەش 1978 ەوە ئیعفا کراوم، لەوە بەولاوە نەمویست دۆستم پێمەوە خەریک بێت، چونکە لە تەرازووی خۆمدا، هەموو ماندووبوونێکیان بۆم دەبێتە بەخشینی بێ مزا. زۆری نەبرد دۆستی دوور و نزیک خەبەریان بوو لەو دوور کەوتنەوەیەم ئیتر بێ وچان بە تەلەفۆن و بە نامە ئەحواڵپرسیان دەکردم، هێندێکیان لە شامەوە ناوناوە دەهاتنە لام بە خواردنی کوردانە و دیاری پاقلاوە و فستەق. کە هەر جارە سەرلەبەری کاتب و خزمەتچی ئافرەت و پیاو و پشکێکی وەهایان بەردەکەوت ژووری یاخود ژوورووی ئومێدیان بوو. لە ناسیاوانی ئوردنی چەند ملحەقێکی سەفارەتی ئوردن کە لە بەغدا کە چەند ساڵێک بوو پێوەندی دۆستایەتیان لەگەڵمدا هەبوو سەردانیان کردم و پێمەوە خەریک دەبوون، هێندێکیان گەڕابوونەوە ئوردن بەڵام لە نێوانیاندا ئەبو جمرود عەبدولمونعیم الکوردی کە جارێ هەر لە عێراق بە ملحق اقتصادی مابۆوە بە هانەی دەدۆزیەوە بۆ سەردانی عەممان. هەتا چەند ڕۆژێک لەگەڵمدا بێت، ئەو مرۆیە چ لە ڕووی ڕەوشتەوە بێت و چ لە ڕووی کوردایەتیەوە بێت هەتا بڵێی گیانی پاک و مەرد و وەفاکار بوو. لە لایەن دڵڕاگرتنی منەوە هەموو سنوورێکی تێدەپەڕاند. زۆربەی کاتی مانەوەی لە عەمان هەر لەگەڵ مندا دەبوو، ئیتر بە دنیایدا دەگێڕام و خەڵقی پێ دەناساندم و داوەتی دەکردم و منیش داوەتم دەکرد، بەڵام خۆی مەسرەفەکەی دەکێشا. بەیەکەوە چووینە لای کوردە ناسراوەکانی عەمان، یەک لەوان مامۆستا عەلی سەیدۆ گۆرانی کە ئەدیب و نووسەر و لە سییەکاندا گەشتێکی بە کوردستانی عێراقدا کردبوو. کتێبێکیش لەسەر نووسی بە سەرناوی من عمان من عمان الی العمادیە. لەو گەشتەدا کە هاتە کۆیە سەردانێکی باوکیشمی کرد کە لەو دەمەدا ماڵمان لە هاوینەهەواری چنارۆک بوو. ژمارەیەکی زۆریشی ڕۆشنبیرانی ئەوسای کۆیەی لەگەڵدا بوو، دوو ڕۆژ و شەوێک مایەوە. مامۆستا سەیدۆ کە کۆڕی زانیاری کورد دامەزرابوو بە پەیامنێر، گوتارنووس و بە ئەندامی یاریدەدەریش هەڵبژێردرا، لەو دەمانەدا شوناسایی کۆنینەی بەر لە 40 ساڵی بە نامە لەگەڵمدا نوێ کردەوە. ڕاستیەکەی من لە سەرەتاوە خۆمم پێ ناساندەوە کە لە عەممانیش چوومە لای دەتگوت هەر دوێنێ بوو لە سوولی پاشای چنارۆک ئەو گەنج و من منداڵ لە پلەی خوێندنی سەرەتایی یەکترمان دیتووە. لە زوویەکەوە ئەبو جومرد بە کۆمەڵەی یانەی سەڵاحەدینی ناساندم کە نزیک بوو لە ئوتێلەکەم، سەرپەرشتیکەرانی یانە زۆریان تەکلیف کردم کە بگوێزمەوە بۆ ئەوێ و ژووری تێدا ژیان و باری تێدا حەسانەوەم ساز بدەن. بەڵام بە سپاسەوە عوزری وەلاوەنانی ئەو ئەرکەیانم هێنایەوە و لە ئوتێل مامەوە. یەکێک لە ئەندامانی کاریگەری یانە ئافرەتێک بوو بە رەفتار و ئاکاریدا دیار بوو خانمێکی لێهاتووە و بە خۆدا ڕاپەرمووە. ڕۆژێک لە ڕۆژانی هەرە گەرمی تەمووز کە 54 ساڵ بوو عەممان گەرمای وەهای نەدیتبوو لەگەڵ ئەبو جومرود میوانی داوەتی نیوەڕۆژەی ئەو خاتوونە بووین، عەمان شارێکی فێنکە بە دەگمەن نەبێ پلەی گەرمای لە 35 تێپەڕ ناکات. تا ئەوەی من لە ژوورەکەمدا چەرچەفم بۆ نووستنی ڕۆژانە بەکاردەهێنا، شەویش پەنجەرەم دادەخست. ئەو ڕۆژەی داوەت بەهۆی نەبوونی پانکەوە پلەی گەیر گەرماش گەیشتە 43، من بەرەز گەرماوە سەغڵەت بووم. بەڵام ئوردونییەکان چونکە ڕاهاتووی بێ پانکەیی بوون لەو پەڕی ئاسوودەییدا بوون، بە مەحاڵ چەندێکی گەرماش وەڕەزکەر بووبێت خواردنەکان و وتووێژەکانمان بۆیان تێ دەهێنامەوە. ئەم خاتوونەم لە یانەی سەڵاحەدین دەدیت کە ناوناوە بۆ کۆبوونەوە لەگەڵ ئەندامانی لیژنەی کارگێڕی سەردانی دەکرد. بەداخەوە ناویم لەبیر نەماوە کەسیشم لێ نزیک نییە بیناسێت. ئوتێلەکەمان خەڵقێکی هەمە بابەتی لێ میوان دەبوو لە عەرەبەکانی سعودیە و میسر و کوەیت و سوریا و تا دوایی. شەوانە لە ساڵۆنەکەی دادەنیشتن و شێوە کۆڕێکی خۆییانەمان دەبەست هەتا دوای نیوەشەو بەردەوام دەبوو، من بە عادەتی خۆم پەروام لە قسە نەبوو، چی بمزانیایە لە بابەتی وتوێژ بێ کۆمەک کردن و زمان گرتن دەرم دەبڕی. خەڵقەکەش پێیانەوە دیاربوو تینوون بۆ بیروڕای پاتەوپات، قسەش یەکیان یەکی دیکەی ڕادەکێشا هەتا چەندین مەیدانی کۆمەڵایەتی و ڕامیاری و ئایدۆلۆژی دەکوتایەوە. کە گەیشتنە ڕەمەزان دانیشتنەکانمان درێژەی دەکێشا هەتا دەمی پارشێو. دیتم ئیدارەی ئوتێل چ گۆرانێکی نەخستە جەمەکانیەوە، تومەز خاوەنەکەی کابرایەکی قچکە تەنگی پارە ویست بوو دەترسا لە مەسرەف. با مەحاڵ ئیقناعم کردن کە بەربانگ دروست بکەن و لە جیاتی نانی سبەینانیش پارشێو بە خەڵقەکە بدەن بە مەرجی گۆڕینی نەوعیەتی. تا ئەو ڕەمەزانە ئوتێلەکە لە خواردنی وشکەمەنی نەواشف بەولاوە تێدا نەبوو. بۆ یەکەم جار لە مێژووی ژیانیدا پڵاو و شلە و تشریب و محەلەبی کەوتە سەر مێزەکانی ژووری خواردنیەوە. کوڕێکی میسری زوهێر ناو کە دەرچووی کۆلیجی کشتوکاڵ بوو لەو ئوتێلە سەرخزمەت بوو، وازی لە وەزیفەی موهەندیسی وڵاتی خۆی هێنا بوو بۆ سەت دینار مانگانە و ئەو بەخشیشەی لە ئوتێل پێی دەدرێت. هەر مانگە پارەیەکی موناسبی بۆ کەس و کاری دەناردەوە. چەند دوورە مەودای نێوان دروشمی بزوتنەوەی سیاسی بە شۆرشیەوە لەگەڵ واقعی بێ فێڵ. میسرێکی لە 6000 ساڵەوە بێشکەی ژین و ژیار بێت، موەندیسێکی خۆی بە باوەشەوە نەگرێت و بۆ جێگایەکی دێمەکاری وەکو ئوردنی بنێرێت بەڵکو نانێک بۆ خۆی و خزمانی پەیدا بکات. ئوردن لە جیاتی ڕووباری نیل و دەلتای بە بەرەکەت هەر سیاسەتەکەی مەلیک حوسێنی شک دەبرد. کە خوێن گەرمەکان لە ناوەوە و دەرەوە دەیانویست لە کۆڵ ئوردنی بکەنەوە. لەم بوارەدا دەبێ بڵێم هەرچی باسڵ ئوردنی بوو لە ئەهلی وڵاتەکە تا بڵێی مەلیکیان خۆش دەویست ئەویش بە کردەوە لە کاروباری گشتی و لە رەفتاری شەخسی و باوەر و متمانەی خۆی بەوان دەسەلماند. حەقیانە. نوێژی جومعەی لەگەڵدا دەکردن بێ پاسەوانی لە عادەت بەدەر، دەرگاشی کرابۆوە بۆ مراجعە و لەگەڵ عەشیرەتەکانیش پێوەندی مەحکەمی هەبوو. لەلایەن خۆمەوە بە رەسمی تێیان گەیاندم کە ساحیب الجلالە وەرم دەگرێت ئەگەر ئارەزووی زیارەتی بکەم، راستیەکەی زۆرم پێخۆش بوو بچمە خزمەتی لەبەر زۆر هۆی بە رێ و جێ. یەکیان ئەوە بوو کە دەمزانی چەند ساڵێکە ئاشنای ناو و بیر و باوەڕمە، تەنانەت بەر لەوەی عێراق بەجێ بهێڵم بە ماوەیەکی پانزە 20 ڕۆژی مولحەق عەسکەری ئوردون لەگەڵ ئەبوو جومرود لە ئێوارەدا هاتنە لام. بە ڕێکەوت ئەو ڕۆژە بە عادەتی ناوناوەم بە ڕۆژوو بووم و تا دوای هەڵستانیان کە دوو سەعات و نیوی کێشا فتارم نەکردەوە. مولحەق عەسکەری دەگەڕایەوە بۆ ئوردن بە بۆنەی بەسەرچوونی ماوەی خزمەتی لە بەغدا گوتی، هەم بۆ دوعاخوازی و هەم بۆ پرسکردن لێت لەبارەی بیروباوەڕی خۆت بەرامبەر باری گشتی ناوچەکە و بەتایبەتیش لە پێوەندیی جیرانەتی و سیاسی ئوردن و عێراقەوە هاتوومە سەردانت، چونکە هەر جارە سیدنا مەبەستی مەلیک حوسێن بوو، ئەم پرسیارەی بیروڕای تۆم لێ دەکات. چی پێویست بوو بە دڵێکی خاوێنەوە وەڵامم دایەوە، بە جۆرێک ئەگەر وەزیری خاریجیەی عێراقیشمان لابایە هەر ئەو وەڵامەم دەدایەوە. لە پێوەندی عێراق بە ئوردنەوە گوتم، هەرچەند سیاسەت بە پێی سروشتی خۆی لە هەموو جیهاندا ڕووەو گۆڕانە، بەڵام نەک هەر لەم ڕۆژانەدا بەڵکوو تا ئەوەی لە پشت ئاسۆی دیاریشەوە ڕووناکایی سیاسی دواڕۆژ گەشایی بدایەتەوە عێراق سەلامەتی ئوردنی بارتەقای سەلامەتی خۆی مەبەستە. ئەگەر بەڵایەکی ناگەهان لە لاوە بۆ ئوردن بێت، عێراق دەستی خۆی دەداتە بەر، چونکە بەشی هەرە زۆری دەردی سەری و کێشەی وڵاتانی ڕۆژاوای عێراق بۆتە قۆنتەراتی ئوردنێک کە ئەگەر مەلیک حوسێنی بەسەرەوە نەبێت، کەس نازانێ بە چ باردا دەشکێتەوە. جگە لەوەی جیران لە هەموو حاڵدا دۆست بێ چاکترە لە ناحەز. هۆی دووەم ئەوە بوو کە مەلیک حوسێن بێ لە هەموو حیسابی شەخسی مرۆیەک لەبەر لێهاتوویی خۆی و گرنگی مەرکەزی و دەورێکی سیاسی کە دەیبینێ، من و غەیری منیش ئاواتەخوازە پێی بگات و لەگەڵیدا بدوێت و بە دۆستی ئەو لە قەڵەم بدرێت. هۆی سێیەم ئەوە بوو کە من بە ئاوارەیی لە ئوردن بم لێشم مالووم نەبێ چەندی تێدا دەمێنمەوە، هەڵبەت مەرحەمای مەلیکەکەی پشتیوانییەکی لە ڕادەبەدەر متمانەبەخش و دڵارامکەرەوە بوو. بەڵام لەبەر هۆیەکی سەرەکی کە هەموو ئەمانەی لە خۆیدا دەپێچایەوە، بێ ئەوەی پاتەوپات وەڵامی لایەقی بدەمەوە، خۆم لە بەرباربوونی بەڵێندان دەدزیەوە. هۆیەکەش ئەوە بوو کە لە باوەڕێکدا بووم و لە بارێکدا دەژیام ئەگەر بچمە زیارەتی مەلیک حوسێن یەکجاری وەیا هەتا ماوەیەکی زێدە درێژ لە ئوردن دەمێنمەوە. من کە گەیشتمە عەممان و لە ئوتیلێکی مامناوەنجی دابەزیم، کاربەدەستانێکی دەیانزانی لە عەممانم تا چەند ڕۆژ شوێنەکەیان نەدۆزیەوە. چونکە لە ئوتێلی بەرەژوورتر هەواڵی هاتمیان هاتنمیان پرسیبوو کە دۆزیمیانەوە ویستیان بمگوێزنەوە بۆ ئوتێلێک کە لە عەممان مومتاز بوو، بەڵام من نەمسەلماند و لە شوێنی ئەوسام مامەوە. بێگومان لە پاش دیدەنی مەلیک کە دەمزانی لە بیروڕادا بە ئاسانی دەتوانین بگەینە یەکتر و شارەزای ئادگاری ئەدەبکارانەشی بووم و دڵنیاش بووم لە میوان نەوازی ئەو، گۆشەگیری و خۆپەنادانم لە ئیمکاندا نەدەما و دەکەوتمە بارێک تێیدا بەدیارەوە بم و لەگەڵ کاربەدەستان پێوەندیم هەبێت، ئیتر وەک فریز کە ڕیشەیەکی داکوتا بە زەحمەت هەڵدەقەنێت. کە دەڵێم لە بیروڕادا دەگەیشتنە یەکتر مەبەستم ئەوە نییە بڵێم من لێی دەبوومە مامۆستا وەیا دەیکردم بە سوختەی خۆی، چونکە لەو باوەڕەدام کە گەر دوو لایەن مەبەستیان بەرژەوەندی ڕاستی نەبێت و فروفێڵ و بەهەڵە بردن و هەڵخلیسکاندن لە نێواندا نەبێت چاریان ناچارە بە یەکتر دەگەن. ئەمانە لەوێ بن. من جارێ نەچوومەتە دیدەنی مەلیک. بەرپرسی حکوومەت کە نایناسم بە تەلەفۆن سفارشی ئیدارەی ئوتێلیانم دەکرد کە ئاگاداری حاڵ و بەجێهێنی ئارەزووەکانم بن. نەشیان هێشت فلسێک لە گرفانم دەربهێنم بۆ ژیانی ڕۆژانەی ئوتێلم. چەندێکی دەمویست فاتوورەم بۆ بێت دەیانگوت مەدفوعە. ڕاستیەکەی خۆزینەوەم لە زیارەتی مەلیک تا ئێستاش هەستی شەرمەزاریم تێدا بەخەبەر دەهێنێت، بەڵام لێی پەشیمان نیم، چونکە ویژدانم بەوە ئارامترە کە گەڕانەوەم بۆ وڵاتم ڕێیدام بیروڕای خۆم بە کورد و عێراق ڕابگەیەنم، هەرچەند تەئسیریشی کەم بێت وەیا ببڕای ببڕای بێ تەئسیریش بێت، کەس ئەو ڕۆستەمە نییە بە گورزی گران و سواری ڕەخشەوە دنیا بکاتە شامی شەریف. ئێوارەیەکی ڕەمەزان یاریدەدەرێکی مولحەق عەسکەری ئوردن کە تازە لە بەغدا گەرابووە بە خۆی و برادەرێکی خاوەن پلەی بەرز لە حکوومەت هاتنە لام و بۆ فتار چووینە ماڵی یاریدەدەرەکەی مولحەق لە شاری ئەلسڵت بوو کە 30 کیلۆمەترە دەکەوێتە باکووری ڕۆژاوای عەممان. ئێستا لە تامیری تازە خانووەکەی نەببۆوە بەڵام ژوورێکی تێیدا فتارمان کردەوە زۆر دڵگیر بوو هەموو سڵتی لێوە دیار بوو مەبەستم شتێکە لە گێڕانەوەی ئەم داوەتە. خێزانی خانەخوێمان تێکرایان وەکو خزمی نزیکم بن بەخێریان هێنام، هەرچی تەقیەیە پێیانەوە دیار نەبوو، دەتگوت ساڵەهامان لەگەڵ یەکتردا ڕابواردووە. بەرەس خۆم نەبوو ئارەزووی خزمانم لەو دەمانەدا لە دڵم گەڕا بە جۆرێک چاوم تەڕ بوون، کە ئەمەیان دیت تێمگەیاندن چی بوو کاری تێکردم. ئەو خێزانە هەموویان و خاوەن پلەی بەرزیش بەڕۆژوو بوون و نوێژی خشوع بە خشوعیان کرد، فتارەکەش کە زۆری تێدا خەریک ببوون بە شێوەیەکی یەکماڵی و عەشایری بەڕێکرا. شارەکەش ئەوەندە فێنک بوو دەبوو پەنجەرەکانی ژووری لێ دانیشتنمان هەمیشە داخراو بێت. ئاوی مەشروع بەفری گەرەک نەبوو. شەوێکی زۆر خۆش بوو، هەموو برادەری و ناسیاوی نێوان من و خانەخوێ لە ماوەی دوو ساڵی ڕابردوودا کە نەقڵی بەغدا ببوو لەو چەند سەعاتەدا خۆی نواند. لەو جۆرە ئاکاری ڕێک و پێک ئوردنییەکان زۆر دەوڵەمەندن. چیت بکڕیبایە لە پێداویستی ئارەزووی ئادەمی لەلایەن حکوومەتەوە نرخێنرابوو. خاوەن دووکانەکانیش هەتا لیستەی ڕۆژانەی ڕەسمیان پێ نەگەیشتبایە لەبارەی نرخی بابەتەکانیان هیچیان نەدەفرۆشت. میوەیەکی تازە پێگەیشتبا بۆ ماوەیەک ئازاد بوو، تەنانەت هەنجیری زێدە نایەب کە لە سەرەتاوە کیلۆی بە 600 فلس دەفرۆشرا، لەپڕ دابەزی بۆ 240 فلس و کەسیش سەرپێچی وەیا فێڵی تێدا نەکرد. دیاردەی ئێریەیلی زێدە بەرزی تەلەفزیۆن بەسەر خانووەکانەوە سەرنجی ڕادەکێشا. هێندێکیان بە قەدەر خانووی شەش نهۆمی بە ئاسماندا چووبوون، تومەز لە تەلەفزیۆنی هەموو ناوچەکە سوودمەند دەبوون. ئوردنی ڕەسەن هەتا بڵێی بەئەدەبن، وشەی لو سمحت بۆ هەموو شتێک لە زاریان نابڕێت. هەتا بڵێی ئامادەی خزمەتی غەیرن. لەو چوار مانگ و 20 شەوەی مانەوەم لە عەمماندا نەمدیت کەس لەگەڵ کەس شەڕ بکات. تەنها یەک جاریش دیتم کابرایەکی بەهەڵپە کە دەرچوو ئوردنی نییە یاسای پەڕینەوەی شەقامی شکاند، خەڵقەکەش بە تێکڕایی ناڕەزاییان دەربڕی. پێشبڕکێ لە سواربوونی تاکسی وەیا پاس هەر پەیدا نەبووە لەوێ. بێ ئسوڵی لە سینەماکان وەهم و خەیاڵە. ئەوسا وەها بوو کە دوانزە ساڵێکی بەسەردا تێپەڕیوە. میللەتەکەی ئوردن زێدە چالاکن دیتم بە پاڵ گردەوە بایی عیمارەتێکی هەشت قاتی گردیان داتاشیبوو بۆ تەختایی خوارەوە کەوا بێگومان نرخی زەویەکەی دوو جار و سێ جار زیاد دەکرد. ئەگەر بزوتنەوەی ئابووری لە هێز و پێزدا نەبێت مرۆ زات ناکات کۆهکەنی وەها وەئەستۆوە بگرێت. گەلێک جاران بە تایبەتی کە ئەبو جومرت لە عەممان بوایە، دەچووینە نادی سەڵاحەدین، شەوێکیان شەش حەوت گەنجی کوردی ئوردنی منیان لە مەجلیسی کامڵان دابڕی. هەر لە سەعات نۆوە هەتا یەکی پاش نیوەشەو لەگەڵیان دوام، کە بڵاوەشمان لێکرد بە ناچاری بوو. چونکا دوو کەس لەو کۆمەڵە دەبوو لە 1:30 بگەنەوە تۆمبیلێکی بەرەو شام دەڕۆیشت، پرسیارێکی زەقیان کرد گوتیان چۆنت ڕا لە گەنجی کوردە؟ گوتم هەتا سەرکردایەتییەکی یەکگرتوو بەسەر بزوتنەوەی سیاسی کوردیدا نەسەپێنن هەمووتان چیلکەی ئاگرن. منیش کە دێم بێ پێچ و پەنا بیروڕا دەردەبڕم لەوەوەیە کە سەر بە هیچ لایەنێک نیم و بەرپرسی ناتەواوی وەیا نالەباری و ناقۆڵایی و هیچ ڕووداو و کردارێک نیم بە خۆممدا بشکێنێتەوە لە ڕەخنەگرتن و ناڕەزایی. وەها ڕێککەوت لەو ڕۆژانەدا ڕووم لێ نرابوو کە دەنگی تکایەک بگەیەنمە کوردێکی بەناوبانگی ئوردنی کە پێشتر ببوو بە سەرەکوەزیران و ئاشناییش پەیدا ببوو لە نێوانماندا، بەڵکو لە ڕزگارکردنی عەلی عەسکەری و خالید سەعید خوایی شتێک بکات. من ئەبو جومرودم ڕاسپارد بەڵام بێ ئەنجام بوو، چونکا کابراکە ڕێی بە خۆی نەدابوو لە کاری وەهادا خەریک بێت. ناهەقیشی نەبوو. دوای چەند ساڵێک بەسەردا کۆچی دوایی کرد، ئەم مەسەلەیە هاندەرێک بوو بۆ ئەو قسانەی لەو شەوەدا کردمن. بێ ئەوەی لای ئەوانی بدرکێنم، ئەو گەنجانە وەکو هەزارانی دیکە لەو پەڕی جۆشی سەودای نیشتیمان پەروەری بوون، بەڵام ڕابەری چاکیان پێویست بوو وەک کە دەروێش مورشیدی پێویستە. بە تێکڕایی کوردەکانی ئوردن لە کەمایەتیە نەتەوەکانی تێروتەسەل دەژمێردرێن و لە دەوڵەتدا کاربەدەستی زلیان هەبوو تا ئەوەی سەرەکوەزیرانیان لێ پەیدا بوو کە لەگەڵیاندا کۆ دەبوومەوە هەستی خۆیان خۆیاتیم لێ دەکردن جارێ تا ئەوسا تەبییاتی یاخود تەبیات عەشیرەتی بوون زۆر لە خەم ڕەسمیاتدا نەبوون. لە میانەی دەمەتەقێیەکی زمانزانی کە لە نێوان دوو مامۆستای پسپۆری زمانی عەرەبی یەکێکیان لە زانکۆی ئوردن ئەوی دیکەیان لە زانکۆی کۆی سەری هەڵدابوو لە ڕۆژنامەی ئەلدەستور بڵاوکرایەوە، دوو گوتاری سەر بەو بابەتەم لە هەمان ڕۆژنامەدا بڵاوکردەوە، لابەلایی لە گوتاری دووەمدا توانجم لە شێوازی زامدارکردن گرت کە هەردوو مامۆستا تێوەی گلابوون. دوای ئەم نووسینەی من ڕۆژنامەکە تاکە یەک گوتاری دیکەی لەو دەمەتەقەیە بڵاو کردەوە و ڕایگەیاند کە مادام کار گەیشتە یەکتر سەرشکێن کردن دەرگا لەو بابەتە داخرا. مامۆستا دکتۆر نیقۆلا حەداد مامۆستای مێژوو لە زانکۆی بێروت و زانکۆی ئوردن کە لە میوانانی ئوتێلەکەی من بوو گوتی هەردوو گوتارەکەتم خوێندەوە وا دیارە تۆ بۆ خاصە الخاصە دەنووسیت چ دەبوو قوتابیانی زانکۆ تێیگەیشتبانایە و سوودیان لێ وەرگربایە، گوتم قسەکەت ڕاستە کە من وتوێژم لەگەڵ بەرەی مومتازی ڕۆشنبیرانە. هۆیەکەش ئەوەیە کەوا من لە بەرنامەمدا نییە داوا لە کەس بکەم بەدوامدا بێت و پێڕەوی ڕایەکانم بکات. تا ئەگەر دووچاری نسکۆیەک. هات، ناتوانم دەستێکی یارمەتی و چارەسەرکردنی بۆ درێژ بکەم، لەم گوتارەشدا نەمویستووە بیروڕاکەی من قوتابیانی زانکۆ بە گشت مامۆستاکانیاندا بهێنێتەوە کە هەر ئەوەی لێ ئەنجام دێت لە کۆتایی ساڵ سزای دەرنەچوون بە پاداشت وەردەگرن. من ئومێدێکی کزم لەم گوتارانە هەر ئەوەندەیە کە ئەو دوو مامۆستایە و هی وەک ئەوان بیروڕاکانم بسەلمێنن و بە قوتابییەکانیان ڕابگەیەنن. مامۆستایەکی لە وتوێژ وەیا دەمەتەقەی نووسراودا بگاتە پلەی قسەی سووک تێگرتن، دەبێت تا چەند لە قوتابی خۆی بسەلمێنێ ڕەخنەی لێ بگرێ. لە گوتارێکمدا هەڵەی یەک لەو دوو مامۆستایەم ڕاست کردبۆوە کە نووسیبووی، هل التنوین الا ضمتان او فتحتان او کسرتان؟ هەڵەکەشی دوولایی بوو، یەکەمیان ئەوەیە کە التنوین هو اضافە نون الی نهایە الاسم المعرب، تا ئەوەی لە عەرەبی لەهجە هەیە لە جیاتی نون میم دەخاتە کۆتایی و کۆتایی ناوەکە و تەمیمی پێ دەگوترێ نەک تەنوین. هەڵەی دووەم کە سەر بە فۆنەتیکە ئەوەیە کە بزۆین چ کورت بێ وەک سەر و بۆر و ژێر وە یا درێژ بێت وەک، ئەلف واو یا، بزوێنی دیکەی ناچێتە سەر. هەر لە ئیمکاندا نییە بچێتە سەری لەوە هەر بگەڕێ کە مومکین نییە خۆی سواری consonant ببێت چونکە لە بەرایی وشەوە نایەت هەرچی دەنگی واو و یە ە لە حاڵەتی consonant یدا بزوێن قبوڵ دەکات دەنگی ئەلف نابێتە consonant. جا کە هات و قوتابی دوو جار و سێ جار لەو تەرزە بارانەدا یەخەگیری مامۆستای بوو دەبێ حاڵی چۆن بێ؟ خولاسە بە پێی بەرنامەیەکی خۆم هەڵمبژاردووە بۆ دەربڕینی بیروڕا لەو وڵاتە تەسک و تروسک پێوەی وەک ڕۆژهەڵات، دەبێ شێوازی نووسینم لە ژوورووی ناوەڕاستەوە بێت. ئینجا گەر ناوەرۆکەکەی ئەوە بهێنێت ئەرکی بۆ بکێشرێت با کاکی خوێنەر بە وردی تێڕامێنێت، خۆ کە لە شتێک ورد نەبێتەوە هەر نازانێ ئەو شتە ڕاستە یان هەڵە. ئەما گەر ناوەرۆکی بێکەڵک بوو بەلای لێدات یاخود بەڵای لێدات با کەس تێی نەگات. ڕاستی مەسەلەکەش ئەوەیە کە سەراوبوونی زۆربەی هەرە زۆری خەڵقوڵڵا لەوەوە دێت کە بە ئاسانی باوەڕی پفدراو و تەنکاو و ئەفسانەیی چ لە عەقیدەی غەیبی بێت و چ لە ڕامیاری و ئابووری و لکە بێ ژمارەکانی سەقافەت بێت دەچێتە دڵیانەوە و تەنگ بە باوەڕە ڕەسەن و ڕاستەکە هەڵدەستنێ. لەم بابەتە وتوێژەی تایبەت بە خۆم گەلێک جار دەهاتە ناوەوە تا ئەوەی جارێکیان لەگەڵ دووسێ کەسی ڕەسمی دەدواین و قسە گەیشتە شەڕەکەی پێنجی حوزەیرانی 1967 پاتە و پات گوتم نەدەبوو ئوردن لە ترسی ڕەخنەی ناحەزان تێکەڵ بەو شەڕە بێت کە بەر لە هەڵستانی دۆڕابوو. پاراستنی قودس و الضفە الغربیە سەد جاران گرنگتر و پیرۆزتر و بەشەرەفتر بوو لەوەی چەند هەوەسبازێک دەمکوت بکرێت بەو نرخە زلەی کە بە دۆڕاندنی قودس و زیفە لە کیس ئوردن و فەڵەستین و هەموو عەرەبیش چوو. ئینجا هەر مایەوە لە ساڵی 1970 چی قسەی لەو چڕ و بێباکانە و ئابڕووتکێنە بە ئوردن بگوترێت. شەوێک لە شەوەکانی دانیشتنی عادەتی ساڵۆنی ئوتێل ئەدیبێک و هونەرکارێکی ئوردنی ناویانم لە بیر نەماوە لە دۆستانی ئەمیر ڕەعد بەشدار بوون و لە زۆر بابەتی جۆراوجۆری سەر بە سەقافەت پرسیاریان کرد تاکو هاتنە سەر باسی عێراق و مەسەلەی کورد. ئینجا بایان داوە سەر مەسەلەی فەلەستین و پرسیان بیروڕات چییە لەم مەسەلەیەدا؟ گوتم، پرسیارەکە زۆری بە بەرەوەیە هەندێک لەو ڕووەوەم ڕوون کردەوە. بەڵام من مەودا کورت دەکەمەوە دەڵێم، 50 پسوولە کاغەز بێنە لە هەر یەکەیان بڕیارێک بنووسە هەر لە تەسلیم بوون هەتا دەگاتە جەنگ لەم دەمەوە کوێرێکی ڕێبوار بێنە بێ مەبەست و بێ دەست لێکوتان پسوولەیەکت بۆ ڕابکێشێ ئەو پسوولەیە چی لێ نووسرابێت با نووسرابێت. ئەگەر عەرەب بە تێکڕایی وەیا بەشی زۆری دەسەڵاتداری پێڕەوی پسولەکە بکات چاکترە لەوەی ئێستاکە بە کردەوە دەکرێت. چونکا چی دەکرێت هەر دەڵێی بۆ خاتری دوژمنە. تەنانەت تەسلیم بوون پتر ئیسرائیل ماندوو دەکات لەوەی عەرەبەکە بێ تەسلیم بوون خەریکی یەکتر بێت. لە نمونەدا دەڵێم، کە دوو دز بە تەما بن ماڵەکە بدزن لەبەر تەمایەکی دیکە بەشەڕ هاتن و یەخەی یەکتریان گرت ئاسوودەترە بۆ تۆ لەوەی هەردوویان لە حەوشەی خانوەکەت ببورێنەوە وەیا بمرن. چونکە لە وەدەرنانیان بۆ کۆڵان ماندوو دەبیت، خۆ گەر کەس نەبوو بیانشارێتەوە دەبێ هەر خۆت سەروبەری شاردنەوەکەیان بکەیت، ئیتر چاکترە بۆ تۆ لە کۆڵان بە زیندوێتی تێک بئاڵێن. لە زۆر باردا دووبەرەکی سیاسی لە وڵاتێکدا هەمان حاڵ پەیدا دەکات، چونکە لایەنەکان بخەون وەیا لە خەستەخانان نەساخ بکەون قازانجی میللەتەکەیانە. هەر نەبێ ماڵکاولییەکی لە تێکهەڵقژانی بێکەڵکی ئەوان دووچاری دێت لە کیسەیدا دەمێنێتەوە. ئەو شەوە ئەدیبەکە و هونەرکارەکەش دوای بەسەرچوونی کۆڕی شەوانە میوانداریان کردم لە ژوورێکی ئوتێلەکە، وا دەزانم بۆ ئەو مەبەستە تێیدا مانەوە بە میوانی ئوتێل دەنا دەچوونەوە بۆ ماڵەکانیان. هەتا دوای سەعات سێی پاش نیوەشەو بە ئیلحاحەوە داوایان کرد لەگەڵ ئەمیر ڕەعد کۆ ببمەوە کە بۆ فرسەتێکە. خولاسە بە توندی تێماڵان کە چیتر ناشێ لاتەریک ببم. گوتیشیان بە دواتدا دێینەوە. و هەر ڕێککەوت بۆ ڕۆژی دواتر هاتبوونەوە سەردان و ئەحواڵ پرسینم، بەڵام من لە دەرەوەی ئوتێل بووم، ڕایان سپاردبوو کە لەو نزیکانە دێنەوە بۆ لام، ئەمما هەردوو ڕۆژی دیکە من عەممانم بەجێ هێشت بەرەو عێراق. چەند تەجرەبەیەکی شیرینم هاتە پێش، یەکەم و دووەمیان لە هەفتەی یەکەمی چوونم بۆ ئوردن و بە دوا یەکتردا هاتن، کابرایەکی عەرەبی مەحمەڕە لەو ئوتێلە دابەزیبوو کە منی لێ دابەزیبووم، ڕۆژانە داوەت دەکرا بۆ ناو عەشایری دەوروپشتی عەممان، پێوەی دیار بوو ڕێزی لێ دەگیرێت و حسابێکی بۆ دەکرێت، لە وتوێژدا زانی من کێم و بۆچی دوورە وڵاتم، بیروڕاکانیشمی بەلاوە پەسەند بوون. هاتە لام لە ژوورەکەم گوتی، من دەوڵەمەندێکی خاوەن چاپم لە مەحمەرە، بەرەو ئەڵمانیا دەڕۆم بۆ ماوەی مانگێک دەمێنمەوە تا مەکینەی نوێ دەکڕم و لێی شارەزا دەبم، پێشنیاز دەکەم بۆت بە هەرچی کەرامەتی مرۆیە قبوڵ بکەیت ببیتە شەریکم. حەز دەکەیت بەیەکەوە بچین بۆ ئەڵمانیا و بەیەکەوە بگەڕێینەوە بۆ مەحمەرە، حەزیش دەکەی لە پێشەوە دەچین بۆ قاهیرە، شوقەم هەیە بەسەر نیلەوە تێیدا بە، لە ماوەی ئەو مانگەدا بە دڵی خۆت ڕاببوێرە. کە گەڕامەوە لە ئەڵمانیا دەچینەوە بۆ مەحمەرە. سێ ڕۆژم ماوەیە یان ژمارەیەکی دیکەی گوت تا سەفەر دەکەم چۆنت پێ خۆش بوو بڕیارە بدە. زۆر زۆر سوپاسم کرد لەگەڵ عوزرهێنانەوەی نەتوانینی هەڵگرتنەوەی پێشنیازەکەی، دوای دوو ڕۆژ کەمتر زیاتر هاتەوە لام گوتی وا سەفەرەکەم بۆ ئەڵمانیا دەست پێ دەکەم ئەمرت بەسەر چیەوەیە، دیسانەوە زۆرم سوپاس کرد ئیتر یەکترمان نەدیتەوە چونکە من ئوتێلم گۆڕی. دوو سێ ڕۆژ بوو لە عەممان بووم، پاش نیوەڕۆیەک لە ساڵۆنی ئوتێلەکە نامەیەکم نووسی، چەند پیاوێکم لێ نزیک بوون، ئافرەتێکیش لەوان دوورتر لێمەوە بە تەنها دانیشتبوو. من لە نوختەی گرفتی کاغەز نووسین کە چەند ئەرکی تێدایە تا پوولی پێویست پەیدا دەبێت و کاغەز دەگاتە بەرید و دەخرێتە تۆماری ئەو نامانەی بۆ هەندەران دەچن، خولاسە بەدەم ئەو ئەرکە بێ لزوومەی نامە بەڕێکردنەوە بۆ هەندێ لایەنی دیکەی بێ بایەخی ژیانی ڕۆژانەوە ڕۆیشتم. کە چەند مرۆ ماندوو دەکەن. ئیتر قسە بەم لاو بەولادا چوو تا ئەو پیاوانە ڕۆیشتن. ئافرەتەکە بەرەو لامەوە هات ئیزنی خواست لەگەڵمدا بدوێت، خۆی ناساند کە ناوی وابزانم مونا ڕەمەزان بوو. گوتی بۆ ماوەی چەند ڕۆژێک لە عەممان دەمێنمەوە، خۆم و مێردم و برایەکم بەیەکەوەین، حەز دەکەم بیانناسیت. خۆیشم ماستەرم هەیە لە ئەدەبی فەرەنسی. لە کۆلیژی ئەمریکایی بەیروت و خەریکی دکتۆراشم. گوتی. گوێم لە قسەکانت بوو کە هەرگیز شتی وام نەبیستبوو لە جۆری بۆچوون و بیروباوەڕ، بۆچی ئەو فکرەت بە زمانێکی ئەوروپایی بڵاو ناکەیتەوە؟ لە وەڵامدا تێم گەیاند کە حاڵ و بارم چۆنە و نازانم چارەنووسم چییە، لە کوێ ئەو دەسەڵاتە بهێنم بە ئاوارەیی بژیم و ئەرکی چاپ هەڵبگرم، بە زمانێکیش بنووسم کە باشی نازانم، ئیتر دەبێ زمانزانێک پەیدا بکەم نووسینەکەم بۆ وەربگێڕێتە سەر زمانێکی ئەوروپایی. بەینێک لە گەلێک لاوە بۆ بابەتی سەقافی ڕێی وتووێژمان دەرکرد، من گۆشەنیگای تایبەتی خۆمم تێدا دەربدەبڕین، هەتا مەودایەکی درێژمان تێدا پێچایەوە. لەپڕ گوتی، اخاف اثقل علیک، گوتم، یەکێک لە بیابانی چۆڵ و هۆڵدا دەنگ هەڵبڕێت، ئەگەر گردۆڵکەیەکی لێوە نزیک بێت دەنگەکەی بداتەوە هەستێکی ئاشنایی دەکات. ئاخۆ دەبێ من چ قورساییەکت هەڵبگرم کە وەکوو مرۆیەکی هەستیاری هۆشیار بە کۆڵێک بەزەییەوە دەنگم دەدەیتەوە لە جیاتی ئەوەی بە بۆشاییدا بڵاو ببێتەوە بەرەو هیچ. قسەکەی زۆر بە دڵ بوو، گوتی من لە خێزانێکی دەوڵەمەندم لە بێروت و لە چیا خانوومان هەیە، خوایشتت لێ دەکەم خۆت و هاوسەر و منداڵانت کە هاتنە لات لێمان میوان بن. سوپاسم کرد و بەڵێنم نەدا. سبەینێ لە ساڵۆنی نانخواردن خۆی و مێردی پەیدا بوون، منی بە مێردەکەی ناساند، دیار بوو باسی وتوێژی ڕۆژی پێشترمانی بۆ گێڕابۆوە. لە یەکەم نیگاوە هەستم کرد مێردەکەی شوناساییمی بە دڵ نییە، تەفەزەلێکی سەرزارەکی گوت، بەڵام بە سپاسەوە چوومە سەر مێزێکی نەختێک لە هی ئەوان دوور. بە جۆرێکیش دانیشم ڕووبەڕوویان نەبم. دوای دوو ڕۆژ بەرەو لوبنان گەڕامەوە، لە یەکترمان نەبیستەوە، یەکێک لە کۆمەڵەی کۆڕی شەوانەی ساڵۆنی ئوتێلەکەمان گەنجێک بوو خەڵکی شام، پێوەی دیار بوو بە وردی و بە ئاگاوە گوێ دەگرێتە قسەکانم، پاش بەسەرچوونی دانیشتنی شەوێکیان لە بابەتی کە بابەتی وتوێژ ڕووی لە تەسەوف کردبوو، تێیدا قسەم درێژکردەوە بۆ بەراوردکردن لە نێوان شیعری تەسەوفی عەرەبی و فارسی و تا ڕادەیەکیشی کوردی. ئەو گەنجە بە پەرۆشەوە گوێی دەگرت و پرسیاری دەکرد. پاش ئەمە هاتە لام لە ژوورەکەم هەڵڕژا، دەرچوو شەیدای تەسەوفە. باسی خۆی کرد کە موهەندیسە لە شام هاتۆتە عەمان بۆ فرۆشتنی پارچە ئەرزێکی کە 750 هەزار دیناری پێدراوە و خەریکە مامڵەتەکە تەواو دەکات. بەینێک لە بەغدا بووە لای مامۆستا مەلا کەریم بیارەیی لە ئاستانەی گەیلانی ئەستمدادی ئیرشادی کردووە. کە هاتۆتە سەر گەڕانەوە بۆ شام مامۆستا مەلا کەریم هەواڵەی کابرایەکی کردووە لە شام بەسەر عارەبانەوە کەلوپەلی فرۆشتووە. بەینێک ئەو مرشیدی بووە بەر لە مردنی ڕێنمایی کردووە بۆ لای یەکێکی دیکە کە ئێستا بە بیرم نەماوە چۆناوچۆنی لە یەک ترازاون. ئیتر پاش ئەو کابرایە وەکوو گومڕا ماوەتەوە تا ئەم شەوە. کە پاش چەند شەوێک لە بابەتی ئەمە چەشنە من هاتوومە سەر باسی تەسەوف، گوتی وازت لێ ناهێنم دەبێ مرشیدم بیت. دەچینە شام من بابایەکی دەوڵەمەندم 750 هەزار دینارەکە بەشێکە لە داراییم، تۆ مامۆستا و من مرید، هەتا لە گەرداوی سەرگێژیم ڕزگار دەکەیت و تا چەندێکی خۆت ئارەزووتە فەرمانبەری تۆ دەبم. بە پەرۆشێکەوە قسەی دەکرد، بەزەییم پێدا دەهاتەوە کە ناتوانم چارەسەری دەردەکەی بکەم، پێم گوت برالە من بۆ ئەم ڕێگایە خەڵق نەکراوم، ئالوودەی دنیا بووم و قەرزداری خوام لە نوێژ و ڕۆژوو. چەندێکی بەند و بالۆرەم پێ گوت نەیسەلماند، تەنانەت کە بەدوامدا هاتن بگەڕێمەوە بۆ عێراق، نەموێرا پێی بڵێم و تێی بگەیەنم و دوعاخوازی لێ بکەم، نەمزانی دوای من چی کرد و سەری بە چییەوە نا. لە چەند لایەکەوە کۆمەڵەی نهێنی سەر بە بزوتنەوەی ئیسلامی لە میسر و لە لوبنان و لە عێراق سەریان لێ خوار کردمەوە بە نیازی نزیک بوونەوەم لێیان و تێکەڵ بوون لە چالاکییەکانیان. لە هەمووانم گەیاند کە من پەیوەندیم بە هیچ کەس و لایەن و ڕێکخراوی سیاسی و ئایینی و هونەری و وەرزشییەوە نابێت، دەبێ بە تەواوی سەربەخۆ و ئازادی فکر و چالاکیم بم. دەنا کەڵکم پێوە نامێنێ، چونکە بایەخێک لە بیروڕاکانمدا هەبێتەوەیە کە فکری غەیر کاوێژ ناکەمەوە و بە سازی هیچ مۆسیقاژەنێک ناڕەقسم. کە هاتم بەڵگەی هەر کام باوەڕ هەیە بکەم بە پاڵپشتی بۆچوونی خۆم ئیفلاس دەکەم، چونکە ئەو بەڵگەیەم لە سەرەتاوە لە لایەن شتێکی من ڕەخنەی لێ دەگرم ڕەفز کراوە. بەرنامەی من ئەوەیە هەتا بۆم بلوێ بەڵگەی ڕاست نەبوونی باوەڕێکی ڕەخنەی لێ دەگرم لە بەڵگەنامەی ئەو باوەڕەوە هەڵێنجم. ئینجا بێمە سەر هەڵێنجانی بەڵگە لە ڕووداو و لە تەجرەبە کە شتێک بە درۆ دەخەنەوە ویان بە ڕاستی دەگێڕن، ڕەنگە لە پلەی سێیەمدا پەنا ببەمە بەر بەڵگەی هۆشەکی عەقڵی ڕووت. جگە لەم تاکانە و کۆمەڵەی سەر بە ئایین و غەیری ئایینیش لە لایەن نوێنەری میسر و ڕاسپاردەی سوریەش بانگێشت کرام. میسر ئەو دەمە سەفیری لە ئوردن نەبوو، سەفارەتخانەی لە لایەن کاربەدەستی پلە نزمتر لە سەفیر و وەزیر مفەوەز دەگێڕدرا. لە ژووری بەرپرس و سەرەک نووسەرانی ڕۆژنامەی ئەلدەستوور مستەشاری سەفارەتی میسری کە یەک دوو فەرمانبەری دیکەشی لەگەڵدا بوو بە ناوی سەفارەتەوە پێشنیازی کرد بچم بۆ میسر و لەوێ بژیم. تەنانەت ئەدرەس و نمرەی تەلەفۆنی خۆی لە قاهیڕەش خستە سەر کارتەکە تا ئەگەر هەر ڕۆژێک ویستم و لە قاهیڕە بوو دوودڵی نەکەم لە چوون. سپاسم کرد و لەوەندە بڕایەوە. بەرژەوەند نەبوو ئەو دەمە بە هاتوچۆوە یان بە تەلەفۆن پەیوەندیم پێوە بکەن چونکا نێوانی میسر لەگەڵ ئوردن بە ڕواڵەت پچڕابوو. هەرچی سوریە بوو ناسیاوی خۆمی ڕاسپارد لە زاری بەرپرسێکی گەورەیانەوە کە میوانی ئەوان بم، تەنانەت ئەو بەرپرسە داوای ئیعادە تەوازنیشی کردبوو، پێشتر دانەیەکی ببووە هی ئەو منا ڕەمەزانەی باسم کرد، هەڵبەت وەڵامی سوریەشم دایەوە بە نەچوون. لایەنی ڕابواردنی ڕۆژانەم لە ئوردن ئاسوودە بوو، هەرچی سەغڵەتی هەبوو لێم نەبوو، چی بۆ یەکێکی وەکو منیش لە مجێز بێ هەبوو. فیلمی ئەوتۆم دەدیت هەرگیز لە عێراق نەمدیتبوون و وەک هی ئەوانیشم نەدیتبوو. خواردنیان لایەنی تیژی لێ دەرچێ کە من زۆر مەیلی ناکەم و خۆشم لێی دەپاراست تا بڵێی خۆش و بەلەزەت بوو. گیرفانیشی تەنک نەدەکردی. دوو لۆقنتەم کردبوون بە سەر شار، یەکێکیان شەعبی بوو، خاوەنەکەی کە خۆی چێشتلێنەریش بوو، بەینێکی چەند ساڵی لە بەغدا و لە ماڵی وەزیرێکی سەردەمی بەر لە تەمووز بە چێشتلێنەر ڕابواردبوو. لە تەبیاتم شارەزا بوو کە دەیزانی عێراقیم زۆر چاودێری دەکرد لە خواردنی ئەوتۆ بە کەیفی من بێت. ئەگەر لە لیستی خواردنی سبەینێ شلەیەک نەبوایە بۆ من دەست بدات، یەو ڕۆژەی بۆ هەڵدەگرتمە سبەینێ. دەیخستە سەلاجەوە بەردەستەکانی ببوونە ناسیاوم. ڕۆژێکی بە عادەتی خۆم نەچووبامایە بۆ ڕۆژی دوایی پرسیان دەکرد بۆچی نەچووم. یەکێک لەو بەردەستانە شکایەتی لە زگێشە دەکرد، ئەوەندەم خۆ بە قەرزداری ئوردن دەزانی پێم گوت بڕۆ بۆ لای دکتۆر چەندێکی مەسرەفی ویست نیوەی عایدی من بێت. بە دڵ سپاسی کردم بەڵام لێمی نەسەلماند. بۆ ڕەواندنەوەی دوودڵیەکی هەیبێ سوێندم بۆ خوارد کە چی دەڵێم هی سەرزارەکی نییە. مەردانە و لە ناخی دڵەوە گوتی، سید من قال فعل. ئەو قسەیەی زۆر کاری تێکردم. چاوم لێ بز کردەوە بەینێک تێم ڕا ڕوانی و تێی ڕوانیم، من بە هەستێکی بریندارەوە چونکە وەهام بە دڵ دەهات دەردەکەی دەروونییە و بە برینکاری نەبێ چاری ناکرێت و ئەوەندەشی لە دەستدانییە مەسرەفەکەی تێ هەڵبێت تەکلیفەکەم سێبارە کردەوە سوودی نەبوو. چی من دەمکرد شتێکی عادەتی و عادەتیش کەمتر بوو چونکە چەندێکی لێم خەرج کردبایە نەیدەکردە 20 یەکی ئەو فاتورانەی لەلاوە بۆم دەفع دەکرا واتە کورد گوتەنی دۆنی خۆی لەسەری خۆی. ڕاستەکەی وەهام حساب دەکرد کە لە پارەی خۆی بۆی دەژمێرم. بەڵام لەوەوە دەماری مەردایەتی و ڕێز لە خۆنان دەیخستە سەر سەلماندنی شتێک بە کە بەلایەوە عادەت بەدەر بوو، ئەگینا ڕۆژانە ئەو هێندەی قبوڵ دەکرد کە بۆم دەنایە پاڵ نرخی خواردنەوە. چێشتخانەیەکی دیکەی زۆر قەشەنگ هەبوو، بە ناوی عومەر الخەیام لە سەرووی بینایەکی شەش نهۆمییەوە بوو، لە دوو لاوە بەسەر عەممانیدا دەنۆڕی تا بڵێی فێنک و بە خزمەت و ڕێک و پێک و خواردنەکانی هەمە بابەت و زۆریش نایاب، هەفتەی دوو جار بە ڕۆژ بۆی دەچووم، وەها دەبوو لە داوەتدا شەویش لەوێ بەسەرمان دەبرد. دەست و پاوەندی ئەو چێشتخانەش بووبوون بە ناسیاوم، لە تەبیاتم شارەزا بوون، سەڵاتەیان بۆ دەهێنام لە قاپی قووڵدا ماس و خیاریان بە جودا دادەنا. پەرداخی شۆراوی نەسراوەیان بۆم ریز دەکرد، دەچی بۆ پێپسیە، چایان بە تاقمی تەواوە لە پێش دادەنام. لیستەی خواردنمان ناو نابوو وثیقە اعلان حرب، فاتورەش ببوو بە براءە الاطلسی، وابزانم 10% خزمەت ناوی پرۆتۆکۆلی وەرگرتبوو. ئیتر دەیانگوت نەجیب براءە الاطلسی، منیش دەمگوت مع الپرۆتۆکۆل، باوەڕ بفەرموو خوێنەری ئازیز ئەم جۆرە ڕەفتارە و کردارەمان تام و شامێکی زیادی دەخستە سەر لەبەری دیدەنیەکەوە و خواردنەکە و توێژەکانمان. بە دەگمەن نەبێ یەکێکیان هەمیشە لێم نزیک ڕادەوەستا وە یا قسەم لەگەڵدا دەکرد، هەرچۆنێکیشم ویستبایە و هەر جۆرە خواردنێکی داوام کردبایە، ئەگەر لە لیستەشدا نەبوایە بە پێی ئارەزووم دەبوو. کە ئارەزوویەکی دۆستانە و لەسەر شانان یان سووک بوو. ئاخر ژەمی نیوەڕۆژەم لەو چێشتخانەیە بوو، ئیتر دوعاخوازیی ماڵاواییم لێ کردن. گەڕانەوەم بۆ بەغدا لە ڕۆژی 20 ی دەی 1978 بوو، تەیارەکەمان لە شەودا دەفڕی پتر لە سەعاتێک لە کاتی خۆی دواکەوت بێوەی بزانین هۆی وەخرانی چیە. کە بەڕیز بەرەو پێپیلکەکانی تەیارەکە دەڕۆیشتین ڕێککەوت وەهابوو دوو کەسی پێش منەوە کورد بوون گوێم لە قسەکانیان بوو یەکیان بە ئەوی دیکەی دەگوت سابەخوا ئەم تەیارەیە نامانگەیەنێتەوە بەغدا. کاتێک بە ئاسمانەوە بووین کاپتنی تەیارەکەمان بە مایکرۆفۆن عوزرخوازی کرد لە وەخرانەکە، گوتی شوێنێکی تەیارەکە سەقەت ببوو تا ساز بۆوە ئەو ماوەیەی خایاند. گوایە دڵدانەوەی دەکردین کەچی مژدەی سەقەت بوون بە درێژایی فڕینمان خەیاڵمانی دەوروشاند. بۆ بێتاڵەیی ئەو کوڕە کوردە بە نوکتە و بە شێوەیەکی گاڵتەئامێزی خۆهەڵدانەوە بە برادەرەکەی گوت، نەمگوت نامانگەیەنێتەوە بەغدا؟ ئیتر من و دوو کەسی ئەهلی ماڵەوە کە بەدوامدا هاتبوونە عەممان تا گەیشتینە سەر خاکی فڕۆکەخانەی بەغدا، ئەو مژدە خۆشەی کاپتنەکە و پێشبینییە گەشەکەی برا کوردەکە بە جووتە لە پێردەی مێشکمان دەشنایەوە. ئێمە ڕۆڵەی زەویین، لە تاقی ئاسماندا هەمیشە سڵ و قوتاغین هەتا پێ دەنێینەوە سەر خۆڵەپەتە. ئەو 12 ساڵەی 1970 هەتا ئیمڕۆکەی 1990 جارێ زۆر بەرچاوە. وەک کە سەندباد حەفت گەشتی دەریایی کرد منیش شەش بەشی گەشتەکەم بۆ خوێنەری کورد دەور کردەوە، بەشی حەفتەمین با بمێنێ بۆ ڕۆژێک لە ڕۆژەکان و بارێک لە بارەکانی سازگارتر بەڕێزەوە.